دووبارە سڵاوتانە بێ خۆشەویستان. لە باسی چەند ڕووداوێک پێش جەنگی ئوحود گەیشتین بە خاڵی هەشتم، کوشتنی کەعبی کوڕی ئەشرەف. یەکێکی دیکە لەو ڕووداوانە کوشتنی کەعبی کوڕی ئەشرەف بوو، وەکو ئیبن هیشام و موسلیم و بوخاری هێناویانە. کەعبی کوڕی ئەشرەف یەکێک بووە لە سەرکردەکانی جوولەکە و پیاوێکی زۆر خراپ بووە، هەرچەندە دڵنیا بووە کە موحەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە، بەڵام لەبەر ئێرەی و کینە ئیمانی پێ نەهێناوە. و ئەو کابرایە چەند هەڵوێستێکی خراپی هەبوون. لەوانە دوای ئەوەی قوڕەیشیەکان لە جەنگی بەدردا شکستیان خوارد و تێکشکان، چوو بۆ مەککە و لەگەڵ قوڕەیشیەکان دانیشت و بۆیان گریا و دڵی دانەوە و هاوخەمی لەگەڵ دەربڕین. پاشان هانیدان کە تۆڵەی خۆیان بکەنەوە و گوتی ئێمە هاوکاریتان دەکەین. بەوەندەش نەوەستا بەڵکو دەستی کرد بە شیعر گوتن بەسەر ئافرەتانی موسڵماناندا و شعریشی بەسەر هەندێک لە خێزانەکانی پێغەمبەر صلی الله عليه وسلمدا گوت. هەموو ئەو هەڵوێستانە شمایی پەیمانشکاندنن لەلایەن کەعبەوە، بۆیە ڕۆژێک پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی چێ هەیە کەعبی کوڕی ئەشرەفمان لە کۆڵ بکاتەوە، چونکە بەڕاستی خوا و پێغەمبەری خوای ئازار داوە، واتە شتێکی زۆر گەورەی کردووە کە خوا و پێغەمبەری خوا پێیان ناخۆشە. محەممەدی کوڕی موسەیلەمە گوتی ئەی پێغەمبەری خوا، دەتەوێ بیکوژم؟ ئەویش فەرمووی بەڵێ. اینجا محەممەد کارەکە ئەنجام دەدا و فەرماندەی ئەو مەفرەزەیە دەبێت کە لە چوار کەسی دیکەش پێکنێ. نۆیەم بوونی حەفسەی کچی عومەر بە هاوسەری پێغەمبەر صلی الله عليه وسلم و بەشودانی فاتیمە بە عەلی. لەو ڕووداوانە کە لە کۆتایی ساڵی دووەمی کۆچی و سەرەتای ساڵی سێمدا بوون، ئەوەیە کە پێغەمبەر حەفسەی کچی عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ مارە دەکات و دەیهێنێ، هەروەها فاتیمی کچیشی بەشوو دەدا و دەیدا بە عەلی کوڕی ئەبی تالیبی ئامۆزای خوا لە هەمویان ڕازی بێ. پێغەمبەر صلی الله عليه وسلم لە نێو هاوسەرەکانیدا کە هێناونی تەنها عایشە خوا لێ ڕازی بێ کچ بووە. ئەوانی دی هەموو بێوەژن بوون، یەک لەوان حەفسەی کچی عومەرە خوا لە هەردووچیان ڕازی بێ، کە پێشتر هاوسەری خەنیسی کوڕی حەذافەی ئەسسەهمی بوو. عومەر خوا لێ ڕازی بێ سەرەتا حەفسە پێشنیار دەکات بۆ عوثمان کە بهێنێ، بەڵام عوثمان عوزر دێنێتەوە و دەڵێ ئەوەی ڕاستی بێ نامەوێ ئێستا ژنگ بێنم. دوایی پێشنیاری دەکات بۆ ئەبوو بەکر، ئەویش هیچ قسە ناکات. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم لێی دەخوازێ و دەیهێنێ. لە دواییدا ئەبوو بەکر بە عومەر دەڵێ پێدەچێ و ڕۆژەی کە حەفسەی کچت بۆ پێشنیار کردم و وەڵام نەدایەوە پێت ناخۆش بوو بێ. عومەر دەڵێ بەڵێ ئەوەی عوثمانیشم پێ ناخۆش بوو، بەڵام هیتۆم پێ ناخۆشتر بوو چونکە وەڵامت نەدامەوە. ئەبوو بەکر خوا لێ ڕازی بێ دەڵێ لەبەر ئەوەی لە پێغەمبەرم بیست بوو کە باسی کرد بوو دەیویست بیهێنێ و منیش نەمویست نهێنی پێغەمبەر بدرچێنم. ئەگەرنا ئەگەر پێغەمبەر صلی الله عليه وسلم نەویست بە من سوپاسم دەکردی و دەمهێنا. ئیدی بەم جۆرە پێغەمبەر صلی الله عليه وسلم حەفسەی کچی عومەر دەخوازێ. هەروەها پێغەمبەر صلی الله عليه وسلم فاتیمەی کچیدا بە عەلی ئامۆزای ڕەزای خۆیان لێبێ و ئەو کەلوپەلەی کە لەگەڵ بوو دەبرێ ئەوەی فاتیمە بریتی بووە لە لێفەیەک لەگەڵ مەشکەیەک لەگەڵ سەرینێکی چرب کە نێواخنەکەی جۆرەجیایەک بووە بە ناوی ئیدخا، مارەیەکەشی زرێکی چواردرەمی بایی بوو. جەنگی ئوحود. جەنگی ئوحود کە لە نێوان موسڵمانان بە سەرکردایەتی پێغەمبەر و کافرەکانی قوڕەیش بە سەرکردایەتی ئەبوو سوفیاندا ڕووی داوە دووەمین جەنگی گەورەی نێوان کافر و موسڵمانانە. خۆشەویستان و باڕێزان، خوا پشتیوان بێ لە 17 خاڵاندا بە پوختی و گوشرایی بۆتان باسی جەنگی ئوحود دەکەین. یەکەم، جەنگی ئوحود لە مانگی شەوالی ساڵی سێمی کۆچیدا ڕوویداوە، بۆیەش ئەو ناوەی لێنراوە چونکە لە شەڕگەیەکدا ڕوویدا کە دەکەوێتە دامێن چیای ئوحودەوە کە چیایەکی بەرزە و دەکەوێتە پشت شاری مەدینەوە. دووەم، هۆکار و سەرەتایی دەست پێکردنی جەنگی ئوحود بەم شێوەیە بووە. پاش ئەوەی کافرەکانی مەککە لە جەنگی بەدر بە تێکشکاوی گەڕانەوە و 7 کەسیان لێ کوژرا و 7یان لێ بەدیل گیرا و ئەبوو سوفیانیش کاروانەکەی بۆ دەرباز بوو گەڕایەوە. کۆمەڵێک لەوانەی کە بابیان یاخود خزمیان لە جەنگی بەدردا کوژرا بوو، لەوانە عەبدوڵای کوڕی ئەبی ڕەبیعە و عیکرەمەی کوڕی ئەبی جەهل و سەفوانی کوڕی ئومەیە و کۆمەڵی خەڵکی دیکە چوون بۆ لای ئەبوو سوفیان و هەندێک خەڵکی دیکە کە بەشیان لەو کاروانەدا هەبوو و گوتیان ئەی کۆمەڵی قوڕەیش، محەممەد زەبرێکی گورج بڕاوی لێداون و پیاوە چاکەکانتانی لێکوشتون،
بۆیە بە ماڵی ئەم کاروانە یارمەتیمان بدەن با جەنگ بکەین لە دژی بەو بۆنەیەوە خوای زانە و توانە ئاەتی 36 سوورەتی ئەلئەنفالی ناردە خوار کە دەفەرموێ إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون وتبێگومان ئەوانەی بێبڕوان ماڵی خۆیان خەرج دەکەن بۆ ئەوەی خەڵکی لە ڕێی خوا لابدەن ماڵەکەیان خەرج دەکەن بەڵام دوایی بۆیان دەبێتە مایەی خەم و پەژارە و سەرنجام تێک دەشتێت و ئەوانەی بێبڕوان بەرەو دۆزەخ خڕ دەکرێنەوە. سێم ژمارەی سوپای کافرانی قوڕەیش 3000 کەس بووە و 200 سواریان لەگەڵدا بووە. ئەوەی کە سەرکردەی لای ڕاستی سوپای سوارە بوو خالیدی کوڕی وەلید و سەرکردەی لای چەپیش عیکرەمەی کوڕی ئەبوو جەهل بوو. و کافرەکانی قوڕەیش ئافرەتیان لەگەڵ خۆیاندا بردوون کە لە دوای پیاوەکانەوە دەفیان لێداوە و هانی پیاوەکانیان داوە بەرەو شەڕ و تۆڵەسەندەوە. یەکێک لەوانە کە بە شیعر هانی پیاوانی دەدا هیندی کچی عوتبە بوو کە خێزانی ئەبوو سوفیان بوو. چوارەم چەند هۆکارێکی ڕوودانی جەنگی ئوحود کە قوڕەیشیەکان دەست پێشخەری بوون بۆی. یەک هۆکاری فکری قوڕەیشیەکان هەردەم لە هەوڵی ئەوەدا بوون کە کۆسپ و تەگەرە لە ڕێی بڵاوبوونەوەی ئیسلام و گەشەکردنیدا دروست بکەن وەک ئاەتی 36 سوورەی ئەلئەنفال باز دەکات. دوو هۆکاری ئابوودی ئەو مەفرەزە و سەریانەی دەوڵەتی ئیسلامی مەدینە دەیناردنە دەرەوە و جەنگی بەدریش کە ڕوویدا بوو کاریگەری خراپیان خست بووە سەر ئابووری قوڕەیشیەکانی مەککە و هاتوچوونی کاروانی بازرگانیان بۆ شام بۆیە قوڕەیشیەکان ویستیان بەو شەڕە ڕێگای بازرگانیان بکەنەوە تاکو بتوانن بە بێباچی کاروانی بازرگانیان بێت و بچێت. سێ هۆکاری کۆمەڵایەتی تێکشکانی قوڕەیشیەکان لە بەدر و کوژرانی زلەزلەکانیان کاریگەریەکی نەفسی و کۆمەڵایەتی کرد بۆ سەر ئەوان و خۆیان بە بێدەسەڵات و زەبوون داهاتە بەرچاو بۆیە لە پێناو هەستانەوە و هاتنەوە مەیدان و لابردنی تێکشکانەکەیان ویستیان جارێک دیکە شەڕ بە موسڵمانان بفرۆشن و تۆڵەی خۆیان بکەنەوە و بۆ نێو خۆیان و دەوروبەریش دەسەڵاتی خۆیان پیشان بدەن و ڕابنوێنن. چوارەم هۆکاری سیاسی یەکێکی دیکە لە هۆکارەکان ئەوە بوو کە قوڕەیش پایە و شوێنی سیاسیان بەهۆی دۆڕانیان لە جەنگی بەدردا لەدەستدا بوو بۆیە بۆ جێڕانەوەی ئەو پلە و پایە سیاسیە هەوڵی هەڵگیرساندنی جەنگێکی دیکەیاندا. پێنجەم جوبەیری کوڕی مطعیم لە جەنگی بەدردا مامێکی بە ناوی توعیمەی کوڕی عادەی دەکوژرێ بۆیە بۆ تۆڵەسەندنەوەی مامی خۆی غوڵامێکی خۆی بەکرێگرت کە ناوی وەحشی بوو و پێی گوت حەمزەی مامی محەممەدم بۆ بکوژە لە تۆڵەی مامی خۆم ئەگەر کوشتت ئازادت دەکەم و لە کۆیلەتی ڕزگارت دەبێ. وەحشی نێزە هاوێژێکی زۆر کارامە بووە و کەم وابووە نێزەی بهاوێ و بەو ئامانجە نەکەوێ کە دەیەوێ. بەو جۆرە لەو جەنگەدا وەحشی حەمزەی مامی پێغەمبەر صلی الله علیه وسلمی شەهید کرد کە پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر پەرۆشی بوو. شەشەم پێغەمبەر کە دەبیستێ سوپای قوڕەیشیەکان بەڕێکەوتووە بە 3000 کەسەوە دەیانەوێ بەسەر مەدینەدا بدەن وەکو عادەتی هەمیشەیی خۆی هاوڵانی کۆ دەکاتەوە ڕاوێژیان پێدەکات بۆ هەڵوێست وەرگرتن. دیارە پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ خۆی ڕایوا بووە کە لە مەدینە نەچێتە دەرێ و لەوێ بەرگری بکەن. هەروەها عەبدوڵڵای کوڕی ئەبی بن سەلولیش هەمان ڕای پێغەمبەری هەبووە لەو هەڵوێستەدا. بەڵام ئەوانەی کە لە جەنگی بەدردا بەشداریان نەکرد بوو و هەندێکیش لە گەنجەکان کە خوێنگەرم بوون گوتیان چۆن دەبێ ئەوان بێن بۆ سەر شارەکەمان و ئێمە بۆیان نەچینە دەرێ. دوایی ئەوان بە ترسان و بێهێزی بۆمان لێک دەدەنەوە و ئەوانەی کە بڕیاریان وا بووە بچنە دەر ژمارەیان زیاتر بووە لەوانەی کە دەیانگوت لە نێو شار بمێنینەوە. پێغەمبەریش صلی الله علیه وسلم لە شتێکدا کە وەحی لەسەر نەبووبێ ڕێزی ڕای زۆری نەیگرتووە بۆیە پێغەمبەر بڕیاریدا بۆ ڕووبەڕووبوونەوەی کافرەکان بچنە دەرەوەی شار وە کاتێک کە پێغەمبەر دەڕوا هەندێک لە هاوڵان کە ڕایەکەیان پێچەوانەی ڕایەکەی پێغەمبەر بوو لە نێو خۆیاندا ڕاوێژ دەکەن و دەڵێن پێغەمبەر صلی الله علیه وسلم ڕای جیاواز بوو لەوەی ئێمە با لە قسەی خۆمان پاشگەز بینەوە و بچینە سەر قسەی ئەو بۆیە دەستنە خزمەتی و پێی دەڵێن ئەی پێغەمبەری خوا ئێمە فشارمان بۆ تۆ هێنا و ناچارمان کردی ئەوەشمان بۆ نییە
بۆیە گەر پێت خۆشە هەر لە نێو شاردا دەمێنینەوە سەڵات و سەلامی خوات لەسەر بێ. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی هیچ پێغەمبەرێک بۆی نییە کە بەرجی جەنجی پۆشی دایبنێ هەتاکو جەنگ نەکات، واتە تازە خۆم پێچاوەتەوە و دەبێ بۆیان بچینە دەرێ، وەک چۆن لە هەڵوێستی یەکەمی ڕاوێژپێکردنیاندا دەرس و وانەیەکی فێرکردن. بە هەمان شێوەش بە هەڵوێستی دووەمیشی ئەوەی فێرکردن کە قیادە نابێ هەر ڕۆژە ڕایەک بڵێ، وەخوای کاربەجێ دەفەرمێ وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله. واتە ڕاوێژیان پێ بکە دوای ئەوەی کە ئەنجامی ڕاوێژەکەت وەرگرت هەر کات بڕیارتدا پشت بەخوا ببەستە و جێبەجێ بکە. حوتەم سوپای ئیسلام لە سەرەتادا کە بەرەو شەڕگە کە لە دامێنی چیای ئوحودا بەڕێ کەوتووە ژمارەیان 1000 جەنگاوەر بووە، بەڵام لە نیوەی ڕێگا عەبدوڵڵای کوڕی ئەبی بن سەلول بەخۆی و سێیەکی سوپاکەیەوە پاشەکشە دەکا و پشتی پێغەمبەر بەردەدا و دەگەڕێتەوە مەدینە، بە بیانووی ئەوە کە دەڵێ پێغەمبەر بە قسەی ئەو خوێن گەرمانە دەکات و قسەی من دەشتێنێ، نازام لەسەر چی خۆمان بە کوشت دەدەین، دەی خەڵچینە بابگەڕێنەوە. و ئەوانەی کە دڵ نەخۆش و ئیمان لاواز بوون لە قەومەکەی لەگەڵی دەگەڕێنەوە. خوای پەروەردیگار لەبارەی ئەو هەڵوێستەی عەبدوڵڵای کوڕی ئەبی بن سەلول ئەم ئاەتانەی ناردنە خوار کە دەفەرمێ وليعلم الذين نافقوا وقيل لهم تعالوا قاتلوا في سبيل الله أو ادفعوا قالوا لو نعلم قتالا لاتبعناكم هم للكفر يومئذ أقرب منهم للإيمان يقولون بأفواههم ما ليس في قلوبهم والله أعلم بما يكتمون الذين قالوا لإخوانهم وقعدوا لو أطاعونا ما قتلوا قل فادرءوا عن أنفسكم الموت إن كنتم صادقين. باسی یەکێک لە حیکمەتەکانی جەنجی ئوحود دەکا و دەفەرمێت خوای زانە و شارەزا جەنجی ئوحودی بۆیە هێنایە پێشێ بۆ ئەوەی ئەوانەی کە دەغەڵن بناسترێن، کاتێک کە پێیان گوترا وەرن لە ڕێی خوادا بجەنگن یان بەرگری لە مەدینە بکەن، گوتیان ئەگەر زانی بامان جەنگ دەکەن لەگەڵتان دەهاتین. لێرەدا هەڵوێستی خراپ و دزێوی سەرۆکی منافقەکانی مەدینە عەبدوڵڵای کوڕی ئەبی بن سەلول دەردەکەوێت کە لەو کاتە ناسکەدا خۆی و خەڵکێکی زۆر گەڕانەوە و پشتی پێغەمبەریان چۆڵ کرد و پاشەکشەیان کرد. بەڵام ئیمان و قەناعەتی تەواوی پێغەمبەر و هاوڵانی ڕاستەقینەی بەڕێزی بە ئەندازەیەک چەسپا و نەگۆڕ بوو کە بە پاشەکشەی ئەوان وەریان دانەبەزی و لە هەموو حاڵەتەکاندا مەبەستیان ڕەزامەندی خوا بوو و لەو پێناوەشدا هەموو شتێکیان لە خۆیان گرتووە. هەشتم ئیبن هیشام دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم هێزەکانی خۆی لە شیوەکانی چیای ئوحود دامەزراند و پشتی دایە چیایەکە و ڕووی لە مەدینە کردەوە، واتە سوپای دوژمنی خستە نێوان خۆیان و مەدینە. و پێغەمبەر فەرمانی کرد بە عەبدوڵڵای کوڕی جوبەیر و لەگەڵ 50 کەس لە هاوڵانی بەڕێزی لە پشت خۆیانەوە لەسەر چیاکە داینان، و بەم شێوەیە ئامۆژگاری کردن و فەرمووی ئەگەر ئەسب سوارەکان هاتن ئێوە بەتیر لێیان بدەن با پشتمان لێ نەستێننەوە، ئەگەر ئێمە لە جەنگەکەدا سەرکەوتوو بووین یان شکست خوارد و تۆ شوێنی خۆت چۆڵ مەکات و لە شوێنی خۆت بمێنەوە با دوژمن لە لای تۆوە زەفەرمان پێ نەبات. نۆیەم پێغەمبەر صلی الله علیه وسلم سوپایەکەی ڕێک دەخات و ئاڵای گەورە لیوا دەداتە دەست موسعەبی کوڕی عومەیر خوالی ڕازی بێ کە لە هۆزی بەنی عەبدودار بووە. و پێغەمبەر صلی الله علیه وسلم لەم جەنگەدا وەکو ئامادەیەک بۆ جەنگ و کوشتار دوو زرێ لەسەر یەک لەبەردەکات، چونکە پێشبینی ئەوەی کردووە کە جەنگەکە سەخت دەبێ و کوشتاری تێدا ڕوودەدا و تووشی برینداری و ئازاری زۆر دەبێ. دێم یەکێک لەو هەڵوێستانەی پێغەمبەر صلی الله علیه وسلم لە جەنجی ئوحوددا کە شایانی باسە ئەوەیە شمشێرێک دەردەهێنێ و دەفەرمێ چێ ئەم شمشێرم لێ وەردەگرێ بەڵام حەقی خۆی بداتێ. کۆمەڵێک لە هاوڵان دەچن دەڵێن ئەی پێغەمبەری خوا بیدە بە ئێمە، نایەنداتێ. دوایی ئەبوو دوجانە کە ناوی سەماجی کوڕی خەرشەیە دەڵێ ئەی پێغەمبەری خوا ئەو شمشێرە حەقەکەی چییە؟ دەفەرمێ حەقەکەی ئەوەیە پێی لە دوژمن بدەیت تا دەچەمێتەوە. ئەویش دەڵێ ئەی پێغەمبەری خوا من بە حەقی خۆی وەری دەگرم. لە ئەنجامدا پێغەمبەر صلی الله علیه وسلم دەیداتێ. جا ئەبوو دوجانە کە شمشێرەکەی وەرگرت بە فیز و کەشخەوە ڕۆیشت و ئەم شیعرەی خوێندەوە.
أنا الذي عاهدني خليلي ونحن بالسفح لدى النخيل أنا لا أقوم الدهر في الكيول اضرب بسيف الله والرسول كما ناكەی بەم شێوەیە من کە خۆشەویستەکەم پەیمانی لەگەڵ بەستم کە ئێمە لە خوارێ بووین لای دارخورمایەکان کە قەت لە ڕیزەکانی پشتەوەی جەگ نەبم و بە شمشێری خوا و پێغەمبەری خوا لە کافرەکان بدەم. ئیبن هیشام دەڵێ دوایی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بینی ئەبوو دوجانە بە فیس دەڕوا فەرمووی ئەمە جۆرە ڕەوشتنێکە کە خوارەقی لێتی مەگەر لە حاڵەتێکی ئاوادا نەبێ واتە لە کاتێکدا کە لەبەر دوژمندا دەوەستی ئاساییە ئەگەر فیز و کەشخە بکەیت وەک جەنجی دەرونی بەرامبەریان. 11 کۆمەڵێک گەنجی هەرزەکار کە باڵغ نەبوو بوون هاتن بۆ ئەوەی بەشداری بکەن لە جەنگدا لەوانە عەبدوڵای کوڕی عومەر، زەیدی کوڕی ثابت، ئوسامەی کوڕی زەید، عەمری کوڕی حەزم، ئەلبەڕائی کوڕی عازب و ئەسیری کوڕی ضوهەیل. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم نەیبردون بۆ جەنگ و جێڕانیەوە لەبەر ئەوەی کە باڵغ نەبوون جگە لە ڕافعی کوڕی خەدیج چونکە تیرهاوێژێکی زۆر دەستڕاز بوو. اینجا گوتیان سەمەرەی کوڕی جەندەبیش بە زۆرانبازی بە ڕافع دەوێرێ دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێگای بەویژدا کە بەشداری بکات لە جەنجی ئوحوددا. 12 سەرنجام جەنگ دەست پێ دەکاو پێغەمبەر تەوجیهات دەنێرێ و هەر کەسەی لە شوێنی خۆی دادەنێ و حەمزەی مامی پێغەمبەریش هەر لە سەرەتایی جەنگدا دەورێکی گرنگ دەبینێ و ژمارێک لە سەرانی کوفر بەدەستی ئەو دەکوژدێن. وەحشی دەجێڕێتەوە و دەڵێ من تەنها لەبەر یەک شت بەشداری ئەو جەنگەم کرد ئەویش کوشتنی حەمزە بوو چونکە بەڵێنم پێدرا بوو ئەگەر ئەو بکوژم لە کۆیلایەتی ڕزگارم بێ و ئازادم بکەن کە جەنگ دەستی پێکرد من تەنها بە دوای حەمزەدا دەگەڕام چونکە هەر ئەو مەبەز بوو. بەڵام کە تەمەشام کرد ئەو بە شمشێرەکەی بەڕاست و چەپدا خەڵکی دەدڕێ و ڕووی لە هەر کەسێک کردبایە خۆی بۆ نەدەگرت منیش خۆم لێ مەڵاسدا و کەمینم لێگرت هەتا خۆم لەگەڵ ڕاست کرد ئیدی حەڕبەکەمم بۆ هاوێشت لە پشتمدا و لە لای زیجیەوە دەرچوو حەمزە ئاوڕی لێدامە و منی بینی و بۆم هات بەڵام دەرفەتی نەبوو لە ئەسپەکەی کەوتە خوارێ و تەواو بوو. 13 موسعەبی کوڕی عومەیریش کە ئاڵای گەورە لیوایی جەنگەکەی هەڵگرت بوو کاتێک کە شەهید بوو پێغەمبەر صلی الله علیه وسلم ئاڵاکەی دایە دەستی عەلی کوڕی ئەبوو تالیب ڕەزای خوای لێبێ. دیارە سەرەتا سوپای دوژمن تێکشکان و شپرزە بوون و خەریکی هەڵاتن بوون بەڵام زۆربەی ئەو تیرهاوێژانەی پێغەمبەر صلی الله علیه وسلم لەسەر بەرزاییەکە داینابوون کاتێک سەرکەوتنی موسڵمانیان بینی و چاویان بە غەنیمەت و تێکشکانی کافرەکان کەوت سەرپێچیان لە فەرمانی پێغەمبەر کرد و هەرچەندە برا گەورەکەیان عەبدوڵای کوڕی جوبەیر پێی گوتن کە نەچنە خوارێ بەڵام ڕۆیشتن و ژمارەیەکی کەم لەگەڵ عەبدوڵڵا لەسەر بەرزاییەکەمانەوە کە کافرەکان بەوەیان زانی خالیدی کوڕی وەلید کە ئەو کات موسڵمان نەبوو بوو بەهێزەکەیەوە بە هەلی زانی پشتی لەو چەند کەسە کەمەی کە بەسەر بەرزاییەکەوە مابوون گرت و هێرشی کردە سەریان و بە شەڕ کوشتنی. بەو شێوەیە کاتێک کافرەکان ئەو سەرکەوتنەی خۆیان بینی و خۆ هاتنەوە و خۆیان گورج کردەوە و بەرەنگاری موسڵمانان بوونەوە و لەسەر بەرزاییەکەشەوە هێرشی خستیان کردە سەر موسڵمانان و زەرەرێکی زۆریان بە سوپای ئیسلام گەیاند و خوای گەورە لەو بارەیەوە دەفەرموێ ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة ثم صرفكم عنهم ليبتليكم ولقد عفا عنكم والله ذو فضل على المؤمنين إذ تصعدون ولا تلوون على أحد والرسل يدعوكم في أخراكم فأثابكم غما بغم لكي لا تحزنوا على ما فاتكم ولا ما أصابكم والله خبير بما تعملون. واتا خوا بەڵێنی خۆی بۆ بردنە سەر کە دەیان کوشتن بە فەرمانی وی هەتا کاتێک کە بێهێز بوون چونکە ناکۆچیتان کەوتە نێوان و سەرپێچتان لە فەرمانی پێغەمبەر کرد. بێگومان ئەگەر بە قسەی پێغەمبەریان کرد بایە ناکۆچیان نەدەکەوتە نێوان و بێهێز نەدەبوون و دوژمنی زەفەری پێ نەدەبردن. اینجا ئاماژە بە ڕیشەی ئەو سەرپێچیکردنە دەکات و دەفەرمێت من بعد ما أراكم ما تحبون دوای ئەوەی کە شتێکی پیشاندان کە حەستان لێ دەکرد کە مەبەست دەستکەوتە منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة هێندێکتان حەزی لە دنیایە و هەشتانە دوا ڕۆژی دەوێت
یەکێک لە هاوڵان دەڵێ تاو کاتەش نەمزانی کە لە نێو هاوڵانی پێغەمبەردا کەسێک هەیە کە دنیای خۆش دەوێت کەواتە کاری بە کۆمەڵ تاکە کەسێکیش دەتوانێت زەرری لێ بدات مادەم لە شوێنێکی گرنگ و هەستیار دانرابێ. اینجا خوای پەروەردیگار شکستی مسلمانان وەک دیمەنێک دەخاتە بەرچاو و دەفەرمێ ئیذ تصعدون ولا تلوون على أحد کاتێک هەر دەڕۆیشتن و ئاوەڕتان لە کەس نەدەدایەوە و هەڵدەهاتن والرسول يدعوكم في أخراكم پێغەمبەریش لە دواوە بانگی دەکردن کە بگەڕێنەوە مەیدان. لەو بارەوە عەبدوڵای کوڕی زوبەیر لە زوبێری کوڕی عەوامی بابیەوە دەجێڕێتەوە و دەڵێ من تەمەشام دەکرد خڕخاڵەکانی پێی هیندی خێزانی ئەبوو سوفیان و ئافرەتەکانی دیکەی قوڕەیشم دەبینی کە خۆیان هەڵکردبوو بۆ هەڵاتن زۆر بە ئاسانی دەمانتوانی بیان کرین بەڵام زۆری نەخەیان تیرهاوێژەکانی ئێمە هاتنە خوار و پشتیان چۆڵ کردین و کۆمەڵێک سواری کافرەکان پشتیان لێگرتینەوە. لەو کاتەدا یەکێک هاواری کرد و گوتی ئاگادار بن محەممەد کوژرا کە مسلمانان ئەوەیان گوێ لێ بوو زۆر دڵگران و ناڕەحەت بوون و هەندێک لە ئیمان لاوازەکان گوتیان مادەم پێغەمبەر کوژراوە ئێمە چی بکەن لێرە و پاشەکشەیان کرد. بەڵام ئەنەسی کوڕی ئەنەضر گوتی ئەدی ئێمە دوای پێغەمبەر ژیانمان بۆ چییە؟ گوتی خوایە ئەوەی ئەو ئیمان لاوازانە دەیڵێن من لێی بەریم. اینجا خۆی پێچایەوە و دەستی کرد بە جەنگ تا شەهید بوو. زوبەیر دەڵێ دوای ئەوەی کە کافرەکان پشتیان لێگرتین شیدا زەمان تێک چوو لە ئەنجامدا ئەو شکستەمان بەسەر هات کە هات. چواردەیەم لەو جەنگەدا پێغەمبەر صلی الله علیه وسلم بریندار بووە و ددانی مبارەکی شکاوە و خودەکەی لە هەردوو لاوە چۆتەوە نێو ڕوومەتی و لێوی مبارەکی بە خوێندا هاتووە و لەو بارەیەوە دەفەرمێ خوا زۆر تووڕێ لە کۆمەڵێک ئاوا لە پێغەمبەری خوا دەکەن و ئاماژەی بۆ ددانی کرد. خوای پەروەردیگاریش لەو بارەیەوە ئەو ئایەتەی ناردە خوار کە دەفەرمێ ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. واتە هیچ شتێک عائیدی تۆ نییە ئەی محەممەد خوا لێیان خۆش بێ یان عەزابیان بدا ئەوانە ستەمکارن. دیارە کاتێک سوپای ئیسلام شتپرزە بوو پێغەمبەری صلی الله علیه وسلم زۆر مەترسی کەوتە سەر بەڵام خۆی لە مەیدان ورەی دەدایە هاوڵانی و چەند کەسێکی کەمیش لە دەوری بوون و دیفاعیان لێ دەکرد. ئەوەی بە پلەی یەکەم لەو بڕوەوە دەوری هەبوو تەڵحەی کوڕی عوبەیدوڵڵا بوو. ئیبن هیشام هێناویەتی لە ئەبی سەعید الخودریەوە کە عوتبەی کوڕی ئەبی وەقاس ددانی خوارەوەی لای ڕاستی پێغەمبەر صلی الله علیه وسلم شکاندووە و ڕوومەت و لێوی مبارەکی بە خوێندا هێناوە ئەویش بەهۆی بەرد پێدادانەوە. پازدەیەم دوای ئەوەی کە مسلمانان دەستیان کردە جەنازە کۆکردنەوە پێغەمبەر صلی الله علیه وسلم لە حەمزەی مامی دەگەڕا کە تەمەشای کرد جەنازەکەی کەوتوبوو ورجیان دڕی بوو جەرجیان دەرهێنا بوو و هەردوو گوێ و لوتیشیان بڕی بوو کە هیندی خێزانی ئەبوو سوفیان دوای ئەوەی حەمزە شەهید بوو بەو کارە خراپە هەستا بوو. پێغەمبەر صلی الله علیه وسلم لە بەرامبەر ئەو دیمەنەدا زۆر ناڕەحەت بوو بۆیە فەرمووی سوێند بەخوا ئەگەر خوا بەسەر قوڕەیشدا سەرم بخات سێ کەسیان لێوانی دەکەمەوە واتە ورجیان دەدڕم و لوت و گوێیان دەبڕم. خوای بەرزیش لەو بارەیەوە ئەم ئایەتەی ناردە خوار کە دەفەرمێ وإذ عاقبتم فعاقبوا بمثل ما عوقبتم به ولئن صبرتم لهو خير للصابرين واصبر وما صبرك إلا بالله ولا تحزن عليهم ولا تكو في ضيق مما يمكرون. واتا وأجر دجمنانتان سزادان وكو سزایان بۆ ئێوە سزایان بدەن وأجر ئارام بگرن ئەوە بێگومان بۆ خۆراکدان باشترە و ئارام بگرە و ئارامگرتنیش تەنیا بەخوایە و خەفەتیان لێ مەخۆ و بەهۆی پیلان جێڕانیانەوە دڵتەنگ مەبە. حەنظەلەی کوڕی ئەبی عامریش کاتێک لە مەیدانی جەنگدا ڕووبەڕووی ئەبوو سوفیان بەوە و لە ئەرزەیدا و خستی و چۆ سەر سنجی لەو کاتەدا شەدادی کوڕی ئەسوەد کە بینی حەنظەلە ئەبوو سوفیانی بە زەویدا خستووە لە پشتەوەڕا لێیدا و حەنظەلەی شەهید کرد. دوای پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی فریشتەکان حەنظەلە دەشۆن کە لە خێزانەکەیان پرسی گوتی حەنظەلە خۆشۆردنی جەنابەتی لەسەر بوو لە بەرپەلەکردنی بۆ بەشداری لەو جەنگەدا نەیتوانی خۆی بشوات. ئیبن هیشام دەربارەی ناشتنی شەهیدەکان دەڵێ دوایی هێندێک لە خەڵکەکە ویستیان جەنازەی کوژراوەکان بەرنەوە بۆ مەدینە بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئیدفنوهم حیث صرعوا واتە کوژراوەکان لەو شوێنەدا بنێژن کە لێی کوژراون. اینجا دوو سێ لە قەبرێکدا داشتنیان و ئەوەی زیاتر قورئانی لەبەر بوایە لە پێش ئەوانی دیکەدا دەیان خستە گۆڕەوە و لەنێو کوژراوەکانی سوپای ئیسلامدا هەر یەک لە حەمزەی کوڕی عەبدولموتەلیب و مصعبی کوڕی عومەیر و حەنظەلەی کوڕی ئەبی عامر و سەعدی کوڕی ڕەبیع هەبوون
کە پیاوانی بەرجەستە بوون. و پێغەمبەر صلی الله عليه وسلم لەبارەی شەهیدانی ئوحودەوە فەرموویەتی: ئەنا شەهیدون على هؤلاء يوم القيامة، واتە من لە ڕۆژی دواییدا شایەدی بۆ ئەوانە دەدەم. دوایی فەرمانی کرد کە بە خوێنی خۆیانەوە بنێژدرێن و نوێژی مردوشی لەسەر نەکردن. 16 کە جەنگ تەواو بوو، ئەبوو سوفیان بانگی کرد گوتی: کاری باشمان کرد، شەڕیش بەنۆرەیە. ڕۆژێک بە ڕۆژێک بەدر بە ئوحود هوبەل بەرز بکەنەوە. پێغەمبەریش صلی الله عليه وسلم بە عومەری فەرموو: هەڵسە جوابی بدەوە بڵێ خوا بەرزترە و بەشکۆترە، وەکو یەک نین کوژراوەکانمان لە بەهشتن و کوژراوەکانتان لە دۆزەخدان. ئەبوو سوفیان دەڵێ: ئێمە عوزامان هەیە و ئێوە عوزاتان نییە. پێغەمبەریش دەفەرمێ بڵێن خوا پشتیوانی ئێمەیە و ئێوە پشتیوانتان نییە. اینجا ئەبوو سوفیان لە عومەر دەپرسێ: ڕاستم پێ بڵێ محەممەد کوژراوە یان نا؟ ئەویش دەڵێ: نەخێر، نەکوژراوە و زیندوویە و گوێشی لە قسەکانتە. دوایی ئەبوو سوفیان دەڵێ: ساڵێکی دی لە بەدر بەیەک دەگەینەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم بە یەکێک لە هاوڵانی دەفەرمێ بڵێ باشە لەوێ بەیەک دەگەینەوە. سەرنجامی شەڕەکەش 22 کوژرا و لە کافرەکان و 65 شەهید لە مسلمانان دەبێ کە زۆربەیان مسلمانانی پشتیوان بوون، خوا لە هەمیان ڕازی بێ. 17 بۆ دەرس و پندوەرگرتن لە جەنگی ئوحود کە دواتر بە درێژی باسی دەکەین، خوا عەزە وەجەل لە سوورەتی ئالی عیمران لە ئایەتی 21ەوە تاوەکو ئایەتی 80 لە چەند شوێنێکدا باسی ڕووداوەکانی ئەو جەنگە دەکات. بۆ وێنە دەفەرمێ: أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم إن الله على كل شيء قدير. واتە ئایا کاتێک بەڵایەکتان توش بوو لە جەنگی ئوحود کە ئێوە دووقاتی ئەوەتان تووشی دوژون کردبوو. لە جەنگی بەدردا 70 کەستان لێکوشتن و 70تان لێ بەدڵگرتن. گوتتان ئەوەی تووشمان بوو لە کوێوە هات. بڵێ ئەوە خەتای خۆتان بوو، واتە دوژمن بەهۆی شکاندنی فەرمانی پێغەمبەرەوە پێتان وێرە. بێگومان خوا بەسەر هەموو شتێکدا باڵەدەستە. هەروەها خوای باڵەدەست دەفەرمێ: إن الذين تولوا منكم يوم التقى الجمعان إنما استزلهم الشيطان ببعض ما كسبوا. واتە ئەوانەتان کە پشتیان لە دوژمن کرد لە ڕۆژی پێگەیشتنی دوو کۆمەڵەکەدا، ئەوانە شەیتان هەڵی خەڵەتاندن بەهۆی هەندێک لە گوناحەکانیانەوە، کەواتە ئەو گوناح و کەم و کوڕیانەی کە ئینسان هەیەتی لە کاتی دژواردا دەبنە هۆی شکستی. هەروەکو چۆن پارێزکاری و دینداری و خواپەرستیش دەبێتە هۆی خۆڕاگری و سەرکەوتنی ئینسان. جا هەرچەندە مسلمانان لە جەنگی ئوحوددا شکستیان خوارد، بەڵام ئەو دەرس و پەندانەی لە جەنگی ئوحود وەردەگرتێن زۆر گەورەترن لەوەندە زیان و زەرەرەی کە کردویانە، هەرچەندە ئەویش هەر بردنەوە و قازانجە. شانی باسە لە جەنگی ئوحوددا ئافرەتانی مسلمان بەشداریان کردووە بە ئاوهێنان و ئامادەکردنی خواردن و تەداویکردنی بریندارەکان و گواستنەوەی جەنازەکان بۆ مەدینە کە عایشە خواری ڕازی بێ یەکێک بووە لەوانە. دووبارە سڵاو خۆشەویستانە، دێنە سەرباسی حیکمەت و دەرس و پەندەکانی جەنگی ئوحود. خوای زانە و توانە لە سوورەتی ئالی عیمراندا 6 ئایەتی بۆ باسکردنی ئەو جەنگە تەرخان کردووە، لە ئایەتی 121 تا ئایەتی 180. خوا جەلە شەئنه لەم ئایەتانەدا چۆنیەتی ڕوودانی ئەو جەنگە و ڕوودا و کارەسەتەکانی باز دەکات کە چەندین پند و حیکمەتیان لێوەردەگیرێن و ئێمە لێرەدا 21 حیکمەت و پند باز دەکەین. 1. ڕووبەڕوو بوونەوەی حەق و ناحەق شتێکی مسۆگەرە. خوای کاربەزێ دەفەرمێ: قد خلت من قبلكم سنن فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. لێرەدا خوای پەروەردیگار یەکێک لە یاسا و سونەتەکانی خۆی لە ژیانی بەشەردا دەخاتەڕ کە بریتیە لە ڕووبەڕووبوونەوە و بەرەنگاربوونەوەی حەقێک کە لە پەیام و ڕێبازی پێغەمبەران و شوێن کەوتوانی پێغەمبەراندا بەرجەستە دەبێت و باتڵێک کە لە ڕێزکەکانی ئەوانەدا کە ناحەز و نەیارانی پێغەمبەرانن عەلەیهی السەڵات وەسسەلام بەرجەستە دەبێت. ئەوە یاسایەکی خواییە. ئایەتەکە دەفەرمێ: لە پێش ئێوەدا زۆر یاسا تێپەڕیون، دەجا بە زەویدا بڕۆن تەماشای مێژوو یان شوێنەواری پێشینان بکەن، سەرنج بدەن سەرنجامی ئەوانەی کە خوا و پێغەمبەرانیان بە درۆ زانیوە چۆن بووە. ئەم یاسا خواییە ڕوونکردنەوەیەکە بۆ خەڵک و ڕێنمایی کەر و ئامۆژگاریشە بۆ پارێزکاران کە ئەمە یەکەمین دەرس و پەندە لە جەنگی ئوحود وەردەگیرێ. واوا شتێکی زۆر گرینگە کە ئێمە بیزانین. بەرەنگاربوونەوە و بەگژاتچوونی باتڵ بۆ حەق یاسایەکی خواییە لە ژیانی بەشەردا. هەر لەو ڕۆژەوە کە ئادەم عەلەیهی السەڵات وەسسەلام
پەیام و بەرنامەی خوای پەروەردیگاری هێناوە تا پێغەمبەری خاتەم عليه الصلاة والسلام و تا دوا ئیماندار و کافر لەسەر ئەم زەویە دەژین ئەوە هەر بەردەوامە لە هەر کات و سەردەم و قۆناغێکدا بە شێوەیەک. 2. سەرکەوتن بۆ ئەهلی ئیمانە. سەرکەوتن و زاڵبوون و بردنەوە بۆ ئەوانەیە کە خاوەنی ئیمانی ڕاستەقینەن، وەکو خوای پەنهان دەفەرمێ ولا تهینوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. لێرەدا خوای زانە و شارەزا بە ئیمانداران دەفەرمێ دیارە سەرەتا بە هاوڵانی پێغەمبەر صلی الله عليه وسلم کە لەو جەنگەدا 65 زیانی لێ شەهید بوون و کۆمەڵێکیشیان لێ بریندار بوون، پێغەمبەر یەکێکیان بوو. پێیان دەفەرمێ ولا تهینوا واتە مەترسێن، بەهێز مەبن، چونکە وهن هەم بە مانای ترسان و جبن و هەم بە مانای بێهێزی ضعف دێ. ولا تحزنوا وغەم و پەژارش دامەگرن وأنتم الأعلون إن كنتم مؤمنين ودڵنیابن هەر ئێوە لەسەرەوە دەبن براوە دەبن. ئەگەر خاوەن ئیمان بن دیارە ئیمانی ڕاستەقینە مەبەستە، دەشگونجێ مەبەست ئەوە بێ کە ئەگەر لە دنیاشدا بەڕواڵەت ژێر بکەون لە قیامەتدا هەر سەرکەوت و سەرفرازن. هەروە لە شوێنێکی دیکەدا دەفەرمێ يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. واتە ئەی ئەوانە ئیمانتان هێناوە ئەگەر خوا سەر بخەن واتە پێغەمبەری خوا دین و پەیام و بەرنامەی خوا بەتەکید خوا سەرتان دەخات و پێیەکانیشتان لە مەیداندا دەچەسپێنێ. 3 و 4 کافرانیش ئازار دەبین و سەرکەوتنیش بەنۆرەیە. بێگومان ئەهلی کوفریش وەکو ئەهلی ئیمان ئازاریان پێدەگات و سەرکەوتن و تێکشکانیش بەنۆرەیە، کەواتە مەرز نییە ئەگەر کۆمەڵێک ئیماندار بوون هەمیشە لە جەنگەکانیاندا هەر سەرکەوتوو بن، بەڵکو هێندێک جار بەهۆی کەم و کوڕی خۆیانەوە شکست دێن و لە جەنگدا دەدۆڕێن کە پێویستە پەندی لێوەربگرن. بەڵام سەرنجام هەر بۆ ئەهلی ئیمانە و خوای پەروەردیگار دەفەرمێ إن العاقبة للمتقين واتە ئارام بگرە، بێگومان سەرنجام بۆ پارێزکارانە. جا خوای عەزە وەجەل ئەو دوو ڕاستیە دەخاتە ڕوو دەفەرمێ إن يمسسكم قرح فقد مس القوم قرح مثله وتلك الأيام نداولها بين الناس. واتە گەر ئێوە ئازارێکتان پێگەیشتووە و برینێکتان تێبووە ئەوانیش وەکو ئێوە ئازاریان پێگەیشتووە و برینیان تێبووە و ئەو ڕۆژانەش کە سەرکەوتنیان تێدا و وەدەست دێ دەستا و دەستیان پێ دەکەین لە نێو خەڵکیدا. واتە جارجار ئەهلی ئیمان سەردەکەون و جارجاریش ئەهلی کوفر، بەڵام سەرنجام و بردنەوە و سەرکەوتنی یەکجارەکی هەر بۆ ئەهلی ئیمانە. هەروە خوای پەروەردیگار لەو بارەوە لە جێیەکی دیکەدا دەفەرمێ إن تكونوا تألمون فإنهم يألمون كما تألمون وترجون من الله ما لا يرجون وكان الله عليما حكيما. واتە ئەگەر ئێوە ئازارتان پێدەگات لە کاتێکدا کە لەگەڵ ئەهلی کوفردا ڕوبەڕوو دەبنەوە، بێگومان ئەوانیش وەکو ئێوە ئازاریان پێدەگات، بەڵام ئێوە چاوەڕوانیەک لە خوا دەکەن کە ئەوان ئەو چاوەڕوانیان نییە، بێگومان خوا زانای کاربەجێیە. 5 و 6 کاتە سەختەکان ئەهلی ئیمان دەردەخەن و خوای زانە و شارەزا شەهیدان هەڵدەبژێرێ. ئەهلی ئیمان لە ڕوبەڕووبوونەوەدا دەناسێن و لە سەختیەکاندا لە مەحەک دەدرێن، کەسانێکیش کە خوای پەروەردگار پێیان ڕەوا ببینێ بە شەهید هەڵیان دەبژێرێ. وەخوا عەزە وەجەل دەفەرمێ وليعلم الله الذين آمنوا ويتخذ منكم شهداء والله لا يحب الظالمين. واتە ئەم جەنگە هاتە پێش تاکو ئەوانەی ئەهلی ئیمانن خوا بیان زانێ و بیان ناسێ، کۆمەڵێک شەهیدیشتان تێدا هەڵبژێرێ. ئیتیخاذ یعنی هەڵبژاردن و گوڵبژێرکردن، چونکە هەموو کەس شایستەی ئەوە نییە کە خوا لە پێنا و دینی خۆیدا پلەی شەهیدی پێ ببەخشێ. والله لا يحب الظالمين و بێگومان خواستەمکارانی خۆش ناوێ. لەم ئاەتەدا کاتێک خوای باڵەدەست دەفەرمێ وليعلم الله الذين آمنوا، مەبەستی ئەوەیە خوا ئیمانداران بەکردەوەی خۆیان و لە مەیدانی واقعدا بناسێ. ئەگەنا خوای پەنهانزان بە زانیاری بێسنووری خۆی هەموو شتێک دەزانێ، بەڵام بۆ ئەوەی مسلمانان لە مەیدانی واقعدا بەرجەستە ببن و بناسێن پێویستیان بە مەیدانێک هەیە کە تێیدا ڕوبەڕوو ببنەوە، بۆ ئەوەی ئیمان و عەزم و ئازایەتی و دڵسۆزیان لەو مەیدانی جەنگ و جیهاد و خوێن و فرمێسک و ترسەدا دەرکەوێ. 7 و 8 مسلمانان دەپاڵێورێن و کافران خەفە دەبن. خوای پەروەردیگار ئەو دوو ڕاستیەی بەم جۆرە خستوونە ڕوو، وەک دەفەرمێ وليمحص الله الذين آمنوا ويمحق الكافرين. واتە تاکو خوا ئەوانەی ئیمانیان هێناوە بیان پاڵێوێ و لە بێژینجیان بدا و ئەوانەی کە بێ بڕوا و کافرن بەهێز بکە، مەحەق بریتێ لە خەفەبوون و کزبوون و لاوازبوونی شتێک، یعنی خوای تاکو پاک ناوێت کافران لە نێو بەرێ، چونکە ئەو دنیای وا هەڵخستووە کە کافریش و مسلمانیشی تێدا هەبن
وبوونی جەنگ و جیادیش حکمەتەکەی ئەوەیە کە مسلمانان بەهێز بن و کافر و بێبڕوایانیش بەهێز بن بۆ ئەوەی کافران نەتوانن کوفری خۆیان بەسەر مسلماناندا بسەپێن و ستەمیان لێ بکەن چونکە مسلمانان ئەگەر بەهێزیش بن دینەکەیان ڕێیان لێ دەگرێ کە خۆیان بەسەر خەڵکیدا بسەپێن و دینی حەق بە زۆر بەسەر خەڵکیدا بسەپێنن و ڕێگای دینداریک بەتاڵ لە ئەهلی کوفر بگرن بەڵام ئەگەر ئەهلی کوفر دەسەڵاتیان هەبێ دینە بەتاڵەکەی خۆیان بەسەر ئەهلی حەقدا دەسەپێنن و ڕێگای دینداریان لێ دەگرن بۆ یەکێک لە حکمەتەکانی جەنگ و جیهاد ئەوەیە کە مسلمانان بتوانن ڕێگا لە ئەهلی کوفر بگرن کە دینی خۆیان بە زۆر بەسەر خەڵکیدا بسەپێنن تاکو دنیا ببێتە شوێنی تێدا تاقیکرانەوە و دواڕۆژی شوێنی ئەنجام وەرگرتنەوەیە هەروەها لە وبارەوە خوای پەروەردگار دەفەرمێت وَلْيَبْتَلِيَ اللَّهُ مَا فِي صُدُورِكُمْ وَلْيُمَحِّصَ مَا فِي قُلُوبِكُمْ واتە وبۆ ئەوەی خوا ئەوەی لە سینەکانتاندا هەیە دەری بخات و ئەوەی کە لە دڵەکانتاندا هەیە بیپاڵێوێ ئاشکراشە کە ئینسان کە دەکەوێتە نێو سەختی و ناڕەحەتیەوە لە خۆی تێدەگا و غیرەت و ئازایەتی دەردەکەوێ و خۆیش و خەڵکیش دەناسێ و هەڵدەسەنجێنێ لەوانەیە کەسی وە هەبێت بڵێ من شەهیدیم زۆر خۆش دەوێ و هەر کاتێک لەگەڵی ڕووبەڕۆ بووبمەوە زۆر بە سینە فراوانیەوە باوەشی بۆ دەگرمە و لە مردنێ ناترسێ بەڵام کە تووشی گرفت و شوێنی ترسناک بوو ئینجا لە خۆی حاڵی دەبێ کە ئایا ئەو بۆ چوونە ڕاستە یان نە نۆ بێ جیهاد بەهەشت وەدەست نایەت بەبێ جیهاد و خۆڕاگری لە مەیدان و چەسپین لە بەرامبەر ناخۆشیەکاندا نابێ ئینسان بە هیوای چوونە بەهەشت بێ چونکە هەر کەسێک خۆڕاگری و تێکۆشانی نەبێ لە ڕێخوادا لە کاتێکدا کە ئیسلام پێویستی پێیەتی و واجبی کردووە و بە تەمای بەهەشتیش بێ ئەوە خەیاڵپڵاوی کردووە خوای تەبارەک وەتەعالا ئاوا ئەم حەقیقەتە دەردەخات و دەفەرمێ أم حسبتم أن تدخلوا الجنة ولما يعلم الله الذين جاهدوا منكم ويعلم الصابرين واتە ئایا بەتەمان بچنە بەهەشتێ بەر لەوەی خوا بزانێ کامەتانن ئەوانەی تێدەکۆشتن و ئەوانەتان کە خۆڕاگرن لە مەیدانی ڕووبەڕووبوونەوەدا یانی تا نەکەونە مەیدانی جەنگ و جیهاد و خۆڕاگریەوە لە بەرامبەر گرفتاری و ناڕەحەتیەکاندا و هەتا ئەو بڕوانامەیەتان پێنەبێ بەتەمای چوونە بەهەشتێ مەبن چونکە لەم ئاەتەدا خوای بەرزومەزن شێوازی پرسیارکردنی نکۆڵیکردن ئەلئیستیفهام الئینکاری بەکارهێناوە و دەفەرمێ من ئینکاری دەکەم لەوەی بچنە بەهەشتێ پێش ئەوەی ببنە مجاهید و تێکۆشەر و جەنگاوە لە ڕێی خوادا و خۆڕاگر بن لە مەیدانی ڕووبەڕووبوونەوەدا پەیوەستبوون بەخواوە نەک بە هیچ کەسێک حکمت و پەندی دێم بریتیە لە پەیوەستبوون بەخوا و دینی خواوە نەک بە شەخصەوە وەخوای پەروەردگار ڕوو لە هاوڵانی بەڕێزی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکات و لەگەڵ هەموو مسلمانانیەتی دەفەرمێ وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين واتا محمد صلى الله عليه وسلم پیغمبرێکە کە لە پێش ئەویزا پێغەمبەرانی دیکە تێپەڕیون جا ئایا کاتێک کە ئەو وەفاتی کرد یان کوژرا دەبێ هەڵگەڕێنەوە پاشگەز بینەوە لەسەر پاژنە پێتان بەرەو دواوە بچنەوە هەر کەسێک لەسەر دوو پاژنە پێیانی بگەڕێتەوە پاشگەز بێتەوە هیچ زیانێک بەخوا ناگەێنێ وەخوا پاداشتی شوکرانە بژێران دەداتەوە لێرەدا خوای کاربەجێ ئەو دەرس و پەندە دەدا بە ئەهلی ئیمان کە ئەگەر ڕۆژێک پێغەمبەری خوا صلی الله عليه وسلم وفاتی فەرموو یان کوژدا نابێ هەڵبگەڕێنەوە و پەیوەست بن بە خودی پێغەمبەرەوە و بە هیچ کەسێکی دیکەشەوە بەو مانایە ئەگەر ئەو کەسە نەما یان شتێکی بەسەرهات ئەوان سارد ببنەوە و ئەو ڕاستیەش مسلمانان زۆر سوودیان لێبینی چونکە کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم کۆچی دوایی کرد مسلمانان زۆر پەشۆکان و هەژان بەڵام ئەبوبەکر خوا لێ ڕازی بێ هەڵوێستەکەی ڕاست کردەوە و گوتی هەر کەسێک محەممەدی دەپەرست ئەوە محەممەد مرد و وەفاتی کرد بەڵام هەر کەسێک کە خوای دەپەرست ئەوە خوا زیندووە و نامرێ ئەم ئاەتەشی خوێندەوە کە دەفەرمێ وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين کەواتە ئێمەش دەبێ پەیوەست بین بە خوای پەروەردیگار و پەیام و بەرنامەکەیەوە چونکە ئێمە بەندەی خوای و ئەو کەسەش کە لە نێوانماندایە و سەرپەرشتیان دەکا و دینی خوامان لێ حاڵی دەکا و پێشمان دەکەوێ ئەوە بەڕێی خوادا پێشمان دەکەوێ و ئەگەر ئەویش نەما ڕێگاکە هەردەمێنێ وەخوای پەروەردیگار هەر هەیە و نامرێ 11 ئەجەل دیاریکراوە و ئازایەتی و ترسنۆچی پێش و پاشی ناخات پێویستە هەموو کەسێک ئەو ڕاستیە بزانێ کە نەمردن بەهۆی ئازایەتیەوە دێتە پێش و
نە لە ئەنجامی ترسنۆچیشدا ئینسان سەلامەت دەبێ و تەمەندرێژ دەبێ چونکە ئینسانی وا هەیە زۆر ئازا و جەربەزێ و تەمەنێکی زۆریش بەڕێ دەکات ئینسانی واشەیە زۆر ترسنۆکە بەڵام بە یەکێک لە هۆیەکان کە دێتە پێش دەمرێ و دنیا بەجێ دێڵێ خوای تاک و پاک ئەم ڕاستیە ئاوا ڕوون دەکاتەوە کە دەفەرمێ وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا واتە هیچ نەفسێک بۆی نییە بمرێ ئەگەر بشێوێ بمرێ مەگەر بە فەرمانی خوا و نووسراوێکی دیاریکراویشی هەیە واتە مردن کاتێکی دیاریکراوە کەواتە نەترسنۆکی ئینسان لە مردنێ دوور دەخاتەوە و نە ئازایەتیش مردنێ وە پێش دەخات بەڵام ئینسان لەسەر ئازایەتی پاداشتی هەیە و لەسەر ترسنۆچیش سزای هەیە دیارە ئازایەتێک کە لە شوێنی خۆیدا بێ و هەڵەشەیی تەهەوڕ نەبێ چونکە خۆپێدادانێک کە پێویست نەبێ ناپەسندە کەواتە نەترسنۆچی و نەهەڵەشەیی و ئەوانەی لە نێوڕاستی ئەو دووەدایە بریتیە لە ئازایەتی دوازدە ئەنجام بە پێی کار و تێکۆشانە بێگومان ئەهلی ئیمان و ئەهلی کوفر هەر کاتێک بە ئەندازەی ئەوە کە ڕەنج دەدەن تێکۆشان دەکەن و بۆ مەبەستێک هەوڵ دەدەن ئەنجامیان دەستگیر دەبێت ئەوەش یاسایەکی خوایە ڕاستیەکە و لەو بارەیەوە خوای پەروەردیگار دەفەرمێت ومن يريد ثواب الدنيا نؤتيه منها ومن يريد ثواب الآخرة نؤتيه منها وسنجزي الشاكرين واتە هەر کەسێک پاداشتی دنیای بوێ لێی دەیدەینێ و هەر کەسێکیش بەرهەمی دواڕۆژی بوێ لێی دەیدەینێ و پاداشتی شکرانە بژێران دەدەینەوە کەواتە ئێمە کە ئەهلی کوفر دەبینین دەسەڵات و توانیان هەیە و بەرەو پێش دەچن ئەوە سونەت و یاسای خوایە چونکە خوا دەفەرمێ وأن ليس للإنسان إلا ما سعى واتە و بۆ ئینسان نییە مەگەر ئەو ئەندازەیەی کە هەوڵ دەدا و تێدەکۆشێ کەواتە هەر ئینسانێک تێبکۆشێ بە ئەندازەی تێکۆشانەکەی بەرهەمی دەست دەکەوێت چ کافر بێ چ مسلمان سێزدە و چواردە ئەهلی ئیمان ئازا و چەسپیون و سەرکەوتنیان مسۆگەرە ئەوانەی کە بۆ خوا یەکلابوونەوە مسلمانانی ڕەبانین یەک ترس و بەزین و تەسلیم بوون نازان و ئازا و بەورە و چەسپیون دوو سەرکەوتنی دنیا و دواڕۆژیان مسۆگەرە ئەو دوو ڕاستێشمان لەم دوو ئاەتانەدا بۆ دەردەکەوێت کە خوای زانە تێیاندا فەرموویەتی وكأي من نبي قاتل معه ربيون كثير فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا والله يحب الصابرين واتا زول پیغمبران کسانی ربانی زول لقلیاندا زنجان کرد ربیون واتا ربانیون کسانی کسر بپروردگار بن و خویان بو خوای پروردگار ساغو یکلا کرد بیتوا فما وهنوا لما أصابهم في سبيل الله وما ضعفوا وما استكانوا وتبهوي أو شتي كذهات الريان لبلاو نارحتي لريخوادا ترسيان توش نهاتو وبهيز نبونو لالانوو پارانوشيان نبو لبرانبر أهلي كفر دا والله يحب الصابرين وخوا خوراقراني خوش دبي إنجا دفرمي وما كان قولهم إلا أن قالوا ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين وتتنها قصشيان لكاتي روبروبون ودا أوابو كديان قد پروردگارمان لقنا حكان مانو زيادة روي كردن من ببولا وپيكان من بتسبينو بسر كافرندا سرمانخا لسرتاوى داوان لخوا كردوا کە لە گوناحەکانیان ببوورێ چونکە بەهۆی گوناحەکانیانەوە شکست دەخۆن عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ لە کاتێکدا کە سوپایەکی دەنات بۆ شوێنێک پێی دەگوتن ئاگاتان لە گوناحەکانتان بێ سوێند بەخوا من لە گوناحەکانتان زیاتر دەترسێم کە بەهۆیانەوە تووشی زیان بن وەک لە دوژمن چونکە دژمنەکەشتان بەهۆی گوناحەکانی خۆتانەوە پێتان دەبێت دیارە سوپای ئەهلی ئیمان هیچ کاتێک بە ژمارە و پێداویستی زەنجی لەگەڵ ئەهلی کوفردا هاوتەرازوو نەبوون هەمیشە ئەهلی کوفر ژمارەیان زیاتر بووە و پێداویستی جەنجیشیان زۆرتر و چاکتر بووە بەڵام ئەهلی ئیمان بەهۆی ئیمان و فەرمانبەریان بۆ خوا و بەهۆی پارێزکاریانەوە تا تەرازوو جەنجیان بەلای خۆیاندا شکاندۆتەوە و بەسەر دوژمنانی ئیسلامدا زاڵ بوون بۆیە ئەو ڕەبانیانەی سەرەتا داوا لە خوای پەروەردیگار دەکەن کە لە گوناح و زیادەڕۆییان بوو برێ ئینجا دەڵێن
خوایە پێیەکانمان بچەسپێنە و سەرمان خە بەسەر کافراندا. دوای دەفەرمێ فآتاهم الله ثواب الدنيا وحسن ثواب الآخرة والله يحب المحسنين. واتا خوا پاداشتی دنیای دانەوە و پاداشتی باشی دوا ڕۆژیش. خوا چاکەکارانی خۆش دەوێت. پازدا تێشکان و دۆڕان پەیوەندی بە ناخ و نێوەوەی مرۆڤەوە هەیە. هۆکارەکانی شکستێنان زیاتر پەیوەندیان بە خودی ئینسان و دڵ و دەرونیەوە هەیە نەک بەلایانی دەرەچی. لەبارەی ئەو حەقیقەتەشەوە خوای بێوێنە دەفەرمێ ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم وتنازعتم في الأمر وعصيتم من بعد ما أراكم ما تحبون منكم من يريد الدنيا ومنكم من يريد الآخرة. وتوخوا بەڵێنی خۆی لەگەڵ ئێوەدا ڕاست بردەسەر کە کافرەکانتان دەکوشت بە ئیزن و فەرمانی خوا هەتا کاتێک کە تووشی فەشەل و تێشکان بوون و لە نێو خۆتاندا ناکۆچیتان هەبوو سەرپێچیتان کرد دوای ئەوەی شتێکی پیشاندان کە خۆشتان دەوێت واتە دەستکەوت هەتان بوو دنیای دەویست و هەتان بوو دوا ڕۆژی دەویست کەواتە ئەو هۆکارە خودیانەیە بوونەتە هۆی شکستی ئێوە. هەروە هەر لەو بارەوە فەرموویەتی أولما أصابتكم مصيبة قد أصبتم مثليها قلتم أن هذا قل هو من عند أنفسكم. واتا آية كبلايكتان تجبو لغزاي أحدا كبيشتر دوقاتي أوتان توشي دجمن كردبو لغزاي بدردا قلتان أولا شوي وبوا بڵێ ئەوە لە خۆتانەوە بە بەهۆی خۆتانەوە دوژمن زەفەری پێبردن نەک بەهۆی ئازایەتی خۆیەوە. 16 سۆز و نەرمونیانی پێغەمبەر صلی الله علیه وسلم لەگەڵ هاوڵانیدا وەک لەو جەنگەدا دەردەکەوێت پێویستە برا گەورە لەگەڵ شێوەنکەوتوانی خۆیدا نەرمونیان و بەسۆز بێت و چاوپۆشی لە کەم و کوڕیەکانیان بکات و هەڵوێستێکی وایان لەگەڵ بەکاربێنێ کە ببێتە مایە بە خۆداچوونەوە و پندوەرگرتن لە هەڵەکان نەک بە سەرزەنشت و تووڕەبوون شوێنکەوتوانی یەکجاری بڕوخێنێ کەواتە نەرمونیانی و لێبوردەوی پێغەمبەر لە بەرامبەر تیرهاوێژەکان مایەی پند و دەرسن. خوای بەبەزەی دەفەرمێ فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين. واتا توئي محمد بهوي بزي خوا ولا قليان نرم بوي وأجر قصرق ودرق بوباي أو هاولا بريزاند لدورد دەپڕژان چاوپۆشیان لێ بکە و داوای لێبوردونیان بۆ بکە لەخوا و ڕاوێژیان پێ بکە لە کاروباردا. ئەگەر بڕیاریشتدا و دڵت چەسپی لەسەر شتێک پشت بەخوا ببەستە و جێبەجێ بکە بێگومان خوا ئەوانەی خۆش دەوێت کە پشتی پێدەبەستن. 17 سەرکەوتن و ژێرکەوتن هەردووکیان بەدەستخوا. خوای زانە و توانە لەو بارەیەوە دەفەرمێ إن ينصركم الله فلا غالب لكم وإن يخذلكم فمن ذا الذي ينصركم من بعده وعلى الله فليتوكل المؤمنون. واتا اگر خوا سرتان بخات هیچ کەس ناتوانێ بەسەرتاندا زاڵ بێ و ئەگەر ئەو پشتتان بەردا چێ دەتوانێت جگە لەو سەرتان بخە دەبا بڕواداران پشت هەر بەخوا ببەستن کەواتە سەرکەوتن و ژێرکەوتن هەر لە خوا بزان و خوای پەروەردیگاریش بەهۆی ئەوە سەرتان دەخات کە پابەند بن بە بەرنامەکەیەوە و هۆکارە مادی و معنەویەکان کە خوا دیاری کردوون ڕەچاوی بکەن و بەهۆی ئەوەشەوە ژێر دەکەون کە لە بەرنامەکەی لابدەن و ناڕێشی لە کارەکانتاندا هەبێ. 18 کوژراوانی ڕێیخوا نەمردون و زیندون. ڕاستیەکی دیکە ئەوەیە کە کوژراوانی ڕێی خودا زیندون و لەلایەن خواوە ڕۆزی تایبەتیان دەدرێتێ. خوای پەروەردیگار لەو بارەوە دەفەرمێ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون فرحين بما آتاهم الله من فضله ويستبشرون بالذين لم يلحقوا بهم من خلفهم ألا خوف عليهم ولا هم يحزنون يستبشرون بنعمة من الله وفضل وأن الله لا يضيع أجر المؤمنين. وتبيتان وانبي كأواني لري خوادا كجاون مردون بلكو أوانا الزيندون ولا لا ينخوا وروزي تايبتيان ددريتي دل خوشن بوي كخوا لبخششي خوي بيداونو ومجدج ددن بواني كا لدواي أوانا ودينو زاري بيان نگيشتون كترسو غمو پجاريان نابيو دل خوشن بتاكو بخششي خوا وبيگومان خوا پاداشتي إيمانداران زايناكا. لو بارو ابن هشام هناويتي كابن إسحاق لابن عباس وجيراويتي
کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی دوای ئەوەی برایەکانتان لە جەنگی ئوحوددا کوژرا خوا ڕوحەکانیانی خستە نێو لەشی باڵندە سەوزەکانەوە کە دەستنە سەر ڕووبارەکانی بەهەشت و لە میوەکەی دەخۆن و دەستنەوە نێو چەند تاقێکی زێڕین لە سێبەری عەرشدا جا کاتێک ئەو خواردن و خواردنەوە خۆش و جێگا و ڕێگا پەسەندەیان بینی گوتیان خۆزگە برایەکانمان زانی بایان خوا چی بۆ کردوین تاکو جیهادکردن و جەنگ بەکەم نەگرن و پشتیان لێی سارد نەبێتەوە خوش فەرمووی من لە جیاتی ئێوە پێیان ڕادەگەێنم ئیدی ئەو ئاەتانەی ناردنە سەر پێغەمبەرەکەی صلی الله عليه وسلم کە دەفەرمێت ولا تحسبن الله تا کۆتایی ئاەتەکە لێرەدا باز لە شەیدانی ئوحود دەکات کە لە ناز و نیعمەتی خوادان لە بەهەشت و بە ئاوات دەخوازن برایەکانیان ئەو حاڵە خۆشەی ئەوان بزانن بۆ ئەوەی تەمبەڵی نەکەن لە جیهاددا 19 لە کاتی سەختیدا پاک و پیس لە یەک جیا دەبنەوە بێگومان کە لە کاتی سەختی و جەنگ و دژواریاندا پاک و پیسی مسلمانان لە یەک جیا دەبنەوە و ئەگەر ئەو جەنگەی ئوحود نەهات بایە پێش عەبدوڵڵای بن ئەبی سەلول و ئەو هەموو خەڵکەی کە لەگەڵیاندا بوون چۆن لە مسلمانان جیا دەکرانەوە چۆن ئەو پاک و پیسێ لە یەک هەڵدەوێردرا بۆیە خوای کاربەجێ دەفەرمێ ما كان الله ليذر المؤمنين على ما أنتم عليه حتى يميز الخبيث من الطيب وما كان الله ليطلعكم على الغيب ولكن الله يجتبي من رسله من يشاء فآمنوا بالله ورسله وإن تؤمنوا وتتقوا فلكم أجر عظيم وتاخوا لإيمان داران ناقري وكو أو حالتي إستان بلكو تاخيان دكاتو حتى باكو بيسان ليك زيادة كاتو پاک و پیسی مسلمانانی لە کاتی ڕوبەڕوو بوونەوەیان لەگەڵ کوفردا دەردەکەوێت کە چێ ئیماندارە و بەڕاستی خۆی بەخوا فڕۆشتووە و چێش بە پێچەوانەیە و هەر بەڕواڵەت مسلمانە وەخوا ئێوە لە پەنهانی خۆی ئاگادار ناکاتەوە بەڵکو هەر کەسێک کە بیەوێ لە پێغەمبەرانی خۆی هەڵی دەبژێرێ دەجا بڕوا بەخوا و پێغەمبەرەکەی بێنن و ئەگەر بڕوا بێنن و پارێز بکەن ئەوە پەهەداش تێکی مەزنتان هەیە کەواتە لە کاتی سەختی و دژواریاندا و لە مەیدانی ئەزمون و تاقیکردنەوەدا لێک حاڵی دەبن و لە خۆتان تێدەگەن کە چێتان پاکە و ئەهلی ئیمانە و چێشتان پیسە و ئەهلی نیفاقە خوای پەروەردیگار ئێمە لەو کەسانە بژێڕێ کە ئیمانەکەیان ئەوەندە بەهێزە لە کاتی تاقیکردنەوەدا دەردەچن و نەفس و ماڵیان بەخوا فرۆشتۆ و بەس ڕەزامەندی خوایان مەبەستە 20 شکاندنی فەرمانی براگەورە و هەڵبژاردننی دنیا بەسەر دوا ڕۆژدا مایەی تێشکان و دۆڕانن بەڵێ شکاندنی فەرمانی براگەورە مایەی تێکشکان و دۆڕانە و پەشیمانی لە دوایە وەک لە هاتنە خوارەی زۆربەی تیرهاوێژەکانی سەر بەرزایی ئوحوددا دەردەکەوێت کە فەرمانی پێغەمبەریان شکاند و سەرنجام ئەو هەڵوێستیان بوو بە مایەی تێشکان و زەرەرمەندی مسلمانان و خۆشویستنی دنیاش بە شێوەیەک کە بەسەر فەرمانی خوا و پێغەمبەردا هەڵبژێردرێ بە هەمان شێوە مایەی تێکشکانە کە لەو تیرهاوێژانەدا دیاریدا کە بۆ کۆکردنەوەی دەستکەوتی جەنگ و شتی مادی شوێنی خۆیان چۆڵ کرد ئەو دوانەش پند و عیبرەتن بۆ مسلمانان و جێبەجێکردنی فەرمانی براگەورە و هەڵبژاردننی دوا ڕۆژ بەسەر دنیادا دوو هۆی سەرچین بۆ سەرکەوتن و بە پێچەوانەشەوە سەرپێچی لە فەرمانی خوا و پێغەمبەر و هەڵبژاردننی دنیا دوو هۆی سەرچین بۆ ژێرکەوتن سڵاو و ڕەحمەتی خوای وەرتان لەبێت لە ئەڵقەی ئەمڕۆماندا دێنە سەرباسی کورتە باسێک دەربارەی دیاردەی نیفاق و منافقان وەک لە باسەکانی پێشوودا ئاماژەمان پێکرد ژمارەیەک لە هەردوو تیرەی ئەوس و خەزرەج و هەندێک لە جوولەکەکانیش دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینە نیشتەجێ بوو و دەوڵەت و کۆمەڵگەی ئیسلامی خەمڵا بەڕواڵەت خۆیان بە مسلمان نیشاندا بەڵام لە دڵ و دەرونی خۆیاندا کافر بوون کە ئەوانە پێیان دەگوترێ منافقەکان جا لە 5 خاڵاندا بە کورتی باسی دەکەین نیفاق و منافقان چین یەکەم نیفاق یانی چی زانایان دەڵێن وشەی نیفاق لە دوو ڕیشەوە هاتووە یان لە نیفقەوە هاتووە یان لە نافەقاوە هاتووە جا ئەگەر لە نیفقەوە هاتبێ نیفق بریتیە لە هەر کوونێک دوو سەری هەبن نافەقائیش بریتیە لەو کوونەی جورج کە لە بیاباندا لێی دەدا و ئەو کوونەی کە لێوە دێتە دەر جیایە لەو کوونەی کە لێوە دەچێتە ژوور بە هەمان شێوش ئینسانی منافق شتێک دەردەخا جیایە لەوەی کە پەنهانی دەکات ئیسلام دەردەخا و کوفر پەنهان دەکات هەر بۆیە هەندێک جار لە کوردەواری خۆماندا بە منافقیان گوتووە دووڕوو کە باشتر وایە پێی بگوترێت دەغەڵ بە هەر حاڵ
وشەی نیفاقیان لە نیفقەوە هاتوویان لە نافەقاوە هاتووە. دووەم نیفاق کەی و بۆچی سەری هەڵدا؟ لە ڕاستیدا هەر لە سەرەتای نیشتەجێبوونی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینەدا و پەیدابوونی هێز و دەسەڵاتی ئیسلام لە مەدینە و دەوروبەریدا دیاردەی نیفاق دروست بووە و سەری هەڵداوە کە لە سەرەتاوە بە شێوەیەکی سادە بوو، بەڵام دواتر ئەو مەسەلەیە گەشەی کرد و ئاڵۆز بوو و لە سەرەتاوە کە ئیسلام بێهێز بوو زۆر لە کافرەکان خۆیان ناچار دەبینی بچنە حاڵەتی نیفاقەوە و بێمنەت بوون لە ئیسلام. بۆ وێنە عەبدوڵڵای بن ئەبی سەلول کە جارێکیان پێغەمبەر صلی الله عليه وسلم بە گوێ درێژێک بەلای مەجلیسەکەی عەبدوڵڵادا تێپەڕ دەبێ و تۆز و خۆڵی بۆ دەچێ، ئەویش خۆی دەمامک دەدا و دەڵێ ئەی کابرا ئەو دینەی کە تۆ هێناوتە ئەگەر حەقە و ڕاستە لە مەجلیسی خۆتدا دانیشە و خەڵک دێت و گوێت بۆ دەگرێ، بەڵام لە مەجلیس و جێگە و ڕێگەی خۆماندا ئەزیەتمان مەدە. عەبدوڵڵاه ئەو قسەی بە مەبەستێکی خراپ کردووە و ویستویەتی پێغەمبەر چاڵاشی و جموجۆڵی نەبێ و وەک چۆن بۆ ڕێنمایی خەڵک و ڕزگارکردنیاندا بە دوایاندا گەڕاوە وا نەمێنێ و ئەو قسەیەشی کە کردووە بە ئاشکرا کردوویەتی و کاتێک بووە کە کافرەکان شەرمیان لە ئیسلام و دەوڵەتەکەی نەکردووە و بە ئاشکرا مشریک بوون. بەڵام لە دواییدا خۆی و هەندێک لە هۆز و تیرەکەی کە بینیان ڕۆژ بە ڕۆژ ئیسلام بەهێز دەبێ پەنایان بردە بەر دەغەڵی و دووڕوویی و گوتیان ئەوە شتێکە و هاتووە کەواتە پێویستە بزاندرێ لە سەرەتادا کە ئیسلام کیان و دەوڵەتی نەبووە یان هەی بووە، بەڵام دەڵەمە و بێهێز بووە. کافرەکان بە ئاشکرا دژایەتی ئیسلامیان کردووە و مەبەست و هەڵوێستەکانیان دەرخستووە، بەڵام کە ئیسلام دەسەڵاتی پەیدا کردووە نیفاق و دووڕوویی پەیدا بووە و کافرەکان کوفری خۆیان شاردۆتەوە و لەو ڕێیەوە زیانیان بە ئیسلام گەیاندووە. ئێستاش و لەمە دواش نیفاق کاتێک پەیدا دەبێ کە مسلمانان ئەندازەیەک دەسەڵاتیان هەبێ، ئەگەر نا لە کاتێکدا مسلمانان چەوسێنراوە و بێدەسەڵات بن کەس ناچار نییە کوفرەکەی خۆی پەنهان بکات، بەڵکو بە ئاشکرا ئیعلانی کافریەتی خۆی دەکات. و هۆی پەیدابوونی نیفاقیش ئەوە بوو کە کافرەکان ویستیان زیانێکی زیاتر بە ئیسلام بگەێنن، چونکە بابای منافق زۆر لە بابای کافر بە زیانترە، چونکە مسلمان دەزانێت چۆن مامەڵە لەگەڵ کەسانێک بکات کە کوفرەکەی ئاشکرایە و دەزانێت چییە، بەڵام منافق کافرێکی درۆزن و پەنهانە و شێوازی هەڵسوکەوت لەگەڵیدا بە زەحمەتە و زۆر جار خەڵکی ساویلکەی مسلمانیش بە قسە و ڕەفتاری منافقەکان هەڵدەخەڵتێ. مەسەلەی نیفاقیش لە سەردەمی پێغەمبەر صلی الله عليه وسلمدا لە مەدینە پەیدا بووە، کاتێک کە دەوڵەت و کیانی ئیسلامی دروست بووە و پەرەیسەندووە، ئەگەرنا لە مەککە کە کافرەکان بەهێز و باڵا دەستبوون دیاردەی نیفاق و منافقان نەبووە. سێ جۆرەکانی نیفاق. لە ڕاستیدا نیفاق یەک جۆری هەیە و وەکو زاراوەیەکی شەرعی بە کەسێک دەگوترێ منافق کە کافرێکی پەنهان بێ، بەڵام لە ئەنجامی هاتنی هەندێک فەرمایشتی پێغەمبەر صلی الله عليه وسلم لەبارەی نیفاق و منافقەوە زانایان ناچار بوون بڵێن دوو جۆر نیفاق هەیە، نیفاقی گەورە و نیفاقی گچکە، یان نیفاقی کردەیی و نیفاقی عەقیدەیی. مەبەستیشمان لە نیفاقی بچووک نیفاقی کردەوە ئەوەیە کە کۆمەڵێک سیفەت کە سیفەتی منافقانن لە کەسێکدا دێنە دی، بەڵام کابرا لە دەرونی خۆیدا مسلمانە و کافر نییە، وەکو پێغەمبەر صلی الله عليه وسلم لە چەند فەرمایشتێکدا ئەو ڕاستیەی باس کردووە. یەشێک لەوانە دەفەرمێ چوار سیفەت لە هەر کەسێکدا هەبن ئەوە منافقێکی تەواوە، و هەر کەسێکیش یەکێک لەو سیفەتانەی تێدا بێ ئەوە یەکێک لە سیفەتەکانی منافقانی تێدایە تاکو دەستی لێ هەڵدەگرێ. ئەو چوار سیفەتەش بریتین لەوەی کە ئەگەر قسەیەکی کرد درۆ بکە، و ئەگەر پەیمانیدا پەیمان بشتێنێ، و ئەگەر بەڵێنیدا بەڵێنەکەی نەباتە سەر، و لە کاتی مشتومڕ و ناکۆچیدا سنوور ببەزێنێ و تووشی گوناح بێت. ئەو چوار سیفەتە لە هەر کەسێکدا هەبن منافقێکی تەواوە، و هەر کەسێکیش یەکێکیانی تێدا بێت ئەوە بەشێک لە نیفاقی تێدایە. جا لەبارەی ئەوەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم دەم فەرمایشتەدا فەرموویەتی منافقێکی تەواوە، زانایان گوتیانە یعنی ئەو کەسە نیفاقی گچکەی بە تەواوی تێدا هاتۆتە دی، نەکبوو بێتە ئەو منافقەی کە بەشی بە ئیسلامەوە نەما بێت، چونکە هیچ کام
لەو سیفەتانە پەیوەندی بە عەقیدەوە نییە. بەڵام هەندێکی دیکە لە زانایان گوتویانە هەر کەسێک ئەو چوار سیفەتەی تێدا بێنە دی و لەسەریان بەردەوام بێت ئەو کەسە ئیمانی نەماوە و بۆتە منافیقی تەواو. منیش وای بۆ دەچم هەر ئەمڕایە ڕاست بێت، چونکە بێگومان هەر کەسێک درۆکردن و بێبەڵێنی و پەیمان شکاندن و خراپەکاری لەلا بوو بێتە عادەت و نەریتێکی چەسپا و ناگونجێ ئیماندار بێ. نیفاقی گەورەش یان منافیقی گەورە چ پیاو بێ چ ئافرەت ئەوەیە کە لە دەرونی خۆیدا کوفری هەڵگرت بێ، بەڵام بەڕوالەت خۆی بە موسڵمان پیشان بدات کە ئەم جۆرەشیان زانایان نیفاقی بیرڕا ئیعتیقادی پێدەڵێن. نیفاقی گەورە گەورەترین جۆری کوفرە و بابای منافیقیش لە هەموو جۆرەکانی کافران خراپتر و بەزەڕتر و لە دواڕۆژیشدا لە هەمویان ئەشکەنجەی سەختترە، وەک خوای پەروەردیگار دەفەرمێ إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. وتبيغمان منافق كان لبلي خواروي دوزخدان هیچ یارمەتی دەرێکیش بۆ ئەوان چنگ ناکەوێ. وەکو چۆن بەهەشت دەرەجاتی هەیە دۆزەخیش دەرەکاتی هەیە، دەرەجات بۆ سەرکەوتنە و دەرەکاتیش بۆ شۆڕبوونەوەیە. جا منافقەکان لە دەرچی خوارەی دۆزەخدان. چوارەم نیشانەکانی منافقان و هەڵوێستەکانیان. من کە سەرنجی قورئانم داوە ئەو ئاەتانەی کە باسی منافقان دەکەن زیاتر لە 100 سیفەت و هەڵوێستی خراپیان باز دەکەن کە ناگونجێ لێرەدا هەمیان باز بکەین. پێویستە ئەو حەقیقەتە بزانین کە کوفری ئاشکرا ناسینی زۆر ئاسانە، چونکە دیارە و ئاشکرایە، بەڵام کوفری پەنهان نیفاق ناسینی بە زەحمەتە. هەر بۆیەش خوای پەروەردیگار ئەوەندە بە وردی تیشتی خستۆتە سەر منافقەکان، چونکە ئەگەر زۆر لە سیفەت و شێوە و هەڵوێستەکانیان باز نەکرێ زۆر کەس لە ناسینیاندا بە حاڵەدا دەچێ. هەر بۆیەش خوای زانا و شارەزا لە 20 ئاەتی سەرەتای سوورەتی ئەلبەقەڕەدا کە باسی ئیماندار و کافر و منافقەکان دەکات لە 5 ئاەتی یەکەمدا پێناسەی ئیماندار و پارێزکاران دەکات و لە 2 ئاەتی دواتر باسی کافران دەکات، بەڵام لە 13 ئاەتی دوای ئەواندا باسی منافقان دەکات، واتە 2 ئەوەندەی ژمارەی و ئاەتانەی کە تیاندا باسی ئەهلی کوفر و ئەهلی ئیسلام کراوە. هەروەها سوورەتێکیش هەیە بە ناوی ئەلمونافقون لە قورئاندا خوای کاربەجێ لە زۆر شوێندا باسی کردوون. بۆ وێنە هەندێک لە زانایان بە سوورەتی ئەتتەوبە دەڵێن سوورەتی ئەلفاضحە ئابروبەر، چونکە خوای باڵەدەست لەو سوورەتەدا ئابڕووی منافقەکانی بردووە. ئێستاش با سەرنجێکی خێرا لە ژمارەیەک لەو ئاەتانە بدەین. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. خوای پەروەردیگار لێرەدا ئاوا دەست پێ دەکات ومن الناس توێژەرەوانی قورئان دەڵێن لە ڕووی ڕەوان بێژیەوە ئەو دەستەواژەیە ئەوە دەگەێنێ کە لە نێو خەڵکیدا کەسانێک هەن نەناسراون، نامۆن و هەموو کەس نایان ناسێ. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر لە نێو خەڵکیدا کەسانێک هەن کە دەڵێن ئیمانمان هەیە بەخوا و بە ڕۆژی دوایی، وما هم بمؤمنین ئیمانداریش نین بەخوا و بە ڕۆژی دوایی، کە ئەوەش دەڵێن مەبەستیان ئەوەیە کە یخادعون الله والذین آمنوا دەیانەوێ خوا و ئەوانش کە ئیماندارن هەڵخەڵەتێنن، وما يخدعون إلا أنفسهم وما يشعرون، بەڵام بێجگە لە خۆیان هیچ کەس فریو نادەن و هەڵ ناخەڵەتێنن، بەڵام هەز ناکەن دوایی دەفەرمێ في قلوبهم مرض لە دڵیاندا نەخۆشی هەیە. اینجا باسی سیفەتەکانی دیکەیان دەکات کە چۆن بانگەشەی چاکەکاری ئیسلاح دەکەن، وەگەر پێیان بگوترێ خراپە مەکەن دەڵێن چاکەکار هەر ئێمەین، و باسی ئەوە دەکات کە چۆن ئەهلی ئیمان بەبێ عەقڵ لە قەڵەم دەدەن و دەڵێن ئەنوئمین کەما ئامەنە السوفەها تا کۆتایی سیفەتەکانیان کە خوای زانا زۆر بەڕوونی تیشتی خستۆتە سەریان. و لە شوێنێکی دیکەدا خوای پەروەردیگار سیفەتێکی دیکەی زۆر بنەڕەتی منافقەکان باز دەکات و دەفەرمێ بشر المنافقين بأن لهم عذابا أليما الذين يتخذون الكافرين أولياء من دون المؤمنين أيبتغون عندهم العزة فإن العزة لله جميعا. واتا مجدبدە بە منافقەکان کە ئازارێکی بەئێشیان هەیە لە دوا ڕۆژدا، ئەوانەی کە کافرەکان بە دۆز دەگرن لە زیاتی ئیمانداران
ئایا عیزەت و دەسەڵاتیان لێ داوا دەکەن بەهۆی ئەو پەیوەندیەوە بێگومان زاڵی و پایەبەرزی هەرهی خوایە. هەروە لە جێیەکی دیکەدا خوای بێوێنە تیشک دەخاتە سەر هەندێک لە سیفەتەکانی دیکەی منافقان و دەفەرموێ إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. واتە بێگومان منافقەکان وا ڕەفتار دەکەن کە خوا فریو دەدەن، بە تەئکید خوا ئەوان فریو دەدات کە لێ دەگەڕێت لە دنیادا وەک موسڵمان مامەڵەیان لەگەڵدا بکرێ و لە ڕاستیشدا پیسترین کافرن. کەواتە سیفەتێکی زۆر زەقی منافقەکان ئەوەیە کە دەیانەوێ خەڵکی هەڵخەڵەتێن و چاواشەیان بکەن. وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى وەکە هەڵدەستن بۆ نوێژ بە تەنبەڵیەوە هەڵدەستن، واتە نوێژ دەکەن بەڵام بە تەنبەڵی. يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا بۆ خەڵک ڕازیکردن و بەڕوو پاماییەوە نوێژ دەکەن و بە دەگمەنیش نەبێ باسی خوا ناکەن. دیارە ئەو دەگمەن باسکردنەشیان بۆ هەڵخەڵەتاندنی خەڵکە. مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. لو نێوانەدا دێن و دەچن نە بەلای ئەم لادا شکانەوە بەلای موسڵماناندا نە بەولادا بەلای کافرەکاندا کە ئەمەش لە ڕووی ڕواڵەتیەوەیە، ئەگەنا لە ڕووی دەرونیەوە بەلای کوفردا شکاونەوە. و هەر کەسێکیش کە خوا سەری لێتێک بدا بەهۆی کردەوەکانی خۆیەوە شایستەی سەر لێتێک چوونە، تۆ هیچ ڕێبازێکی بۆ نادۆزیەوە کە دەربازی بکەی و هیدایەتی بدەیت. هەروە وای بەرز و مەزن ڕوو لە ئیمانداران دەکات و دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين فترى الذين في قلوبهم مرض يسارعون فيهم يقولون نخشى أن تصيبنا دائرة فعسى الله أن يأتي بالفتح أو أمر من عنده فيصبحوا على ما أصروا في أنفسهم نادمين ويقول الذين آمنوا أهؤلاء الذين أقسموا بالله جهد أيمانهم إنهم لمعكم حبطت أعمالهم فأصبحوا خاسرين. أمس آية درباري عبد الله بن أبي سلول هاوشي وكاني أو هاتو نخوارو همو أوانشي كالقل جولكو نصراني كان دوستايتيو كينو بينيان هيا بابيانو أوي كبرجوندي دنيان دزدكي كواتا هر كسيك دوستايتي أهلي كتاب جوولەکە و نەسڕانیەکان بکاو لە دڵەوە خۆشی بوێن حەز بە سەرکەوتنیان بکە ئەوە بە تەئکید جیرۆدەی نیفاقە. هەر کەسێک حەز بە قازاند و سەرکەوتنی کوفر بکە جا هەر وڵاتێک بێ یان هەر کەس و لایەنێکی دیکە ئەوە لەوانە و کافرە. هەر کەسێکیش حەز بە شکستی موسڵمانان بکە لەبەر موسڵمانەتێکەیان ئەوە کافرە، چونکە ئەوە پێی دەگوترێت دۆستایەتی ڕەها. بەڵام ئەگە تەنیا موداراکردن بێ و لە دەروونەوە خۆشی نەوێن و بە سەرکەوتنیان دڵخۆش و بە ژێرکەوتنیان ناڕەحەت نەبێ ئەوە هەڵوێستەکەی بە کوفر داناندرێ و حکمەکەی تایە. لە سوورەتی ئەتتەوبەشدا لە ئایەتی 107 تا 110 خوای پەروەردیگار باسی مەسجد الضرارمان بۆ دەکات کە دەفەرمێ والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. یەکێک لە نەخشە و پیلانەکانی منافقەکان بۆ دژایەتیکردنی ئیسلام ئەوەیە کە لە بەرجی دیندا لە دین دەدەن، بۆ وێنە مزگەوتێک دروست دەکەن بەڵام مەبەستیان ئەوەیە کە تێیدا پیلان بۆ ئەهلی ئیمان دابنێن بۆ ئەوەی خۆڵەمێش بکەنە چاوی موسڵمانانەوە و ویان لێ حاڵی بکەن کە ئەوانیش بڕوایان بەدین هەیە، بەڵام لە ڕاستیدا تەنیا مەبەستیان
چاوبەستکردن و چاواشەکردنی مسلمانانە. مەسجدی ضیراریش ئەو مزگەوتە بوو کە کۆمەڵێک لە منافقەکانی سەردەمی پێغەمبەر صلی الله علیه وسلم دروستیان کرد و لەوێدا کەین و بەینیان لەگەڵ ڕۆمەکان هەبوو. پیلانیان دادەنا و ڕێیان خۆش دەکرد بۆ ڕۆم کە بێن و بەسەر مەدینەدا بدەن. بەڵام خوای شارەزا پێغەمبەر صلی الله علیه وسلمی ئاگادار کردەوە، بۆیە ئەویش کە لە جەنجی تەبوک گەڕایەوە هەندێک لە هاوڵانی نارد ئەو مزگەوتەیان ڕوخان. لە شوێنێکی دیکەدا هەروەها خوای عەزە وەجەل باسی هێندێکی دیکە لە سیفەتی منافقەکانمان بۆ دەکات و دەفەرمێ: المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون. وتبياواني منافق وآفرتاني منافق هندێکیان لە هێندێکیانن، پشتی یەک دەگرن، فەرمان بە خراپە دەکەن و ڕێ لە چاکە دەگرن. ئەگەر ئێستا بەتەنیا ئەو دوو سیفەتە بکەی بە تەرازوو زۆر کەس لە کۆمەڵگای خۆماندا سیفەت منافق دەردەکەون کە لە کۆڕ و سیمینار و ڕۆژنامە و گۆڤارەکاندا فەرمان بە خراپە دەکەن و ڕێ لە چاکە دەگرن و ئیباحیەت بڵاو دەکەنەوە و دژی حەیا و حەشمەت و ئەدەب و ڕێز قسە دەکەن. اینجا دەفەرمێ: ويقبضون أيديهم دەستی خۆیان دەگرنەوە و ئامادەنین یارمەتی لێ قەوماوان بدەن. نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون. ئەوان خۆیان لەبیر چۆتەوە، خواش ئیهمالی کردوون، بێگومان منافقەکان لاڕێن. لە سوورەتی المنافقینیشدا کە 11 ئاەتە باسی منافقەکان دەکات و ئاوا دەست پێ دەکات: إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبين. وتكاتيك كمنافق كان هاتن بولاد دلين شادي دەدەین تۆ پێغەمبەری خوای، خوا دەزانێت کە تۆ پێغەمبەری ئەوی، بەڵام خوا شایدی دەدا کە منافقەکان درۆ دەکەن. پێنجەم، پوختەی پێناسەی منافقەکان. پێناسەی منافقەکان بە پوختی و کورتی ئەوەیە کە منافقەکان حیزبی شەیطانن. لەو بارەوە خوای بەرز لە سوورەتی المجادلە ئاوا باسی منافقەکان دەکات و دەفەرمێ. ئاەتەکانی 14 و 15 و 16 و 17 و 18 و 19 سوورەتی المجادلە. شایدی باسە خوای پەروەردیگار لە قورئاندا 2000 وشەی حیزبی شەیطانی بەکارهێناوە، هەردوو جاریش بۆ پێناسەی منافقەکانی بەکارهێناوە. دەفەرمێ: تەماشای ئەوانە ناکەی کە دۆستایەتی لەگەڵ کەسانێک دەگرن کە خوا لێیان تووڕە بووە، واتە جوولەکەکان نە لە ئێوەن نە لەوانیشن، نە جوولەکەن نە موسڵمانن، سوێندیش بە درۆ دەخۆن و دەشزانن کە درۆ دەکەن. اینجا دوای ئەوەی کە باسی سیفەتەکانیان دەکات دەفەرمێ: ئەوانە کەسانێکن کە شەیطان سواری ملیان بووە و بەسەریاندا زاڵ بووە و کردوونی بە وڵاخی سواری بۆ خۆی، یادی خوای لەبیر بردوونەوە. ئەوانن پێڕی شەیطان، ئاگادار بن پێڕی شەیطانن زەرمەندەکان. کەواتە باشترین پێناسە بۆ منافقەکان ئەوەیە کە بڵێن دەستە و پێڕ و تاقمی شەیطانن. هەروەکو خوای کاربەزێ دۆستایەتیکردنی خوا و دۆستایەتیکردنی پێغەمبەر و ئەهلی ئیمانی کردووە بە دیارترین سیفەتی حیزبی خوا، حیزب الله، کە ئەم وشەیەش 3 جار لە قورئان داهاتووە، 2 جار لە ئاەتی 22 سوورەتی المجادلەدا و جارێکیش لە ئاەتی 56 سوورەتی المائیدەدا. هەمووشیان بۆ کەسانێک بەکارهاتوون کە دۆستایەتی خوا و دۆستانی خوا دەکەن، کەواتە تایبەتمەندترین سیفەتی ئیمانداران بریتیە لە دۆستایەتیکردن لەگەڵ خوا و پێغەمبەری خوا و ئەهلی ئیماندا. هەروەها تایبەتمەندیترینی سیفەتی منافقەکانیش بریتیە لە کەین و بەین و هەبوون و دۆستایەتیکردنی کافرەکان. 3 ئاگاداری دەربارەی منافقەکان. 1. لەم ڕۆژگارەماندا پێویستە منافقەکان چاک بناسین، دیارە ئەویش لە ڕێی سیفەتەکانیانەوە کە خوای زانە و شارەزا لە قورئاندا و پێغەمبەرمان صلی الله علیه وسلم لە سونەتدا بۆ ئێمەیان خستوونەتە ڕوو. بۆیە پێویستە زۆر لەو ئاەتانە ورد بینەوە کە باسی منافقەکان دەکەن، چونکە لە کۆمەڵگەی ئێمەدا کەسانێکی زۆر هەن کە بانگەشەی مسلمانەتی دەکەن، بەڵام بەکردەوە شتێکی دیکەن و سیفەت و ئاکار و هەڵوێستیان سیفەت و هەڵوێستی منافقانن. 2. هەڵسو و کەوتکردن لەگەڵ منافقەکاندا واقع بینی و دووربینی و وریایەکی زۆری دەوێت. پێغەمبەرمان صلی الله علیه وسلم
ئەوەندەی بەدەست منافقەکانەوە تووشی گرفتاری و ناڕەحەتی بووە هێندە بەدەست کافرەکانەوە تووشی گرفتاری و ناڕەحەتی نەبووە و هەوڵی داوە ئەو پەڕی حیکمەت و لێزانی بەکاربهێنێ بۆ هەڵسوکەوتکردن لەگەڵ منافقەکاندا. بوخاری و مسلیم هێناویانە کە زارێک عومەر خوالی ڕازی بێ لەبارەی عەبدوڵڵای بن ئەبی سەلولی منافقەوە کە هەڕەشەی لە موسڵمانان کرد بوو بە پێغەمبەر دەفەرمێ ڕێگان بدە با لە ملی ئەو منافقە بدە. پێغەمبەر صلی الله علیه وسلمیش دەفەرمێ واسی لێبێنە چونکە دوایی خەڵک دەڵێن محەممەد هاوڵانی خۆی دەکوژێ، بەڵێ هەڵسوکەوت لەگەڵ منافقەکاندا بە زەحمەتە و لێزانی و وریایی زۆری دەوێت و لە قۆناغێکەوە بۆ قۆناغێکی دیکە جیاوازی هەیە، چونکە پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەرەتای دامەزراندنی دەوڵەتی ئیسلامیدا سینگفراوانی و لێبوردنی زیاتری لەگەڵ منافقەکان ئەنجام داوە، بەڵام لە دوای تەمەنی مبارەشیدا زیاتر لەگەڵیان توند و سەخت گیر بووە و خوای پەروەردگار لە سوورەتی ئەت-تەوبە و سوورەتی ئەت-تەحریمیشدا ئەم فەرمانەی بە پێغەمبەر کردووە کە دەفەرمێ يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. واتای پێغەمبەر تژی کافر و منافقەکان تێبکۆشە و لە سەریان تووتبە. هەروە لە ئەسیرە نەبەویەدا هاتووە کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە دوای تەمەنی مبارەکیدا ڕۆژێک فەرمانی بە مسلمانان داوە کۆمەڵێک لە منافقەکانی ناوهێنان و کوردونیە دەرێ و هەندێکیش لە منافقەکان مابوون کە ناوەکانی بە حودەیفەی کوڕی یەمان فەرموون خوا لێ ڕازی بێ و بۆیە پێی گوتراوە خاوەنی نهێنی پێغەمبەر صلی الله علیه وسلم صاحب سر الرسول. سێ منافقەکان دەگونجێت تۆبە بکەن بەڵام مەرزەکانیان قڕسترن لە تۆبەکردنی خەڵکی دیکە، وەک خوای پەروەردگار باسی منافقەکان دەکات لە دواییدا باسی مەرزەکانی گەڕانەوەیان دەکات و دەفەرمێ إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. واتا جگە لەوانەی کە دەگەڕێنەوە و چاکەکاری دەکەن و دەست بەڕێنمایی خوا دەگرن و دینداریەکی ساغیش بۆ خوا دەکەن ئەوانە لەگەڵ ئیمانداران و خوش لەمە و دوا پاداشتی گەورە دەداتە ئیمانداران. هەڵبەتە قڕسترین مەرجەکانی گەڕانەوە تۆبەی منافقەکان شتێکی منتیقیە، چونکە ئینسان تا دەردەکەی سەختتر بێ دەرمانەکەشی زیاتر و ئاڵۆزتر دەبێت. نیفاقیش دەردێکی زۆر کوشندەیە و جۆرە کوفرێکی زۆر سەختە، بۆیە چارەسەر و پەشیمان بوونەوەش لێی دەبێت چارەسەرێکی تێکەڵاو بێ کە لە چوار شت پێک دێ. ئەلیف بەکردەوە بگەڕێتەوە بۆ لای خوا بە دوای گەڕانەوە چاکەکاری بکە، جیم دەست بە دین و ڕێسمانی خواوە بگرێ، دال کە تا ئێستا ڕیایی هەبووە لەمە و دوا بۆ خوا ساغ و یەکلا بێتەوە. دووبارە سڵاو خۆشەویستانم، لە ئەڵقەی ئەم جارە دێنە سەرباسی چەند ڕووداوێکی گرنگی دوای جەنگی ئوحود. هەرچەندە مسلمانان لە جەنگی ئوحوددا تێشکان بەهۆی چەند کەم و کوڕیەشی خۆیانەوە، بەڵام ئەو دەرس و پەندانەی کە لەو جەنگەدا وەردەگیرێن وەک پێشتر گوتمان و زۆری چشمان لێ خستنە ڕوو زۆر گەورەترن لەو زەرەر و زیانانەی کە هاوڵانی پێغەمبەر صلی الله علیه وسلم لەو جەنگەدا کردیان و لە دوای جەنگی ئوحود کۆمەڵێک ڕووداوی گرنگ ڕوویان داوە لە ژیانی پێغەمبەردا کە هەشتیان لێ دەخەینە ڕوو. یەکەم غەزای حەمڕای ئەسەد، شوێنێکە 8 میل لە مەدینەوە دوورە. تەبەڕانی بە سەنەدێکی صەحیح لە عەبدوڵای کوڕی عەباسەوە دەجێڕێتەوە و دەڵێ کافرەکان بە سەرکردایەتی ئەبوو سوفیان دوای جەنگی ئوحود کە گەڕانەوە بەرەو مەکە لە بەینی خۆیاندا گوتیان نا محەممەدتان کوشت و نەکچانی تازەتان بەدیلگرتن، خراپترین شتتان کرد با بگەڕێنەوە سەریان. لە ڕیوایەتێکی دیکەدا هاتووە کە گوتیانە با بگەڕێنەوە سەریان و بە یەکجاری بنبڕیان بکەین. جەنگی ئوحود لە ڕۆژی شەممە 15 شەوالی ساڵی سێمی کۆچیدا ڕوویداوە. ئەو ڕۆژە کە شەڕەکە کۆتایی پێهات قوڕەیشەکان گەڕانەوە بەرەو مەکە. دواتر پێغەمبەر صلی الله علیه وسلم بیستی ئەبوو سوفیان و سوپاکەی بە تەمان بگەڕێنەوە و هێرش بکەنە سەر مەدینە. بۆیە هەر ڕۆژی دواتر واتە ڕۆژی یەکشەممە 16 شەوال پێغەمبەر صلی الله علیه وسلم بڕیاریدا بە دوای دوژمن بکەوێ، بەڵام ڕایگەیان با هیچ کەس بۆ ڕاوەدوونانی دوژمن لەگەڵمان نەیەت مەگەر کەسێک کە لە جەنگی دوێنەیدا بەشداری کردووە. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم کە بۆ خۆی بە چەند شوێن بریندار بووە
و هاوڵانی بەڕێزێکی زۆربەیان بریندار بوون و هیوایان هەبوو بەو ئەندازێ برینەکەی سەخت بوو کە دەبوایە یەکێکی دیکە هاوکاری بکات بۆ ئەوەی سواری وڵاغ بێ یان بڕوا، بەڵام ویستیان فەرمانی پێغەمبەر جێبەجێ بکەن، خۆیان ئامادەکرد بۆ ئەو شوێنەی کە پێغەمبەر مەبەستێتی. بۆیە دوایی خوای پەروەردیگار چەند ئایەتێکی ناردە خوار لە مەدحی ئەو کەسانەدا کە بە برینداریش ئامادە بوون فەرمانی پێغەمبەری خوا جێبەجێ بکەن. بەو شێوەیە پێغەمبەر صلی الله علیه وسلم و هاوڵانی ڕۆیشتن تا گەیشتنە حەمڕا ئەسەد و عەبدوڵای کوڕی مەکتوم بە سەرپەرشتیاری مەدینەی دانا. پێغەمبەر صلی الله علیه وسلم ڕۆژانی دووشەممە و سێشەممە و چوارشەممە لەوێ مایەوە. لەو کاتەدا کە پێغەمبەر صلی الله علیه وسلم لە ڕێدا بوو بەرەو حەمڕا ئەسەد گەیشتە مەعبەدی کوڕی ئەبی مەعبەد الخوزاعی کە ئەو کاتە کافر بوو، بەڵام لە دواییدا ئیمانی هێناوە. سەرخۆشی لە پێغەمبەر کرد و گوتی بەڕاستی زۆرمان پێناخۆش بوو کە ئەو بەڵایەتان بەسەر هات. دوای مەعبەد کە لە پێغەمبەر صلی الله علیه وسلم جیابەوە و بەرەو لای مەکە ڕۆیشت، گەیشتە ئەبوو سوفیان و سوپاکەی و لە شوێنێک بە ناوی ئەڕڕوحا کە بەرەو مەدینە داهاتن. ئەبوو سوفیان لێی پرسی ئەی مەعبەد دەنگ و باس چییە؟ ئەویش گوتی گەیشتمە محەممەد و هاوڵانی کە بەرەو ئێرە دێن بە سوپاکەیەوە کە لە چەکدا خۆیان بزر کردووە وەکو شێری بریندار، زۆر بە تووڕەیی بەرەو ڕووتان دێن. ئەبوو سوفیان گوتی بەڕاستە؟ مەعبەدیش گوتی بەڵێ بەڕاستمە و ئەگەر پەلە نەکەی لە دەستیان دەرباسان نابێ. لەو کاتەدا کاروانێکی عەبدولقەیس بەلایاندا تێپەڕی. ئەبوو سوفیان لێی پرسین بۆ کوێ دەچن؟ گوتیان دەچین بۆ مەدینە بۆ ئەوەی زەخیر بێنی. ئەبوو سوفیان گوتی من نامەیەکتان پێدا دەنێرم بۆ محەممەد، هەندێک قسێ بیگێرن، دوایی کە هاتن بۆ مەکە باری وڵاخێک مێوشتان دەدەمێ لە بازاڕی عوکاف لە پاداشتی ئەوەدا کە ئەو چەند قسەیەم بۆ بگێنن. ئەوانیش گوتیان باشە قسەکانت چین؟ ئەبوو سوفیان گوتی بە محەممەد بڵێن ئەوە سوپای قوڕەیش بەرەو ڕووتان دێن بۆ ئەوەی بەیەکجاری بنبڕتان بکەن. اینجا کاتێک کە ئەو کاروانی عەبدولقەیس گەیشتە پێغەمبەر و هاوڵانی بەڕێزی و ئەو ڕاستپاردەیی ئەبوو سوفیانی پێڕاگەیاندن، پێغەمبەر صلی الله علیه وسلم و هاوڵانی لە وەڵامدا ئەم ڕستەیان فەرموو حەسبونا الله ونعم الوەکیل، واتە خوا بەسمانە و چاکترین کەسیش کە خۆمانی پێ بسپێرین خوایە. کە ئەمە پێش ئەوە بوو بگاتە حەمڕا ئەسەد، دوایی دەگەنە ئەوێ و بۆ ماوەی 3 ڕۆژان لەوێ دەمێننەوە، بەڵام ئەو سوفیان ترسا و نەیتوانی بۆیان بێت. بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم و هاوڵانی دوای ئەو چەند ڕۆژە دەگەڕێنەوە. لە سەری گەڕانەوەیاندا بۆ مەدینە دەگەنە ئەبوو عزەت الجەمحی کە کابرایەکی شاعیر و لە زەنجی بەدردا لەلایەن موسڵمانانەوە بەدیلگیرا بوو. پێغەمبەر بەبێ بەرامبەر ئازادی کرد بوو، بەڵام دووبارە هات بۆ دژایەتیکردن و جەنگکردن لەگەڵ موسڵمانان. بۆیە هاوڵان گرتیان و هێنیان بۆ خزمەت پێغەمبەر. ئەویش پاڕایەوە گوتی ئەی پێغەمبەری خوا ئەم جارش ئازادم بکە، جارێکی دیکە نایەمەوە بۆ دژایەتی تۆ. پێغەمبەر صلی الله علیه وسلم ئاوا وەڵامی دایەوە و فەرمووی سوێند بەخوا بەرت نادەم، بچیەوە مەکە و دەست بە سمێڵاندا بێنی و بڵێ 2 جاران محەممەدم هەڵخەڵەتاندووە، زوبێر لە ملی بدە. دوایی ئەم ڕستەی فەرموو کە ئێستا بۆتە پەند لا يلدغ المؤمن من جحر مرتين، واتە بڕوادار نابێت 2 جاران لە کونێکەوە بگەزرێ. دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم چۆ مەدینە، ئەم ئاەتانەی بە بۆنەی حەمڕا ئەسەدەوە بۆ هاتنە خوار کە مەدحێکی زۆری لەلایەن خوای پەروەردیگارەوە تێدایە بۆ ئەو هاوڵە بەڕێزانەی کە لەو کاتە سەغڵەت و ناڕەحەتەدا بە برینداریەوە بدم بانگوازی پیغمبر صلی الله علیه وسلم چون الذين استجابوا لله والرسول من بعد ما أصابهم القرح للذين أحسنوا منهم واتقوا أجر عظيم الذين قال لهم الناس إن الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم إيمانا وقالوا حسبنا الله ونعم الوكيل فانقلبوا بنعمة من الله وفضل لم يمسسهم سوء واتبعوا رضوان الله والله ذو فضل عظيم إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين واتا أوانيك بدن بانجي خواو پیغمبری خواوتون دوای أويك برينيان تيبو بو أوانيان كساككارن أهلي باريزن پاداشتيچي گورهيا أوانيك خلق بيان گوتن کاروانەکەی عەبدولقەیس خەڵکی بۆتان کۆبوونەوە ئەبوو سوفیان و سوپاکەی لیان بترسێن بەڵام ئەو هەڕەشەیە ئیمانی زیادکردن ئینسانی ئیماندار لە سەختی و ناڕەحەتیاندا ئیمانەکەی زیاتر ساغ دەبێتەوە تیقی ڕەسەنیش هەتا زیاتر شتی پێ ببڕێ
تیشتر دەبێ وەگوتیان حەسبونا الله ونعم الوەکیل خوا بەسمانە و ئەو چاکترین کار پێ سپێدراوە و سەرنجام بە نیعمەت و بەخششێکی زۆری خواوە گەڕانەوە چونکە لەوێ بازاری لێبوو کڕین و فرۆشتنیان کرد بە قازانجیشەوە گەڕانەوە هیچ ئازارێکیان توش نەبوو بە دوای ڕەزامەندی خوا کەوتن کە لەو کاتەدا ڕەزامەندی خوا لەوەدا بوو واکە بە برینداری بڕۆن بەدەم بانگەوازی خواوە چونکە هەمیشە ڕەزامەندی خوا لە جێبەجێکردنی فەرمانی خوا و پێغەمبەری خوادایە و بێگومان خوا خاوەنی بەخششی گەورەیە دوایی دەفەرمێ إنما ذلكم الشيطان يخوف أولياءه فلا تخافوهم وخافوني إن كنتم مؤمنين واتا أو الشيطان كالدوستكاني خوي دتان ترسيني لوان ما ترسينو لمن بترسين أجر إيمان دارن واتا أوي إيمان دار بي دبي ترسي هر زوري تنيا لخوا بي نقل غير خوا وەک باسمان کرد هەر چەندە مسلمانان لە جەنجی ئوحوددا سەرکەوتنیان بەدەستنەهێنا بەڵام چەسپین و ئازایەتی پێغەمبەر و هاوڵانی لە مەیداندا و گوێڕایەلی و فەرمانبەری هاوڵانیشی پاش ڕۆژێک لە جەنگەکە کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمانی کرد بەو هاوڵانەی کە لە جەنگەکەدا بەشدار بوون بۆ ڕۆیشتن بەرەو حەمرا لە سەد و بە مەبەستی ڕوبەڕووبوونەوەی سوپای کافرەکان ئەم هەڵوێستە ئەو پەڕی ئازایەتی و ئیمانی پتە و دامەزراوی بۆ مسلمانان دەگەێنێ هەڵاتن و پاشەکشەکردنی سوپای کافرەکانیش بە سەرپەرشتی ئەبوو سوفیان بێهێز و پێزی خۆی و سوپاکەی دەسەلمێنێ دووەم سەریەی ئەبوو سەلەمە المەخزومی یەکی دی لەو ڕووداوانەی کە لە دوای جەنجی ئوحود ڕوویان داوە لە مانجی محەڕەمی ساڵی چوارەمی کەوتیدا ئەوە بوو کە پێغەمبەر صلی الله علیه وسلم دوای ئەوەی هەواڵی پێگەیشت کە بەنی ئەسەد بە فەرماندەیی تەڵحە و سەلمەی کوڕانی خوێلد دەیانەوێ بەسەر مەدینەدا بدەن هێزێکی بە فەرماندەیی ئەبوو سەلەمە المەخزومی ئامادە کرد کە 150 جەنگاوەر بوو لە کۆچکەران و پشتیوانان و پێی فەرموو بڕۆ هەتا دەگەی سەر زەمینی بەنی سعد دوایی شەبەیخون بکە سریان پێش ئەوەی لەسەرت کۆبنەوە اینجا ئەبوو سەلەمە خۆی و جەنگاوەرەکان ڕۆیشتن و بەسەری دادان و مەڕ و ماڵاتێکی زۆری لێ بە غەنیمەت گرتن و بەدەستکەوتەوە گەڕایەوە بۆ مەدینە دیارە ئەو چاڵاکێش دوای جەنجی ئوحود نەبەزین و ئازایەتی هاوڵان دەسەلمێنێ و پەرۆشیان بۆ دینی خوا دەردەخات سێم کوشتنی خالی کوڕی سوفیان الهەذلی لەلایەن عەبدوڵای کوڕی ئونیسەوە عەبدوڵای کوڕی ئونیس کە هاوڵێکی زۆر ئازە و چالاک بوو پێغەمبەر صلی الله علیه وسلم پێی فەرموو بیستومە خالیدی کوڕی سوفیان الهەذلی دەیەوێ سوپا کۆ بکاتەوە و بەسەر مەدینەدا بدە ئێستا لە عەرنەیە و بچۆ بیکوژە واتە ئەو سەری مارەکەیە ئەگەر ئەوت کوشت هەموو سوپاکە پەرتەوازە دەبێ و هیچیان بۆ ناکرێت عەبدوڵڵا دەڵێ ئەی پێغەمبەری خوا هەندێ باسم بۆ بکە بۆ ئەوەی بیناسم چونکە تا ئێستا نەمبینیوە پێغەمبەریش صلی الله علیه وسلم چەند نیشانەیەکی پێ دەڵێ و دەفەرمی ئەگەر بینیشت موچڕکێکت پێدا دێ و دەلەرزی عەبدوڵڵا دەڵێ دوای ئەوەی کە پێغەمبەر نیشانەکانی پێگوتم چوون بۆ عەرنا لەوێ ئەو کابرایەم بینی بە نیشانەکانی ناسیمەوە بەڵام ئەو منی نەناسی لێ نزیک کەوتمەوە گوتی تۆ چی منیش گوتم بیستومە دەتەوێت سوپا کۆ بکەیەوە و بەسەر محەممەد و هاوڵانی دابدەی منیش هاتووم بۆ لات ئەگەر هاوکاریەکم پێ بکرێت ئەویش گوتی بەڵێ دەی زۆر چاکە بەخێر بێ منیش تۆزێک لەگەڵیدا ڕۆیشتم و دوایی بە شمشێر لێمدا و کوشتم کۆمەڵە ئافرەتێکی لە دەور پشت بوون بەزێم هێشت کە بەسەریدا بگرین بۆ خۆشم هاتمەوە بەو شێوەیە پێغەمبەر صلی الله علیه وسلم کە بشتویەتی دوژمن دەیەوێ هێزی بۆ کۆبکاتەوە پێش ئەوەی دوژمن بەسەریدا بدا لێی نەگەڕاوە و خۆی دەست پێشخەری کردووە و بەرنامەی ئەوانی تێکدا و نیازی خراپەکارانەیانی پوچەڵ کردوتەوە هەر بۆیەش گوتراوە هێرشبردن هۆکاری بەرگریە چوارەم کارەساتی ئەڕەجیع لە سەردەستی عەضڵ و ئەلقارە یەکێک لە ڕووداوە دڵتەزێنەکان کە لە مانجی سەفەری ساڵی چوارەمی کەوتیدا ڕوویدا کارەساتی ئەڕەجیع بوو لە سەردەستی دوو عەشیرەت بە ناوی عەضڵ و ئەلقارە کە هاتن بۆ لای پێغەمبەر و گوتیان ئەی موحەممەد هێندێک لە هاوڵانی بەڕێزت بنێرە بۆ نێو ئێمە چونکە خەڵکەکەمان پێیان خۆشە لە ئیسلام شارەزا بن پێغەمبەری صلی الله علیه وسلم دەکەس لە هاوڵانی بەڕێزی لەگەڵدا ناردن فەرماندەیان عاسمی کوڕی ثابتی کوڕی ئەلئەفلەح بوو لەگەڵیان چوون تا گەیشتنە شوێنێک بە ناوی عەسفان لەوێ عشیرەتێک بە ناوی بەنو لحیان لە هۆزی هەذیل بە 100 جەنگاوەرەوە هەڵیان کوتایە سەریان و لە ئەنجامدا هەشتیان لێ شەهید کردن و دوو کەسیشیان لێ بەدیلگرتن و لەگەڵ خۆیان بردنیان بۆ مەککە لەوێ فرۆشتنیان بە قوڕەیشیەکان
بۆ ئەوەی ئەوانەی کە جەرگ سوتاو بوون لە تۆڵەی کە سوکاری خۆیاندا بیان کوژنەوە. ئەو دوو هاوڵا بەڕێزەش خوبەیب و زەیدی کوڕی ئەددەثنە بوون. بەسەرهاتی جەنازەکەی عاسمیش بەو شێوەیە بوو. دوای شەهیدبوونی قوڕەیشەکان ویستیان پارچەیەک لە لاشەی عاسم بەرنەوە بۆ ئەوەی بیناسنەوە و لێیان معلوم بێ کە عاسمە و کوژراوە. بەڵام بە فەرمانی خوا کۆمەڵە زەردەواڵەیەکی زۆر لە لاشەکەی ئاڵان و کەس نەیتوانی نزیکی ببێتەوە و نەیانتوانی پارچەی لێ بکەنەوە. خوبەیبیش ماوەیەک لە سنجدا هێشتیانەوە. دوایی بڕیاریاندا بیکوژن. پێش ئەوەی بیکوژن داوای لێکردن مۆڵەتی بدەن دوور کات نوێژ بکات کە نوێژەکەی کرد و سەلامی دایەوە گوتی بەخوا ئەگەر لەبەر ئەوە نەبووایە بڵێن لە مردنێ دەترسێ نوێژەکەم زیاتر درێژ دەکردەوە. دوایی گوتی اللهم احصهم عددا واقتلهم بددا ولا تبقى منهم أحدا. اینجا کوشتیان. عەقبەی کوڕی ئەلحارث کوشتی. دوای ئەبوو سوفیان بە زەیدی گوت پێت خۆش نییە محەممەدمان دەست بکەوەی بیکوژین تۆش لە نێو ماڵ و خێزانت بی؟ گوتی نەخوێت سوێند بەخوا نامەوێ من لە نێو خێزانمدا بەخۆشی بژیم و پێغەمبەریش دڕچێک بە پێیدا بچێ. ئەبوو سوفیان گوتی هیچ کەسم لە نێو خەڵکدا نەدیوە کەسیان هێندەی هاوڵانی محەممەدیان خۆش بێ. زەیدیش سەفوانی کوڕی ئومەیە کڕی و لە تۆڵەی بابیدا کوشتی. پێنجەم کارەساتی بئر المەعونە. ئەم کارەساتەش لە مانجی سەفەری ساڵی چوارەمی کۆچیدا بوو وەک کارەساتی ئەڕەجیع دڵتەزێن بوو کە بێگومان ئەو هاوڵە بەڕێزانەی لەو دوو کارەساتەدا شەهید بوون لە ڕێی بانگەوازدا بوو چونکە ئەوانە لە شەودا نەکوژداون بەڵکو دوای ئەوەی کە پێغەمبەر نردوونی بانگەواز بکەن و خەڵکێک بۆ ئیسلام بانگ بکەن و شەریعەتی خۆیان لێ حاڵی بکەن شەهیدیان کردوون. کورتەی ڕووداوەکە بەم شێوەیە. کابرایەک بە ناوی ئەبوو بەڕائی عامری کوڕی مالیک کە بە مەلاعیب الئەسنا ناسرا بوو هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم و پێغەمبەریش داوای لێکرد کە مسلمان بێ بەڵام مسلمان نەبوو. دواتر داوای لە پێغەمبەر کرد و گوتی ئەگەر هێندێک لە هاوڵانی خۆتم لەگەڵ بنێری بۆ لای خەڵکی نەزد و بانجیان بکەن بۆ ئیسلام من پێم وایە بەدەم بانگەوازەکەتەوە دێن. پێغەمبەریش صلی الله علیه وسلم فەرمووی مەترسیم هەیە خەڵکی نەزد غەدریان لێ بکەن. ئەویش گوتی من پەنایان دەدەم. اینجا پێغەمبەر ئەلموندیری کوڕی عەمڕ و حەفتە لە هاوڵانی لەگەڵ نات لەوێ لە بئر المەعونە یەکێک لە هاوڵان کە ناوی حەرامی کوڕی مەلحان بوو نامەی پێغەمبەر صلی الله علیه وسلمی برد بۆ عامری کوڕی ئەطفیل کە یەکێک بوو لە سەرانیان. بەڵام ئەو کابرایە پێشەوەی نامەکەی پێغەمبەر بخوێنێتەوە فەرمانی کرد و حەرامی کوڕی مەلحانی شەهید کرد. حرام کە خوێنی خۆی بینی پێش مردنی گوتی الله ئەکبەر فوست و رب الكعبە. دوایی عامر داوای لە بەنی عامر کرد کە بچن و ئەو حەفتە هاوڵەی پێغەمبەر صلی الله علیه وسلم بکوژن بەڵام ئەوان وەڵامیان نەدایەوە و ڕازی نەبوون پەیمانی ئەبوو بەڕا بشتێنن. بەڵام لە بەنی سلیم سێتیرە بە ناوی عەسیە و ڕەعل و دەکوان بە دەنجێوە هاتن و لەو هاوڵە بەڕێزانەیاندا و شەڕیان لەگەڵ کردن تا هەمویان شەهید کردن جگە لە کەعبی کوڕی زەید کە بە برینداری دەربازی بوو دواتر لە جەنجی خەندەقدا شەهید بوو. دوایی عەمری کوڕی ئومەیەی ضەمری و منذری کوڕی عەقبەی کوڕی عامر کە لە دووری سەربازگەی هاوڵانیان بوون تەمەشایان کرد باڵندە و خەل و داڵ لەو ناوچەیە بە ئاسمانەوەن کە چوون بینیان هاوڵەکانیان هەموو لەوێ شەهید کراون. ئەلموندیر دەست دەکا بەشەر لەگەڵیان تا شەهید دەبێ و عەمری کوڕی ئومەیەش بەدیل دەگیرێ. اینجا کە عامر زانی عەمر لە مضیرە ئازادی کرد دوایی عەمر بەڕێ دەکەوێ بۆ مەدینە لە ڕێگا دەگاتە دوو نەفەر لە عەشیرەتی بەنی عامر و هەردووچیان دەکوژێ. نازانێ کە هۆزی بەنی عامر پەیمانیان هەیە لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلم کە دەگاتە مەدینە و هەواڵەکە بە پێغەمبەر دەگەیەنێ کە هاوڵان هەمیان شەهید کراون. پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر دڵتەنگ دەبێ. دوایی عەمری کوڕی ئومەیە بە پێغەمبەر ڕادەگەێنێ کە لە گەڕانەوەدا لە ڕێگادا دوو کەسی کوشتون کە هەردووچیان لە بەنی عامر بوون. پێغەمبەریش صلی الله علیه وسلم دەفەرمێ دوو کەست کوشتون کە دەبێ خوێنەکانیان بدەم و خوێنەکەیانیان دەدات. شەشەم
زەینەب و سەلەمە بوون بە هاوسەری پێغەمبەر صلی الله عليه وسلم. یەکێکی دیکە لەو ڕووداوانەی کە لە دوای جەنجی ئوحود ڕوویان داوە ئەوەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم دوو لە هاوسەرانی بەڕێزی هێناوە. یەکەمیان زەینەبی کچی خوزەیمە کە بە المەساکین ناساوە پێشتر خێزانی عەبدوڵڵای کوڕی جەحش بوو کە لە جەنجی ئوحوددا شەهید کراوە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە مانجی ڕەمەضاندا مارەی کردوتەوە و 8 مانگ لەلای بۆ و پاشان کۆچی دوایی کردووە. دووەمیان سەلەمە کە پێشتر خێزانی ئەبوو سەلەمە بووە و لە ئەنجامی چەند برینێکدا کە لە جەنگدا تێی بوون کۆچی دوایی کردووە. پاشان پێغەمبەر صلی الله عليه وسلم سەلەمەی مارە کردوتەوە. کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم ناردیە لای سەلەمە کە مارەی بکاتەوە و گوتی بە پێغەمبەری خوا بڵێن کە تەمەنم زۆرە و منداڵم هەن و ئافرەتێکم زۆر غیرەم هەیە، یعنی زۆر بە هەوێداری ناڕەحەت دەبم، هەروە هیچ کام لە خزمەکانیشم لێرە نیت. پێغەمبەر صلی الله عليه وسلم کەسێک ڕادەسپێرێ و وەڵامی بۆ دەنێرێ کە لە ڕووی تەمەنەوە لەو بەتەمەنترە و دەربارەی منداڵەکانیشی با لەگەڵ خۆیدا بیان هێنێ و ئەو ئاگەی لیان دەبێ. لەبارەی هەوێداریشەوە دوعا دەکا ئەو ناڕەحەتیەی نەمێنێ و خزمەکانیشی هیچ کامیان پێیان ناخۆش نییە کە ببێ بە هاوسەری ئەو. بەو جۆرە مارەی کردووە. بێگومان پێغەمبەر صلی الله عليه وسلم بێ حیکمەت نەبووە کە خێزانی هێندێ لە شەهیدانی هێناوە بۆ ئەوەی منداڵی ئەو شەهیدانە و خێزانەکانیان بێسەرپرش نەبن و بۆ ئەوەی هاوڵانی بەڕێزی چاو لەو بکەن ئەوانیش خێزانی شەهیدان مارە بکەنەوە و بۆ ئەوەش کە هاوڵان لە شەهید بوون نەترسێن و بیر لە منداڵەکانیان نەکەنەوە و بڵێن دوای شەهید بوونمان خێزان و منداڵەکانمان بێسەرپرش دەمێننەوە و لە مارەکردنەوە و هێنانی هەر کام لە خێزانەکانیدا گەلێک حیکمەتی سیاسی و کۆمەڵایەتی هەن. حوتەم دەرکردنی تیرەی بەنی نەظیر لە ساڵی 4دا. جوولەکەکان بەردەوام و هەر لە سەرەتاوە کەوتبوونە دژایەتی ئیسلام و مسلمانان و فرۆفێڵ و ئازاردانیان دیارە بەبێ جەنگ و کوشتارکردن، بەڵکو هەر بە پلان نانەوە لە دژیان هەرچەندە پەیمانیشیان لەگەڵ مسلماناندا هەبوو. هەڵبەتە دوای ڕووبەڕووبوونەوە لەگەڵ بەنی قەینوقاعدا و کوشتیانی کەعبی کوڕی ئەشرەف ترسان و تۆزێک لە دژایەتیکردنیان گرتەوە، بەڵام دوای جەنجی ئوحود کەمێک گورەیان هاتەوە بەر و دەستیان کردەوە بە غەدر و فێڵ لە دژی مسلمانان و پەیوەندی بەستن لەگەڵ منافقەکانی مەدینە و موشریکەکانی مەککەدا بەنهێنی و دوای ڕووداوی دڵتەزیێنی ئەڕەجیع و بئر المەعونەش زیاتر دەستیان بە دژایەتی کرد تاوای لێهات و ویستیان پێغەمبەر صلی الله عليه وسلم شەهید بکەن. ئێبن هیشام لەو بارەوە دەڵێ دوای ئەوەی عەمری کوڕی ئومەیەی ضەمری دوو کەسی بەنی عامری کوشت کە پێغەمبەر صلی الله عليه وسلم پەیمانی لەگەڵ هەبوون و بڕیاریدا خوێنی هەردووچیان بدات، بۆ ئەو مەبەستە پێغەمبەر چوو بۆ لای بەنی نەظیر کە هاوکاری بکەن بۆ دانی خوێنی ئەو دوو کەسە، چونکە بەنی نەظیر لەگەڵ بەنی عامردا هاوپەیمان بوون و بە پێی ئەو پەیمانەش کە لەگەڵ پێغەمبەر هەیان بوو پێویست بوو یارمەتی بدەن. ئەوانش گوتیان باشە هاوکاریتان دەکەین ئەی ئەبا قاسم. دوایی کەوتنە هەوڵی فێڵ و تەڵەنانەوە لە دژی پێغەمبەر و لە نێو خۆیاندا گوتیان قەت محەممەدمان بەو شێوەیە دەست نەکەوتووە، چێ دەتوانێت سەرکەوێتە سەر ئەو بانە و تاشە بەردێک بەسەر پێغەمبەردا بەرداتەوە بیکوژێ، نەجاتمان بێ لە دەستی. عەمری کوڕی جەحاشی بنی کەعب ئامادەی خۆی بۆ ئەو کارە دەردەبڕێ. لەو کاتەدا پێغەمبەر و چەند هاوڵێکی بەڕێزی لەگەڵدا بوون، لەوانە ئەبوو بەکر و عومەر و عەلی ڕەزای خۆیان لێبێ. خوای پەروەردیگار پێغەمبەری صلی الله عليه وسلم لە فێڵ و داوی جوولەکەکان ئاگادار دەکاتەوە بۆیە یەکسەر هەڵدەستێ و دەگەڕێتەوە بۆ مەدینە. هاوڵانیش لێی دەپرسن ئەی پێغەمبەری خوا چی بوو؟ ئەویش دەفەرمێ پیلانێکی ئاوایان بەدەستەوە بوو. دوایی پێغەمبەر 10 ڕۆژ مۆڵەتی دایە بەنی نەظیر کە مەدینە چۆڵ بکەن و ئاگاداریشیان دەکاتەوە کە دوای ئەو ماوەیە هەر کامێکیان بمێنێتەوە خوێنی حەڵاڵە، چووکە پەیمانیان شکاندووە. لە سەرەتاوە بەنی نەظیر خۆیان کۆ کردەوە کە بڕۆن، بەڵام عەبدوڵڵای بن ئەبی سەلول سەرۆکی منافقەکانی مەدینە وەڵامیان بۆ دەنێرێ ئێمە لەسەرتان دەکەینەوە و شەڕتان لەسەر دەکەین و شوێنی خۆتان بەجێ مەهێڵن و پەشیمانیان دەکاتەوە لە ڕۆیشتن. دوای ئەوەی ئەو ماوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم بۆی دانابوون تەواو بوو و چۆڵیان نەکرد لە مانجی ڕەبیع الئەوەلی ساڵی 4ەمی کۆچیدا پێغەمبەر هێرش دەکاتە سەریان و بۆ ماوەی 6 ڕۆژ ئابڵوقیان دەدا بۆ ئەوەی ورەیان بڕوخێ و شوێنەکەیان بەبێ شەڕ بەجێ بهێڵن. و پێغەمبەر فەرمان بە هاوڵان دەکا کە هەندێک لەو دارخورمایانەیان ببڕن کە بۆ ڕووبەڕووبوونەوە و دژایەتیکردنی مسلمانان بەکاریان دەهێنان. دوای ئەوەی بەنی نەظیر ناومێد بوون لەوەی دەستیان پێ بکرێتەوە
داوا لە پێغەمبەر دەکەن کە ڕێیان پێ بدات لە مەدینە بڕۆن. اینجا پێغەمبەر ڕێیان پێدەدا بە مەرجێ هەر کامێکیان بۆی هەیە باری حوشترێک لەگەڵ خۆی بەرێ و بڕوا جگە لە چەک. ئەوانیش پێش ڕۆیشتنیان بەدەستی خۆیان زۆر لە خانوەکانیان ڕووخاندن و ڕۆیشتن بۆ خەیبەر و هێندێکیش بۆ شام و کەسیان مسلمان نەبوو جگە لە یامینی بن عەمیر و ئەبوو سەعدی بن وەهب کە ماڵ و سامانیشان وەکو خۆی مایەوە. جا دەربارەی ئەو ڕووداوەی دەرکردنی بەنی نەضیر خوای پەروەردیگار چەند ئاەتێکی لە سەرەتای سوورەتی الحەشر ناردنە خوارێ وەک دەفەرمێ: هو الذي أخرج الذين كفروا من أهل الكتاب من ديارهم لأول الحشر ما ظننتم أن يخرجوا وظنوا أنهم مانعتهم حصونهم من الله فأتاهم الله من حيث لم يحتسبوه وقذف في قلوبهم الرعب يخرجون بيوتهم بأيديهم وأيدي المؤمنين فاعتبروا يا أولي الأبصار. هەروە دەربارەی منافقەکانیش عەبدوڵای بن ئەبی بن سەلول و پێڕەکەی خوای کاربەزێ ئاەتەکانی 11 تا 17 لە سوورەتی الحەشر ناردە خوار و وەک دەفەرمێ: ألم تر إلى الذين نافقوا يقولون لإخوانهم الذين كفروا من أهل الكتاب لئن أخرجتم لنخرجن معكم ولا نطيع فيكم أحدا أبدا وإن قتلتم لننصرنكم والله يشهد إنهم لكاذبون لئن أخرجوا لا يخرجون معهم ولئن قتلوا لينصرنهم. واتە تەمەشای ئەوانە ناکەی کە منافقن بە برایەکانی خۆیانیان لە خاوەن کتێبەکان جوولەکەکان چونکە لە کوفردا برابوون دەڵێن ئەگەر وە دەرێ بنرێن ئێمەش لەگەڵتان دێینە دەرێ و هەرگیز فەرمانبەری کەس ناکەین لە دژی ئێوە و ئەگەر جەنجیشتان لەگەڵدا بکرێ سەرتان دەخەین. بەڵام خوا شایەدی دەدا کە ئەوانە درۆ دەکەن و لە ڕاستیدا درۆیان کردو ئەوە بوو کە جوولەکەکانی بەنی نەضیر بەهۆی خیانەتی خۆیانەوە دەرکران و منافقەکانی شەڕیان لەسەر نەکرد و یارمەتیان نەدان و لەگەڵ ئەوان مەدینەیان بەجێ نەهێشت و لە ماڵ و حاڵی خۆشیاندا مانەوە و درۆیان لەگەڵدا کردن. هەشتم قەدەغەکردنی شەراب مەی. شەراب مەی بە 4 قۆناغ قەدەغە کراوە. قۆناغی یەکەم خوای پەروەردیگار تەنیا ئاماژە بە بەرەوبوومی خورما و ترێ دەکات وەک لە سوورەتی النەحلدا دەفەرمێ: ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا. واتە ئێوە لە خورما و ترێ مادەیەکی سەرخۆشکەر و ڕۆزیەکی باش دروست دەکەن کەواتە ئەو مادە سەرخۆشکەرە ڕزقێکی باش نییە. ئەوەش ئاماژەیە کە شەراب مادەی سەرخۆشکەرە و خواردنەوەیەکی باش نییە. قۆناغی دووەم خوای بێوێنە دەفەرمێ: يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. واتە محەممەد دەربارەی شەراب و قومار پرسیار لێ دەکەن بڵێ گوناحێکی گەورەیان تێدایە و هەندێ سوودیشیان تێدایە بۆ خەڵکی بەڵام گوناحەکەیان گەورەترە و زیاترە لە قازانجیان. ئەوەش ئاماژەیەکی دیکەیە بۆ خراپی شەراب و لێدوورکەوتنەوەی. قۆناغی سێیەم خوای کاربەزێ لە سوورەتی النساءدا دەفەرمێ: يا أيها الذين آمنوا لا تقربوا الصلاة وأنتم سكارى. واتە ئەی ئەوانەی ئیمانتان هێناوە بە سەرخۆشی نزیکی نوێژ مەکەون. دوای هاتنە خوارەوەی ئەم ئاەتە بۆیان نەبوو لە نێوان نوێژەکانی نیوەڕە و عەسر و شێوان و خەوتناندا بخۆنەوە. دەبوایە یان لە دوای نوێژی خەوتنان خواردبیانەوە یان لە دوای نوێژی بەیانی بۆ ئەوەی بۆ نوێژی بەیانی یان نیوەڕە و سەرخۆشی بەریاندا کەواتە لەم قۆناغەدا ماوەی خواردنەوە کەم کرایەوە. قۆناغی چوارەم دوجار خوای زانا و شارەزا لە ئاەتی 91 سوورەتی المائیدەدا دەفەرمێ: يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. واتە ئەی ئەوانە ئیمانتان هێناوە بێگومان شەراب و قمار و سەنەمەکان و زەلەمەکان ئەوانە هەموو لە کردەوەی شەیطانن خۆتانی لێ دوور بگرن بۆ ئەوەی سەرفراز بن. بێگومان شەیطان دەیەوێت دوژمنایەتی و ڕوق و قینەتان لە نێودا بڵاو بکاتەوە بەهۆی شەراب و قمارەوە و لە زیکری خوا لاتان بدا و لە نوێژ دوورتان بخاتەوە. جا ئایا هەر دەست هەڵناکدن ئەو ڕۆژەی کە ئەم ئاەتە هاتە خوار مسلمانان ئەو دەفر و کوپە و گۆزانەی کە تا ئەو کاتە شەرابیان تێدا دەخواردنەوە و تێیاندا هەڵدەگرت هەمیان شکاندن. دیارە بۆیەش ئاوا بە ئاسانی دەستیان لێ هەڵگرت چونکە پێشتر ئیمان لە دڵ و دەروونیاندا ڕەگ و ڕیشەی داکدا بوو و هەر کەس و کۆمەڵ و میلەتێکیش ئیمان لە دڵ و دەروونیاندا بچەسبێ و جێگیر بێ
ئەوە هەر فەرمانێک لە خواوە دەربچێ یەکسەر جێبەجێ دەکات. دووبارە سڵاو خۆشەویستان، لە ئەڵقەی ئیمڕۆماندا دێنە سەرباسی چەند ڕووداوێکی گرنگ پێش جەنگی ئەحزاب. ئەو ڕووداوانەی ئاماژەیان پێدەکەین دەکەونە پێش جەنگی ئەحزاب کە بە جەنگی خەندەقیش بەناوبانگە کە 6 ڕووداوی گرنگن. جا هەرچەندە ئیبن هیشام غەزای بەنولموستەلەقی خستۆتە دوای جەنگی ئەحزاب، بەڵام زۆر لە مێژوونووسانی دیکە بۆ وێنە ئیبن سەعد ئەلبەلاذری، ئیبن القەییم، ئیبن حەجەر، ئیبن کەثیر غەزای بەنولموستەلەقیان خستۆتە پێش جەنگی ئەحزابەوە. یەکەم غەزای ذات الڕوقاع لە ساڵی 4 کۆچیدا. هۆی ناونرانی ئەو غەزایە بە ذات الڕوقاع ئەوەیە کە ئەبوو موسا الئەشعەری باسی دەکات و بوخاری لێی دەجێڕێتەوە و دەڵێ ئێمە لەو غەزایەدا بە 5-6 نەفەر لە حوشترێک بە نۆرە سەردەکەوتین، بۆیە پەڕۆمان لە پێیەکانمان دەئاڵاند و لە جیاتی پێڵاو پینە و پەڕۆمان دەکردە پێمان. هەر لەبەر ئەوەش بە ذات الڕوقاع نامدراوە، چونکە ڕوقعا یانی پینە، جایان پێیان پینە بووە یان پەڕۆیان لە پێیان ئاڵاندووە لە جیاتی پێڵاوان. هەندێکیش دەڵێن ئەو شوێنەی ئەو جەنگەی لێبووە هەندێکی ڕەش و سپی بووە وەک پینە وابووە، بەڵام ئەو ڕایە ئەبوو موسا زیاتر ڕێی تێدەچێت. ئیبن هیشام دەڵێ دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله عەلەیه وسلم بەنی نەظیری لە مەدینە دەرکرد و هێندێک چوون بۆ خەیبەر و هێندێکیش چوون بۆ شام، مانجی ڕەبیع الثانی و هەندێکیش لە جەمادی الئولا لە مەدینەدا مایەوە. لەو ماوەیەدا هەواڵی پێگەیشت کە بەنی مەحاریب و بەنی ثەعلەبە لە غەطفان سوپایەکی زۆریان کۆ کردوتەوە و خۆ ئامادە دەکەن بۆ ئەوەی شەبەی خون بکەنە سەر مەدینە. پێغەمبەریش صلی الله عەلەیه وسلم وەک ئینسانێکی زۆر شارەزا کە ئەو هەواڵانەی دەبیست دەست پێشخەری دەکرد لە بڵاوە پێکردن و زەبر لێدانی دوژمنانیدا و پێش ئەوەی ئەوان خۆیان کۆبکەنەوە بەسەریدا دەدان. بەو پێیە پێغەمبەر صلی الله عەلەیه وسلم بەرەو نەجد کەوتە ڕێ و ئەبوو ذەر الغەفاری یان عوثمانی کوڕی عەفانی لە مەدینە لە شوێنی خۆی دانا. اینجا بەڕێکەوتن و لە شوێنێک بە ناوی نەخل تووشی کۆمەڵێکی زۆر لە بەنی غەطفان بوون، بەڵام کە کەوتنە بەرامبەر یەک شەڕ و کوشتار لە نێوانیاندا ڕووی نەدا و لە سوپای موسڵمانان ترسان و خۆیان پەنادا. هەر لەو غەزایەشدا بوو کە نوێژی ترس دانراوە بۆ موسڵمانان، وەک جابری کوڕی عەبدوڵڵا دەجێڕێتەوە و دەڵێ بانگ درا بۆ نوێژ. پێغەمبەر صلی الله عەلەیه وسلم هاوڵانی بەڕێزی کردوتە دوو بەش، بەشێکیان بەرەو ڕووی دوژمن وەستان، دوور کات نوێژی بۆ بەشێکیان کرد، اینجا ئەوان کشانەوە و دوایی دوور کات نوێژیشی بەوانی دی کرد. بەو شێوەیە پێغەمبەر صلی الله عەلەیه وسلم 4 کاتی کرد و هاوڵانیش دوور کات. هەر بەو بۆنێوە خوای زانە و شارەزا ئەم ئایەتەی سوورەتی ئەنیساء ناردۆتە خوار کە دەفەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا كنت فيهم فأقمت لهم الصلاة فلتقم طائفة منهم معك وليأخذوا أسلحتهم فإذا سجدوا فليكونوا من ورائكم ولتأت طائفة أخرى لم يصلوا فليصلوا معك وليأخذوا حذرهم وأسلحتهم ود الذين كفروا لو تغفلون عن أسلحتكم وأمتعتكم فيميلون عليكم ميلة واحدة ولا جناح عليكم إن كان بكم أذى من مطر أو كنتم مرضى أن تضعوا أسلحتكم وخذوا حذركم إن الله أعد للكافرين عذابا مهينا. كباسی یەکێک لە جۆر و چۆنیەتەکانی نوێژی ترس سەڵات الخەوف دەکات. دیارە پێغەمبەر صلی الله عەلەیه وسلم بۆ جێبەجێکردنی نوێژی ترس سەڵات الخەوف چەند شێوەیەکی داناوە. هەر لەو غەزایەدا واتە ذات الڕقاع بەسەرهاتێکی دیکە ڕوویداوە کە موسلیم دەیجێڕێتەوە و دەڵێ پێغەمبەر صلی الله عەلەیه وسلم لە سێبەری درەختێک ئیسراحەتی کردووە و
شمشێرەکەشی بە دارەکەدا هەڵواسیوە کابرایەکی کافر دەسێ و شمشێرەکەی لە کاڵان دەردێنێ و لێی ڕاز دەکاتەوە و دەڵێ ئایا لێم ناترسێی؟ پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ نەخێر. کابرا دەڵێ چێ دەتپارێزێ لە من؟ دەفەرمێ خوا. اینجا هاوڵان هەڕەشەیان لێ کرد و ئەوی شمشێرەکەی خستەوە کالان. و ئەم ئایەتەی سوورەتی ئەلمائیدە بەو بۆنەیەوە هاتە خوار کە دەفەرمێ يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ هم قوم أن يبسطوا إليكم أيديهم فكف أيديهم عنكم واتقوا الله وعلى الله فليتوكل المؤمنون. واتا أي أوانيك إيمانتان هناوا يادي تاكي خواب كان بسر خوتانوا كاتيك كسانيك ويستيان دست دريشي بكنا سرتان بلام خوا دستي أواني جرايوا و پارێز لە خوا بکەن و با ئیمانداران تەنیا پشت بەخوا ببەستن. دووەم غەزای بەدری دووەم لە شەعبانی ساڵی چواری کۆچیدا. لە کۆتایی جەنجی ئوحوددا ئەبوو سوفیان داوای لە پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمانان کرد کە بۆ ساڵی ئایندە لە بەدر بەیەک بگەنەوە. پێغەمبەریش فەرمووی باشە. هەر بۆیە پێغەمبەر بە 1500 کەسەوە بەرەو بەدر چوو بۆ ئەو مەوعیدەی کە لەگەڵ ئەبوو سوفیان هەیان بوو. ئاڵای جەنجیدایە دەستی عەلی کوڕی ئەبووی تاڵیب بوو لە جێی خۆشی لە مەدینە عەبدوڵای کوڕی ڕەواحەیدانا بە برا گەورە. لەشکری مسلمانان 8 ڕۆژ لە بەدر لەو شوێنەی کە لەگەڵ ئەبوو سوفیان دیاریان کردبوو مایەوە و چاوەڕێی ئەوانی کرد. بەڵام ئەبوو سوفیان کە 2000 کەسی لەگەڵ بوو هەرچەندە هەتا عەسپان هات بەڵام لەوێ بە بیانووی جۆرا و جۆر گەڕایەوە و بە قوڕەیشیەکانی گوت ئەی کۆمەڵی قوڕەیش ئەم ساڵێکی قاقڕ و بێبەرهەمە و پێمانەوە نایەت. با بگەڕێنەوە بۆ مەکە و ساڵێکی دیکە دەچین بۆ ئەو مەوعیدەمان. بەو شێوەیە بە بیانووی نەهاتی ساڵەوە ئەبوو سوفیان گەڕایەوە و نەوێرە ڕوبەڕووی مسلمانان بێتەوە و سوپای ئیسلامیش بەسەرکردایەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بەسەر بەرزی و ورەی دامەزراوەوە گەڕانەوە بۆ مەدینە. بەو پێیا کە پێشتر دوژمنانی ئیسلام دەهاتنە سەر مسلمانان و زۆریان لە خۆڕا دەبینی. لەم بەسەرهاتەدا دەردەکەوێ کە لە دەرەوە و دوور لە مەدینەش کافرەکان ترساون کە ڕوبەڕووی مسلمانان ببنەوە. سێم غەزای دوومەتل جەندل. دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە غەزای بەدری دووەم گەڕایەوە ماوەی 6 مانگان لە مەدینە مایەوە. دوایی بیستی کە هۆزەکانی دەوروبەری دەومەتل جەندەل ڕێگری دەکەن و ئەوەی بەوێدا بڕوات تاڵانی دەکەن و خەڵکێکیشیان کۆ کردوتەوە و دەیانەوێ بەسەر مەدینەدا بدەن. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم بە 1000 کەسەوە لە کۆتایی مانگی ڕەبیع الئەوەلی ساڵی پێنجەمی کۆچیدا بەرەو ئەو شوێنە بڕێکەوت کە بەرەو باکوور 15 ڕۆژ ڕێگا یان 450 کیلۆمەتر لە مەدینەوە دوورە. 5 ڕۆژ ڕێگای مابوو بگاتە دیمەشق کە ئەو کاتە پایتەختی دووەمی دەوڵەتی ڕۆمی ڕۆژهەڵات بوو. وەلەو ماوەیەدا سەباعی کوڕی عەرفەتەی ئەلغەفاری وەکو بەرپرس لە مەدینە بەجێهێشت بوو. دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم گەیشتە دەومەتل جەندەل و ماوەیەکیش لەوێ مایەوە ئەوانەی کە دوژمن و ناحەز بوون دوور کەوتبوونەوە و ڕایان کردبوو. بۆیە بەبێ ئەوەی کوشتار ڕووبدا پێغەمبەر صلی الله عليه وسلم گەڕایەوە بۆ مەدینە و کۆمەڵێک مەڕ و ماڵاتی ئەوانی بە غەنیمەت لەگەڵ خۆیدا هێنایەوە. چوارەم غەزای بەن الموستەلق لە لای سەرچاوەی ئەلمەریسیع. بەن الموستەلق لقێکن لە خوزاعە. هۆی ڕوودانی ئەو غەزوێش ئەوە بووکە ئەلیف بەنی ئەلموستەلق لە جەنجی ئوحوددا هاوکاری قوڕەیشیەکانیان کرد و یارمەتیاندان لە دژی مسلمانەکان و بەشداریان کرد لە جەنگەکەدا. بە ئەوانەی کۆنتڕۆڵی ڕێی مەکەیان کردبوو و بووبوونە بربەستێک لە بەرامبەر مسلماناندا کە بتوانن هاتوچۆی مەکە بکەن. جیم پێغەمبەر صلی الله عليه وسلم هەواڵی پێگەیشت بوو کە بەنی ئەلموستەلق هێز کۆ دەکەنەوە بۆ ئەوەی بەسەر مەدینەدا بدەن. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم لە مانگی شەعبانی ساڵی پێنجەمی کۆچیدا بە 700 مجاهید و 30 ئەسپ سوارەوە کە ئەو کات ئەسپ کەم بۆ وڵاخێکی کاریگەر بوو لە جەنگدا بۆیان چۆ لە سەرچاوەی ئەلمەریسیع لەگەڵ کافرەکان بەیەک گەیشتن و دوای کوشتارێکی کەم بەن الموستەلق تێکشکاون. پێنجەم هەوڵدانی منافقەکان بۆ ئاژاوانانەوە لە نێوان کۆچکەران و پشتیواناندا لە غەزای بەن الموستەلقدا. هەرچەندە منافقەکان لە غەزاکانی پێشوو خۆیان دوا دەخست
بەڵام ئەم جارەیان کە بینیان موسڵمانان لە سەرکەوتندان بە مەبەستی دەستگیربوونی غەنیمەت خەڵکێکی زۆریان لەو غەزایەدا بەشداریان کرد. دوای ئەوەی موسڵمانان سەرکەوتنیان بەدەست هێنا، لای ئاوی مەریسیع منافیقەکان ویستیان کێشە لە نێوان کۆچکەران و پشتیواناندا دروست بکەن. زەیدی کوڕی ئەرقەم دەڵێ لەو غەزایەدا گوێم لە عەبدوڵای بن ئەبی سەلول بوو دەیگوت هاوکاری هاوڵانی پێغەمبەر مەکەن بۆ ئەوەی لەگەڵی نەمێن و دەوری سۆڵ بکەن و ئەگەر گەڕاینەوەش بۆ مەدینە دەبێ ئێمەی بەدەسڵات پێغەمبەر و هاوڵەکانی کە زەلیل لە شارەکەمان دەربکەین. دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم لەوە ئاگادار کرایەوە، ئەویش عەبدوڵڵا و هێندێک لە منافیقەکانی بان کرد لەسەر ئەو قسەیە، بەڵام ئەوان سوێندیان خوارد کە ئەو قسەیان نەکردووە. ئیدی بەو بۆنەیەوە سوورەتی المنافقون هاتە خوارێ کە ئاوا دەست پێ دەکات. إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. جابری بن عەبدوڵڵا الأنصاریش سەبارەت بە ڕووداوێک لای ئاوی مەریسیع دەڵێ یەکێک لە کۆچکەران لە یەکێکی پشتیوانانیدا دوایی هەردوو لا بانجی خەڵکی خۆی کرد بۆ هاوکاری. واتە کۆچکەران و پشتیوانان کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەوەی بیست فەرمووی بۆ بانگەشەی نەفامی دەکەن، ئەوە واز لێبینن چونکە بۆ گەنە، واتە ئەو جۆرە بیر و ڕاو قسانە بۆ گەنن. کە عەبدوڵڵای بن ئەبی ئەوەی بیست گوتی چۆن کۆچکەران ئەوە دەکەن، سوێند بەخوا کە چوینەوە مەدینە دەبێ ئێمەی بەدەسەڵات ئەوانی زەلیل دەربکەین. عومەری کوڕی خەتابیش کە ئەو قسەی سەرۆکی منافیقەکانی بیست گوتی ئەی پێغەمبەر لێم گەڕێ با لە گەردنی ئەو منافیقە بدەم. پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی لێی گەڕێ با خەڵک نەڵێ محەممەد هاوڵانی خۆی دەکوژێ. لە ڕیوایەتێکدا هاتووە کە عومەر داوا لە پێغەمبەر صلی الله علیه وسلم دەکات فەرمان بکات بە عەبدوڵڵای بن بەشیر کە لە خەزرەجیەکانە کە عەبدوڵڵای بن ئوبەی بکوژێ، بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ ئەی عومەر چۆن کاری وا دەکەم؟ دوایی خەڵک دەڵێ محەممەد هاوڵەکانی خۆی دەکوژێ، بەڵکو ئەی عومەر جار بدەن با بڕۆین. ئەوەش حیکمەتێکی دیکەی پێغەمبەرە داوا لە عومەر دەکات کە جار بدات بۆ ڕۆیشتن بۆ ئەوەی ئەو قسەی عەبدوڵڵای بن ئەبی سەلول بڵاو نەبێتەوە و تەشەنە نەکات کە وشتوویەتی ئاژاوە و دووبەرەکی بنێتەوە لە نێوان کۆچکەران و پشتیواناندا. هەرچەندە ماوەیەکی زۆر دەڕۆن، بەڵام دوایی قسەکە هەر بڵاو دەبێتەوە. اینجا ئەم بەسەر هاتەش کە عەبدوڵڵای بن ئەبی دەیبیستێتەوە کە زەیدی کوڕی ئەرقەم ئەو قسەی بۆ پێغەمبەر جێڕاوەتەوە، عەبدوڵڵا دەچێتە لای پێغەمبەر و دەڵێ سوێند بەخوا من شتی وام نەگوتووە و پێغەمبەریش صلی الله علیه وسلم دەکەوێتە گومان لە قسەکەی زەیدی بنی ئەرقەم. زەید دەڵێ قەت بەو ئەندازەیە تووشی ناڕەحەتی نەبووم، چونکە پێغەمبەر لێم کەوتە گومانەوە و دڵنیاش بووم کە عەبدوڵڵای بن ئەبی ئەو قسەی کردووە. بۆیە چوومە ماڵەوە و زۆر خەفەتم پێ خوارد تا خوای پەروەردیگار سوورەتی المنافقونی ناردە خوارێ. دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم بانجی کردم فەرمووی خوای پەروەردیگار ئەتۆی بەڕازدانا. اینجا عەبدوڵڵای کوڕی عەبدوڵڵای بن ئوبەیەوە کە دەبیستێتەوە بابی هەڵوێستێکی وای بووە بۆ خۆی دەچێتە خزمەت پێغەمبەر و دەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بیستومە بابم شتێکی وای گوتووە و تۆش دەتەوێ بابم بکوژی. دەترسێم ئەگەر تۆ موسڵمانێک ڕاستپێری بۆ ئەوی بابم بکوژێ دوایی من بکەومە هەڵەوە و ئەو موسڵمانە بکوژمەوە لە زیاتی کافەیەک، چونکە ناتوانم بکوژی بابم ببینم. جا بۆی هاتووم داوات لێ دەکەم ڕێگام بدەیت کە خۆم بابم بکوژم. ئەویش دەفەرمێت نەخێر، بەڵکو چاکەی لەگەڵ دەکەین و ڕێزیشی دەگرین. و لە کاتی گەڕانەوەیاندا بۆ مەدینە عەبدوڵڵای کوڕی عەبدوڵای بن ئەبی سەلول دەچێتە پێش بابی و پێی دەڵێ سوێند بەخوا تۆ ڕێگات نییە بچیەوە مەدینە تا پێغەمبەر ڕێگات پێنەدا، و سوێند بەخوا دەبێ دەرکەوێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم عەزیزە و تۆش زەلیلی. دوایی کە پێغەمبەر پرسیار دەکا و دەفەرمی ئەوە چییە؟ عەبدوڵڵا دەڵێ ئەی پێغەمبەری خوا ئەوە ڕێگای بابم نادەم بچێتەوە نێو شاری مەدینە مەگەر تۆ ڕێگای بدەیت. ئەویش دەفەرمێ قەیناکە ڕێگای بدا. عەبدوڵڵاش دوای فەرمانی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێگای دەدات باوکی بچێتەوە مەدینە. ئیمان و هەڵوێستی ئیمانداران دەبێ ئاوا بێ. شەشەم کارەساتی بوختان ئەلئیفک.
کارەساتی بوختانکردن بە عایشە دایکی موسڵمانان خوا لێ ڕازی بێ یەکێکە لەو ڕووداوانەی کە لە کاتی غەزای بەن الموستەلەقدا ڕووی داوە کە هەرکام لە ئیبن هیشام و بوخاری و موسلیم لەو بارەیەوە دواون و باسییان کردووە. دیارە بوختانەکە زیاتر لەلایەن عەبدوڵای بن ئەبی بن سەلولەوە پەیدا بووە، بەڵام خەڵکێکی دیکەشی تێوەگڵاندووە. عایشە خوا لێ ڕازی بێ بە درێژی ئەو بەسەرهاتەی ژێڕاوەتەوە و ئەمە کورتەکەیەتی. دەڵێ دوای ئەوەی ڕۆیشتین بۆ غەزای بەن الموستەلەق پاشان گەڕاینەوە بۆ مەدینە، نزیکی مەدینە بووینەوە، بارگە و بنەمان خست بۆ ئەوەی ئیسراحەت بکەین. شەو من لەگەڵ ئافرەتاندا چووم بۆ سەر ئاو، ملوانکەیەکم هەبوو لێم پچڕا، نەشم زانی بوو تا هاتمەوە شوێنی بارگە و بنەکەم. دوایی کە دەستم بۆ بەرەوکم برد ملوانکەکەم پێ نەمابوو کە خۆرهەڵات چووم لە ملوانکەکەم بگەڕێم، هەتا من هاتمەوە شوێنی خۆم ئەوان ڕۆیشت بوون و کەسی لێ نەمابوو. ئەو کاتە ئافرەتان لە کەژاوەدا هەڵگیراون کە ژوورێکی بچووکی لە چەرم دروست کراوە و پەردەشی هەبووە و لەسەر حوشتر دانراوە. عائیشە ڕەزای خوای لێبێ دەڵێ ئەو کاتەش ئافرەتان خواردنیان کەم دەخوارد کە پیاوەکان کەژاوەکانیان هەڵگرتووە و خستویانەتە سەر حوشتەکە پێیان سەیر نەبووە کە سووکە و بە بەتاڵی خستویانە سەر وڵاقەکە و وایان زانیوە منی تێدام و ڕۆیشتون. دوایی من لە شوێنی خۆم دانیشتم بوام زانی بە دوامدا دێنەوە و لەوێ خەوم لێکەوت. ئەوەندەی پێنەچوو گوێم لە ئیسترجاعی سەفوانی بنی المعتەل بوو، دەیگوت ئینا لله و ئینا ئیلەیه ڕاجعون. ئەوە دایکی موسڵمانانە لێرە بەجێماوە. کاتی خۆی پێش ئەوەی پەردە حیجاب بگیرێتەوە بۆ خێزانەکانی پێغەمبەر منی بینی بوو، بۆیە دەیناسیم. منیش کە ئەوم دی لەچکەکەم لە خۆمەوە پێچا، سوێند بەخوا بەبێ ئەوەی یەک گوشەی لەگەڵ بڵێم یان یەک گوشەم لەگەڵ بڵێ، هات و حوشترەکەی بۆ یەخدام و دوور کەوتەوە تا سەر کەوتمە سەر حوشترەکە. دوایی جڵاوەکەی ڕاشیشا و ڕۆیشتین تا گەیشتینەوە سوپا. من ئاگام لە هیچ شتێک نەبوو، نەمزانی کە عەبدوڵای بن ئوبەی ئەو بوختانەی بۆ من بڵاو کردوتەوە. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم بیست بووی، بۆیە ئەو لوتف و خوڵقەی جارانی لەگەڵ نەمابوو. هەتا شەوێک لەگەڵ ئافرەتاندا چوون بۆ سەر ئاو، دایکی مەستەحی بنی ئەثاثە لە کراسەکەی خۆی هەڵ ئەنگوت و قسەیەکی بە مستەح گوت. منیش گوتم بۆ وای پێ دەڵێ؟ گوتی بۆ نەدزانیوە بوختان بە تۆ کراوە و ئەویش یەکێکە لەوانەی کە لەو بوختانەدا بەشدارە، کە ئەوەم لەو ئافرەتە بیست نەمتوانی بسمە سەر ئاو، تارەت بگرم و هاتمەوە زۆر خەفەتم پێ خوارد و نەخۆش کەوتم. دوای پێغەمبەر صلی الله علیه وسلم هات و فەرمووی ئەی عایشە من شتێکی ئاوا و ئاوام بیستووە، جا ئەگەر لەو بارەوە بێتاوانی ئەوە خوا بێتاوانیەکەت دەخاتە ڕوو، و ئەگەر گوناهێکی شت کرد بێ داوای لێخۆشبوون لەخوا بکە و بگەڕێەوە بۆ لای بەندە کە دان بە هەڵەی خۆی دابنێ و تۆبە بکە، خوا تۆبەی قبوڵ دەکات. دەڵێ منیش بە بابم گوت وەڵامی پێغەمبەری خوام بۆ بدەوە. ئەویش گوتی بەخوا نازانم لەو بارەیەوە چی بڵێم. دوایی بەدایکمم گوت وەڵامی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بدەوە. ئەویش گوتی بەخوا نازانم چۆن وەڵامی پێغەمبەر بدەمەوە. منیش کە ئەو کاتە ئافرەتێکی کەم تەمەن بووم و قورئانم زۆر نەخوێند بوو، گوتم بەخوا من دەزانم ئەو قسەیەتان بیستووە و لە دڵتاندایە و ئەگەر پێتان بڵێم من بێتاوانم، خواش دەزانێ کە بێتاوانم، ئەوە لەوانەیە باوەڕم پێ نەکەن. بەڵام ئەگەر دام بنێم بە شتێکدا کە خواش دەزانێ من لێی بەریم، ئەوە لەوانەیە باوەڕم پێ بکەن. بە هەر حاڵ هەر ئەوەندەم پێدەگوترێ کە بابی یوسف گوتی، ئەو کاتە ناوی یعقوبیشم لەبیر نەمابوو. فصبر جەمیل والله المستعان على ما تصفون. واتە ئارامگرتنێکی جوان دەکەم بە پیشەوە و یارمەتی لێوەرگیرا و لەسەر ئەوە کە دەیڵێن هەر خوایە. ئیدی ڕاکشامە و دەستم کرد بە گریان هەر لەو کاتەدا و لەوێ پێغەمبەر کەوتە حاڵەتی وەحی بۆ هاتنەوە و یەکسەر ڕاکشا و تا وەحیەکەی تەواو بوو. اینجا هەستایە و ڕووی مبارەکی دەدرەوشایە و وەک مانجی چواردە و فەرمووی ئەی عائیشە موژدەت لێبێ، خوا تۆی بەپاک لە قەڵەمدا. دایک و بابیشم گوتیان دەهەستە سوپاسی پێغەمبەر صلی الله علیه وسلم بکە. منیش گوتم بەخوا جگە لە خوا سوپاسی کەس ناکەم، چونکە خوا پاچی منی ناردۆتە خوار. ئەو ئاەتانەی کە ئەو کاتە هاتنە خوار ئەمانە بوون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن
الذين جاءوا بالإفك عصبة منكم لا تحسبوه شرا لكم بل هو خير لكم لكل امرئ منهم ما اكتسب من الإثم والذي تولى كبره منهم له عذاب عظيم لولا إذ سمعتموه ظن المؤمنون والمؤمنات بأنفسهم خيرا وقالوا هذا إفك مبين لولا جاءوا عليه بأربعة شهداء فإذ لم يأتوا بالشهداء فأولئك عند الله هم الكاذبون ولولا فضل الله عليكم ورحمته في الدنيا والآخرة لمسكم فيما أفضتم فيه عذاب عظيم إذ تلقونه بألسنتكم وتقولون بأفواهكم ما ليس لكم به علم وتحسبونه هينا وهو عند الله عظيم ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم يعظكم الله أن تعودوا لمثله أبدا إن كنتم مؤمنين ويبين الله لكم الآيات والله عليم حكيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون ولولا فضل الله عليكم ورحمته وأن الله رؤوف رحيم يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان ومن يتبع خطوات الشيطان فإنه يأمر بالفحشاء والمنكر ولولا فضل الله عليكم ورحمته ما زكى منكم من أحد أبدا ولكن الله يزكي من يشاء والله سميع عليم ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم إن الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة ولهم عذاب عظيم يوم تشهد عليهم ألسنتهم وأيديهم وأرجلهم بما كانوا يعملون يومئذ يوفيهم الله دينهم الحق ويعلمون أن الله هو الحق المبين الخبيثات للخبيثين والخبيثون للخبيثات والطيبات للطيبين والطيبون للطيبات أولئك مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم
کە ئێمە بەس ئاەتی کۆتاییان تەرجەمە دەکەین واتە ئافرەتانی پیس بۆ پیاوانی پیس و پیاوانی پیسیش بۆ ئافرەتانی پیسن و ئافرەتانی پاک بۆ پیاوانی پاکن و پیاوانی پاک بۆ ئافرەتانی پاکن ئەوانە بەرین و دوورن لەوەی کە گوتراوە و لێبوردنێکی گەورەیە ڕۆزیەکی پڕحورمەتیان هەیە لەلایەن خواوە هەر لە سوورەتی ئەننوورشدا سزای بوختانکردن بە ئافرەتی داوێن پاک هاتە خوارێ کە هەر کەسێک بوختانی داوێن پیسی بە ئافرەتێک بکاو بەڵگە و شایەتی نەبن 80 قەمچی لێ دەدرێت والذين يرمون المحصنات ثم لم يأتوا ب4 شهداء فاجلدوهم 80 جلدة ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئك هم الفاسقون سەرنجام سێ هاوڵی بەڕێز سزادران و یەکی 80 قەمچیان لێدرا ئەو سێ کەسەش بریتی بوون لە حەسانی کوڕی ثابت کە شاعیدی پێغەمبەر بوو بەڵام دیارە کەوتۆتە نێو ئەو قسە و باسانەوە و مستەحی بن ئەثاثە کە خزمی ئەبوو بەکر بوو هەروەها حەمنەتەی بنتی جەحش کە خوشکی زەینەبی بنتی جەحشی خێزانی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم عایشە خوا لێ ڕازی بێ دەڵێ هەرچەندە زەینەب هەوێشم بوو بەڵام دینداری و پارێزکاریەکەی ڕێگای ئەوەی لێگرت کە ناحەق بڵێ لە کاتێکدا کە پێغەمبەر صلی الله عليه وسلم لەبارەی ئەو مەسەلەی منەوە پرسیاری لێکرد بوو گوتبووی بەخوا من جگە لە پاچی و چاچی هیچی دیکەم لەو ئافرەتە نەبینیوە بەڵام خوشکەکەی واتە حیمنەتەی بنتی جەحش لەبەر دەمارگیری بۆ خوشکەکەی خۆی تووشی ئەو گوناحە کرد ئاشکراشە کە دوای ئەوەی ئەو سێ هاوڵە داری حەدیان لێدرا و سزای خۆیان وەرگرتەوە لەو گوناحە پاک بوونەوە و هەر هاوڵی بەڕێزن چونکە فەرمایشتی پێغەمبەر صلی الله عليه وسلم هەیە کە دەفەرمێ هەر کەسێک کە تاوانێکی کرد ئەگەر سزای دنیایی لەسەر بدرێ ئەوە لە گوناحەکەی پاک دەبێتەوە و سزای دواڕۆژیشی لەسەر نامێنێ اینجا حەسانی کوڕی ثابت چەندان شعری لە وەصف و مەدحی عایشەدا خوا لێی ڕازی بێ گوتون و ئەوەشی دەرخستووە کە ئەو خۆی قسەکەی هەڵنەبەستوە و داری حەدیشی بەس لەبەر ئەوە لێدراوە کە قسەکەی جێڕاوەتەوە بۆ خەڵکی نەک قسەکەی هەڵبەست بێ و لەوەش پەشێمانە اینجا هەرچەندە دروستکردنی بوختانەکە لەلایەن عەبدوڵای بن ئوبەیەوە بووە بەڵام ئەو داری حەدی لێ نەدراوە ئەویش یان لەبەر ئەوە کە خوا بەڵێنی داوە تووشی سزایەکی گەورەی بکات و حەدیش مایەی کەمکردنەوەی سزایە یان لەبەر هەمان ئەو بەرژەوەندیەیە کە لە نەکوشتنەکەیدا ڕزاو کرابوو یان لەبەر ئەوەی بە شێوەیەکی وا قسەی نەکردووە کە بە بەڵگە لەسەری ئیسپات بێ مستەحیش کە خزمی ئەبوو بەکر خوا لێی ڕازی بێ بوو پێشتریش ئەبوو بەکر هاوکاری کردووە دوای ئەوەی لە بوختانەکەی عایشەدا بەشدار دەبێت سوێند دەخوا کە ئیدی هاوکاری نەکات و دەڵێ والله لا أنفق عليه شيئا أبدا بەڵام کاتێک خوا عز وجل ئەم ئاەتە دەنێرێتە خوار ولا يأتل أولو الفضل منكم والسعة أن يؤتوا أولي القربى والمساكين والمهاجرين في سبيل الله وليعفوا وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم والله غفور رحيم ئەبوو بەکر دەڵێ بەخوا حەز دەکەم خوا لێم خۆش بێ ئیدی لە قسەکەی خۆی پەشیوان دەبێتەوە و دەست دەکاتەوە بە هاوکاریکردنی مستەح ئێستاش باسەرنجی هەڵوێستێکی دایکمان عائیشە و هەڵوێستێکی ئەبوو بەکری بابی خوا لێیان ڕاستی بێ بدەین تاوەکو زیاتر شارەزەی پایە و پلەی بەرزی ئیمانیان بی یەک عائیشە دەڵێ بەخوا من ئەو کاتە دەمزانی بەریم و خوا پاچیم دەدەخات بەڵام بەخوا پێم وانە بوو خوا وحیەکەم لەبارەوە بنێرێتە خوارێ و بیخوێنرێتەوە و خۆمم لەوە کەمتر بوو کە خوای زاڵشکۆدار بە قورئان قسەم لەبارەوە بکات بەڵام ئومێدم وابوو کە پێغەمبەری خوا لە خەودا خەون ببینێ و خوا پاچیمی پێدەبخات هەڵبەتە ئەو خۆ لەلا کەمبوونەی دایکمان عائیشەش بووە کە ئاوا خوای کاربەجێ بەرزی کردوتەوە دوو ئەبوو بەکریش خوا لێی ڕازی بێ کە مستەح هەرچەندە بوختان بۆ کچەکەی دەکات و نەڕەچاوی خزمایەتی و نەهاوکاری و چاکەی ئەبوو بەکر ناکات بۆی بەڵام پاش فەرمایشتی خوا عەزە وەجەل لە بڕیارەکەی پەشیمان دەبێتەوە و چاوپۆشی لە هەموو شتێک دەکات بۆ ڕازیکردنی خوا ئەوانەی باسمان کردن کۆمەڵێک ڕووداوی گرنگ بوون لە پێش جەنجی ئەحزابدا کە جەنجی خەندەقیشی پێ دەڵێ چەند ڕاستیەک لەو ئاەتانەی لە کارەساتی بوختاندا هاتنە خوار وەردەگیرێن لەوانە یەک تاقیکردنەوەی هەر یەک لە پێغەمبەر و ئەبوو بەکر و خێزانی و عائیشە و هەڵوێستی شەرعیانەیان بەرامبەری و تێگنەچوونی هاوسەنجی تەوازونیان دوو پاچی و بێتاوانی نیشاندانی عائیشە و سەفوانی بن معتەڵ لەو مەسەلەیەدا چونکە هەر ناونرانی بە هەڵبەسترا و ئیفکەوە ئەوە دەگەیەنێ
سێ داکۆچیکردنی موسڵمانان لەسەر پاراستنی شەڕەف و ناموسی یەکدی و گومانی باش بە یەکبردنیان. 4 ناوزەدکرانی ڕێکخەرانی ئەو بوختان و ئاژاوەیە بە درۆزن و درۆ هەڵبەست. 5 پێویستە درکاندنی هەر قسە و هەواڵێک لە ڕووی زانیاری و لێکۆڵینەوە بێت. 6 حەد دەرکردن لە هەر کەسێک شایستە بێ با هاواڵیش بێت. 7 قەدەغەکرانی بڵاوکردنەوەی قسەی فاحیشە و ناقۆڵە لە نێوان موسڵماناندا. 8 نەهیکران لە بەدواکەوتنی هەنگاوەکانی شەیتان کە ئینسان بەرەو هەڵدێر دەبات. 9 لێبوردن و چاوپۆشی و دڵگەورەی لە ئاست خەتاباراندا. 10 بەرگریکردنی خوای پەروەردیگار لە بەندەکانی خۆی و هەڕەشەکردنی لاوانەی درۆ و پوختانیان بۆ هەڵدەبەستن. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. خۆشەویستان و بەڕێزان بەم ئەندازە هاتینە کۆتایی ئەڵقەی ئەمجارەش لە خوێندنەوەی کتێبی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. تا دیدار بەخوای پەروەردیگارتان دەسپێرین. والسلام عليكم ورحمة الله وبركاته. دووبارە سڵاو ئازیزانی من. لە ئەڵقەی ئەمڕۆماندا دێینە سەرباسی جەنگی ئەحزاب خەندەق. خوا پشتیوان بێ لە چەند خاڵێکی کورت و گوشراودا باسی جەنگی ئەحزاب دەکەین. یەکەم ناو کاتی ڕوودانی جەنگی ئەحزاب. یەک ئەم جەنگە دوو ناوی هەیە: غەزوەت الئەحزاب، چونکە کۆمەڵێک حیزب و خەڵکی جیاجیای مەکە و دەوروبەری یەکیان گرت لە دژی پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمانان و هێرشیان کردە سەر مەدینە. وەک خوای پەروەردیگار دەفەرمێ: ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. 2 غزوة الخندق، چونکە مسلمانان لەو جەنگەدا بە فەرمانی پێغەمبەر صلی الله عليه وسلم و لەسەر پێشنیاری سلمان الفارسی خەندەقیان لە چەند شوێنێکی دەوری شاری مەدینەدا لێدا لە نێوان خۆیان و سوپای دوژمندا بۆ ئەوەی دوژمن زەفەریان پێنەبا کە ئەو کارە یەکەمین جار بووە مسلمانان بیکەن بگرە لە نێو گەلی عارەبدا شتێکی تازە و داهێنراو بووە. 2 ڕوودانی جەنگی ئەحزاب لە مانگی شەوالی ساڵی 5ەمی کۆچیدا بووە. 2 هۆی ڕوودانی جەنگی ئەحزاب. ئیبن هیشام لەبارەی هۆی ڕوودانی جەنگی ئەحزابەوە گوتوێتی: چەند کەسێک لە جوولەکەکانی بەنی نەضیر کە بەهۆی پەیمان شکاندنیانەوە پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینە دەریکردن و بەشێکیان چوونە خەیبەر و لەوێ نیشتەجێ بوون و چەند کەسێکی دیکە لە سەرانی جوولەکەی تیرەی بەنی وائیل لەوانە سلامی بن ئەبی الحەقیق النەضری و وحیەی بن ئەخدەبی نەضری و کەنانەی بن ئەبی الحەقیق نەضری و وهوذەی بن القەیس الوائیلی و ئەبو العەمار الوائیلی خەڵکیان هاندا و حیزبەکانیان کۆ کردەوە لە دژی پێغەمبەر و مسلمانان. نوێنەریان نارد بۆ لای قوڕەیشیەکان لە مەککە و زۆر هانیاندان بۆ دژایەتی پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمانان کە بەیەکەوە بەسەر مەدینەدا بدەن و محەممەد و کۆمەڵەکەی ڕیشە چێژ بکەن و تەڕ و وشتیان بەیەکەوە بسووتێنن. و لەو ڕووداوەدا بوو کە قوڕەیشیەکان لە جوولەکەکانیان پرسی: ئێوە ئەهلی کتابن و زانیاری وحی ئاسمانتان لایە کە ئێمە لامان نییە، ئایا دینی ئێمە چاکترە یان دینی محەممەد؟ ئەوانیش گوتیان بێگومان دینی ئێوە باشترە. اینجا خوای پەروەردیگار لەو بارەوە ئەم ئایەتانەی ناردنە خوارێ کە دەفەرمێ: ألم تر إلى الذين أوتوا نصيبا من الكتاب يؤمنون بالجبت والطاغوت ويقولون للذين كفروا هؤلاء أهدى من الذين آمنوا سبيلا أولئك الذين لعنهم الله ومن يلعن الله فلن تجد له نصيرا. وتآية سرنزي أوانا نادي كشتيك لكتابي خوان بيدراوا إيمان دينن بجبت صنم طاغوت وبأواني كافرن دالين إيوة دينكتان تاكتر لهي أهل إيمان. كواتا هوي روداني جنجي أحزاب وهالجير سينري آگركي جولك كامبون كتون مشتيككاني مكيان هانداو هاليان نانو بەڵێنیشیان پێدان کە پشتگیریان بکەن دژی مسلمانە. 3 بەشداربوانی بەرەی دوژمن لە جەنگی ئەحزابدا. بەشداربوانی جەنگی ئەحزاب لە ئەهلی کوفر ئەوانە بوون: 1 لە باشوورەوە قوڕیش و کینانە و هاوپەیمانیان لە خەڵکی تیهامە بە سەرکردایەتی ئەبوو سوفیان بە 4000 کەسەوە. 2 هۆزی غەطفان. 3 ئەلیف تیرەی فەزارا بە سەرکردایەتی عینەی بنی حوسن.
با تیرەی مڕە بەسەرکردایەتی الحارث بن عوف، جیم تیرەی ئەشجع بەسەرکردایەتی مەسعەری بن ڕەخیلە، کەواتە وێڕای قوڕەیش و هاوپەیمانەکانیان چوار هێزی دیکەی موشریک لەو جەنگەدا بەشدار بوون، جگە لە جوولەکەکانی خەیبەر و بەنی قوڕەیضا کە لە نێو مەدینەدا بوون. بەڵێنیان دابوو بە هەموو شێوەیەک هاوکاری موشریکەکان بکەن، هەرچەندە لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلمدا هاوپەیمان بوون. ئەوانە هەمویان کۆبوونەوە و یەکیان گرت لە دژی موسڵمانان و ئەوانە ناویان لێنراوە الئەحزاب، واتە حیزبەکان. ژمارەیان وەک ئیبن هیشام باز دەکات 10,000 کەس بووە و موسڵمانانیش 3,000 کەس بوون. چوارەم، خەندەق لێدان بە پێشنیاری سەلمانی فارسی. بۆ یەکەمین جار تاکتیکێک بەکارهێنرا لە جەنجی ئەحزابدا کە لە مێژووی عەرەبدا وێنەی نەبوو. ئەویش بریتی بوو لە هەڵکەندنی خەندەق لەو شوێنەی کە پێدەشتە و دوژمن دەتوانێت لێوە بێتە نێوشار، و ئەو خەندەقەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم لێی داوە بە دەوری هەموو شاری مەدینەدا نەبووە، بەڵکو تەنها لەو شوێنانە بووە کە دەشتایی بوو و دوژمن توانیویەتی بە سوار و پیادە لێوە بێتە نێوشار، و لە شوێنەکانی دیکەی وەک چیا و گردەکاندا. هاوڵانی بەڕێز سەنگەریان دروست کردن و تیرهاوێژیان لێداناون. خەندەق لێدانیش لە جەنجی خەندەقدا بە پێشنیاری سەلمان بووە خوالی ڕازی بێ، کە هەریەک لە ئەلواقیدی و ئیبن سەعد و ئیبن هیشام هێناویانە و دەڵێن سەلمان گوتی: ئەی پێغەمبەری خوا، ئێمە لە وڵاتی فارس کاتێک کە لە سوارەی دوژمن دەترسای لەو شوێنەوە کە دوژمن دەتوانێت لێوە بێ خەندەقمان لێدەدا، ئایا فەرمانمان پێناکەی خەندەقێک لێ بدەین؟ مسلمانان ئەو پێشنیارەی سەلمانیان پێچاک بوو و پێغەمبەر پێشنیارەکەی سەلمانی کرد بە کردار و هەڵسان بە لێدانی ئەو خەندەقا. دوای ئەو پێشنیارە باشەی سەلمان بە لێدانی خەندەق، وەک ئیبن هیشام دەڵێ، کۆچکەران گوتیان سەلمان و مننا، واتە سەلمان لە ئێمەیە. پشتیوانانیش گوتیان سەلمان و مننا، سەلمان لە ئێمەیە. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی سەلمان و مننا ئەهل البەیت، واتە سەلمان لە بنەماڵەی ئێمەیە. جاوەک لە سەرچاوەکانی سیڕەدا ئاماژەی پێکراوە ئەو خەندەقە بە ئەندازەیەک قوڵ بووە کە نەگونجێ پڕ بکرێتەوە، و بە ئەندازەیەکیش بەرین بووە کە نەگونجێ لێوە باز بدرێت. هەروەها باسی قوڵی و پانیەکەیان کردووە کە چەند گەزێک بوون و ولو غەزایەدا پێغەمبەر صلی الله عليه وسلم عەبدوڵای ئیبن مەکتومی لە شاری مەدینەدا بەجێهێشت بە برا گەورە و مشورخۆر. پێنجەم، ئەو ئاەتانەی لەبارەی خەندەق لێدانەوە هاتنە خوار. ئەو خەندەقانەی کە لەو شەڕەدا هەڵکەندراون هەمووی هەر بە پاچ و پێڵ و بە ئارەقەی نێوچەوان و قوتی شان و هێز و بازووی هاوڵان بووە، کە بە تەئەکید کارێکی زۆر بە زەحمەت و پرۆژەیەکی زۆر گەورە بووە کە پێغەمبەر صلی الله عليه وسلم خۆشی لەگەڵ هاوڵانی بەشداری لە هەڵکەندنی ئەو خەندەقانەدا کردووە، و بە باسک پێواویانە و بەشبەشیان کردو و هەر بەشەیان داوەتە تیرە و کۆمەڵێک کە هەر کەسە بەشی خۆی هەڵکەنێ. هەندێک لە دڵنەخۆش و ئیمان لاوازەکان و منافقەکانیش لە هەڵکەندنی خەندەقەکەدا خۆیان دزیوەتەوە و لەو کارە خۆیان بواردووە. خوای پەروەردیگاریش لەبارەی هەڵوێستی موسڵمانانی خاوەن ئیمانی ڕاستەقینە و موسڵمانە دڵنەخۆشەکان و ئەو منافقانەوە کە بەڕواڵەت خۆیان بە موسڵمان پیشان دەدا دەفەرمێ: أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوه إن الذين يستأذنونك أولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منهم واستغفر لهم الله إن الله غفور رحيم لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين يتسللون منكم لواذا
فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. واتە بێگومان ئیمانداران مسلمانانی ڕاستەقینە ئەوانن کە ئیمانیان بە خوا و پێغەمبەری خوا هەیە و هەر کاتێک لە خزمەت پێغەمبەردا بن بۆ ئیشێک کە مسلمانانی لەسەر کۆ ببنەوە ناڕۆن ئەو ئیشە بەجێ نەهێڵن هەتاکو مۆڵەت لە پێغەمبەر صلی الله عليه وسلم وەردەگرن. اینجا بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ئەوانەی کە مۆڵەتت لێ وەردەگرن اینجا دەڕۆن و ئیش و کارێکیان هەیە جێبەجێ دەکەن ئەوانە بڕوایان بە خوا و بە پێغەمبەری خوا هەیە و هەر کامێکیان مۆڵەتی لێوەرگرتی بۆ هەندێک لە ئیش و کارەکانی مۆڵەتی بدا. بانگکردنی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ یەکێکتان وەک بانگکردنی هێندێکتان بۆ هێندێکتان تەمەشا مەکەن. دوعا لێرەدا بەمانەی بانگکردن دێ نەک پاڕانەوە. خوا ئەوانەتان دەزانێ واتە دەناسێ کە خۆ دەشارنەوە و خۆ لە یەک دەگرن یان خۆیان لە شت دەگرن بۆ ئەوەی دیار نەبن لە پێغەمبەر صلی الله عليه وسلم مسلمانان. پاشان دەفەرمێ با ئەوانەی کە بێفەرمانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەن بترسن کە فیتنە و بەڵایەکیان لە دنیادا توش بێ یاخود لە دوا ڕۆژدا تووشی عەزاب و ئەشکەنجە ببن. دیارە مەبەستی ئەوانە بووە کە ئیمانێکیان هەبووە بەڵام ئیمانەکەیان لاواز بووە. ئەگەر نامونافقەکان پێش ئەوەی لەسەر ئەو شتە گچکە و کەمانە عەزاب بدرێن لەسەر ئەسڵی نیفاق و کوفرەکەیان عەزاب و سزا دەدرێن. شەشەم چەند موعجیزەیەک لە کاتی خەندەق لێداندا. بێگومان خوای پەروەردیگار چاکە و بەزەی بێسنووری هەیە و کاتێک کە مسلمانان دەکەونە ناڕەحەتیانەوە تووشی گرفتاری دێن هێندێک کاراسانیان بۆ دەکات جاچێ لە ڕێی هەندێک هۆکارەوە بێ کە دەیانسازێنێت بەبێ هۆکارێکی نەزانرا بێ وەک دەستەوستانکەر موعجیزەیەک بۆ پێغەمبەران عەلەیهیم السەڵات وەسسەلام و کە یاسادر خارق العادەیە و بە شێوەی ئاسایی بۆ خەڵکی دیکە نییە و بۆ ئەهلی ئیمانیش بە کەڕەمەت لە قەڵەم دەدرێت. معجزەش ئەوەیە کە خەڵکی لە بەرامبەریدا دەستەوەسانە و تایبەتیشە بە پێغەمبەرانەوە و کەڕامەتیش تایبەتە بە ئەهلی تەقوا و دۆستانی خواوە. جابری کوڕی عەبدوڵڵا یەکێک لەو معجیزانەمان بۆ دەژێڕێتەوە و دەڵێ لەو شوێنەی کە ئێمە هەڵمان دەقەند گەیشتینە شوێنێکی ڕق کە زۆر سەخت و بە زەحمەت بوو بۆمان نەدەشکا. چوونە لای پێغەمبەر صلی الله عليه وسلم و گوتمان ئەی پێغەمبەری خوا ئەوە شوێنێکی زۆر ڕق و سەختە نازانین چۆن هەڵی قەنین و ناشکرێ لێی بگوازینەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی هەندێک ئاوم بۆ بێنن. ئاوەکەمان بۆ هێنا و دوعای بەسەردا خوێند و بەسەر ئەو شوێنە ڕقەیدا کرد. دوایی دەستمان کردەوە بە هەڵکەندن و سوێند بەو کەسەی کردوویەتی بە پێغەمبەر. ئەو شوێنە زۆر بە ئاسانی هەڵکەندرا و وەک لمێکی لێک هەڵوەشاوی لێهات. معجزەیەکی دی کە ئیبن هیشام بۆمان دەجێڕێتەوە ئەوەیە کە کچی بەشیری بن سەعد کە خوشکی نوعمانی کوڕی بەشیر بوو دەڵێ یەکێک لە ڕۆژەکانی خەندەق هەڵکەندن دایکم هەندێ خورمایی لە کۆشێ کردم و پێی گوتم ڕۆڵە ئەوانە بەرە بۆ بابت و خاڵت عەبدوڵای کوڕی ڕەواحا باژەمی نیوەڕۆی پێ بکەن. منیش ڕۆیشتم و بەلای پێغەمبەردا صلی الله عليه وسلم ڕەت بووم بانجی کردم و لێی پرسیم ڕۆڵە ئەوە چیە پێتە؟ گوتم خورمایە. دایکم پێیدا ناردووم بۆ بابم و خاڵم بۆ ئەوەی نیوەڕۆیەی پێ بکەن. فەرمووی بۆم بێنە. منیش خورمایەکانم بۆ برد و لە دەستی مبارەکیم کردن. دوایی ئەو لەسەر پەڕۆیەکی ڕۆکردن و دوعای بەسەردا خوێند و فەرمووی مسلمانینە هەموو وەرن لێی بخۆن. ئەوەی کە لەسەر خەندەق بوون و خەندەقیان لێدەدا هەموو هاتن. هەر کەسە بە ئەندازەی خۆی لێی خوارد. دوایی خورمایەکان هەر وەکو خۆیان مابوونەوە هیچ کەمیان نەکرد بوو. هەروە ئیبن هیشام باز دەکات کە جابری کوڕی عەبدوڵڵا معجزەیەکی دیکەمان بۆ دەجێڕێتەوە و دەڵێ ئێمە بەرخۆڵەیەکی گچکەمان هەبوو کە قەڵەویش نەبوو. بە هاوسەریشم گوت هێندێک جۆی بۆ هاڕین و کردی بەنان و بەرخەکەشم سەربڕی و بۆ پێغەمبەرمان صلی الله عليه وسلم برژان. کاتی ئێوارە کە پێغەمبەر خەندەقی بەجێهێشت تاکو ئیسراحەت بکات پێم گوت کە خواردنێکم بۆ ئامادە کردووە و داوام کرد کە بێتەوە ماڵمان بەڵام دەمویست بە تەنیا بێتەوە بۆ ئەوەی خواردنەکە بەش بکات. کە پێم گوتی باشە یەکسەر بە یەکێکی گوت کە بانگ بکە هاوڵان هەمویان بێن بۆ ماڵی جابر. ئەو هات و خەڵکەکەشی لەگەڵ هات دانیشت و ئێمەش خواردنەکەمان هێنا. پێغەمبەر صلی الله عليه وسلم بسم الله کرد و داوای بەرەکەت و پێزی لە خوا کرد. اینجا دەستی کرد بە خواردن و ئەوەی لەگەڵیشی بوون دەستیان بە خواردن کرد. دوای ئەوانیش خەڵکێکی دیکە کە خەریکی هەڵکەندنی خەندەقەکە بوون هاتن و لێیان خوارد.
بەو شێوەیە ئەو خواردنە کەمە دوای دوعای پێغەمبەر صلی الله عليه وسلم بەشی هەموو خەڵکەکە بوو کۆمەڵ کۆمەڵ نانیان دەخوارد و دەڕۆیشتن سەلمانی فارسیش شتێکی دیکەمان بۆ دەجێڕێتەوە و دەڵێ لە کاتێکدا کە خەندەقمان لێدەدا تووشی گاشە بەردێکی زۆر گەورە بووین هەرچەندە پاسمان لێدەدا لێی هەڵدەبەزیەوە و هیچمان بۆ لەگەڵ نەدەکرا بۆیە سکاڵامان بردە لای پێغەمبەر ئەویش تەشریفی هێنا و پاچ کوینەکەی لێوەرگرتم و چۆ خوارێ 3 جاران دای وەشاند و 3 بڵێسەی لێبەرز بۆ لەگەڵ هەر بڵێسەیەکدا دەیگوت الله ئەکبەر دوایی پرسیارم لێکرد لەبارەی ئەو بڵێسانەوە ئەویش فەرمووی بۆچی سەلمان تۆش بینیت وتم بەڵێ ئەویش فەرمووی بڵێسەی یەکەم یەمەنم لێ دەرکەوت ئومەتی من ئەوێ دەگرن لە بڵێسەی دووەمدا شام و لای ڕۆژئاوام لێ دەرکەوت ناوچەی ڕۆم کە ئەوێش دەگرن لە بڵێسەی سێمدا لای ڕۆژەڵات و ناوچەی فارسم لێ دەرکەوت کە ئومەتی من ئەو 3 شوێنە ئازاد دەکات دوای هێندێک لە دڵنەخۆش و منافقەکان دەیانگوت محەممەد وعدە و بەڵێنی کۆشکەکانی ڕۆم و فارسمان پێدەدا کەسی ئێمە ناوێرین بچین دەست بە ئاو بگەینین بەڵام بێگومان بەڵێنەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم هەمویان هاتنەدی بە پێچەوانەی ویست و بۆچوونی ناحەزانی ئیسلامەوە حوتەم سرودگوتنی هاوڵان لە کاتی خەندەق لێداندا هاوڵانی پێغەمبەر صلی الله عليه وسلم لە کاتی هەڵکردنی خەندەقدا سرودیان دەگوت هەروەک چۆن لە کاتی دروستکردنی مزگەوتی پێغەمبەردا شعر و سرودیان گوتووە یەکێک لەو سرودانەی کە لە کاتی خەندەق لێداندا گوتویانە وەک بوخاری هێناویەتی ئەوە بووە کە دەیانگوت ئەی خودایە ئەگەر تۆ نەبای ڕێی ڕاستمان نەدەگرت و خێر و چاکە و نوێژمان نەدەکرد ئارامی بڕژێنە سەر دڵ و دەروونمان و پێیەکانمان بچەسپێنە ئەگەر بەرەنگاری دوژمن بووینەوە و ئەوانە ئەحزاب دەیانەوێت دەستدرێژی بکەنە سەرمان ئەگەر بیانەوێت لە دینمان هەڵجێڕنەوە ئێمە ڕازی نابین و بەرگری لە دینی خۆمان دەکەین جا لە کاتێکدا کە هاوڵان بە کورس ئەو سرودیان دەگوتەوە پێغەمبەری صلی الله عليه وسلم کۆتایی نیوە دیرەکانی لەگەڵدا دەگوتنەوە ئەنەس ڕزای خوای لێبێ دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم لە هەڵکەندنی خەندەقدا کە بینی هاوڵانی ماندوو برسی بووبوون فەرمووی اللهم إن العيش عيش الآخرة فاغفر للأنصار والمهاجرة واتە ئەی خوایە ژیان هەر ژیانی ڕۆژی دواییە دەزا لە پشتیوانان و کۆچکەران ببوورە ئەنەسی کوڕی مالیک دەڵێ کە پێغەمبەر صلی الله عليه وسلم وای فەرموو یارانێکی کە خەریکی خەندەق هەڵکەندن بوون گوتیان ئێمەن کە پەیمانمان بە محەممەد داوە لەسەر جەنگ و جیهاد هەتاکو مابین نحن الذين بايعوا محمدا على الجهاد ما بقينا أبدا وبخاري ومسلم هێناویانە لە بەڕائی بن عازبەوە کە پێغەمبەر خۆشی بەشداری لە هەڵکردنی خەندەقدا کردووە کە دەفەرمێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە ڕۆژی ئەحزابدا گڵی لەگەڵ دەگواستینەوە و خۆڵ سپێتی سچی داپۆشی بوو هەشتەم شکاندنی پەیمان لەلایەن بەنی قوڕیضەوە حویی بنی ئەخطەب کە یەکێک بووە لە جولەکەکانی خەیبەر دەسێ بۆ مەدینە بۆ لای کەعبی بن الئەسەد القەڕەظی کە سەرۆکتیرەی بەنی قوڕیضە بووە داوای لێ دەکات کە پەیمان لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم بشتێنێ کەعبیش دەڵێ من تا ئێستا بێپەیمانیم لە محەممەد نەبینیوە حویی بنی ئەخطەب واز ناهێنێ و زۆر داکۆچی لێ دەکا و دەڵێ هێزێکی زۆرمان کۆ کردوتەوە و ئەگەر تۆ لەگەڵمان بی بە یەکجاری تەڕ وشتیان پێکەوە دەسووتێنین و بنە بڕیان دەکەین لە کۆتاییدا قەنەعەت بە کەعب دێنێ کە پەیمانەکەی بشتێنێ و هەڵی وەشێنێتەوە دیارە دوای ئەوەی کەعب پەیمانەکەی لەگەڵ پێغەمبەردا صلی الله عليه وسلم شکاند مسلمانان زۆریان پێ ناخۆش بوو چونکە تا ئەو کاتەش بەنی قوڕیضە هەر بەرە و ڕووی دوژمن بوون ئیدی ئەو هەڵوێستەی کە ئەبوای کرد کە مسلمانان دوای ئەمە لە لای دواوی خۆشیان ئەمین نەبن چونکە بەنی قوڕیضە لە پشتەوەی مەدینە بوون لەو کاتەدا بوو کە خوای پەروەردیگار ئەم ئایەتانەی نادنە خوارێ کە دەفەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا إذ جاءوكم من فوقكم ومن أسفل منكم
وإذ زاغت الأبصار وبلغت القلوب الحناجر وتظنون بالله الظنونا هنالك ابتلي المؤمنون وزلزلوا زلزالا شديدا وإذ يقول المنافقون والذين في قلوبهم مرض ما وعدنا الله ورسوله إلا غرورا. بەڵام مسلمانان باوەڕی تەوابیان بەخوای باڵەدەستیان هەبوو وەخوای بەرز و مەزن دەفەرمێ ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. واتە وەکاتێک بڕواداران حیزبەکانیان بینین گوتیان ئەمە ئەوەیە کە خوا و پێغەمبەرەکەی بەڵێنیان پێدا بووین و خوا و پێغەمبەرەکەی ڕاستیان کرد و ئەم مەسەلەیە بەس ئیمان و گەردەنکەسی تیاندا زیاد کرد. نۆیەم قسەکردن لەگەڵ بەنی قوڕەیضەدا. پێغەمبەر صلی الله عليه وسلم کە بیستوێتی بەنی قوڕەیضە پەیمانیان شکاندووە سعدی کوڕی معاذی سەرۆکی تیرەی ئەوس و سعدی کوڕی عەبادە کە سەرۆکی تیرەی خەزرەج بووە هەردووچیانی نردووە بۆ لای بەنی قوڕەیضە سەبارەت بەو پەیمانەیان کە لە بینیاندا هەبووە بەڵام کە چوونە لایەن بینیان هەڵوێستیان زۆر خراپە و بەنی قوڕەیضە پێیان گوتن پێغەمبەری خوا چێیە؟ ئێمە هیچ پەیمانێکمان لەگەڵ محەممەددا نییە و چیتان لە دەست دێ بیکەن ئێمەش چیمان لە دەست بێ دەیکەین. ئەوانیش دەستنەوە و هەواڵەکە دەبەنەوە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم بەڕەمز پێی دەڵێن چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم پێشتر پێیان دەڵێ ئەگەر پەیمانیان نەشکاند بوو بە دەنجی بەرز پێم بڵێن بە ئاشکرا بەڵام ئەگەر پەیمانیان شکاند بوو بە هێما ڕەمز پێم بڵێن. ئەم قسەیە واتە وەکو چۆن تیرەی عەضڵ و وەلقارە پەیمانیان شکاند و هاوڵانیان شەید کرد ئەوانیش ئاوا پەیمانیان شکاندووە. اینجا کە ئەوەیان بە پێغەمبەر صلی الله عليه وسلم گوت فەرمووی الله ئەکبەر ئەبشیڕوا یا مەعشەڕ المسلیمین واتە خوا گەورەترە لە هەموو شتێک موژدەتان لێبێ ئەی کۆمەڵی مسلمانان. دەیەم هەوڵی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ پێکهاتن سوڵح لەگەڵ غەطفاندا. پێغەمبەر صلی الله عليه وسلم هەوڵیدا کە هۆزی غەطفان لە شەڕەکەدا بێلایەن بکات چونکە جگە لە قوڕەیش ئەوان گەورەترین بەشی ئەو سوپایەیان پێک دەهێنا کە هاتبوونە سەر مەدینە بۆ ئەو مەبەستەش لەگەڵ سەرکردەکانی غەطفاندا کەوتە دانوستان و گفتوگۆکردن. ئەوان مەرجیان ئەوە بوو کە لە بەرامبەر جەنگ نەکردن لەگەڵ مسلماناندا جیابوونەوەیان لە قوڕەیش نیوەی بەروبوومی مەدینەیان بدرێتێ بۆ ماوەی ساڵێک بەڵام پێغەمبەر ئامادە بوو سەیەکی بەروبوومی مەدینەیان بداتێ نەک نیوە. بەم شێوەیە پەیمانەکەیان نووسی بوو بەڵام پێش ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم ئیمزای کە هەردوو سعدی بان کردن کە گەورەی ئەوس و خەزرەج بوون. ئەوانش گوتیان ئەی پێغەمبەری خوا ئایا ئەوە خوا فەرمانی پێکردووی کە هەر دەبێت جێبەجێ بکەی یا مەبەستت بەرژەوندی ئێمەیە؟ ئەویش فەرمووی مەبەستم تەنیا بەرژەوندی ئێوەیە چونکە هەموو عەرەب لێتان کۆبوونەوە و لێک کەوانە کیتان تێدەگرێن پێم باش بوو هەندێکتان لە کۆڵ بکەمەوە. ئەوانش گوتیان ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئێمە کاتی خۆی کە لەسەر کوفر و شریک بووین ئەوان تەماعیان لە بەرەبووم و خورمای ئێمە نەکردووە بە پارە یان بە میوانداری نەبێ بۆیە سوێند بەخوا جگە لە شمشێر هیچیان نادەین. دوای ئەوەی کە خوای پەروەردیگار ئێمەی بەهۆی تۆ و ئیسلام و عەزیز کردووە پێغەمبەری صلی الله عليه وسلم فەرمووی من لەبەر بەرژەوندی ئێوەم بوو مادام لە خۆتان ڕادەبین لێیگەڕێ. بەو شێوەیە ئەو دانوستان و مفاوەضەیە سەری نەگرت. لەو ڕووداوەشدا ئەوە دەردەکەوێت کە دروستە لەگەڵ دوژمناندا پێکهاتن سوڵح بکرێ بڕێک ماڵیشی بدەیتێ لە پێناو بەرژەوەندیەکی گەورەتردا کە لە دوورخستنەوەی زیانێکی گەورەتردا یان هینانەدی سوودێکی چاکتردا خۆی دەنوێنێ بە پێی بنسینەی شەرعی دوورخستنەوەی خراپەی گەورەتر و وەدەستێنانی بەرژەوەندی گەورەتر. دووبارە سڵاو خۆشەویستان، لە ئەڵقەی ڕابردوو لە بابەتی جەنجی ئەحزاب گەیشتین بە خاڵی یازدەیەم کە خاڵی یازدەیەم بریتیە لە کوشتنی عەمری بن عەبد وت پاش پەڕینەوەی لە خەندەق. کۆمەڵێک لە سوپای کافران لە شوێنێکی تەسک لە خەندەقەکە پەڕینەوە کە عەمری بن عەبد وتیشیان لە نێودا بوو. عەلی کوڕی ئەبی تاڵیب خوا لێ ڕازی بێ بۆی چوو بۆ لێکدانی بەتەنیا کە جۆرە شێوازێکی شەڕکردنی ئەو سەردەمە بووە. نەفەر بە نەفەر
پێکەوە شەڵیان کردووە و هەردووچیان هەر قوڕەیشی بوون. سەرنجام عەلی خوالی ڕازی بێ عەمری بن عەبدودی کوشت، هەرچەندە لە نێو قوڕەیشەکاندا عەمر ئینسانێکی ئازا و لێهاتوو و ناسراو بوو. دوازدەیەم موسڵمانبوونی نەعیمی کوڕی مەسعودی کوڕی عامری ئەلغەطفانی، یەکێکی دیکە لەو ڕووداوانەی کە کاریگەری هەبووە لەوەدا کە خوای پەروەردیگار دەرویەک بکاتەوە لە موسڵمانان لە جەنجی خەندەقدا بریتی وە لە موسڵمانبوونی نەعیم، کە یەکێک بووە لە قسە بەدەستانی تیرەی غەطفان کە دێتە لای پێغەمبەر صلی الله علیه وسلم و پێی دەڵێ: ئەی پێغەمبەری خوا، من موسڵمان بووم و قەومەکەشم بە موسڵمانبوونی منیان نەزانیوە، فەرمانم پێ بکە چ فەرمانێکم پێ دەکەی ئاوا دەکەم. پێغەمبەریش صلی الله علیه وسلم فەرمووی: بێگومان تۆ یەک کەسی ئەگەر شەڕ بکەی و بێ سەنگەری ئێمەوە، بەڵام ئەگەر دەتوانی ڕیزی دوژمن و نەحەزەکانمان لێک بترازێنە، چونکە جەنگ بریتیە لە فێڵ. ئینجا نەعیمی کوڕی مەسعود کارێکی ئەنجامدا کە سوپای ئیسلام سوودی لێبینی و دڵەڕاوچێ و دووبەرێکی خستە نێو لەشکری قوڕەیش و غەطفان و جوولەکەکانەوە. سەرەتا دەچێتە لای بەنی قوڕەیضە و پێیان دەڵێ: ئێوە چاک دەزانن کە من دڵسۆستانم، بۆیە شتێکتان پێ دەڵێم بەڵام بیشارنەوە و مەی درچێنن. دەڵێن: باشە، نای درچێنی. نەعیم دەڵێ: قوڕەیشیەکان و غەطفانیەکان وەک ئێوە نین، ئێوە خەڵکی ئێرەن و ماڵ و منداڵتان لێرێ. ئەوان بۆ جەنگ و دوژمنایەتی محەممەد هاتون و دوایی دەڕۆنەوە و هەر ئێوە بەجێ دەمێنن و بەتەنها دەمێننەوە، دوایی محەممەد و هاوڵانی تۆڵەتان لێدەستێنن. بۆیە پێشنیار دەکەم کە داوایان لێ بکەن کۆمەڵێک لە سەرکردەکانیان بە بارمتە لای ئێوە بن، بۆ ئەوەی نەتوانن ڕابکەن و ئێوە بەتەنیا بهێڵنەوە. ئەوانیش پێشنیارەکەی نەعیم پەسند دەکەن و دەڵێن: قسەکەت زۆر جوانە. دوایی دەچێ بۆ لای هەر کام لە قوڕەیش و غەطفانیەکان و پێیان دەڵێ: وەکو بیستومە بەنی قوڕەیضە پەشیمان بوونەوە لە دژایەتی محەممەد و ناردوویانە بۆ لای و بەڵێنیان پێداوە خەڵکێک لە ئێوە بگرن و تەسلیمی ئەوی بکەن و بیان کوژن. جا ئەگەر داوایان لێکردن کە هێندێک لە سەرانی ئێوە بارمتە بن لای ئەوان، مەیان دەنێ، چونکە تەسلیمی محەممەدیان دەکەن و دەکوژرێن، بۆ ئەوەی لە پاداشتی ئەو کارەدا محەممەد لێیان خۆش بێ. ئەو قسێشم بانهێنی بێ و بیشارنەوە کەسی دی نەیزانێ. دیارە هەر کام لە قوڕەیش و غەطفانەکان زۆر سوپاسی نەعیم دەکەن و دەڵێن بەڕاستی تۆ پیاوێکی دڵسۆزی. اینجا ڕۆژی هێرشکردنەکەیان شەممە دەبێ، بۆیە قوڕەیشیەکان و غەطفانیەکان هەواڵ بۆ بەنی قوڕەیضە دەنێرن و دەڵێن دەبێ ڕۆژی شەممە هێرش بکەین. ئەوانیش دەڵێن ئێمە شەممە ناشتێنین، چونکە جوولەکەکان لە ڕۆژانی شەممەدا هیچ ناکەن و هەتاکو هەندێک کەسی بارمتەمان نەدەنێ. ئێمە شەڕ ناکەین، چونکە لەوانەیە ئێوە بەجێمان بهێڵن و ئێمە بەتەنیا بمێنینەوە. قوڕەیشیەکان و غەطفانیەکان لە نێو خۆیاندا دەڵێن دیارە بۆ چوونەکەی نەعیمی کوڕی مەسعود ڕاز دەرچوو. بەو شێوەیە لە یەکتی دەکەونە بێ متمانەی و دوودڵیەوە. قوڕەیشیەکان و غەطفانیەکان بارمتە نادەنە بەنی قوڕەیضە و ئەوانیش پشتیان بەردەدەن و لە جەنگەکە دەچێشنەوە. ئەوە نەعیم توانی پەیوەندی نێوان جوولەکەکان و قوڕەیشیەکان تێک بدا و ئەمەش بوو بە هۆیەکی سەرەکی تێکشکانی سوپای قوڕەیشیەکان و غەطفانیەکان. سێزدەیەم هەڵکردنی باەکی توند و دابەزینی فریشتەکان بۆ یارمەتی موسڵمانان. هۆیەکی دیکەی تێکشکانی دوژمن ئەوە بوو کە باەکی توند بە فەرمانی خوا هەڵی کرد، هەموو بارگە و بنەی تێک وەردان و چادر و خێوەتەکانی تێکدان و فریشتەکانیش بە فەرمانی خوا جەلدە شەئنه و ترسیان خستە نێو دڵی دوژمن، وەک خوای زاڵ گوتوانە لەو بارەوە دەفەرمێ: يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم إذ جاءتكم جنود فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها وكان الله بما تعملون بصيرا. واتا أي بروادارنا تاكي خوا بسر خوتانوا ياد بكنوا كسبايك هيشي كده سرتان إيمش بايشي تندو سربازاني كنتان دبينين ناردمان سريان وخوا بوي كديكن بينايا. شایانی باسیشە کە وەک کتێبەکانی سیرە باز دەکەن ئەو باە بە ئەندازەیەک توندەبێت کە ناتوانن ئاگر بکەنەوە و چادر هەڵبدەن. سەرەڕای هێزی فریشتەکان کە ترسێکی زۆر دەخەنە دڵی دوژمنانەوە و کاروباریان هەموو تێک دەچێ و ورەیان دەڕوخێ. چواردەیەم
هەوڵدانی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ زانینی بارودۆخی دوژمن. وردە وردە ڕیزەکانی ئەحزاب لێک هەڵوەشانەوە و هێز و پێزیان نەما و ورەیان ڕووخا. ئەوەش بەهۆی حیکمەت و دانایی پێغەمبەر صلی الله عليه وسلم و ئارامی و خۆڕاگری موسڵمانان و هەڵکەنرانی خەندەقەکە و هەوڵ و تاکتیکی نەعیم و هەڵکردنی ئەو بایە توندە و دابەزینی فریشتە و ترس و بیم خرانە نێو دڵی سوپای دوژمنەوە. ئەوانە هەمویان هۆکار بوون بۆ شکاندنی ئەو ئابڵوقەیە. دوایی هێزی دوژمن شیرازەی دەپسڕێ و ئەحزاب دەکەونە بیرکردنەوە و مشور خواردن بۆ بەزێهێشتن و هەڵاتن. لەو کاتەدا پێغەمبەر صلی الله عليه وسلم سێ جار بە هاوڵانی دەفەرموێ کە یەکێکتان بچێ و هەواڵی دوژمنی بۆ بێنێ بۆەوەی بزانێ چی دەکەن و حاڵیان چۆنە. بەڵام لەبەر ئەوەی بایەکە زۆر سارد و بەهێز دەبێ و شەوەکە تاریک و سامناک بوو، کەس ئامادەی چوونی ناوێ و سەرنجام پێغەمبەر صلی الله عليه وسلم بە حوذەیفەی کوڕی ئەلیەمان دەفەرمێ حوذەیفە تۆ بچۆ. حوذەیفەش دەڵێ کە چووم دوژمن وەزعێکی زۆر خراپ و شپرزیان هەبوو، بەدەست متمانە بە یەکدی نەبوون و باو سەرما و ترسەوە گیریان خواردبوو. من لەوێ بووم کەوتنە تەکبیر و گوتیان بەیانی دەڕۆین. دوایی ئەبوو سوفیان داکۆچی کرد لەسەر ڕۆیشتن. بەو شێوەیە بارگە و بنیان پێچایە و هەڵاتن. خوای باڵەدەستیش لەو بارەیەوە دەفەرمێ ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا. واتەخوا ئەوانەی کە بێبڕوان بەڕوق و قینی خۆیانەوە جێڕانەوە و هیچ شتێکی باشیان دەست نەکەوت و زەرەریان بۆ لە ئەهلی ئیمان نەدراو، خواش شەڕی لە کۆڵ موسڵمانان کردەوە وەخوا بەهێز و زاڵە. دوای ئەو جەنگە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی لەمە دووە ئێمە هێرش دەکەینە سەر ئەوان و جارێکی دی ئەوان ناتوانن هێرش بکەنە سەر ئێمە و ئێمە بۆیان دەچین. جەنجی بەنی قوڕیضە. ئیبن هیشام دەڵێ ئەو شەوەی کە کافرەکان ئەحزاب ئابلوقەی مەدینەیان بەردا و ڕۆیشتن، بۆ سبەی نیوەڕۆکەی جوبریل عەلەیهی السەلام هات بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم پێی گوت ئایا ئێوە چەکتان داناوە؟ پێغەمبەریش صلی الله عليه وسلم پێی فەرموو بەڵێ. جوبریل گوتی فریشتەکان تا ئێستاش چەکیان دانەناوە، منیش لەسەر داوای ئەوان هاتمەوە لات. خوا فەرمانت پێ دەکات کە هەر ئێستا بچی بەرەو بەنی قوڕەیضە کە تیرەیەک بوون لە سێ تیرە جوولەکەکەی مەدینە کە لە دەوروبەری مەدینەدا مابوون. منیش ئەوە دەڕۆم و ترسیان دەخەمە نێو دڵ و شوێنەکانیان لە بن پێ دەلەرزێن. اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم بۆیان چوو و بە هاوڵانی فەرموو هیچ کامێکتان با نوێژی عەسر نەکا مەگەر لە لای بەنی قوڕەیضە بکرێت. مەبەستی ئەوە بوو پەلە بکەن بۆ ئەوەی کاتێک بگەنە ئەوێ کە نوێژی عەسر نابێ لەوێ بیکەن. ئیبن مەکتومیشی وەک برا گەورە لە مەدینەدا بەجێهێشت. دیارە هەندێک لە هاوڵان نێوەڕۆکی فەرمانەکەی پێغەمبەر صلی الله عليه وسلمیان وەرگرت و نوێژی عەسریان لە ڕێگا کرد. هەندێکی دیکەشیان ڕواڵەتی فەرمانەکەیان وەرگرت و نوێژی عەسریان نەکرد تا گەیشتنە ئەوێ، کە هەندێکیان دوای نوێژی عیشا گەیشتنە ئەوێ ئەو کات نوێژەکەیان کرد. پێغەمبەریش صلی الله عليه وسلم ڕەخنەی لە هیچ کامیان نەگرت، چونکە هەر یەکەیان دیوێکی فەرمانەکەیان جێبەجێ کردووە. بەشی یەکەمیان دیوی نێوەوەی فەرمانەکە و بەشی دووەمیش ڕواڵەتی فەرمانەکەی. بەو شێوەیە کەلەی تێگەیشتون. پێغەمبەر صلی الله عليه وسلم لەگەڵ کۆمەڵێک لە کۆچکەران و پشتیوانان بەڕێکەوت تا گەیشتە بیرێک لە بیرەکانی قوڕەیضە بە ناوی بئر ئەنا. دواتر سوپای ئیسلام بەڕێکەوت تا ژمارەیان گەیشتە 3000 کەس. پێغەمبەر صلی الله عليه وسلم 25 شەو ئابڵوقەی قەڵایەکانی دا کە حویی بنی ئەخطەبیش لەوێ دەبێ. بۆ خۆی ماڵی لە خەیبەر بووە، بەڵام ئەو وەکو وەفایەک بۆ کەعبی بن الئەسەد بەوەی کە پەیمانی لەگەڵ هەبوو لەوێ دەمێنێتەوە. لە میانەی ئەو 25 شەوەی ئابڵوقە درانی بەنی قوڕەیضەدا کەعب
سێ ڕێیان لە پێش قەومەکەی خۆی دادەنێ و پێیان دەڵێ وەک ئاگادارن موسڵمانان دەورەیان گرتوین من یەکێک لەو سێ ڕێیانتان دەخەمە پێشچاو و یەکێکی هەڵبژێرن یەک با موسڵمان بین چونکە بۆمان دەرکەوتووە کە محەممەد پێغەمبەری خوایە و ڕاست دەکا و با ئیمانی پێبێنین دوو ئەگەر موسڵمانیش نابین با ماڵ و منداڵەکانمان هەموو بکوژین بۆ ئەوەی دەستمان بەتاڵ بێت ئەو کاتە شەبەی خون دەکەین و شەڕ دەکەین یان ئێمە محەممەد و کۆمەڵەکەی لە بن دێنین دوایش ماڵ و منداڵمان دەست دەکەوێتەوە یان هەمومان دەکوژدەین و هیچ کەس پاش خۆمان بەجێ ناهێڵین مەراقی لێ بخۆین سێ ئەگەر هیچ کام لەوانە پەسند ناکەن با ئەم شەو شەبەی خون بکەینە سەر محەممەد و هاوڵانی چونکە شەوی شەممەیە ئەوان وا دەزانن کە ئێمە شەممە ناشێنین و شەڕ ناکەین با ئێستا هێرش بکەینە سەریان جایان هەمویان دەفەوتێنین یان دەمان فەوتێنن بەڵام خەڵکەکەی هیچ کام لەم سێ ڕایی پەسند ناکەن ئەویش لێیان تووڕە دەبێ و دەڵێ ئێوە قەومێکی بێعەقڵن و مادام بەقسەم ناکەن کەیفی خۆتانە دوایی بەنی قوڕەیضا یەکێک دەنێرن بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم داوای لێ دەکەن کە ئەبوو لەبابەیان بۆ بنێرێ بۆ ئەوەی سەبارەت بە وەزعی خۆیان ڕاوێژی پێ بکەن ئەبوو لەبابەش خوا لێ ڕازی بێ یەکێک بووە لە پشتیوانەکان لە هۆزی ئەوس کە پێشتر هاوپەیمان بوون لەگەڵ بەنی قوڕەیضادا وەک چۆن خەزرەج هاوپەیمان بوون لەگەڵ بەنی ئەننەظیردا پێغەمبەر صلی الله عليه وسلم ئەبوو لەبابە دەنێرێ بۆ لایەن ئەوانیش لێی دەپرسن ئەی ئەبوو لەبابە ئەوە محەممەد ئابڵوقەی داوین و دەڵێ لەسەر حوکمی من دابەزن جا ئایا تەسلیم بین یان نا ئەویش ئاماژە بۆ گەردنی دەکا و دەڵێ سەرتان دەبڕێ دوای ئەبوو لەبابە بۆ خۆی دەجێڕێتەوە و دەڵێ هەر لەوێ بووم زانیم خیانەتم کردووە اینجا دوایی دەچێتە مزگەوتێ و خۆی لە کۆڵەکەیەکی مزگەوت دەبەستێتەوە خوای پەروەردیگاریش ئەم ئاەتەی لەو بارەوە ناردە خوارێ کە دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون واتای ئەوانەی ئیماندارن خیانەت بەخوا و پێغەمبەری و بە ئەمانەتەکانتان مەکەن لە کاتێکدا کە دەزانن ئەوە خیانەتە هێندێکیش دەڵێن ئاەتی ژمارە 102 سوڕەتی ئەتەوبە بەو بۆنەیەوە هاتوتە خوارێ کە دەفەرمێ وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم دوای ئەوەی ئەبوو لەبابە ماوەی خۆی لەو کۆڵەکەیە دەبەستێتەوە خوای لێبوردە تۆبەکەی دەنێرێتە خوار اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم تۆبە وەرگیرانەکەی پێڕادەگەێنێ و بەدەستی مبارەکی ئەبوو لەبابە لە کۆڵەکەکەی دەکاتەوە ئەگەر نا بۆ ماوەی 6 ڕۆژان بۆ کاتی نوێژەکان نەبوایە خۆی لە کۆڵەکەکەی نەدەکردەوە وسەرنجام کە بەنی قوڕەیضا ناومێد بوون لە شەڕکردن و بەرگریکردن ڕازی دەبن بەوەی کە لەسەر حکمی پێغەمبەر بێنە خوارێ جا هەندێک لە خەڵکی ئەوس دەسن بۆ خزمەت پێغەمبەر و صلی الله عليه وسلم دەڵێن ئەی پێغەمبەری خوا کاتێک بەنی نەضیر پەیمانیان شکاند ئەوانت بە خەزرەجیەکان بەخشی بۆیە داوات لێ دەکەین کە بەنی قوڕەیضەش بە ئێمە ببەخشی و حکمێکی وایان بۆ مەدەلێنێ و بچن پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ئایا ڕازی دەبن برا گەورەکەتان سعدی بنی مەعاذ بکەم بە وەکیلی خۆم ئەو چ حکمێکیدا پێی ڕازی بم ئەوانیش دەڵێن بەڵێ دوایی دەنێرێ سعدی بنی مەعاذ بێت و بە برینداری دەیهێنن کە لە جەنجی خەندەقدا تیرێکی بە قۆڵی کەوتۆ و دەمارەکەی بڕیوە کە سعد دێ پێغەمبەر صلی الله عليه وسلم بە ئەنساریەکان دەفەرمێ هەڵسن بۆ گەورەکەتان قوموا إلى سيدكم دوایی فەرمووی ئەی سعد ئەوانە ڕازین کە تۆ حەکەم بی و منیش ڕازیم سعد دەڵێ واتە هەر حکمێک بدەم هەڵناوەشێتەوە دەفەرمێ نەخێر سعد دەڵێ حکمی من ئەوەیە جەنگاوەر و شەڕکارەکانیان بکوژن و ماڵ و سامانەکەشیان غەنیمەت بێ بۆ موسڵمانان و ژن و منداڵەکانیشیان دیلی موسڵمانان بن پێغەمبەر صلی الله عليه وسلمیش دەفەرمێ واتە حکمت لە بەینداکردن بە حکمی خوا دوای ئەوەی کە قۆڵبەستیان دەکەن و دەیانهێننە خوارێ ئەوەی کە لێیان موسڵمان دەبێ نایکوژن بەڵام ئەوانەی دیکە هەمیان دەکوژن تەنها ئافرەتێکیشیان لێ دەکوژرێ ئەویش چونکە لە کاتی ئابڵوقەدانەکەدا گاشەبەردێک بەسەر یەکێک لە هاوڵاندا دەخاتە خوار و شەهیدی دەکات بۆیە بەتۆڵە ئەو ئافرەتە دەکوژنەوە
ئەگەر نائافرەتەکانی دیکەیان هەموو بە دیل دەژیرن و خوای توانە و زانە لەو بارەوە دەفەرمێ وأنزل الذين ظاهروهم من أهل الكتاب من صياصيهم وقذف في قلوبهم الرعب فريقا تقتلون وتأسرون فريقا وأورثكم أرضهم وديارهم وأموالهم وأرضا لم تطئوها وكان الله على كل شيء قديرا وأواني كبشجيريان كردن بشجيري أحزابيان كردواتا لأهل كتاب جولك كان خوا لقلاكانيان هينان خواري وترسي خسنا نيودلو هنديكتان كشتو هنديكتان اللي بدل جتن وخوا سرزمينو مالو ساماني أواني كرد ميراتي إيوا وسرزميني چشك إيوا نيجيشتونه واتاو سرزميني كخوا لمودوا ديكاتا غنيمت بو مسلمانان وبيقمان خوا لسر هموشتيك بتوانايا بەم شێوەیە بەنی قوڕیضە لە مەدینە ڕیشە چێش کران ئەو کۆمەڵە خیانەتکارەی کە چەندین جار بەرنامەی دوژمنایەتی و خراپەکاریان لە دژی موسڵمان و پێغەمبەر صلی الله عليه وسلم داڕشت لە جەنجی ئەحزابیشدا لە ناسیکترین کاتدا و ویستیان لە پشتەوە خەنجەری غەدر و خیانەت لە ئیسلام و موسڵمانان بۆشێنێت جگە لە بەنی قوڕیضە کە پیاوەکانیان هەموو کوژدان حویی بن الأخطب گەورەی جوولەکەکانی بەنی ئەنەظیریش کە لەو کاتەدا لە لای ئەوان بوون ئەویش کوژدا لە ماوەی ئابلوقەدانی بەنی قوڕیضەدا یەکێک لە موسڵمانان بە ناوی خەلادی بنی سوید کوژرا و یەکێکیش بە ناوی ئەبوو سینان بن محسن برای عەکاشە وەفاتی کرد. چەند ڕووداوێکی گرنگ پێش سوڵحی حودەیبیە. یەکەم بوونی زەینەبی کچی جەحش بە هاوسەری پێغەمبەر صلی الله عليه وسلم. لە سەرەتاوە پێغەمبەر صلی الله عليه وسلم زەینەبی داوا کرد و خواستی بۆ زەیدی بن حارثە کە زەید متەبەنای خۆی بوو واتە کردبووی بە کوڕی خۆی و ئەو شتەش پێش هەڵوەشانەوەی لە نێوگەلی عارەبدا هەبووە وعبدوڵای برای و زەینەب کە زانیان ئەو داخوازیە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم نییە و بۆ زەیدە پێیان ناخۆش بوو و زەینەب گوتی من ئافرەتێکی قوڕیشیم و لە بەنی هاشم و کچەپوری پێغەمبەرم صلی الله عليه وسلم تا خوای پەروەردیگار ئەم ئایەتەی ناردە خوارێ و فەرمووی وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا واتهيس فياوش إيمان دار وك عبد الله بن زحش وهيس آفرتش إيمان دار وك زينبي بنت زحش بويان نية سرپشك بن لبرانبر فرماني خوادا ويك زانيان خواي كاربزي أوي فرموا هردوچان زينب وعبد الله رازبون بەو شێوەیە زەینەب بوو بە هاوسەری زەید بەڵام دوایی زەینەب هەمیشە لەگەڵ زەید پەیوەندیان سارد بوو چونکە زەینەب خۆی پێ لەو گەورەتر بوو خۆی بەسەر زەیددا هەڵدەچێشا و ئەویش سکاڵای خۆی لەو بارەیەوە دەبردە لای پێغەمبەر صلی الله عليه وسلم و دەیگوت ئەو ئافرەتە خۆم بەسەردا هەڵدەچێشێ و خۆی پێ لە من گەورەترە بۆیە بەکەڵکی یەک ناین و بە تەلاقی بدەم و لە یەک جیا ببینەوە پێغەمبەری صلی الله عليه وسلم دەیفەرموو تەلاقی مەدە لو باروا خواي زانا شارزا دفرمي وإذ تقول للذي أنعم الله عليه وأنعمت عليه أمسك عليك وزوجك واتق الله واتكاتك تو بوك صدقوت كخوات ساكي لقل داكردو توش ساكت بسرية وهبوا هاو سركت لا يخود به لو باريس لخواتك ياراك پیغمبر صلى الله عليه وسلم زينبي لزيد ماركت عادتي عربكاني هل وشاندو أويش أوبو ئەگەر ئافرەتێک کە لە تیرەیەکی بەرز بایە ڕازی نەدەبوو مارە بکرێ و شوو بکە بە پیاوێک کە لە خۆی بە نزم تری دەزانی بەڵام بەوە کە زەینەب لە زەید مارەکرا ئەو عادەتە لابرا و بە بەڵگەیەکی دیکەی کردەی ئیسپات کرا کە لە ئیسلامدا ئینسانەکان وەکو دانی شانە یەکسان و نەتەوە و ڕەچەڵەک و ڕەنگ و زمان و هیچ ئیعتیبارێکیان نییە و بەڕێزترین کەس لای خوا پارێزکارتریانە و دواتر کە خوای کاربەزێ زەینەبی لە پێغەمبەر صلی الله عليه وسلم مارە کرد عادەتێکی دیکەی عەرەبەکانی هەڵگۆشاندەوە کە بریتی بووە لەوەی ئەگەر کەسێک کەسێکی دیکەی کردبا بە کوڕی خۆی و
دوایی بۆی نەبوو هاوسەری ئەو کەسەی کە کردوویەتی بە کوڕی خۆی مارە بکاتەوە، چونکە ئەو کاتە دەیانگوت ئەوە خێزانی کوڕی خۆی مارە کردوتەوە، کە دیارە ئەوەش لە شەرعدا هیچ بنچینەیەکی نییە، چونکە کەسێکی بێگانە کراوە بە کوڕی خۆی بەبێ بەڵگەی شەرعی. جاخوای زانا بۆ ئەوەی ئەو عادەتە هەڵبوەشێنێتەوە دوای تەلاق درانی زەینەب لەلایەن زەیدەوە و بەسەرچوونی عیددەی زەینەبی لە پێغەمبەر صلی الله عليه وسلم مارە کرد و ئەو ئایەتەی ناردە خوارێ کە دەفەرمێ فەلەما قەضا زەید منها وەترا زەوەجناکەها، واتە کاتێک کە زەید کاری پێنەما وازی لێهێنا لە تۆمان مارە کردووە. حکمەتەکەشی ئەوە بووە کە دەفەرمێ لكي لا يكون على المؤمنين حرج في أزواج أدعيائهم إذا قضوا منهن وطرا، واتا بۆ ئەوەی کە بڕواداران هیچ سەغڵەتیەکیان لەسەر نەبێ سەبارەت بە مارەکردنەکەی هاوسەری کەسانێک کە کردویانن بە کوڕی خۆیان دوای ئەوەی کە ئەوان دەستیان لێ هەڵدەگرن و وازیان لێدێنن. و ئەوەی لە هەندێک تەفسیر و سەرچاوەی مێژووی داهاتووە کە گوایە پێغەمبەر صلی الله عليه وسلم زەینەبی بینیوە و دڵی پێدا چووە. اینجا فەرمیەتی سبحانە مقلب القلوب، ئەوە ڕاست نییە و هیچ ئەسڵ و ئەساسی نییە، نە لە ڕووی سەنەدەوە نە ئەو سیفەتەش لە پێغەمبەر صلی الله عليه وسلم دەوەشێتەوە. اینجا خوای پەروەردیگاریش حکمت و هۆیەکەی زۆر بەڕوونی و بە ئاشکرایی باس کردو، دیارە خوا شەرمیش لە کەس ناکات و ئەگەر وا بوایە و پێغەمبەر صلی الله عليه وسلم دڵی بە زەینەب داچووبایە خوای زانە دەیفەرموو لەبەر ئەو هۆیە بووە کە لێمان مارە بڕیوە. بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر لەوە بەرزتر بووە کە خیانەت بکا و دڵی بە ئافرەتێکی دیکەدا بچێ کە لەژێر نیکاحی پیاوێکی دیکەدایە. و زەینەب کە کچە پوری پێغەمبەر صلی الله عليه وسلم بووە، ئەو کاتێک کە کچ بوو و پێشی خۆش بوو و شانازیشی پێوە کردووە کە پێغەمبەر بیخوازێ و بهێنێ. ئەی بۆچی ئەو کاتە دڵی پێدا نەچووە؟ بێگومان ئەوە ڕاست نییە. دیارە دوای ئەوەی زەینەبی بنتی جەحش بە فەرمانی خوا بوو بە هاوسەری پێغەمبەر صلی الله عليه وسلم، هەمیشە شانازی بەسەر باقی هاوسەرەکانی دیکەی پێغەمبەر صلی الله عليه وسلم دا دەکرد و دەیگوت ئێوە کە سوکارتان لە پێغەمبەری مارە کردوون، بەڵام من خوا لە سەروی حەوت ئاسمانەوە لە پێغەمبەری مارە بڕیوم، چونکە کە خوای زانا و توانا فەرمووی فەلەما قەضا زەید منها وەترا زەوەجناکەها، ئەوە مارەکردن بووە و پێویستی بە مارەکردنی دیکە نەکردووە. دووەم هاتنە خوارەوەی ئایەتی حیجاب. وشەی حیجاب کە ئێستا زۆر کەس بە مانەی پۆشاکی ئافرەتان بەکاری دەهێنێ، ئەوە بەکارهێنانێکی هەڵەیە، چونکە حیجاب یانی پەردە لە قورئانیشدا یەکجار بەو شێوەیە بەکار هاتووە و بەو پەردەیە دەگوترێ کە دەبوایە خێزانەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم بیگرنەوە و لە پشت ئەو پەردەیەوە قسە لەگەڵ پیاواندا بکەن کە پێشتر وانە بووە. لە صحیح البخاریدا هاتووە کە ڕۆژێک عومەری کوڕی ئەلخەتاب خوا لێ ڕازی بێ گوتی ئەی پێغەمبەری خوا، چاک و خراپ دێنە ماڵەکەتەوە، ئەگەر فەرمان بکەی بە دایکانی باوەڕداران واتە هاوسەرە بەڕێزەکانت کە پەردە بگرنەوە و لە پشت پەردەوە نەبێ با قسە لەگەڵ پیاواندا نەکەن، واتە چونکە پێشتر مسلمانان کەم بوون و مسلمانی دانستە بوون، ئێستا خەڵک پۆل پۆل دێن مسلمان دەبن و چەندین جۆریان تێدایە، نەزان منافیق و هەتا دوای با ئەوانە خێزانەکانی تۆ نەبینن. خوای کاربەجێ لەو بارەیەوە ئەم ئایەتەی ناردە خوار کە دەفەرمێ يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوت النبي إلا أن يؤذن لكم إلى طعام غير ناظرين إناه ولكن إذا دعيتم فادخلوا فإذا طعمتم فانتشروا ولا مستأنسين لحديث إن ذلكم كان يؤذي النبي فيستحيي منكم والله لا يستحيي من الحق وإذا سألتموهن متاعا فاسألوهن من وراء حجاب ذلكم أطهر لقلوبكم وقلوبهن. ئەوەی مەبەستمانە ئەوەیە کە دەفەرموێ وإذا سألتموهن متاعا، واتە هەر کاتێک کە شتێکتان لە هاوسەرانی پێغەمبەر داوا کرد لە پشت پەردەوە لێیان داوا بکەن، ئەوە چاکترە بۆ دڵی ئێوە و دڵی ئەوان. لە دوای هاتنە خوارەوەی ئەو ئایەتە پێغەمبەر صلی الله عليه وسلم پەردەی لە ماڵەکانی خۆیدا گرتەوە، کەس بۆی نەبوو یەکسەر بچێتە ژوورێ و نێو ماڵەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم، بەڵکو دەبوایە لە پشت پەردەوە قسە لەگەڵ هاوسەرە بەڕێزەکانی پێغەمبەردا بکرێ. ئەو ئایەتەش لەو کاتەدا هاتە خوارێ کە زەینەب بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم گوازرایەوە. وارسڵاو خۆشەویستان،
لە بابەتی چەند ڕووداوێکی گرنگ پێش سولحی حودەیبیە گەیشتین بە خاڵی سێم سەریەی محەممەد بن مەسلەمە دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە جەنجی ئەحزاب و بەنی قوڕەیضادا سەرکەوتنی بەدەستهێنا ئەوە یەکەمین سەریە بوو کە ناردی بۆ سەر دوژمن لە دەی مانجی محەڕەمی ساڵی 6 کۆچیدا بە سەرپەرشتی محەممەد بن مەسلەمە بەسی جەنگاوەرەوە ناردی بۆ قەرتا لە خاچی نەجد کە گەیشتە شوێنی مەبەست بەسەر بەنی قەرتائیاندادا کە لە هۆزی بەنی بەکر بن کیلاب بوون و سەرنجام دەکەسیان لێ کوشتن و لە کاتی گەڕانەوەیاندا ثەمامەی بن ئاثال ئەلحەنەفیان کە گەورەی بەنی حەنەفیە بوو بەدیل کرد لە سەرتاوە نەیاندەناسی دوایی کە بردیانە مەدینە و لە یەکێک لە پایەکانی مزگەوت بەستیانەوە پێغەمبەر صلی الله عليه وسلم بەلایدا تێپەڕی و پێی فەرموو ئەی ثەمامە چیت پێیە ئەویش گوتی چاکەم پێیە ئەگەر بووم کوژی خاوەن خوێنم هەیە ئەگەر ئازاریشم بکەی ئەوە سوپاست دەکەم ئەگەر ماڵ و سامانیشت دەوێ بڵێ بدەمێ دوو جاری دیکە پێغەمبەر هەمان پرسیاری لێ دەکا و ئەویش بە هەمان شێوە وەڵامی دەداتەوە دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم ئازاری دەکات ئەویش مسلمان دەبێ و بە پێغەمبەر دەڵێ سوێند بەخوا لەسەر زەوی لە هەموو کەس زیاتر ڕقم لە تۆ بوو بەڵام ئێستا لەسەر زەوی کەسم لە تۆ خۆشتر ناوێ لەسەر ڕووی زەوی لە هەموو شتێک زیاتر ڕقم لە دینەکەت بوو بەڵام ئێستا لە هەموو دینێک خۆشترم دەوێ شایانی باسیشە بۆیە ثەمامە بەر لە ئازادکردنی ئیعلانی مسلمان بوونی خۆی نەکردووە چونکە ویستویەتی وانەیەتە بەرچاو کە لە ژێر فشاردا مسلمان دەبێ و ئازادانە مسلمان ببێ چوارەم سەریەی ئەبوو عوبەیدەی بن الجەڕاح یەکێکی دیکە لەو ڕووداوانە ئەوە بوو کە پێغەمبەر صلی الله عليه وسلم سەریەیەکی 300 کەسی بە فەرماندەیی ئەبوو عوبەیدە بن الجەڕاح ناردە کەناری دەریای سوور بۆ چاودێریکردنی کاروانەکانی قوڕەیش کە دەچوون بۆ شام بوخاری دەجێڕێتەوە و دەڵێ کە دەگەنە شوێنی مەبەست لە ئەنجامی زۆرمانەوەیاندا لەوێ خواردنیان لێ دەبڕێ و لە برسان شپرزە دەبن و هیچیان دەست ناکەوێ بیخۆن بۆیە بڕیار دەدەن کە وڵاخەکانیان سەر ببڕن بەڵام خوای بەخشەر لەگەڵ شەپۆڵەکانی دەریادا ژیاندارێکی زۆر گەورەیان بۆ دەهێنێتە کەنار دەریا کە لە زمانی عەرەبیدا پێی دەگوترێت عەمبەر ئەو 300 کەسە بۆ ماوەیەک لە گۆشتی ئەو ژیاندارە دەخۆن و کە دەگەڕێنەوە هەندێکیش لەگەڵ خۆیاندا بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم دەبەنەوە ئەویش لە گۆشتەکەی دەخوا و دوایی دەفەرمێ ئەوە ڕۆزیەکە خوای پەروەردیگار بۆ ئێوەی ناردووە و لەو چاڵەچێدا هیچ کاروانێکی قوڕەیشیەکانیان بەردەست ناکەوێ و بەو شێوەیە دەگەڕێنەوە بۆ مەدینە و پێغەمبەر صلی الله عليه وسلم دەربارەی ئەبوو عوبەیدە دەفەرمێ لكل أمة أمين وأمين هذه الأمة أبو عبيدة بن الجراح واتا همو كومليك أمين داري جهيو أمين داري أم أمتش أبو عبيدة بن الجراح بينزم سريي عبد الرحمن بن عوف بو دومة الجندل الواقدي دجرتوا كلمانجي شعباني صالي ششمي كوتيدا بيغمبر صلى الله عليه وسلم بعبد الرحمن كري عوفي فرمو خۆت ساز بکە چونکە من بە سەریەکەوە ئەمڕۆ یان بەیانی دەدنێرم بەو شێوەیە فەرمانی پێکرد کە بەڕێ بکەوێ بەرەو دەومەت الجەندەل بە مەبەستی بانکردنیان بۆ ئیسلام و ئەنجامدانی کاری سەربازیش اینجا پێش ئەوەی عەبدوڕەحمان بڕوا پێغەمبەر صلی الله عليه وسلم داینیشاند و مێزەرەکەی سەری هەڵوەشاند خۆی عەمامەیەکی ڕەشی لەسەری ناو پێی فەرموو اغزو بسم الله وفي سبيل الله فقاتل من كفر بالله لا تغل ولا تغدر ولا تقتل وليدا ئیدی عەبدوڕەحمان ڕۆیش تا گەیشتە دەومەت الجەندەل و 3 ڕۆژان لەوێ مایەوە و خەڵکەکەی بان کرد بۆ ئیسلام و کەمێکیان مسلمان بوون دوایی گەڕانەوە بۆ مەدینە دیارە عەبدوڕەحمان یەکێکە لەو دەکەسەیە کە موژدەی بەهەشتیان پێدراوە لە پیاوانی سەرەتایی بانگەوازی ئیسلامە و پایەیەکی گرنگی سەرەتایی کاری ئیسلامی بوو کە لە سەردەستی ئەبوو بەکر الصدیق مسلمان بوو شەشەم غەزای بەنی لحیان دوای شکاندنی دوژمن لە شەڕی ئەحزابدا مسلمانان لە قۆناغی بەرگریەوە گواستیانەوە بۆ قۆناغی هێرشکردن بۆیە کاتی ئەوە هاتبوو تۆڵە لە بەنی لحیان بکرێتەوە کە کاتی خۆی غەدرێکی گەورەیان لە مسلمانان کرد بوو لە ئەڕەجیع
10 کەسیان لێ شەهید کردبوون بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم بەخۆی و 200 کەسەوە لە مانجی جەمادل ئولای ساڵی شەشەمی کۆچیدا بەرەو ئەوێ بەڕێکەوتو ئیبن مەکتومی لە مەدینە لە شوێنی خۆی بەزێهێشت لە سەرەتاوە وای نیشاندا کە بەرەو باکووری مەدینە دەڕوا بۆ ئەوەی دوژمن هەواڵی چوونە سەریانی نەزانی ماوەیەک بەرەو باکوور ڕۆیشت ئینجا ڕێڕەوی گۆڕی و بەرەو باشوور ڕێی گرتەبەر پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمانان نزیکی شوێنی بەنی لحیان بوونەوە بەڵام پێش ئەوەی بگەنە سەریان شوێنی خۆیان چۆڵ کرد و هەڵاتن و ڕوویان کرد چیاکانی دەوروبەر مسلمانان 2 ڕۆژان لە شوێنی ئەوان مانەوە و کەسیان دەست نەکەوت دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی و سوپاکەی بە مەبەستی ترساندنی مشریکەکان ڕۆیشتن بەرەو واد عەسفان لەوێ 2 ئەسپ سواری بەرەو لای مەککەنە تەنیا بە مەبەستی ترساندنیان و دەرخستنی توانەی مسلمانان ئەوانیش ڕۆیشتن تا گەیشتنە کەڕاعل غەمیم کە شوێنێکی نێزیک مەککەیە بەو پێیە مەبەستی پێغەمبەر صلی الله عليه وسلم لە ترساندنیان هاتە دی و دوایی هاوڵانی گەڕانەوە بۆ لای پێغەمبەر و دواتریش سوپای ئیسلام سەربەرزانە بەرەو مەدینە گەڕانەوە حوتەم غەزای ذی قەرد یان ئەلغابە دوای گەڕانەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە غەزای بەنی لحیان بۆ مەدینە عینەی بنی حەسن الفەزاری کە لە هۆزی غەطفان بوو بەخۆی و 40 کەسەوە لە ئەلغابە کە شوێنێکە لە نزیک مەدینەوە بەسەر حشتەرەکانی مسلمانان و ئەوانەی لەژێر چاودێری پێغەمبەردا دەبن دادەدەن و ذەڕی کوڕی ئەبی ذەڕ کە لایەن دەبێت دەکوژن و خێزانەکەشی کە لەگەڵی دەبێ بەدیل دەگرن و حشتەرەکانیان بەتاڵان دەبن کە 20 حشتر دەبن کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەم هەواڵە دەبیستێ بە 500 کەسەوە بۆیان دەچێ و سعدی بن عەبادەش بە 300 کەسەوە لە هۆزەکەی لە جێی خۆی بەجێ دەهێڵێ لە مەدینە بۆ پارێزگاری لە شاخێک لە ذی قەرد پێغەمبەر و سوپاکەی دەگەنە دوژمن و خەڵکێکیان لێ دەکوژن و حشتەرەکانیش دەستێننەوە لەگەڵ خێزانی ذەڕ کە گردوبیان ئەویش ئازاد دەکەن و سەلەمەی بن الئەکوع لەو جەنگەدا دەورێکی باڵای بینی ئەوە بوو پێش ئەوەی سوپای پێغەمبەر صلی الله عليه وسلم بگاتە دوژمن ئەو بەتەنیا دویان دەکەوێ و قۆناغ بە قۆناغ تیریان تێدەگرێ و هێندێک لە حشتەرەکانیان پێبەجێ دەهێڵێ خێزانی ذەڕیش کە ئازاد کرا بە سواری حشترێک کە هی پێغەمبەر صلی الله عليه وسلم دەبێ دەیبەنەوە بۆ مەدینە بەڵام لە ڕێگا لەسەر خۆی نەزر دەکات کە ئەگەر خوا ڕزگاری بکات و بە سەلامەتی بگاتەوە ئەو حشترەی سواری بووە سەری بڕێ ئەو هەواڵەت دەگاتەوە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەویش دەفەرمێ بئس ما جەزەیتەها واتە پاداشتێکی خراپت دایەوە واتە ئەو حشترەی سواری بووی و نەجاتی داوی لە دوژمن پاداشتەکەی ئەوەیە سەر ببڕێ دوایی فەرمووی نەزر نییە لە بێفەرمانی خوادا و لە شتێکدا کە خاوەنی نەبی واتە بۆی نییە نەزرەکە بکات چونکە حشتەرەکە هی خۆی نییە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو غەزایە 5 شەوی پێچوون و ئەو غەزایە یەکێکە لە گەورەترین غەزایەکانی کە پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ خۆی سەرکردایەتی کردووە بۆ تەمبێکردنی نێرانی لە عەرەبە دەشتەچیەکانی نەجد دوای جەنگی خەندەق و بەنی قوڕەیظە هەشتم کوشتنی سەلامی بن ئەبی الحەقیق سلام بن أبي الحقيق كأبو رافع عبد الله بن أبي حقيق الشان بيقوتوا لجولككاني بني نظير بو لخيبر دانشتوا ويچێک بووە لەوانەی کە زۆر دژایەتی پێغەمبەری کردووە و لە کۆکردنەوەی سوپای ئەحزابدا بۆ سەر مەدینە دەوری باڵای هەبووە بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم بە سەرپەرشتی عەبدوڵای بن عەتیک چەند پیاوێکی لە پشتیوانان نادە سەری لە خەیبەر کە بنیتی بوون لەم 5 کەسە عەبدوڵای بن عەتیک و مسعودی بن سینان و عەبدوڵای بن ئەنیس و ئەبوو قەتادە الحارث بن ڕەبعی و خزاعی بن ئەسود کە هەر 5یان لە تیرەی خەزرەج بوون پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانی پێکردن بە کوشتنی سەلامی بن ئەبی حەقیق و لەو کارەدا دەست بپارێزن لە کوشتنی منداڵ و ئافرەتان سەرنجام ئەو چەند کەسە توانیان خۆ بگەینە شوێنی سەلامی بن ئەبی حەقیق و بیکوژن و کارەکەیان ئەنجامدا و گەڕانەوە مەدینە دیارەتیرەی ئەوس پێشتر توانی بیان کەعبی بن الئەشرەف بکوژن بۆیە خەزرەجیەکان گوتیان نابێ ئەوسیەکان پێشمان بکەونەوە بەو شێوەیە ئەوانیش توانیان سەرێکی دیکەی خیانەتکاری جوولەکە سەلامی بن الحەقیق بکوژن نۆیەم سەریەی کەرزی بن جابر الفەهری
پێغەمبەر صلی الله عليه وسلم لە مانجی شەوالی ساڵی شەشەمی کۆچیدا سەریەیەکی بە فەرماندەی کەرزی بن جابر الفەهری ناردە سەر هۆزی عەکل و عەرینا کە ئەوانە لە سەرەتاوە لای پێغەمبەر صلی الله عليه وسلم خۆیان بە موسڵمان نیشاندا و گوتیان ئەی پێغەمبەری خوا ئێمە دوو تیرەی دەشتەچین موسڵمان بووین و هاتوین بۆ لای تۆ بەڵام ئێمە بە ژیانی نێو شارەوە ڕانەهاتوین و ئەگەر بین بۆ ئێرە واتە مەدینە هەمومان نەخۆش دەبین بۆیە داوات لێ دەکەین کە چەند حوشترێکمان بدەیتێ بۆ ئەوەی لەگەڵ خۆماندا بیان بین لەوێ لە لای خۆمان بەخێویان بکەین پێغەمبەریش صلی الله عليه وسلم چەند حوشترێکیان تەسلیم دەکات و شوانێکیان لەگەڵ دەنێرێ و دەفەرمێ شیرەکەشیان بخۆن بەڵام دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم حوشترەکانیان تەسلیم دەکات و لە مەدینە دوور دەکەونەوە ئەوان شوانەکە دەکوژن و جەستەکەشی دەشێوێنن بە شێوەیەکی زۆر ناشرین هەردوو چاوی دەکۆڵن و هەردوو دەست و پێی دەبڕن و لەبەر تاوەی دادەنێن پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەوە دەبیستێتەوە ئەو سەریەی کەرز بن جابریان بۆ دەنێرێ ئەوانیش بە دوایان دەکەون و دەیانگرن و دەیانهێنەوە لای پێغەمبەر پێغەمبەریش ئیسلامیان لەسەر ڕادەنوێنێ و داوایان لێ دەکات کە موسڵمان بن بەڵام داواکەی پێغەمبەر صلی الله عليه وسلم ڕەت دەکەنەوە و موسڵمان نابن بۆیە پێغەمبەر لە تۆڵەی ئەو کردەوە نابەزەیەدا کە کردویانە سزایەکەیان دەدا کە هیچ کەسی بەو شێوەیە سزا نەداوە فەرمان دەکات کە ئەوان چیان لە شوانەکە کردووە ئاوایان لێ بکرێتەوە دیارە وەکو تۆڵە ئەمە دەکات چونکە ئەوان شوانەکەیان بەو شێوەیە کشتووە نەک وەکو شێواندە وەخوای دادگەر بەو بۆنەیەوە هەردوو ئاەتی 33 و 34 لە سوورەتی ئەلمائیدەی ناردە خوارێ کە دەفەرمێ إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم وتبێگومان سزای ئەو کەسانەی کە دژایەتی خوا و پێغەمبەری خوا دەکەن و دەیانەوێ ئاشوب و ئاڵۆزی لە زەویدا بڵاوکەنەوە ئەوەیە کە یان بکوژرێن یان بکوژرێن و هەڵبواستێن یاخود دەستی ڕاست و پێی چەپیان ببڕدرێ یاخود لە وڵات دەربکرێن و دوور بخرێنەوە ئەوە ڕیسواییەکە بۆیان لە دنیادا و لە دواڕۆژیشدا سزایەکی مەزنیان هەیە بێجگە لەوانەی کە بەر لەوەی بەردەستیان بکەن پەشیمان دەبنەوە ئەوە بزانن کە خوا بەرامبەریان لێبوردەی بەبەزەیە دیارە زانایانی ئیسلام باسییان کردووە کە چۆنی ئەو چوار سزایان بەسەردا دەتەسپێ ئەگەر تەنها خەڵکیان کوشت بێ دەبێ بکوژدێن بەڵام ئەگەر خەڵکیان کوشت بێ و ئەرچیشیان کردبن و لاشەشیان شێوان دەبن دەبێ بکوژدێن و هەڵبواستێن و ئەگەر خەڵکیان کوشت بێ و ماڵیشان بردبێ دەبێ دەست و پێی چەپیان ببڕدرێ و ئەگەر خەڵکیان ترساند بێ دەبێ لە وڵات دەربکرێن و دوور بخرێنەوە هەرچەندە هەندێک لە زانایان لەبارەی چۆنیەتی جێبەجێکردنی ئەو چوار سزایە ڕای جیاوازیان هەیە بەڵام گرنگ ئەوەیە ئەو چوار سزایان بەسەردا دەچەسپێندرێ و بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوانەی وا سزا داوە لەبەر چەند هۆکارێک یەک چونکە شوانەکەیان کوشتبوو بە شێوەیەکی دڕندانە و لاشەکەیان شێواندبوو دوو لەبەر ئەوەی لە دین هەڵگەڕانەوە چونکە ئەوان خۆیان بە موسڵمان نیشاندا سێ لە سۆنگەی ئەوەوە کە ویستویان فێڵ لە پێغەمبەر صلی الله عليه وسلم بکەن چوار بۆ ئەوەی خەڵکی دیکەش فێر نەبێ بە درۆ موسڵمان ببن و دوایی زەرەر لە ئیسلام و موسڵمانان بدەن پێغەمبەری خوا صلی الله عليه وسلم سزایەکی وای داون کە خەڵکێکی دیکە پێوە تەنبێ بێ بەو شێوەیە دەبێ هەموو ڕاندەکانی ئەو بەسەرهات و سزادانەی پێغەمبەر صلی الله عليه وسلم لەبەرچاو بژیرێن و لێک بدەینەوە ئەگەر ناشتێکی زۆر سەیر و قورسە پێغەمبەر فەرمان بکە بەو شێوەیە سزا بدرێن بەڵام کاتێک خراپەکاری و زوڵم و ستەمی ئەوان دەبینرێ و حاڵ و وەزعی موسڵمانانیش دەخەینە پێشچاو بۆمان دەردەکەوێت کە ئەوان دەست پێشخەر بوون و تاوانیان کردووە و هەڵوێستی پێغەمبەریش وەک تۆڵە و وەڵامدانەوە بووە و بۆ ئەوەی کەسانی دیکەش پێی تەنبێ بن و کەسی دیکە جورئەت نەکات لە بەرامبەر چاکەی ئیسلام و موسڵماناندا خراپە بکات و چاچی موسڵمانان بۆ خراپەکردن ئیستیغلال بکات.
سڵحی حودەیبیە. بەڕێزان و خۆشەویستان و گوێگران، خوا یاربێ لە چەند خاڵێکی کورت و گوشراودا باسی سڵحی حودەیبیە دەکەین. یەکەم، سڵحی حودەیبیە ڕێکەوتنامەیەک بوو لە نێوان پێغەمبەر صلی الله عليه وسلم کە فەرماندەی موسڵمانان بوو و نوێنەری قوڕەیشیەکان سەهلی بن عەمڕ، و لە شوێنێک ئەو ڕێکەوتنامەیە مۆرکرا کە پێی دەگوترە ئەلحودەیبیە کە دەکەوێتە نێوان مەککە و مەدینە و لەوەوە ناوی لێنرا سڵح ئەلحودەیبیە، ئاشتەوایی حودەیبیە. دووەم، لە مانجی ذولقەعدەی ساڵی شەشی کۆچیدا پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی و 1400 لە هاوڵانی بەرەو مەککە بەڕێکەوتن بە نیازی عومڕەکردن و ئیحرامیان بۆ عومڕە بەست بۆ ئەوەی خەڵکی بزانن کە مەبەستیان شەڕ نییە و قوربانیشیان لەگەڵ خۆیاندا برد. سێم، کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم و ئەو هاوڵە بەڕێزانەی کە لە خزمەتیدا بوون دەگەنە عەسفان کە ناوچەیەکە لە نزیکی مەککە، قوڕەیشیەکان بشتی بن سوفیان الکەعبی دەنێرن و بڕیار دەدەن کە بە هیچ شێوەیەک نەهێڵن مسلمانان بچنە نێو مەککە و عومڕە بکەن. پێغەمبەریش صلی الله عليه وسلم دەفەرمێ: قوڕەیش بێ قەزابن، جەنگ خواردنی لە نێوی بردن، چ دەبێ ئەگەر لە من و لە باقی عەرەبان بگەڕێن، ئەگەر بەسەر مندا زاڵ بوون ئاواتیان هاتوتە دین، ئەگەر خوا سەری خستم ئەوە بەهێز و پێزەوە دێنە نێو ئیسلامەوە، ئەگەر دەشیانەوێ مسلمان نەبن با جەنگم لەگەڵدا بکەن لە کاتێکدا کە هێز و پێزێکیان بەبەرەوە ماوە. دیارە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو فەرمایشتەدا مەبەستی ئەوە بووە کە دەبوایە قوڕەیش چیدی کە شەڕ بە مسلمانان نەفرۆشن. چوارەم، پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ ئەوەی تووشی جەنگ نەبێ لەگەڵ سوپای قوڕەیشیەکاندا کە بەرەو ڕووی هاتوون و دەیانەوێ بەرەنگاری ببنەوە دەپرسێ چێ هەیە بەڕێیەکی دیکەی جیا لەو ڕێیە سەرەکیە بزانێ کە دەچێ بۆ مەکە. کابرایەک لە بەنی ئەسلەم گوتی من بەڕێیەک دەزانم، ڕێیەکی سەختە و بە شاخ و گورد و تەپۆڵکەدا دەڕوە. دوای ئەوەی پێغەمبەر و هاوڵانی ماوەیەک بەو ڕێیەدا دەڕۆن و زۆر دەروی سەخت دەبڕن و ڕێیە سەختەکە تەواو دەکەن، پێغەمبەر صلی الله عليه وسلم بە هاوڵانی دەفەرمێ: قولوا نستغفر الله ونتوب إليه، واتە بڵێن داوای لێبوردن لەخوا داوا دەکەین و بۆ لایوی دەگەڕینەوە. هاوڵان فەرمانی پێغەمبەر صلی الله عليه وسلم جێبەجێ دەکەن و وا دەڵێن. پاشان پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ: سوێند بەخوا ئەوەی کە ئێستا جێبەجێتان کرد، ئەوە کە گوتم بڵێن داوای لێبوردن لەخوا دەکەین و بۆ لای ئەویش دەگەڕێینەوە و واتان گوت ئەوە هەمان داوای لێبوردن لەخواکردن کە بە بەنی ئیسرائیل گوترا بڵێن بەڵام نەیان گوت. وەک خوای پەروەردیگار دەفەرمێ: وإذ قلنا ادخلوا هذه القرية فكلوا منها حيث شئتم رغدا وادخلوا الباب سجدا وقولوا حطة نغفر لكم خطاياكم وسنزيد المحسنين. واتەوەکاتێک پێمان گوتن بە کوڕنوش بردووی بچنە نێو ئەو شارەوە و بڵێن حوتە، واتە خوایە گوناحەکانمان لێدا بوەرێنە، بەڵام بەنی ئیسرائیل ئەو وشەیان گۆڕی و بە گاڵتە پێکردنەوە وشەیەکی دیکەیان بەکارهێنا. پێنجەم، اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم ویستی دووبارە ڕێ بگرێتە بەرەو مەککە، بۆیە سواری حوشترەکەی بۆوە کە نازناوی قەسوا بوو، بەڵام حوشترەکەی یەخ بوو ڕێی دانەگرت. هاوڵانی بەڕێز گوتیان حوشترەکە جەنەی گرت. پێغەمبەری صلی الله عليه وسلم فەرمووی: ئەو حوشترەی من جەنەی نەگرتووە و فێری جەنەگرتنیش نییە، بەڵام ئەوەی کە کاتی خۆی ڕێی لە فیلەکان گرت بچنە مەککەوە، هەر ئەوە ڕێی لەو حوشترەی من گرتووە ناهێڵێ بچێتە نێو مەککە، واتە خوای پەروەردیگار ناهێڵێ. اینجا لەو شوێنە ماوەیەک مانەوە، بەڵام ئەو شوێنە دێمەکار و بێ ئاو بوو و ئەو ئاوەی کە پێشیان بوو تەوا بوو. بۆیە هاوڵانی بەڕێز تینیان بۆ هات، لە دواییدا چوون بۆ خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم و گوتیان هیچ ئاومان پێ نەماوە و نازانین چی بکەین. ئەویش تیرێکی لە تیردانەکەی دەرهێنا و دای بە یەکێک لە هاوڵانی و پێی فەرموو بچۆ لە یەکێک لەو چاڵانەدا بیچەقێنە. دوای ئەوەی لێی وەرگرت و تیرەکەی لەوێ چەقاند، سەرچاوەیەک ئاوی لێ پەیدا بوو، هەموو سوپاکە ئاویان لێ خواردەوە و کوندەکانیان لێ پڕ کرد، کە ئەوەش یەکێکە لە موعجیزەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. شەشەم، پاشان قوڕەیش
دەستیان کرد بە ناردنی چەند وەفدێک بە مەبەستی تێگەیشتن لە نیاز و مەبەستی پێغەمبەر صلی الله عليه وسلم. ئەلیف یەکەم وەفد کە ناردیان لە تیرەی خوزاعە بە سەرۆکایەتی بودیلی بن وەرقا بوو کە دەچێت بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم دەڵێ ئەی محەممەد بۆچی هاتووی؟ ئەویش فەرمووی وەک چۆن بۆ خۆتان دەبینن ئیحراممان بەستووە و بەڕ و حوشترمان پێ و هاتوین عومرە بکەین و چەچی جەنجیشمان پێ نییە. بەدیلیش دەگەڕێتەوە و هەواڵ بۆ قوڕەیشەکان دەباتەوە و پێیان دەڵێ محەممەد بۆ جەنگ و شەڕ نەهاتووە بەڵکو بۆ عومرە هاتووە. بە دوایی مەکرەزی بن حەفس دەنێرن بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم کە پێغەمبەر چاوی پێدەکەوێت دەفەرمێ ئەمە پیاوێکی پەیمان شچێنە. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم وەک چۆن قسەی بۆ بودیل کرد ئاواش هەڵوێستی خۆی بە ئەویش گوت کە ڕۆیشتەوە لای قوڕەیشەکان قسەی پێغەمبەری بۆ جێڕانەوە. جیم جارێکی دیکە ئەلحلیز بن عەلقەمە دەنێرن کە گەورەی ئەحابوش بووە کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم حولیس دەبینێ دەفەرمێ ئەوە لە قەومێکە کە زۆر ئەهلی تاعەت و عیبادەتن و مەناسیکی حەج بە گەورە دەگرن بۆیە قوربانیەکان مەڕ و ماڵاتی بۆ بەردەن بابیان بینێ کە چۆن گەردنبەدیان لە ملدایە و نیشانەدار کراون بۆ ئەوەی کە سەر ببڕدێن تاکو بزانێت کە ئێمە بۆ عومرە هاتووین. حلیز کە ئەو مەڕ و ماڵاتە دەبینێ پێش ئەوەی بگاتە پێغەمبەر و صلی الله عليه وسلم هاوڵانی هەر لەوێ دەگەڕێتەوە و دەچێتەوە و ئەوەی بینیویەتی بۆیان دەجێڕێتەوە دەڵێ محەممەد و هاوڵانی هاتوون بۆ ئەوەی تەعظیمی کەعبە بکەن چۆن شەڕی لەگەڵدا دەکەن. قوڕەیشیەکان پێی دەڵێ تۆ کابرایەکی خێلەچی و نەزانی بۆیە هەر قسەی تێدا بکە. حلیسیش لێیان تووڕە دەبێ و دەڵێ ئەی قوڕەیشیەکان سوێند بەخوا لەسەر ئەوە هاوپەیمانێتیمان پێکەوە نەبەستووە ئایا ڕێ لە یەکێک دەگرن کە دەیەوێ بێت عومرە بکات و ماڵی خوا بە گەورە بگرێ؟ سوێند بەخوا یان دەبێ وازی لێبێنین یان ئەحابش دەنگ دەدەم لێتان هەڵگەڕێنەوە. ئەوانیش پەشیمان دەبنەوە و لەو قسەیە و کە پێیان گوتووە و هەرچۆنێکی بێ ڕازی دەکەن. دال اینجا عروەی بن المەسعود الثەقەفی دەنێرن بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم بە مەبەستی تێگەیشتن لە هەڵوێست و مەبەستیان دەربارەی هاتنیان بۆ مەکە. بە هەمان شێوە ئەویش بۆی دەرکەوت کە نیازی پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمانان تەنیا عومڕەکردنە بۆ شەڕ نەهاتون. دوایی کە عروە گەڕایەوە بە قوڕەیشیەکانی گوت ئەی کۆمەڵی قوڕەیش من چوومە لای کیسڕا لە بارەگەی خۆی وەچووم بۆ لای قەیسەر لە بارەگەی پادشایەتی خۆیدا وەچووم بۆ لای نەجاشی لە بارەگەی پادشایەتی خۆیدا. سوێند بەخوا هیچ پادشا و دەسەڵاتدارێکم نەبینیوە لە نێو قۆمی خۆیدا وەکو محەممەد بێ لە نێو هاوڵانیدا کە هێندە ڕێز و خۆشەویستی هەیە لەلایەن بە هیچ شێوەیەک پشتی بەرنادەن و تەسلیمی کەسی ناکەن واتە نەچن و خۆتان تووشی شەڕ مەکەن جا بڕیاری خۆتانی لەبارەوە بدەن. حوتەم نادنی وەفد بۆ لای قوڕەیشیەکان. ئینجا پێغەمبەر صلی الله عليه وسلم دوو وەفد دەنێرێ بۆ لای قوڕەیشیەکان لە مەککە. ئەلیف جاری یەکەم خەڕاشی بن ئومەیە الخوزاعی دەنێرێ بۆ مەکە بۆ ئەوەی تێیان بگەێنێ کە لە هاتنەکەیدا پێغەمبەر صلی الله عليه وسلم مەبەستی عومرەیە و هیچی دیکە بەڵام خەڕاش کە دەگاتە مەکە پێش ئەوەی قسەی لەگەڵ بکەن حوشترەکەی لە بندا دەکوژن دوایی دەیانەوێ خۆشی بکوژن بەڵام تیرەی ئەحابش دەربازی دەکەن و لێناگەڕێن بیکوژن. بە جاری دووەم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەیەوێ عومەری بن الخەطاب بنێوێ بەڵام عومەر خوا لێ ڕازی بێ دەڵێ ئەی پێغەمبەری خوا لە تیرەی من بەنی عەدەی کەسێکی وای لە مەککە نییە ئەگەر ئەوان بیانەوێ ئیهانەم پێ بکەن بتوانێ بەرگریم لێ بکات بۆ خۆشت چاک دەزانی کە من لەسەر کافرەکانی قوڕەیش زۆر توندوم بۆیە پێشنیازم وایە کە عوتمانی بن عەفان بنێری چونکە عەشیرەتەکەی ئەو بەنی ئومەیە ڕێژەیان زۆرە لە مەککە و بەرگری لێ دەکەن. پێغەمبەریش صلی الله عليه وسلم پێشنیازەکەی عومەر پەسەند دەکات و عوسمان دەنێری. اینجا کە عوثمان خوا لێ ڕازی بێ دەچێ بەنی ئومەیە وەکو خزمەکانی خۆی پێشوازی لێ دەکەن و ڕێزی دەگرن و داوای لێ دەکەن کە تەواف بکە. ئەویش دەڵێ چۆن تەواف دەکەم تا پێغەمبەری خوا تەواف نەکات من تەنیا بۆ ئەوە هاتوم کە پێتان بڵێم پێغەمبەر صلی الله عليه وسلم دەیەوێ بێ بۆ مەککە بۆ بەجێهێنانی عومرە بۆیە داوەتان لێ دەکەم ڕێی لێ مەکردن
دواتر دەنگ و باس وا بڵاو دەبێتەوە کە کافرەکانی قوڕیش عوثمانیان کوشتووە پێغەمبەر و موسڵمانانیش ئەو هەواڵەیان بیست بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم هاوڵانی بەڕێزی کۆ دەکاتەوە پێیان دەفەرمێ پەیمانم پێ بدەن ئەگەر کافرەکانی قوڕیش عوثمانیان کوشت بێ ئێمە جەنجیان لەگەڵدا دەکەین اینجا پەیمانیان لێوەردەگرێ هەروە لە جیاتی عوثمانیش هەردووک دەستی لێک دەدات و بەیعەتی لێوەردەگرێ خوای پەروەردیگار لەو بارەیەوە ئەو دوو ئایەتەی ناردە خوار کە دەفەرمێ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما واتبێگومان خوا ڕاستی بوو لەو ئیماندارەی کە پەیمانیان لەگەڵ تۆ بەس لە ژێر درەختەکەدا خوا زانی چی لە دڵ و دەروونیاندا هەیە بۆیە ئارامی ڕژاندە سەر دڵیان و لە پاداشتی ئەوەدا فەتحێکی نزیکی بەنیسیبکردن دوایی هەواڵ بە پێغەمبەر صلی الله عليه وسلم و هاوڵانی گەیشت کە عوثمان زیندووە و نەکوژراوە ئەو بەیعەتە بەیعەتی مەرجیشی پێدەگوترێ واتە شەڕکردن لەگەڵ دوژمندا تا مردن وەک ئەلبوخاری لە سەلەمەی بن الئەکوع دەیگێڕێتەوە هەندێکیشیان ناویان لێناوە بەیعەتی ڕانەکردن وەک موسلیم لە جابیر دەجێڕێتەوە شایانی باسیشە لەو 1400 کەسە تەنیا یەک کەس بەیعەتی بە پێغەمبەر صلی الله عليه وسلم نەدا بە ناوی ئەلجد بن قەیس کە یەکێک لە هاوڵان دەڵێ بینیم خۆی لە پشت خوشترەکەی گرتبوو بۆ ئەوەی بەیعەت لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم نەکا و جابری بن عەبدوڵڵا دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم ڕۆژی حودەیبیە پێی گوتین ئەنتم خەیر ئەهلی الأرض دووبارە سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لەبێ خۆشەویستان لە ئەڵقەی ئەمڕۆماندا دێینە سەر خاڵی هەشتەم لە سوڵحی حودەیبیە هەشتەم ناردنی سوهەیلی بن عەمڕ لەلایەن قوڕەیشیەکانەوە دوای ئەوەی کە قوڕەیشیەکان زانیان پێغەمبەر صلی الله عليه وسلم سوورە لەسەر ئەوەی دەبێ ڕێگای بدەن عومڕە بکە یان جەنجیان لەگەڵدا دەکا وزانیان کە پێغەمبەر صلی الله عليه وسلم پەیمانی جەنجی لە هاوڵانی بەڕێزی وەرگرتووە و ئەوانیش هەموو یەک دەنگ پەیمانیان پێداوە سوهەیلی بن عەمڕ کە ئینسانێکی عاقڵ و تێگەیشتوو بۆ و سیاسی و لێهاتوو بووە دەنێرن بۆ دانوستان لەگەڵ پێغەمبەردا صلی الله عليه وسلم وەک ئیبن هیشام جێڕاویەتەوە کە کاتێک پێغەمبەر سوهەیل دەبینێ کە پیاوێکی قسە بەدەستی قوڕەیشیەکانە دەفەرمێ قوڕەیشیەکان دەیانەوێ سڵح بکەن بۆیە ئەم کابرایەیان ناردووە پێغەمبەر صلی الله عليه وسلم هەمیشە عادەتی وا بووە کە قسەی گەشبینانەی کردووە و یەکە سوهەیل دەبینێ دەفەرمێ قەد سەهولە ئەمڕکم واتە ئیشەکەتان ئاسان بوو بەسەرهاتی ڕێکەوتنەکەش وێڕای ئیبن هیشام بوخاری و موسلیمیش ڕیوایەتیان کردووە کە پێغەمبەر صلی الله عليه وسلم بانجی عەلی کوڕی ئەبی تاڵیبی کرد کە پەیمانەکە بنووسێ و پێی فەرموو بنووسە بسم الله الرحمن الرحیم بەڵام سوهەیل ڕازی نەبوو گوتی من نازانم ئەڕەحمان چێیە بەڵکو بنووسە بسمیکە اللهم بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم بە عەلی فەرموو وەک ئەو دەڵێ وای بنووسە اینجا عەلی نووسی ئەوە شتێکە محەممەد پێغەمبەری خوا لەسەری ڕێک کەوت بەڵام سوهەیل ڕازی نەبوو گوتی ئەگەر زانی بامان تۆ پێغەمبەری خوای شەڕمان لەگەڵ نەدەکردی بۆیە دەبێ بنووسێ محەممەد بن عەبدوڵڵا پێغەمبەریش فەرمووی من پێغەمبەری خوام هەرچەندە بە درۆشم بزانم دەی عەلی بنووسە محەممەد بن عەبدوڵڵا و وشەی ڕەسوول الله ڕەش بکەوە عەلیش ناڕازی بوو بەوە و ڕەشی نەکردەوە بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی ڕەشی کردەوە نوێم بەندەکانی سوڵحی حودەیبیە دوای چوونی سوهەیل بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم و توێشکردنیان بە شێوەیەکی چڕوپڕ و دوور و درێژ سەرنجام گەیشتە ئەوەی کە یەک پێغەمبەر صلی الله عليه وسلم مسلمانان ئەم ساڵ بگەڕێنەوە و نەچنە مەککە و ئەگەر ساڵێکی دیکە مسلمانان ویستیان بێن بۆ مەککە 3 ڕۆژان لێی دەمێننەوە و شیرەکانیشیان لە کاڵاندا دەبێ و نابێ قوڕەیشیەکان بە هیچ شێوەیەک ڕێگەیان لێ بگرن و ڕوبەڕوویان ببنەوە دوو بۆ ماوەی 10 ساڵان شەڕ دەگرن و خەڵکی تێیدا ئەمین دەبن و دەست لە یەکدی دەپارێزن سێ هەر کەس و تاقمێک بیەوێ هاوپەیمان بێ لەگەڵ محەممەددا ئەوە بۆی هەیە هەر کەسێکیش هاوپەیمانی ببەسێ لەگەڵ قوڕەیشدا بۆی هەیە و هەر هۆزێک دەچێتە نێو هاوپەیمانی هەر لە یەکیانەوە
دەبێتە بەشێک لەوان بۆیە هەر دوژمن کاریەک بکرێتە سەر ئەوانی دێنە نێو هاوپەیمانی هەر یەکێکیان ئەوە دوژمنکاریە بۆ سەر ئەو لایەنە. 4 هەر کەسێک بە بێفەرمانی گەورەکەی لە قوڕەیش بچێتە لای موحەممەد دەبێت بژێردرێتەوە بۆ لای قوڕەیش، بەڵام هەر کەسێک لە لای موحەممەدەوە بچێتە لای قوڕەیش ناجێردرێتەوە. اینجا دوای ئەوەی سوڵحەکە تەواو بوو، خوزاعە هاتە نێو هاوپەیمانەتی پێغەمبەر صلی الله عليه وسلم و بەنی بەکریش بووە هاوپەیمانی قوڕەیش. دێم دڵتەنجی مسلمانان. دوا بە دوای ئیمزاکردنی سوڵحەکە زۆربەی مسلمانان کە لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم دابوون بە نێوەڕۆکی ڕێکەوتن نامەکە نیگەران بوون. ئەمەش لەبەر دوو هۆ: یەک، پێغەمبەر صلی الله عليه وسلم هەواڵی پێدابوون کە خەونی بینیوە دەچنە مزگەوتی حەرام و تەوافی کابەش دەکەن، ئەدی بۆچی دەگەڕێنەوە و ناچن. دوو، محەممەد صلی الله عليه وسلم پێغەمبەری خوایە و لەسەر حەقە و خوا بەڵێنی سەرکەوتنی دینی ئیسلامی داوە، ئەی بۆچی ئەو شکستیە قبوڵ بکەین؟ دیارە ئەو ئیشکال و پرسیارە لە دڵ و مێشی زۆربەی هاوڵاندا هەبوو. وەیە عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ وەک نوێنەرێکی ئەو ڕێڕەوە بەرهەڵسکارە چووە لای ئەبوو بەکر خوا لێ ڕازی بێ و پێی گوت: ئایا ئەبوو بەکر ئەو پێغەمبەری خوا نییە؟ گوتی: با. گوتی: ئایا ئێمە موسڵمان نین؟ گوتی: با. گوتی: ئایا ئەوان هاوبەشدانەر نین؟ گوتی: با. گوتی: ئەدی بۆچی لە ئاینەکەماندا تەنازول دەکەین؟ ئەبوو بەکر گوتی: ئەی عومەر، شوێن پێی وی هەڵگرە، من شایەدی دەدەم کە ئەو پێغەمبەری خوایە. عومەر گوتی: منی شایەدی دەدەم کە پێغەمبەری خوایە. اینجا چووە لای پێغەمبەر صلی الله عليه وسلم و گوتی: ئەی پێغەمبەری خوا، ئایا تۆ پێغەمبەری خوا نیت؟ فەرمووی: با. گوتی: ئایا ئێمە موسڵمان نین؟ فەرمووی: با. گوتی: ئایا ئەوان هاوبەشدانەر نین؟ فەرمووی: با. گوتی: ئەیدی بۆچی لە دینداریماندا تەنازول دەکەین؟ فەرمووی: أنا عبد الله ورسوله لن أخالف أمره ولن يضيعني. واتا من بندو روانا كراوي خوامو سرپيتي لفرماني ناكمو زايم ناكات. دیارە دواتر عومەر زۆر لەو هەڵوێستەی خۆی پەشیمان بۆتەوە بۆی دەرکەوتووە کە نیگەرانیەکەی خۆی و هاوڕێکانیشی لە جێگەی خۆیدان نەبووە و گوتیەتی بەردەوام نوێژ و ڕۆژ و خێر و سەدەقەم دەکرد بۆ کەفارەتی ئەو قسە و هەڵوێستەم کە مەبەستم پێی چاکە و خێر بووە. اینجا لە کاتی گەڕانەوەی پێغەمبەردا صلی الله عليه وسلم بەرەو مەدینە و لە نێوان مەککە و مەدینەدا سوورەتی ئەلفەتح بۆی هاتە خوار کە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو بارەوە فەرموویەتی: ئەم شەو سوورەتێکم بۆ نێردراوەتە خوار کە لەلام خۆشەویسترە لە هەرچی خۆری لەسەر هەڵهاتووە. پاشان ئەمەی خوێندەوە: ئینە فتحنا لەکە فتحا مبینا. واتە ئێمە سەرکەوتنیشی ئاشکرامان بۆ هێنایەتی. هاوڵانی پێغەمبەر گوتیان: مبارەکە و بەسەر و دڵی خۆش، ئەدی بۆ ئێمە چی هەیە؟ خواش ئەمەی ناردە خوار: ليدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الأنهار. تاکۆتایی ئاەتەکە واتە تاکو بڕوادارانی پیا و بڕوادارانی ئافرەت بخاتە چەند باغێکەوە کە ڕووباریان بەژێردا دەڕۆن. 11 ئیحرام شکاندن و هەڵوێستی سەلەمە. اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانی بە هاوڵان کرد کە ئیحرام بشێن و سەری خۆیان بتاشن و حشتر و ماڵەتەکەیان سەر ببڕن. چووە لای سەلەمەی خێزانی و شتەکەی بۆ جێڕایەوە. ئەویش گوتی: بێ ئەوەی قسە لەگەڵ کەس بکەیت تۆ حەیوانەکەی خۆت سەر ببڕە و سەری خۆت بتاشە. ئەویش هەڵسا و بەو شێوەیە کرد کە هاوڵان چاویان لێبوو ئەوانیش هەستان و حەیوانەکانیان سەر بڕین. پێغەمبەر صلی الله عليه وسلم حشترێکی بۆ خۆی سەر بڕی کە پێشتر هی ئەبوو جەهل بوو و ئاڵقەیەکی زیوی لە لوتی کرابوو. ئەوەشی بۆیە کرد تا ڕقی کافرانی پێ هەڵسێنێ. دواتر پێغەمبەر صلی الله عليه وسلم 3 جار پاڕایەوە بۆ ئەوانەی سەریان تاشی و 1 جار بۆ ئەوانەی کورتیان کردەوە، وەک بوخاری و مسلیم هێناویانە. وەلەو سەفەرەدا خوای بەبەزەی فیدیەی دیاری کرد بۆ ئەو کەسەی سەری دەتاشێ بەهۆی نەخۆشی یان بەمانەوەی مووی سەری ئازاری پێدەگا. لێرەدا ئەوە دەردەکەوێت کە پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر ڕێزی لە سەلەمەی خێزانی گرتووە و ڕاوێژی پێکردووە و کە زانیویەتی قسەکەی ڕاست و باشە
بە قسەشی کردووە و چارەسەری کێشەیەکی پێکراوە. 12 مەسەلەی ئەبا جەندەل. دوای ئەوەی هەردوو لە نووسینی ئاشتەوایی حودەیبیە بوونەوە، لەو کاتەدا ئەبا جەندەلی کوڕی سوهەیل کە لایەنێکی مۆرکردنی پەیماننامەکە بوو بە دەستبەستراوی لە مەککەوە هەڵات بوو، گەیشتە لای موسڵمانان. باوکیشی داوای کردەوە پێغەمبەریش صلی الله عليه وسلم وەک جێبەجێکردنی پەیمانەکە. دوای ئەوەی داوای لە سوهەیل کرد بەوەی بیبەخشێ و ئەوەی نەکرد، بە ناچاری تەسلیمی سوهەیلیان کردەوە و ئەویش یەخەی کوڕەکەی خۆی ئەبا جەندەلی گرت و ڕای کێشا و مستێکیشی کێشە بە دەم و چاویدا. لە کاتی بردنەوەیاندا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی: ئەی ئەبا جەندەل، سەبر بگرە و خوا بۆ تۆ و ئەوانی دیکە وەک تۆ دەروی خێر دەکاتەوە. ئێمە لەگەڵ ئەوان سوڵحمان کردووە و نابێ بیشکێنێ. دواتر هەندێک ئافرەت هاتنە لای پێغەمبەر صلی الله عليه وسلم کە لە لای کافرەکانەوە هاتبوون و موسڵمان بووبوون کە سوکاریان داوایان کرد بیان بنەوە. بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم ڕازی نەبوو، چونکە لە بەندەکاندا وشەی پیاو هاتبوو نەک ئافرەت. خوای تاکوپاک لەو بارەوە لە سوورەتی الممتحینەدا فەرموویەتی: يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن. واتا أي أوان إيمانتان هناوە کاتێک ئافرەتانی ئیماندار کۆچیان کرد بۆلاتان تاقییان بکەنەوە. جاگەر بۆتان دەکەوتن کە ئیماندارن، واتە ئەگەر لە ڕقی مێردەکانیان نەهات بوون یان بە دوای پیاوێک نەکەوتو بوون و تەنیا لە بەڕەزامەندی خوا هاتبوون، مەیان جێڕنەوە بۆ لای کافرەکان، چونکە نە ئافرەتەکان بۆ ئەوان حەڵاڵن نە ئەوانیش بۆ ئافرەتەکان حەڵاڵن. 13 بەسەرهاتی ئەبوو بەسیر. دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم گەڕایەوە مەدینە، ئەبوو بەسیر کە موسڵمان بوو لە مەککە ئازاریان دەدا، بۆیە هاتە مەدینە. قوڕەیشیەکان دوو کەسیان بە دوادا ناردن. پێغەمبەریش صلی الله عليه وسلم پێیدانەوە. ئەو دوو کەسە ئەبوو بەسیریان لەگەڵ خۆیاندا بردەوە تا گەیشتنە دوولحەلیفە. لەوێ ئەبوو بەسیر بە فێڵێک شیرەکەی لە یەکێکیان وەردەگرێ و دەیکوژێ، ئەوی دیکەش هەڵدێ و خۆی دەگەیەنێتە مەدینە و مەسەلەکە بە پێغەمبەر صلی الله عليه وسلم دەڵێ. ئەبوو بەسیریش دێتەوە بۆ مەدینە، بەڵام کە زانی پێغەمبەر صلی الله عليه وسلم دەیداتەوە قوڕەیشەکان، ئەویش ڕۆیشت و لە نزیک دەریای سوور مایەوە. دواتر ئەبوو جەندەلیش پەیوەندی پێوە کرد. اینجا خەڵکانی دیکەش بەو پێیە زۆر بوون و ئەو کۆمەڵە لەو ناوچەیە هەر کاروانێکی قوڕەیش ڕەت بووبایە دەیان گوت و نەفەرەکانیان دەکوشت. بۆیە قوڕەیش داوایان لە پێغەمبەر کرد کە ئەوانە بهێنێتەوە لای خۆی و پێغەمبەریش صلی الله عليه وسلم بە دوایاندا دەنێرێ و دێنەوە مەدینە. ئاشکرایە کە سوڵحی حودەیبیە ڕووداوێکی زۆر گرنگ بوو لە مێژووی ئیسلامدا و دەرگای فراوانبوون و سەرەتایی گەشەکردنی دەوڵەت و کۆمەڵگەی ئیسلامی بوو. هەرچەندە بەڕواڵەت موسڵمانان ئەو ساڵە نەگەیشتنە مەبەست و لەسەر داوای مشتیکەکان گەڕانەوە بۆ مەدینە، بەڵام وەک پێغەمبەر صلی الله عليه وسلم ئاماژەی پێکرد، خوای کاربەجێ پشتیوان و یارمەتی دەریەتی و خوای جانەش ئەو سوڵحەی بە سەرکەوتن فەتح ناو بردووە و هەرواش بوو. چونکە ئەو ساڵە کە 1400 کەسی لەگەڵدا بوو، پاش 2 ساڵ و لە ساڵی 8ەمی کۆچیدا ژمارەی موسڵمانان بە شێوەیەک زیادی کرد و گەشەیان کرد کە بۆ فەتحی مەککە پێغەمبەر صلی الله عليه وسلم زیاتر لە 10,000 کەسی لەگەڵدا بوو و ئەو سوڵحە مایەی هێورکردنەوەی بارودۆخی ناوچەکە و ئاسایی بوونەوەی باری سیاسی بوو. یارە ئیسلامیش لە کەش و هەوای ئارام و هێمندا زیاتر دەناسرێ و گەشە دەکات و دەتوانێت دەوری خۆی ببینێ. کەواتە بێگومان سوڵحی حودەیبیە سەرکەوتنێکی گەورە بوو بۆ ئیسلام و موسڵمانان. جەنگی خەیبەر. جەنگی خەیبەر لە مانجی محەڕەمی ساڵی 7 کۆچیدا ڕوویداوە. دوای ئەوەی جوولەکەکانی بەنی ئەنەظیر لە مەدینە دەرکران و چوون بۆ خەیبەر، ئەوانیشیان زیاتر لە پێغەمبەر و موسڵمانان هاندا. دواتر بەیەکەوە بە تایبەت بەنی ئەنەظیر لە شەری ئەحزابدا دەوری زۆریان هەبوو
بۆ کۆبوونەوەی ئەحزاب لە دژی پێغەمبەر و هاندانی بەنی قوڕەیدا لە مەدینە و کەین و بین دروستکردن لەگەڵ منافقەکاندا کە هەمان لەو شەڕەدا لە دژی موسڵمانان بوەستنەوە. بەو پێیە غەدر و خیانەت و دژمنایەتیان بەرامبەر موسڵمانان درێژەی خایاند و خەیبەر بوو بە شوێنێکی خەتەر بۆ سەرکیان و ئاسایشی موسڵمانان. هەر بۆیە دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم گەڕایەوە مەدینە و نزیکەی مانجێک مایەوە، سوپای کۆ کردەوە و بە ئیمان و ڕحویەتێکی بەرزەوە بە شەو بەڕێکەوت بەرەو خەیبەر کە پێغەمبەر صلی الله علیه وسلم و سوپاکەی گەیشتنە نزیک خەیبەر، ئیسراحەتیان کرد و هێندێک نووستن و چادر و خێوەتیان لە شیوی ئەڕەجیع لە نێوان خەیبەر و غەطفان هەڵدا تا غەطفان نەتوانن یارمەتی خەڵکی خەیبەر بدەن کە تاو هەڵات و خەڵکی بۆ سەر زەوی و مەزاری خۆیان ڕۆیشتن. سوپای ئیسلامیان بینی و هاواریان کرد ئەوە محەممەد و جەیشەکەیەت و پێغەمبەریش فەرمووی خوا گەورەترە خەیبەر ڕووخا، ئێمە هەر کات داوەزینە مەیدان بۆ کۆمەڵێک لە دژمنان ئەوە ئاگادار کراون و خراپترین بەیانیان دەبێ. اینجا شەو کە گەیشتنە نزیک خەیبەر، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی سبەینی ئەم ئاڵەیە دەدەمە دەستی پیاوێک خوا لەسەر دەستی ئەو سەرکەوتن بەدەست دێنێ و خوا و پێغەمبەرەکەی خۆش دەوێن و خوا و پێغەمبەریش ئەویان خۆش دەوێ. خەڵکەکە چاوەڕوان بوون شەو بڕوا و ڕۆژ دابێ بۆ ئەوەی بزانن ئاڵەکە دەدرێتە چێ. کە ڕۆژ داهات، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی کوا عەلی کوڕی ئەبی تاڵیب؟ گوتیان نەساغە و چاوی دێشن. فەرمووی بە دوایدا بنێرن بابێت. هێنایان و پێغەمبەری صلی الله علیه وسلم تفی لە چاوەکانی دا و دوعای بۆ کرد و چاک بووە وەک ئەوەی قەت چاوی نەهێشابن و ئاڵەکەی دایە دەستی ئەو. ئەویش سەرپەرشتی جەنگ دەکات و قەڵاکان دەگرن. سەرەتا قەڵای ناعم گیرا کە زۆر بە زەحمەت بوو کە چەند ڕۆژان پێیەوە خەریک بوون. دوایی موسڵمانان بە فەرماندەیی ئەلحەبابی بن المنذر ڕوویان کردە قەڵای ئەسعب و دوای 3 ڕۆژان ئەویش گیرا. دواتر قەڵای زوبێر، دوایی قەڵاکانی دیکە هەموو گیرا. دوایی هەریەک لە قەڵاکانی ئەلقوموس و ئەلوەتیح و ئەسەلالم بۆ ماوەی 14 ڕۆژان لەلایەن موسڵمانانەوە دەورە دران و دواتر جوولەکەکان داوای سڵحیان کرد. بەو شێوەیە هەموو خەیبەر کەوتە ژێڕچێفی موسڵمانەکانەوە. اینجا خەڵکی فیدک لە باکووری خەیبەر ئەوانیش داوای ئاشتیان کرد و لە جەنگەدا موسڵمانان غەنیمەتێکی زۆریان گرت و ئەوانەشیان کە داوای مانەوەیان کرد لەسەر زەوی و زاری خۆیان، پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێگای پێدان بە مەرجێک بەروبوومی زەویەکان نیوە بۆ خۆیان نیوەش بۆ بەیت المال بێ وەک بوخاری هێناویەتی و هەر کاتێکیش بێوێ دەریان دەکات و بەپێی ئەو مەرجەش عومەری کوڕی خەتاب لە سەردەمی خۆیدا دوای ئەوەی خیانەتی لێبینین لە خەیبەر دەریکردن. ئیبن هیشام دەڵێ لە کاتی گرتنی خەیبەردا جەعفەری بن ئەبی تاڵیب و هاوڵەکانی لە حەبەشەوە گەیشتنە لای پێغەمبەر و صلی الله علیه وسلم. ئەویش جەعفەری بەخۆیەوە کوشی و نێوچەوانی ماچ کرد و فەرمووی نازانم بە کامیان دڵخۆش بم، بە فەتحی خەیبەر یان بە هاتنی جەعفەر. سەفیە دەبێتە هاوسەری پێغەمبەر صلی الله علیه وسلم. دوای ئەوەی موسڵمانان قەڵای ئەلقوموسیان گرت، سەفیەی بنتی حەیەی بن الأخطب لەوێدا دەبێ و دەکەوێتە دەستی موسڵمانان کە کچی سەرۆک بەشێک لە جوولەکەکان بوو. دوایی هاوڵان بە پێغەمبەر صلی الله علیه وسلم دەڵێن کە ئەوە کچی سەرۆک هۆزەکەیە و بۆ تۆ بێ باشە. ئەویش ئەو پێشنیارە قبوڵ دەکات. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم ئازادی دەکا و دوای ئەوەی کە موسڵمان دەبێت دەیکاتە هاوسەری خۆی کە ئەمە کاریگەری زۆر باشی هەبوو لەسەر هەموو هۆزەکە. ئەنەس لەبارەی چۆنیەتی بە هاوسەرگرتنی پێغەمبەر صلی الله علیه وسلم بۆ سەفیە دەڵێ پێغەمبەر صلی الله علیه وسلم سەفیەی بەدیل گرت، پاشان ئازادی کرد و کردیە هاوسەری خۆی. هەوڵی ژەهر خواردکردنی پێغەمبەر صلی الله علیه وسلم. ژنێکی جوولەکە بە ناوی زەینەبی بنت الحارث پرسیاری کرد ئایا پێغەمبەر صلی الله علیه وسلم لە گۆشتی مەڕ کوێی زۆر حەز لێیە؟
وتیان دەستی پێشەوەی ئەویش مەڕێکی ژەهراوی کرد و ژەهری زیاتری لەو شوێنە کرد و بە دیاری و برژێنراوی بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم نارد و هاوڵێکی بەناوی بشری بن البەڕا لەگەڵی خوارد. پێغەمبەر صلی الله عليه وسلم کە پاروێکی خستە نێو زاری لەلایەن خواوە ئاگادار کرایەوە کە ژەهراویە و نەیخوارد، بەڵام بشر خواردوبووی و بەوە وەفاتی کرد. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم لە خوێنی بشردا ئەو ژنەی کوشتەوە. پێش ئەوەی ژنەکە بکوژنەوە پێغەمبەر صلی الله عليه وسلم لێی پرسی بۆچی ئەوەت کرد؟ گوتی ویستمان ئەگەر تۆ درۆزن بی ڕزگارمان دەوێت لە دەستت، ئەگەر پێغەمبەریش بی ئەو شتە سەرەرت لێ نادات. لە جەنجی خەیبەردا دەودی 20 کەس لە مسلمانان شەهید بوون کە زۆربەیان لە پشتیوانان بوون و لە جوولەکەکانیش دەوری 93 کەس کوژرا. دیارە هەر کەسێکیش بە ویجدانەوە سەرنج بدات دڵنیا دەبێت کە هیچ جەنگاوەرێک هێندەی سوپای ئیسلام دادپەروەر و ڕەوشبەرز و جوان ڕەفتار نەبووە و هیچ کەسیش هێندەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دادگەر و سینەفراوان و لێبوردە و بەبەزەیی نەبووە. ڕووداوە گرنگەکانی پێش ئازادکردنی مەککە. یەکەم، نامەنووسینی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆ پادشا و دەسەڵاتدارەکان و بانگکردنیان بۆ ئیسلام. دوای سڵح و ڕێکەوتنامەی حودەیبیە خەڵک بۆی دەرکەوت کە ئیسلام هێزێکی سیاسی گەورەیە و پێشتر کە قوڕەیش دژایەتی دەکرد و بە ڕەسمی دانی پێدا نەدەهێنا ئێستا ئامادەیە بیناسێ و ڕێکەوتن نامەی لەگەڵدا مۆر بکات کە ئەوە هۆکارێکی گەورە بوو بۆ ئەوەی خەڵکی بێنە نێو ئیسلامەوە. هەروە زەمینەشی ساز کرد بۆ ئەوەی خەڵکی گوێ بگرێ و بزانێ ئەو ئیسلامە چییە و ئەو محەممەدە صلی الله عليه وسلم چێ و چۆنە و ئامانجی چییە و شێوازی کار و مامەڵەی چۆنە. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم لەو هەلوو مەرزەدا بە چاچی زانی نامە بنێرێ بۆ پاشا و دەسەڵاتدارانی فارس و ڕۆم و میسر و حەبەشە و هەتا دوایی و مەبەست و نێوڕێکی ئیسلامیان تێبگێنێ. پێشەوەی نامەکان بنووسێ هاوڵان پێیان گوت ئەوان هیچ نامەیەک ناخوێننەوە کە مۆر ختم نەکرابێ. پێغەمبەریش صلی الله عليه وسلم ئەنگوسترێکی زیوی لەدەست کرد و ئەم نەخشەی لەسەر هەڵکەند: محەممەد ڕەسوول الله، محەممەد لە خوارەوە و ڕەسوول لە نێوەندێ و ئەڵڵا لەسەرەوە. بۆ ئەو مەبەستە لە چەند کاتێکی جیاوازدا نامەی بۆ ژمارەیەک لە پادشا و دەسەڵاتدارانی شوێنەکان نات کە ئەمە چەند نمونەیەکن لەو نامانە. یەک، نامە بۆ هێرەقل پادشای ڕۆم. پێغەمبەر صلی الله عليه وسلم یەکەم نامەی بۆ هێرەقلی پادشای ڕۆم نات کە هەڵگری نامەکەشی دحیەت الکەلیبی بوو وەک لە صحیحی بوخاریدا و صحیحی مسلمدا هاتووە کە ئەمەش نامەکەیەتی: بسم الله الرحمن الرحيم من محمد عبد الله ورسوله إلى هرقل عظيم الروم سلام على من اتبع الهدى أما بعد فإني أدعوك بدعاية الإسلام أسلم تسلم يؤتيك الله أجرك مرتين فإن توليت فإن عليك إثم الأريسين وقل يا أهل الكتاب تعالوا إلى كلمة سواء بيننا وبينكم ألا نعبد إلا الله ولا نشرك به شيئا ولا يتخذ بعضنا بعضا أربابا من دون الله فإن تولوا فقولوا اشهدوا بأننا مسلمون. واتا بناوی خوایی بەبەزەی و بەخشندا لە محەممەدی پێغەمبەری خواوە بۆ هێرەقلی گەورەی ڕۆم. سەلام لەو کەسە بێ کە بە دوای ڕێنمایی خوا دەکەوێ. ئەمما بەعد، من بانگت دەکەم بە بانگەوازی ئیسلام. مسلمان بە سەلامەت دەبی و مسلمان بە خوا دوو جار پاداشتت دەداتەوە، جارێک لەسەر واسێدانی لە نەسڵانیەت و جارێکی لەسەر ئەوەی کە شوێنی ئیسلام دەکەوێ. ئەگەر پشتی شەڵکەی گوناهی خۆت و کرێکار و جوتیارەکانت لە ئەستۆدایە. و ئەی خاوەن کتێبەکان، وەرن بۆ بڕواهێنان بە وشەیەک کە بۆ هەموو لایەکمان یەکسانە کە جگە لەخوا نەپەرستین و هیچ شتێکی نەکەینە هاوبەش و هەندێکمان لە زیاتی خوا نەکەینە پەروەردیگار. جاگەر پشتیان هەڵکرد ئەوە بڵێن شایەدی بدەن کە ئێمە ملکەچین یان مسلمانین. دیارە هێرەقل نامەکەی وەردەگرێ و
دەیەوێت لە پێغەمبەر صلی الله عليه وسلم بکۆڵێتەوە وەک لە چاوپێکەوتنێکی لەگەڵ ئەبوو سوفیاندا دەربارەی پێغەمبەر صلی الله عليه وسلم چەند شتێکی لێ دەپرسێ. دوایی بە ئەبوو سوفیان دەڵێ ئەگەر ئەوەی دەیڵێی ڕاست بێ ئەوە ژێر ئەم دوو پێی من دەگرێ. و هێڵەقل هێندێک ماڵوپۆشەکیشی بە دیاریدایە دحیە، بەڵام لە گەڕانەوەدا لە ڕێگا ڕووتیان کرد و ماڵ و بەرگەکەیان لێستان. دحیە کە گەیشتەوە لای پێغەمبەر صلی الله عليه وسلم شتەکەی بۆ جێڕایەوە. پێغەمبەر صلی الله عليه وسلم سەریەیەکی نارد بۆ ئەو شوێنە و ئەوانەی بەو کارە هەستا بوون تەمبێی کردن. 2. نامە بۆ کیسڕا گەورەی فارس. پێغەمبەر صلی الله عليه وسلم نامەیەکی بۆ کیسڕا نووسی و بە عەبدوڵڵای بن حەذافەت السەهمیدا بۆ مەلیکی بەحرینی نات کە ئەویش بینێرێ بۆ کیسڕا. دەقی نامەکەش ئەمەیە: بسم الله الرحمن الرحيم من محمد رسول الله إلى كسرى عظيم فارس. سلام على من اتبع الهدى وآمن بالله ورسوله وشهد أن لا إله إلا الله وأني رسول الله إلى الناس كافة لينذر من كان حيا. أسلم تسلم فإن أبيت عليك إثم المجوس. واتا بناوی خوای بەبەزەی و بەخشندا لە محەممەد پێغەمبەری خواوە بۆ کیسڕا گەورەی فارس. سەلام لەو کەسە بێ کە شوێن ڕێنمایی خوا دەکەوێ و ئیمان بەخوا و پێغەمبەری خوا دێنێ و شایەتی دەدا کە بێجگە لە خوا هیچ پەرستراو نین و کە من ڕەوانەکراوی خوام بۆ تێکڕای خەڵکی بۆ ئەوەی هەر کەسێک کە زوندویە بیترسێنێ ئاگاداری بکاتەوە. موسڵمان بە سەلامەت دەبی ئەگەر ڕازی نەبی گوناهی مەجووس لە ئەستۆی تۆیە. دوای ئەوەی کیسڕا نامەکەی خوێندەوە نامەکەی دڕان بۆیە پێغەمبەریش صلی الله عليه وسلم دوعای لێکرد کە خوای کاربەجێ لە نێویان بەرێ و دەسەڵاتیان تێک بدا وەک بوخاری لە ئیبن عەباس ڕیوایەت دەکات. 3. نامە بۆ ئەنەجاشی پادشای حەبەشە. پێغەمبەر صلی الله عليه وسلم نامەیەکی بۆ نەجاشی پادشای حەبەشە نارد کە هەڵگری نامەکە عەمری بن ئومەیە ضەمری بوو. 4. نامە بۆ ئەلمەقوقس پادشای میسر. نامەیەکی بۆ ئەلمەقوقس پادشای میسر نووسی کە بە حاتبی بن ئەبی بەلتەعیدا بۆی نارد. 5. نامە بۆ پادشای دیمەشق. نامەیەکی بۆ ئەلمینذیر بن الحارث بن ئەبی شەمر الغەسانی پادشای دیمەشق نووسی بە شەجاعی بن وەهبدا بۆی نارد. 6. نامەیەکیشی بۆ پادشای بەحرین. نامەیەکی بۆ ئەلمونذیری بن ساوی العەبدی پادشای بەحرین نووسی کە بە ئەبوو العەلاء الحەضرەمیدا بۆی نارد و لە وەڵامی نامەکەیدا موسڵمان بوو. 7. نامەیەکیشی بۆ هۆذە بن عەلی الحەنەفی نووسی کە بە سلیتی بن عەمر العامریدا بۆی نارد. اینجا هەر یەک لەو پادشایانە بە جۆرێک وەڵامی پێغەمبەریان دایەوە جگە لە کیسڕا کە نامەکەی دڕان و پێغەمبەر صلی الله عليه وسلم دوعای لێکردن کە ئەن یومەزەق كل ممەزەق واتە خوایە مڵک و سەڵتەنەکەیان لەبەر یەک هەڵوەشێنەوە. دوایی زۆری نەبرد کە کیسڕا بەدەستی کوڕەکەی خۆی کوژرا. دیارە بەناردنی ئەو نامانە بۆ پادشا و مەلیکەکان پێغەمبەر صلی الله عليه وسلم توانی بانگەوازی خۆیان پێ ڕابگەێنێ و تێیان بگەینێ کە ئەو پێغەمبەری خوایە و شوێن کەوتنی پێویستە کە لە ئەنجامدا هێندێکیان بڕوایان پێهێنا و هێندێکیان بڕوایان پێنەهێنا. دووبارە سڵاو خۆشەویستان، لە بابەتی ڕووداوە گرنگەکانی پێش ئازادکردنی مەککە گەیشتین بە خاڵی دووەم عومرەت القەضا، عومڕەی جێڕانەوە. بۆیە پێی گوتراوە عومڕەی جێڕانەوە چونکە ساڵی پێشوو بەهۆی ڕێککەوتنێک لەگەڵ موشریکەکاندا پێغەمبەر عومڕەی نەکرد و گەڕایەوە مەدینە. زامانجی دوولقەعدەی ساڵی حەوتەمی کۆچی ئەو عومڕەیان جێڕایەوە، یان لەبەرەوە ئەو ناوەی لێنراوە چونکە بەهۆی ڕێککەوتن و سڵحێکەوە بووە کە ئاوا بڕیاری لەسەردرا بوو کە ساڵی ئایندا بکرێ. بۆیە لە مانجی دیلقەعدەی ساڵی حەوتەمی کۆچی پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی و ئەو 1400 کەسەی کە ساڵی پێشوو لەگەڵی بوون لە سوڵحی حودەیبیەدا و 600 کەسی دیکەش چوون بۆ مەکە و عومڕەیان کرد. هەروەها چەکی شەڕیشیان لەگەڵ خۆیاندا بردبوو. وێڕای شمشێر نەوەک قوڕەیشیەکان غەدریان لێ بکەن و شەڕیان پێ بفرۆشن و محەممەدی بن مەسلەمەیان بە 200 سوارەوە لە لای چەکەکانیان دانا کە لە دەرەوەی حەڕەم دەیان نابوون و وەکو پەیمانیان دابوو خۆیان تەنیا بە شمشێری نێو کالێ نێوە چوون
و 3 ڕۆژ لە مەککە مانەوە و دوایی قوڕیشیەکان پێغەمبەریان ئاگادار کردەوە کە ماوەکەی تەواو بووە و با مەککە بەجێبێڵێ. هەر لەو ماوەیەدا پێغەمبەر صلی الله عليه وسلم مەیمونەی بنت الحارثی مارە کرد کە بێوەژم بوو، خوشکی فەضلی هاوسەری عەباسی مامی بوو و داوای لە قوڕیشیەکان کرد کە مۆڵەتی بدەن لە مەککە بیگوازێتەوە. مەبەستی بووە ماوەیەکی زیاتر لە مەککە بمێنێتەوە و پێی گوتن کە داوەتیان دەکا، بەڵام ئەوان گوتیان داوەتی تۆمان نایە و لێرەش مەمێنەوە، بەڵکو دەمانەوێ ئێرە بەجێبهێڵی. ئەوە بوو دوای 3 ڕۆژ مانەوەی لە مەککە و بەجێهێنانی عومرا پێغەمبەر صلی الله عليه وسلم گەڕایەوە بۆ مەدینە. سێەم موسڵمانبوونی خالیدی کوڕی وەلید و عەمری کوڕی عاس و عوسمانی بن طەلحە. هەرچەندە هەر یەک لە خالیدی کوڕی وەلید و عەمری کوڕی عاس پێشتر دوژمنی سەرسەختی ئیسلام بوون و زیانی گەورەیان بە ئیسلام گەیاند بوو، بەڵام دوای ئەوەی ئیسلام وردە وردە گەشەی زیاتری کرد و لە زۆر ڕووەوە پەرەی سەند و واقیعێکی بەرجەستەی هێنایەکایەوە بۆیان دەرکەوت ئەوەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەیڵێ ڕاستە و هیچی دیکە لەسەر هاوبەشپەرستی نەمانەوە و ڕویان کردە مەدینە بۆ لای پێغەمبەر و موسڵمان بوون. پێغەمبەریش زۆری پێخۆش بوو و دڵیشی دانەوە بەوەی کە موسڵمان بوون گوناهەکانی پێشویان دەپۆشێ و دوعای خێری بۆ کردن. بەڵێ زۆر لە مێژونووسان باز دەکەن کە سەرەتای ساڵی 8ەمی کۆچی خالیدی کوڕی وەلید و عەمری کوڕی عاس و عوسمانی کوڕی طەلحە کە هەرسێکیان پیاوی بەرجەستە بوون و لە سەردەمی نەفامیدا شوێندەستیان دیار بوو موسڵمان بوون و کە موسڵمانیش بوون بە هەمان شێوە شوێن پەنجەیان دیار بوو بە مێژووی ئیسلامەوە. خالیدی کوڕی وەلید دەڵێ کە چوون موسڵمان بم پێغەمبەر صلی الله عليه وسلم ئەم ڕستەیەی پێ فەرمووم، ستایش بۆ ئەو خوایەی کە تۆ هیدایەتدا، عەقڵێکم بە تۆوە دەبینی ئومێدم وابوو کە ئەو عەقڵت تەنیا بەرەوشتی چاکت بەرێ. خالید دەڵێ گوتم ئەی پێغەمبەری خوا، وەک بۆ خۆت دەزانی من زیانم بۆ ئیسلام زۆر بووە، بە تایبەتی لە کاتی جەنگی ئوحوددا، دەبێ داوای لێبوردنم بۆ لە خوا بکەی. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئیسلام پێشخۆی هەموو دەستڕێتەوە. عەمری کوڕی عاسیش دەجێڕێتەوە دەڵێ دەستم برد بەیعەت بە پێغەمبەر صلی الله عليه وسلم بکەم. پێغەمبەریش دەستی هێنا بەڵام دەستم کێشایەوە. فەرمووی بۆ دەستت کێشایەوە؟ گوتم شەرتم هەیە کە خوا لێم خۆش بێ، چونکە من زەرەرم لە ئیسلامدا و زیانم پێگەیاندووە. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئایا نەتزانیوە کە ئیسلام پێشخۆی دەڕوخێنێ، گوناح و تاوان دەسڕێتەوە و لای دەبات، کۆچکردنت لە پێناو خوادا پێشخۆی دەڕوخێنێ و حەج پێشخۆی دەسڕێتەوە و لای دەبات. عوسمانی کوڕی طەلحەش کە کلیل بەدەستی کەعبە بوو، ئەویش پێش فەتحی مەککە موسڵمان بوو، وەک ئیبن کەثیر باز دەکات هەرسێکیان بەیەکەوە چوونە خزمەت پێغەمبەر و موسڵمان بوون. چوارەم غەزای موئتە. هەرچەندە جەنگی موئتە پێغەمبەر صلی الله عليه وسلم بەشداری تێدا نەکرد، بەڵام لەبەر ئەوەی 3000 جەنگاوەری موسڵمان بەشداریان تێدا کردووە و کارەساتێکی گەورەش بووە، زۆر لە مێژونووسان بە غەزا ناویان هێناوە کە لە جەمادی ئوولای ساڵی 8ەمی کۆچیدا ڕوویداوە. دوای ئەوەی ڕۆمەکان بە چەند کردەوێکی دوژمنکارانە هەستان و لە کاتی ناردنی چەند سەریەیەکدا بۆ ناوچەکانیان و بانگهێشتنیان بۆ ئیسلام چەند کەسیان لە هاوڵان کوشت و دوجار کە پێغەمبەر صلی الله عليه وسلم نامەی بۆ پاشای بوسڕا ناردوو، شەرەحبیل کە سەرکردەیەکی سەر بە ئەوان بوو نێردراوەکەی پێغەمبەری صلی الله عليه وسلم کوشت. ئەو هەڵوێستە دوژمنکاریانە پێویستیان بە وەڵامدانەوێکی پڕ بە پێست هەبوو، بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلمیش ویستی کە بە دژمن بڵێ موسڵمانان هەر ئەوە نین کە لە وڵاتی خۆیاندا بتوانن جەنگ لەگەڵ دوژمندا بکەن، بەڵکو کە زوڵمیان لێ بکرێ دەتوانن هێرش بکەنە سەر دوژمن لە قوڵایی خاچی خۆیاندا. بۆ ئەو مەبەستەش سوپایەکی نات کە ژمارەیان 3000 کەس بوو و پێغەمبەر صلی الله عليه وسلم 3 فەرماندەی بۆ دیاریکردن وەک لەم فەرموودەیەدا دەبیندرێ. پێغەمبەری خوا لە غەزای موئتەدا زەیدی بن الحارثەی کردە سەرکردەیان و ئامۆژگاری کردن کە ئەگەر زەید کوژرا جەعفەری کوڕی ئەبوو تالیب بکەنە فەرماندەی خۆیان و
واگەر ئەویش کوژرە عەبدوڵڵای کوڕی ڕەواحە بکەن بە فەرماندەی خۆیان. ڕۆمەکان کە ئەوەیان بیست 100,000 کەسیان بە سەرکردایەتی هیڕەقل کۆ کردەوە و 100,000 کەسیش لە عارەبی کرێگرتە کە بە کرێگیراوی ڕۆم بوون. پێکەوە کۆبوونەوە و لە شوێنێک بە ناوی ئەلبەلقا پێکگەیشتن و موسڵمانان چوونە ئاوەدانیەکەوە بە ناوی ئەلموئتە کە ئێستا شارۆچکەیەکە لە ئوردن. اینجا موسڵمانان کە بیستیان سوپای ڕۆمەکان ئەوەندە زۆرە گوتیان با وەڵام بنێرینەوە بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم سوپامان بۆ بنێرێ. بەڵام عەبدوڵڵای کوڕی ڕەواحە ورەی بەرزکردنەوە و گوتی ئەوەی ئێستا خۆی لێدەپارێزن هەر بۆ ئەوە وەدەرکەوتون کە شەهید بوونە و ئێمە جەنگ لەگەڵ دوژمندا بە زۆر و ژمارە و هێز ناکەین بەڵکو بەهۆی ڕاستی دینەکەمانەوە دەیکەین و سەرنجامیش یان شەهیدیە یان سەرکەوتن و پشتمان بەخوا بەهێزە. ئیدی هەردوو سوپا لە مؤتە بەیەکگەیشتن و جەنگ بە گەرمی دەستی پێکرد و زەید ئاڵاکەی بەدەستەوە بوو تا دوای شەڕێکی قارەمانانە و ئازایەتیەکی بێوێنە شەهید بوو. دوای ئەو جەعفەری بن ئەبی تاڵیب ئاڵاکەی هەڵگرت و بەرەوەی ڕووی دوژمن چوو دەیگوت خۆزگەم بۆ بەهەشت و نزیکیم لە بەهەشت چەند خۆشە و ئاوەکەی چەند سازگار و شیرینە. ڕۆمیش ڕۆمە و عەزابیان نزیک بۆتەوە، کافرن و نەسەبیان دوورە لەبەرەوەی خێزانی شەرعیان پێکەوە نەناوە. لەسەرم پێویستە کاتێک کە لەگەڵیان ڕوبەڕوو دەبمەوە لێیان بدەم. ئەویش ئازایەتی خۆی نوان تا شمشێرێکی دوژمن بەر ئەو دەستەی کەوت کە ئاڵاکەی پێ هەڵگرت بوو. دوای ئاڵاکەیدایە دەستەکەی دیکەی بە هەمان شێوە ئەو دەستەشیان پەڕام. دوایی بە هەردوو قۆڵەکانی ئاڵاکەی هەڵگرت تا شەهید بوو. عەبدوڵڵای کوڕی عومەر ڕەزای خوای لێبێ دەڵێ من لەو غەزوە بووم. دوای ئەوەی جەعفەر شەهید بوو سەیرمان کرد لە 90 برین زیاتری پێوە بوو وەک بوخاری جێڕاویەتەوە. دوای ئەوەی جەعفەر شەهید کرا عەبدوڵڵای کوڕی ڕەواحە ئاڵاکەی هەڵگرت و بوو بە فەرماندەی موسڵمانان کە دیارە ئەویش بە هەمان شێوە دەستی شعری هەبوو و لە کاتی چوونە نێو دوژمنەوە وتویەتی ئەی نەفس یان دەبێ خۆ پێدادەی یاخود زۆرت لێ دەکەم کە خۆت پێدادەی. لە کاتێکدا کە خەڵک دەست دەکەن بە هەرا و هێرش دێنن ئەوە بۆ حەز بە بەهەشت ناکەی. لە مێژە لە ئیسراحەت دای تۆ چیت بۆ ماوەتەوە لە ژیان جگە لە تۆزە ئاوێک کە لە بنی کوندەیەکدا دەمێنێتەوە. بە هەر حاڵ دوای نواندنی قارەمانیەتێکی کەمێنە عەبدوڵڵاش شەهید دەکرێ و ئاڵا دەکەوێت. یەکێک لە موسڵمانان ئاڵەکە هەڵدەگرێتەوە و دەیبات بۆ خالیدی کوڕی وەلید و دەڵێ خالید ئەوە ئیشی من نییە و فەرماندەیەتی سوپا بە من ناکرێت. دوایی ئەوانەی کە مشورخۆر دەبن داوا لە خالید دەکەن کە فەرماندەیەتی سوپای موسڵمانان بگرێتە ئەستۆ. اینجا خالید لەو کاتە ناسکەدا ئەو بەرپرسیاریەتە وەردەگرێ و بۆ ترساندنی دوژمن و وەک تاکتیکێکی جەنگ شێوەی ڕوبەڕووبوونەوەکە دەگۆڕێ و جێگۆکە بەڕاست و چەپی لەشکرەکە دەکات بۆ ئەوەی ڕۆمەکان وابزانن کە موسڵمانەکان هێزی دیکەیان بۆ هاتووە و هێزی پشتەوەی سوپاکە دەباتە پێشەوە و ئەوەی پێشەوەش دەباتە دواوەی و کۆمەڵی سواریش لە دوورەوە دادەنێت و پێیان دەڵێ کە ئێمە هێرشمان کرد ئێوەش لەگەڵماندا هێرش بکەن. ڕۆمەکان کە ئەوە دەبینن دەڵێن دیارە موسڵمانان کۆمەچیان بۆ هاتووە بۆیە زۆر دەترسێن و شفرزە دەبن و دوای ئەوەی ژمارەیەکی زۆریان لێ دەکوژرێ ڕێ بۆ موسڵمانەکان دەکەنەوە کە پاشەکشە بکەن. ئەگەر نا لە سەرەتاوە ڕۆمەکان دەیانویست ئابڵوقەیان بدەن بۆ ئەوەی سوپای موسڵمانان بە یەکجاری بن بڕ بکەن. بەڵام سەرنجام زۆر بەلێزانی و دوای لێکدانەوەی ڕەوتی جەنگەکە سوپای موسڵمانان سەربەرزانە پاشەکشەیان کرد و بەرەو مەدینە گەڕانەوە و ئەو سوپا زۆری ڕۆمەکان کە زیاتر لە 200,000 کەس بوو بە شێوەیەک شپرزە ببوون کە نەیانتوانی بە دوای موسڵمانان بکەون و شەڕەکە کۆتایی پێهات. وەک بوخاری دەژێڕێتەوە خالید گوتوویەتی لەو ڕۆژەدا 9 شمشێر لە دەستمدا پسان تەنیا 1 شمشێری یەمانی لە دەستمدا خۆی ڕاگرت. لە کۆتایی جەنگەکەدا کە سوپای موسڵمانان گەڕایەوە بۆ مەدینە کۆمەڵێک لە منداڵ و تازە پێگەیشتوانی مەدینە چوون بە پیریانەوە پێیان گوتن ئەی ڕاکردوەکان لە جیهاد لە ڕێی خوادا ڕاتان کرد. بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ نەخێر ئەوانە ڕاکردوونین بەڵکو هێرشبەرن ئەگەر خوای بەرز بیەوێ. اینجا لە ڕاستیدا ئەو هەڵوێستەی خالید خوالی ڕازی بێ زۆر لێزانانە بووە
چونکە زانیوێتی کە ئەگەر گریمان هەر یەک لە مجاهیدانی سوپای مسلمانان 10 کەسی سوپای کافریش بکوژن هێشتا هەر تەواو نابن، چونکە هێزەکانیان جیاوازیان زۆر بوو و زۆر نابەرامبەر بوون و باشترین هەڵوێستیان دواندووە کە کشانەوە. بەڵام دوای ئەوەی کە زەبرێکی گورجک بڕیان لە دژمن وەشاندووە بۆ ئەوەی نەتوانن بە دوێیاندا بکەون. بوخاری جێڕاویەتەوە کە لە کاتێکدا هاوڵانی بەڕێز ئەو 3000 مجاهیدە بە جەرگ و چاونەترسە لە مؤتە کەوتونەتە شەڕەوە، پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینە لە نێو هاوڵە بەڕێزەکانی دانیشتووە و فرمێسک لە چاوی مبارەکی هاتۆتە خوار و فەرمیەتی ئەوە زەید ئاڵاکەی هەڵگرت و شەهید کرا. دوای کەمێکی دیکە فەرمیەتی ئەوە جەعفەر ئاڵاکەی هەڵگرت و شەهید کرا. پاشان فەرمووی ئەوە عەبدوڵڵای کوڕی ڕەواحە ئاڵاکەی هەڵگرتەوە. هێندەی پێنەچوو فەرمووی ئەوە ئەویش شەهید کرا. لە کۆتاییدا فەرمووی ئەوە یەکێک لە شمشێرەکانی خوا ئاڵای هەڵگرت وەخوا لە سەردەستی ئەو موسڵمانان دەرباز دەکات کە مەبەستی پێ خالیدی کوڕی وەلید بووە، خوا لە هەمیان ڕازی بێ. پێنجەم سەریەی ذات ئەسسەلاسیل. یەکێکی دیکە لە ڕووداوە گرنگەکانی پێش ئازادکردنی مەککە بریتیە لە سەریەی ذات ئەسسەلاسیل کە چەند ڕۆژێک دوای گەڕانەوەی سوپای مؤتە بۆ مەدینە پێغەمبەر صلی الله عليه وسلم سوپایەکی 300 کەسی ڕێک دەخا و بە فەرماندەیی عەمری کوڕی عاز دەیان نێرێ بۆ تەنبێکردنی قەضاعە کە لەگەڵ ڕۆمدا بەشداری جەنگی مؤتەیان کردبوو لە دژی مسلمانان وەزانی بیان کە مسلمانان لەو جەنگەدا زیانیان پێکەوتۆ 3 فەرماندەیان لێ شەید بوون بە تەمابوون هەلێک بخۆزنەوە و شەبەی خون بکەنە سەر مەدینە. بەڵام دوای ئەوەی عەمر دەبینێ دوژمن ژمارەیان زۆرە خەبەر دەنێرێتەوە بۆ پێغەمبەر و کە هێزی دیکە بنێرێ بۆ یارمەتیان. پێغەمبەریش صلی الله عليه وسلم سوپایەکی دیکەی 200 کەسی دەنێرێ بە سەرکردایەتی ئەبوو عوبەیدەی بن الجەڕاح بۆ کۆمەچی سوپاکەی عەمری کوڕی عاس کە ئەبوو عوبەیدە دەگاتە لایەن لە نوێژدا دەیەوێ ببێتە ئیمامیان. بەڵام عەمری کوڕی عاس بە ئەبوو عوبەیدە دەڵێ من ئەمیرم و تۆ بۆ هاوکاری ئێمە نێردراوی و دەبێ من پێش نوێژیان بۆ بکەم. ئەبوو عوبەیدەش بە قسەی دەکا و عەمری کوڕی عاس ئیمامەتی نوێژیان بۆ دەکات. هەرچەندە ئەبوو عوبەیدە زۆر لە پێش عەمرەوە موسڵمان بووە و ناسناوی ئەمین هذه الأمەی لەلایەن پێغەمبەرەوە صلی الله عليه وسلم لێنرا واتە ئەمینداری ئەم ئومەتە، بەڵام کە زانیویەتی جیاوازی هەڵوێست و لێکترازان چەندە زیان بەخشە و مایەی تێشکانە بۆیە گوێڕایەڵی عەمری کرد و سەرنجام لە کارەکەیاندا سەرکەوتن و دوژمنیان ڕایان کرد. وەو پێیە عەمر سەرکەوت و توانی ئەو تیرانە تەنبێ بکات وەک بەنو عەبس و بەنو مەڕە و بەنو ذەبیان و بەنو سلیم و بەنو ئەشجاع و زۆربەیان لەگەڵ سوپای ئیسلامدا پەیمانیان بەست و زۆریشان مسلمان بوون. هەر لەو ڕووداوە دەبێ کە عەمر ئیحتیلامی دەبێ و لەبەر سەرمابوون خۆی ناشوە و تەیموم دەکا و پێشنوێژیش بۆ مسلمانان دەکات. بەڵام هەندێک لە مسلمانان ڕەخنەی لێ دەگرن ئەویش ئەم ئاەتە بە بەڵگە دێنێتەوە ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما واتەوە خۆتان مەکوژن خوا لەگەڵتان بەبەزەیە. دەڵێ ئەگەر خۆ بشۆم سەرمایە و نەخۆش دەبم. خوای پەروەردیگاریش گڵی کردووە بە جێگرەوە و بەدیلی ئاو کە ناتوانم ئاو بەکاربێنم تەیەموم دەکەم. لە دواییدا کە گەڕانەوە بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو هەڵوێستەی عەمریان بۆ باس کرد. پێغەمبەر صلی الله عليه وسلم لە عەمری پرسی بۆ وات کرد. عەمریش ئەو ئاەتەی خوێندەوە ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. پێغەمبەریش صلی الله عليه وسلم زەردەخەنەیەکی هات و هیچی نەگوت واتە ڕەزامەندی دەربڕی لەسەر هەڵوێستەکەی عەمری کوڕی عاس. لێرەدا بۆمان دەردەکەوێ کە هەر کەسێک بزانێ بە خۆشۆردن نەخۆش دەبێ بە تایبەتی لە کاتی جەنگدا بۆی هەیە تەیەموم بکە.
شتێکی دیکە کە دەمەوێت ئاماژەی پێ بکەم ئەوەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم لەم جەنگەدا عەمری کوڕی عاز دەکاتە فەرماندەی سوپای مسلمانان کە ئەو کاتە ساڵێکی یان کەمتر بوو مسلمان بوو بەڵام لەبەر ئەوەی خاوەنی چەند سیفەتێکی باش بوو و لێزانی و توانای بەڕێوەبردن و فەرماندەیی هەبووە کردوویەتی بە فەرماندەی ئەو سوپایە هەرچەندە کەسانی دیکە کە زۆر پێش ئەمر مسلمان بووبوون لە نێو سوپاکەشدا هەبوون بەڵام دیارە لە ڕووی لێهاتووی و فەرماندەییەتیەوە وەک عەمر نەبوون چونکە ئەو مەسەلەیە زۆر گرنگە و دەبێت کەسێک ببێتە لێپرسرا و فەرماندەی هێزێک کە شایستە بێ و توانای جەستەیی و عەقلی و لێزانی هەبێ و بتوانێت کارەکەی جێبەجێ بکات دیارە عەمری کوڕی عاسیش ئەو سیفاتانەی تێدا بوون ئەگەر لە هەندێک لایانی دیکەشەوە کورچ و کاڵی تێدا بوو بێ وەک لە تێک جیرانی لەگەڵ ئەو عوبەیدەدا دەردەکەوێت هەروەها خالیدی کوڕی وەلیدیش ئازایەتی و لێهاتوویەکەی کردوویەتی بە فەرماندا کەواتە ئەوە مەسەلەیەکی زۆر گرنگە و پێویستە ئێمە ئەوە بزانین کە لە بواری کاری ئیسلامیدا ئەو کەسە کە سەرڕاست و لێهاتووە دەبێت کارەکەی پێ بسپێردرێ چونکە زۆر کەس لە مێژووی ئیسلامدا بەدرەنگە و مسلمان بووە و هاتۆتە نێو ئیسلامەوە بەڵام لەبەر لێهاتی و شایستەیی کاری پێسپێردراوە و لەو بوارەدا پێش کەسانی دیکە کە پێش ئەو هاتوونەتە نێو ئیسلامەوە کەوتووەتەوە بۆ نمونە لە سەحیح موسڵمدا هاتووە کە ئەبوو ذەڕی غەفاری دەڵێ گوتم ئەی پێغەمبەری خوا ئیشم پێناسپێری و نامکەی بە بەرپرس دیارە ئەبوو ذەڕ لێرەدا مەبەستی دنیا نەبووە چونکە کابرایەکی زۆر باش و دیندار بووە ئەبوو ذەڕ دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەی ئەبوو ذەڕ تۆ پیاوێکی بێهێزی و ئەوەش سپاردەیە ڕۆژی قیامەتیش مای سەرشوڕی و پەشیمانیە مەگەر کەسێک بە حەقی خۆی وەری بگرێ و ئەرچی سەرشانی خۆشی تێدا جێبەجێ بکات لێرەدا پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەبوو ذەڕ دەفەرمێ تۆ بێهێزی مەبەستی ئەوە نەبووە کە ئەبوو ذەڕ ئیمانی لاوازە یاخود پیاوێکی دڵسۆز نییە بەڵکو مەبەستی ئەوە بووە کە سیفاتەکانی فەرماندەیی تێدا نییە بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر بە حەکیمانە و لێزانانە فەرماندەی هێزەکانی دیاری کردوون و چێ شایستەی ئەوە بوو بێ پێی سپاردووە کەسی شیاوی بۆ شوێنی شیا و هەڵبژاردووە بۆ وێنە خالیدی کوڕی وەلید کە زۆر بە درەنگە و مسلمان بوو بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم دەیزانی بۆچی بەکاردێ و لە بواری سەربازیدا ئازا و کارامەیە بۆیە لە زۆر شوێندا کاری فەرماندەیی پێ سپاردووە هیواش هەبووە تاکو مردووە پێغەمبەر صلی الله عليه وسلم هەر وەک سەرباز هێشتوویەکەوە وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم بم أندازش هاتينا كوتاي ألقي أمزارمان لخوينوي كتابي بختي جيان نامي پیغمبر إخوة صلى الله عليه وسلم تادي دار سپاردي خواي بالا دزبن والسلام عليكم ورحمة الله وبركاته گەیشتین بە بابەتی ئازادکرانی مەککە بەڕێزان و خۆشەویستان خوا پشتیوان بێ لە چەند خاڵێکی گوشتاودا باسی ڕووداوێکی گەورە و گرنگ دەکەین لە مێژووی ژیانی پێغەمبەر و ئیسلام و موسڵماناندا کە ئەویش ئازادکرانی مەککەیە یەکەم دەستدرێژی بەنوبەکر بۆ سەر خوزاعە وەک پێشتر باسمان کرد لە ڕێکەوتننامەی حودەیبیەدا هۆزی بەنوبەکر بوونە هاوپەیمانی قوڕیشیەکان و خوزاعەش بوون بە هاوپەیمانی پێغەمبەر صلی الله عليه وسلم اینجا دوای ئەوەی بەنوبەکر بە ناڕەوا هێرشیان کردە سەر خوزاعە و خەڵکیان لێکوشتن و ستەمیان لێکردن پێغەمبەر صلی الله عليه وسلم بیری لە تۆڵە سندنەوە و ئازادیکردنی مەککە کردەوە ڕووداوی ئەو زوڵمەش بەم شێوەیە بوو ڕۆژێکیان هەندێک لە بەنوبەکر بە یارمەتی قوڕیش و بە فەرماندەیی نەوفل بە هەلی دەزانن لای ئاوی ئەلوەتید هێرش دەکەنە سەر خوزاعە لە کاتێکدا
کە ئەوان چەکیان پێنابێ و زیاتر لە 20 کەسیان لێ دەکوژن بۆیە خوزاعیەکان پەنا دەبەنە بەر مزگەوتی حەرام و دەچنە ئەوێ بەڵام بەنو بەکر لەوێش وازیان لێ ناهێنن دوایی خوزاعیەکان بە نەوفەل دەڵێن یا نەوفەل ئیننا قەد دەخەلنا حەرەمە ئیلاهیک واتە ئەی نەوفەل ئێمە هاتووینە نێو حەرەمی پەرستراوی تۆوە ئەویش دەڵێ ئەمڕۆ هیچ پەرستراو نین ئەی بەنو بەکر تۆڵەی خۆتان بستێنەوە و قوڕەیش بە چەک و وڵاخ و سەرباز یارمەتی بەنو بەکر دەدەن کە بێگومان هەڵەیەکی گەورەیان کرد و ئەو هەڵوێستیان بەخرا بەسەریان داشکایەوە و بوو بەهۆی شکانی ئەو ڕێکەوتنامەیەی کە لە حودەیبیە لەگەڵ پێغەمبەردا صلی الله علیه وسلم بەستوویە چونکە لەو ڕێکەوتنامەیەدا قوڕەیش پەیمانیان لەگەڵ پێغەمبەر صلی الله علیه وسلمدا بەست بوو کە تا 10 ساڵی دیکە کوشتار لە یەکدی نەکەن و یەکێک لە بەندەکان باز لەوە دەکا کە هەر کەسێک بێوێ هاوپەیمانی هەر لایەنێک بێ هێرشکرانە سەر ئەو کەسە هێرشە بۆ سەر لایەنەکە بۆیە قوڕەیش بەو هەڵوێستیان پەیمانەکەیان شکاند و وەکو ئەوە وابوو هێرشیان کرد بێتە سەر مسلمانان دوایی عەمری بن سالمی ئەلخوزاعی لەگەڵ 40 کەس لە خوزاعە دەچنە مەدینە بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم و دەنگ و باسی زوڵمی بەنو بەکری بۆ باز دەکات و سکاڵەی خۆیانی لا دەکەن سەرەتا عەمری کوڕی سالمی خوزاعی دەچێتە مەدینە و لە خزمەت پێغەمبەردا صلی الله علیه وسلم ئەم شیعرە دەخوێنێتەوە و دەڵێ ئەی پەروەردیگار من سکاڵەی خۆم لای محەممەد دەکەم ئەو پەیمانەی کە بەستومانە بەیەکەوە و باب و باپیرانیشمان بەیەکەوە لە کۆنەوە هاوپەیمان بوون چونکە کاتی خۆی خوزاعە لەگەڵ بەنی هاشمیشدا هەر هاوپەیمان بوون واتە ئەی محەممەد تۆش لەسەر هاوپەیمانەکانی خۆت بکەوە چونکە ئەوانە بەنو بەکر و قوڕەیش بەغەدر 20 نەفەریان لێ کوشتوین پێغەمبەریش صلی الله علیه وسلم زۆر بە کورتی و پوختی دەڵێ ئەی عەمری کوڕی سالیم یارمەتیتان دەدرێ و پشتگیریشتان دەکرێ یعنی ئێمە خاوەنی پەیمان و بەڵێنی خۆمانین پێغەمبەر صلی الله علیه وسلم هەر ئەوەندە دەفەرمێت چونکە ئەوە مانای زۆر هەڵدەگرێ شتێکیش پێغەمبەر فەرمووبێتی ڕاست دەرچووە دووەم ئەبوو سوفیان دەیەوێ قەرەبووی پەیمانشتێنی بکاتەوە کە قوڕەیش دەویستێ بەدیلی بن وەرەقا و عەمری بن سالمی ئەلخوزاعی سکاڵەی خۆیان بردۆتە لای پێغەمبەر ئەوانیش ئەبوو سوفیان دەنێرنە لای پێغەمبەر بە مەبەستی چارەسەری کێشەکە و توندکردنەوەی ڕێکەوتنامەکە و درێژکردنەوەی کە ئەبوو سوفیان دەگاتە مەدینە دەچێتە لای حەبیبەی کچی ڕەزای خوای لێوێ کە خێزانی پێغەمبەرە جا ئەبوو سوفیان کە دەچێتە لای حەبیبە ئەو ڕایەخەی کە لە ژوورەکەیدا ڕای خستووە هەڵی دەگرێتەوە و دەیپێچێتەوە ئەبوو سوفیانیش دەڵێ ڕۆڵە گیان ئەو ڕایەخەت پێشایستەی من نەبوو یاخود منت پێشایستەی ئەو ڕایەخە نەبوو حەبیبە دەڵێ نەخێر تۆ شایستەی ئەوە نی کە لەسەر ئەو ڕایەخە دابنیشی چونکە تۆ هاوبەشدانەری و پیسی ئەوەش ڕایەخی پێغەمبەرە صلی الله علیه وسلم ئەویش دەڵێ واللهی ڕۆڵە دیارە لە دوای منەوە ڕەوشتت تێک چووە بێگومان مسلمانانی ئەو سەردەمە بەگشتی و خێزانەکانی پێغەمبەرە صلی الله علیه وسلم بەتایبەت وا لە ئیمان و ئیسلام حاڵی بووبوون کە مەسەلەی خزمایەتی و باوک و کچایەتی یاخود باوک و کوڕایەتی و هەتا دوایی وای لێ نەکردوون شیرازەکانی شەرع و سنوورەکانی بپسڕێن و لە بیریان بکەن بەڵکو گوتویانە ئەوانەی کافرن هەر کەسێک بن پێویستە وە خۆیان مامەڵەیان لەگەڵدا بکرێ دوایی ئەبوو سوفیان دەچێ بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم و قسەی لەگەڵ دەکات بەڵام پێغەمبەر صلی الله علیه وسلم وەڵامی ناداتەوە دوایی دەچێ بۆ لای ئەبوو بەکر خوا لێ ڕازی بێ کە قسە لەو بارەوە لەگەڵ پێغەمبەردا بکات و باسی دووڕووداوەکەی نێوان بەنو بەکر و خوزاعە دەکات بەڵام ئەبوو بەکر هیچ بەڵێنێکی پێنادا ئەبوو سوفیان دوای ئەوەی لە لای ئەبوو بەکر هیچی چنگ ناکەوێ دەچێ بۆ لای عومەر خوا لێی ڕازی بێ و دەڵێ بۆ شتێکی ئاوا هاتووم بەڵکو تەکلیفم بۆ لە پێغەمبەر بکەی کە ئەو سوڵح و ڕێکەوتنامەیە پتەوتر بکەین و ماوەکەشی درێژ بکەینەوە عومەریش دەڵێ من تەکلیفت بۆ لە پێغەمبەر صلی الله علیه وسلم بکەم بەخوا ئەگەر تەنیا مێرووە سوورەکانم دەست بکەوێ
ئەو مێروانەی کە بە ئاستەم دەبینرێن بەوانی شەڕتان لەگەڵدا دەکەم. سەرنجام دەچێ بۆ لای عەلی بن ئەبی تاڵیب خوالی ڕازی بێ. ئەویش بە هەمان شێوە وەڵامی دەداتەوە و دەڵێ ناگونجێ قسە لە قسەی پێغەمبەردا بکەم. اینجا داوە لە فاتیمەی هاوسەری عەلی دەکات کە حەسەنی کوڕی بنێرێ بۆ لای پێغەمبەر. ئەویش دەڵێ حەسەن منداڵێکی بچووکە و لەوە گچکەترە کە تەکلیف لە پێغەمبەری خوا بکات یاخود تۆ پەنا بدات. لە کۆتاییدا ئەبوو سوفیان بەناومێدی دەگەڕێتەوە بۆ مەکە. لە ڕیوایەتێکی دیکەدا کە لە ئەلمەطالیب العالیەدا هاتووە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم لە دوای ئەو ڕووداوە ئاوا قوڕەیشەکانی ئاگادار کردەوە کە قوڕەیشەکان دەخاتە بەردەم سێشت کە دەبێ یەکێکیان هەڵبژێرن. یەک یان دەبێ حاشا بەڕائەت بکەن لە هاوپەیمانەتی بەنو بەکر. دوو یاخود خوێنی کوژراوەکانی خوزاعە بدەن کە 20 کەسیان لێ کوژراوە. سێ ئەگەر ئەو دوو خاڵی سەرەوە جێبەجێ ناکەن ئەوە خۆتان ئامادە بکەن بۆ جەنگ، چونکە پەیمانتان شکاندووە بە دەست درێژیکردنە سەر هاوپەیمانی ئێمە لە کاتێکدا کە ئەو هۆزە هاوپەیمانە خوزاعە تا ئەو کاتەش هەر مشتیک بوون. لە وەڵامی ئەو مەرجانەدا قوڕەیشیەکان لە نێو خۆیاندا گوتیان ئەلیف ئەگەر بێت و دەست لە هاوپەیمانەتی بەنو بەکر هەڵگرین ئەوە بێ هاوپەیمان دەمێنینەوە، چونکە هەر ئەوان بەدەستەوە ماون کە لەسەر دینی بابوو باپیرانمان بن بێگومان ئەوە ناکەین. با ئەگەر خوێنی ئەو 20 کوژراوی خوزاعەش بدەین لە کاتێکدا کە خوێنی نەفەرێک 100 حوشترە و خوێنی هەمووشیان کە 20 نەفەرە زۆر دەکات ئەو مەرجەشمان بۆ جێبەجێ ناکرێ. جیم کەواتە دەبێ ئامادەبین بۆ جەنگ. سێم خۆ ئامادەکردن بۆ ئازادکردنی مەککە. ئیدی پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم خۆی ئامادە دەکا و فەرمان بە موسڵمانانیش دەکا کە خۆیان ئامادە بکەن، بەڵام بە نزیکترین کەسی خۆشی ناڵێ بۆ کوێ دەچێ. تەنانەت ئەبوو بەکریش خواری ڕازی بێ کە نزیکترین کەس بووە لە پێغەمبەرەوە نازانێ. بەڵگەش ئەوەیە کە ئەبوو بەکر دەچێتە ماڵی عایشەی کچی خوالی ڕازی بێ کە خێزانی پێغەمبەرە و دەڵێ ڕۆڵە گیان هەز دەکەم پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم خۆی ئامادە دەکات و شتی بۆ دەپێچیتەوە، نازانی بۆ کوێیە؟ ئەویش دەڵێ نەخێر بابەژیان بە منیشی نەگوتووە. کەواتە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم هیچ کەسی لەو مەسەلەی ئاگادار نەکردوتەوە، تەنانەت خۆشەویستترین کەسیشی، چونکە لە صەحیحی ئەلبوخاری و صەحیحی موسلیمدا هاتووە کە عەمری کوڕی عاس پرسیار لە پێغەمبەر دەکا و دەڵێ ئەی پێغەمبەری خوا چێت لە هەموو کەس خۆشتر دەوێ؟ دەفەرمێ عایشە. ئەویش دەڵێ ئەدی لە پیاوان؟ دەفەرمێ ئەبوو بەکر. دەڵێ گوتم دوای ئەو؟ فەرمووی عومەر. کەواتە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم خۆ ئامادەکردنەکەی بە ئەندازەیەک نهێنی بووە کە بە خۆشەویستترین کەسیشی نەگوتووە. دوایی کە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم سوپاکەی ئامادەکرد پێی گوتن کە بەرەو مەککە دەچێت و دوعاشی کرد و فەرمووی ئەی خوایە مەهێڵە هەواڵ بە قوڕەیشیەکان بگات تاکو کتوپڕ بەسەریاندا دەدەین لە وڵاتی خۆیاندا. دیارە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم لەو دوعایەیدا زیاتر مەبەستی ئەوە بووە کە کوشتار ڕوونەدا و خوێن نەڕژێ. چوارەم حاتەب کەوتە هەڵەوە کە ویستی قوڕەیش ئاگادار بکاتەوە. یەکێک لە هاوڵە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم بە ناوی حاتەبی بن ئەبی بەلتەعە کە یەکێک بووە لەوانەی لە جەنگی بەدریشدا بەشداری کردووە، هەڵەیەکی کردو بە نامەیەک قوڕەیشی ئاگادار کردەوە کە پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم هێز کۆ دەکاتەوە و دەیەوێ هێرش بێنێ بۆ سەر مەکە و بە ژنێکدا ئەو نامەیە دەنێرێ. لەو کاتەدا جوبریل دێتە لای پێغەمبەر و ئاگاداری دەکاتەوە کە حاتەبی بن ئەبی بەلتەعە نامەیەکی لەو جۆرەی نووسیوە و بە ژنێکدا ناردوویەتی. پێغەمبەری صلی الله عەلەیه وسەلەم عەلی کوڕی ئەبی تاڵیب و زوبەیری کوڕی عەوام و مێغدادی کوڕی ئەلئەسوەد دەنێرێ و لە شوێنێک بە ناوی ڕەودەت خاخ پیرژنەکە دەگرن. لە سەرەتاوە ژنەکە ئینکاری دەکا لەوەی کە نامەی پێبێت، بەڵام عەلی دەڵێ ئەگەر بۆ خۆت نامەکەمان نەدەیتێ ناچار دەبین کە بتپشکنین و جلو بەرگەکانت لەبەردانین، چونکە پێغەمبەری خوا لە خۆوە فەرمایشت نافەرمێ. ئیدی پیرەژن کە ناومێد دەبێت لەوەی وازی لێبێنن نامەکەیان دەداتێ کە لە بن کەزیەکانیدا شاردبیەوە. نامەکە دەهێنن بۆ خزمەت پێغەمبەر صلی الله عەلەیه وسەلەم.
حاتەب بانگ دەکات و لێی دەپرسێ بۆچی ئەو کارت کرد؟ ئەویش دەڵێ ئەی پێغەمبەری خوا بەخوا ئیمانم بەخوا و پێغەمبەرەکەی هەیە و هەڵ نەگەڕاومەوە و دینیشم نەگۆڕیوە، بەڵام من لە قوڕەیش نیم و خزم و کەس و منداڵیشم لە نێو ئەواندایە، مەبەستم ئەوە بوو بەم شتە ئەوان ئاگەیان لە خزم و کەسم بێ. عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ گوتی ئەی پێغەمبەری خوا با لە گردنی بدەم ئەوە خیانەتی لە خوا و پێغەمبەر کردووە و دەغەڵی کردووە. پێغەمبەریش صلی الله عليه وسلم فەرمووی ئەو بەشداری بەدر بووە. دەڵێی چی ئەی عومەر؟ ئەگەر خوا بە ئەهلی بەدری فەرموو بێ بڕۆن لەمە و دووە هەرچێک بکەن لێتان خۆش بووم. کەواتە بەشداربووانی جەنجی بەدر ڕێز و تایبەتمەندێکی زۆریان هەبووە و چاکە و کردەوەی گەورەی باش دەبنە تکاکاری گوناهان و مایەی سڕانەوەیان. بەو شێوەیە پێغەمبەر صلی الله عليه وسلم حاتەب عەفو دەکات دوای ئەوەی کە دەزانێ ئەو هەڵوێستەی لە کوفر و نیفاقەوە نەبووە بەڵکو لە بێهێزیەوە هەبووە. هەر بەو بۆنەیەشەوە خوای پەروەردیگار ئەم ئاەتە دەنێرێتە خوار کە دەفەرموێ يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة. واتا أي أواني إيمانتان هناوا دجمني منو دجمني خوتان مقرن بدوست كبهوي خوش بستنتانوا آغاداريان بكنوا لنهيني مسلمانا. پێنجەم پێغەمبەر صلی الله عليه وسلم و سوپاکەی بەرەو مەکە بەڕێ دەکەون. پێغەمبەر لە دەی مانجی ڕەمەزانی ساڵی هەشتی کۆچی دوای خۆڕێک خستن و ئامادەی تەواو بە سوپایەکی 10,000 کەسیەوە بەرەو مەککە بەڕێ دەکەوێ و ئەبا ڕەحم الغەفاری لە مەدینە لە زێی خۆی بەزێ دەهێڵێ. لێرەدا پێویستە ئەوە بزانین لە سوڵحی حودەیبیەدا کە لە ساڵی شەشەمی کۆچیدا بوو پێغەمبەر صلی الله عليه وسلم 1400 لە هاوڵانی لەگەڵدا بوون، بەڵام بۆ ئازادکردنی مەککە لە ساڵی هەشتەمی کۆچیدا 10,000 کەس لە هاوڵانی بەڕێزی لەگەڵدا بوون. واتە لە ماوەی 2 ساڵی سوڵحدا 8,000 کەس زیادی کردووە. کەواتە ئیسلام لە کەشوهەوای هێمن و ئارامدا گەشە دەکات. بۆیە خوای پەروەردیگار ناوی لە سوڵحی حودەیبیە ناوە سەرکەوتنی ئاشکرا فتحا مبینە، چونکە زۆر لە تیرە عەرەبەکان چاوەڕێی قوڕەیش بوون کە بینیان قوڕەیش ڕێککەوتن و لەگەڵ مسلماناندا ڕێککەوتن نامە ئیمزا دەکەن و دانیان ناوە بە قەوارەی سیاسی ئیسلامدا. ئەمە ڕێی کردەوە و زۆر لە تیرە عەرەبەکان هاتنە نێو ئیسلامەوە. شایانی باسیشە پێغەمبەر صلی الله عليه وسلم و هاوڵانی بەڕێزی کە لە مەدینەدا بەڕێ دەکەون بە ڕۆژوو بوون و دەی ڕەمەزان بوو، بەڵام لە شوێنێک بە ناوی ئەلکەدید پێغەمبەر صلی الله عليه وسلم ڕۆژبەکەی شکاند و فەرمانیشی کرد بە هاوڵانی کە ئەوانیش ڕۆژبەکانیان بشکێنن چونکە بەرەو جەنگ دەڕۆیشن و بۆ ئەوەی کە لەگەڵ دوژمندا ڕوبەڕوو دەبنەوە بەهێز و توانابن. شەشەم ئەبوو سوفیان دەکەوێتە بۆسەی سوپای ئیسلامەوە. دیارە قوڕەیشیەکان بە بەردەوامی گوێ لە سەر هەست دەبن کە سوپای ئیسلام بێت و بەسەر مەککەدا بدا. ئەو بەسەرهاتەش عەباسی مامی پێغەمبەر بۆمان دەجێڕێتەوە و دەڵێ شەو بوو من سەر ئێسترە سپیەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم کەوتم و دەچووم بەرەو مەککە بۆ ئەوەی یەکێک ببینم بینێرم قوڕەیشیەکان ئاگادار بکاتەوە کە بێن و ئامان بخوازن لە پێغەمبەر صلی الله عليه وسلم و داوای ئەوەی لێ بکەن کە بە شەڕ و کوشتارەوە نەچێتە نێو مەککەوە بۆ ئەوەی قوڕەیش نەکوژدێن و خەسارەت زۆر نەبێ. لە ڕێدا بووم بەرەو مەککە گوێم لە دەنگە دەنجێک بوو کە نزیک کەوتمەوە بینیم ئەوە ئەبوو سوفیان و بەدیلی بن وەڕەقان بە یەکەوە قسە دەکەن. گوێم لێ بوو ئەبوو سوفیان دەیگوت ئەو ئاگر و جەیشەی ئەم شەو بینیومە قەت نەمبینیوە. دیارە لەو سەردەمەدا شەوانە سوپا بارگە و بنیان خستۆ و خێمەیان هەڵدا و ئاگریان کردوتەوە. بەدیلیش گوتی ئەوە خوزاعەن وا بە حەماسەتن. ئەبوو سوفیان گوتی خوزاعە زۆر لەوە کەمترن ئەو هەموو ئاگرانە بکەنەوە. ئەوان لەو قسانەدا بوون من بانگم کرد فڵان کەس. ئەبوو سوفیان دەنجی منی ناسی گوتی تۆ فڵانە کەسی؟ گوتم بەڵێ. گوتی ئەوە چییە؟ گوتم ئەوە پێغەمبەری خوایە صلی الله عليه وسلم کە بە سوپاکەیەوە هاتووە شەڕی لەگەڵدا ناکرێ. جاوەرە لەگەڵ من سوار بە
چونکە ئەگەر بێت و حەڕەس و ئێشکچی ئەو سوپایە بتبینن گیانت دەکەوێتە مەترسیەوە. عەباس دەڵێ ئەبوو سوفیانم لە پشت خۆم سوار کرد و بەلای ئاگرەکاندا چوین کە تەمەشایان کردم ناسیانم کە من مامی پێغەمبەرم صلی الله علیه وسلم ئێسترەکەی ئەویشم پێیە، بۆیە تەمەشای ئەبوو سوفیانیان نەکرد کە لە دوای خۆمەوە سوارم کردبوو. بەو شێوەیە ڕۆیشتین تا گەیشتینە لای ئاگری عومەری کوڕی خەتاب خوا لێ ڕازی بێ. عومەر کە ئەبوو سوفیانی بینی بە دواماندا ڕای کرد و گوتی ئەوە دوژمنی خوایە، هیچ پەیمانێک نییە دەستێکم بیگاتێ دەیکوژم. منیش بە ئێسترەکە غارم کرد و زووتر گەیشتمە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم. لێی نزیک کەوتمەوە و گوتم ئەی پێغەمبەری خوا، ئەوە ئەبوو سوفیان گەورەی قوڕەیشە. عومەریش خوا لێ ڕازی بێ گەیشتە لامان و گوتی ئەی پێغەمبەری خوا، لێم گەڕێ با لە گەردنی بدەم، ئەوە دوژمنی خوا و پێغەمبەری خوایە. منیش گوتم من پەنام داوە. دوایی لای پێغەمبەر صلی الله علیه وسلم دانیشتم و سەری ئەبوو سوفیانم لە کۆشی خۆم نابوو. دوای ئەوەی عومەر چەند جارێک ئەوەی دووبارە کردەوە. منیش پێم گوت لەسەر خۆ بە عومەر، ئەگەر ئەبوو سوفیان یەشێک بووایە لە بەنی عەدەی تیرەکەی خۆت هێندە سوور نەدەبووی لەسەر کوشتنی. عومەریش گوتی ئەی عەباس، بەخوا موسڵمانبوونی تۆم پێخۆشتر بوو لە موسڵمانبوونی خەتابی بابم، ئەویش لەبەر ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم بە موسڵمانبوونی تۆ دڵخۆشتر بوو لە موسڵمانبوونی بابم. بەڵام دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم بە عەباسی فەرموو عەباس تا بەیانی بیبە و لە قۆناغەکەی خۆتی دابنێ. بەیانی ئەبوو سوفیانم لەگەڵ خۆم بردە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی بێ قەزابی ئەبوو سوفیان، کاتی ئەوە نەهاتووە کە بزانی جگە لە خوا هیچ پەرستراو نین. ئەبوو سوفیانیش گوتی دایک و باوکم بە قوربانت بن ئەی محەممەد، چەندە ئارامی، چەندە بەڕێزی، چەندە خزم دۆستی. بەخوا بۆم دەرکەوتووە ئەگەر ئەو پەرستراوانەی ئێمە دەیان پەرستین سوودیان پێگەیاند باین، ئێستا تووشی ئەو وەزعانە دەبووین. اینجا پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی وەیحەکە یا ئەبا سوفیان ئەلەم یەئنە لەکە ئەن تەعلەمە ئینی ڕەسوول الله. واتە بێ قەزابی ئەبوو سوفیان، ئەدی کاتی ئەوە نەهاتووە بزانی من پێغەمبەری خوام؟ بەڵام ئەم جاریان ئەبوو سوفیان گوتی ئەوەیان هێشتا گومانێکم لە دڵدا ماوە. عەباس دەڵێ منیش گوتم ئەبوو سوفیان مسلمان بە بەر لەوەی ملت بپەڕێنرێ. بە هەر حاڵ ئەبوو سوفیان ئیمانی هێنا. ئومێدوایە لە دواییدا بوو بێتە مسلمانێکی باش، چونکە لە جەنگەکاندا بەشداری کردووە و چاوێکی لەدەستداوە. بە هەر حاڵ مسلمان بوونەکەی بەو شێوەیە بووە. عەباس دەڵێ دوایی پێغەمبەر صلی الله علیه وسلم پێی فەرموو ئەبوو سوفیان بەرەو لە تەنگەبەرێک ڕای بگرە بە سوپای ئیسلام پۆل پۆل و کەتیبە بە کەتیبە ببینێ. منیش بردم لە تەنگەبەرێک ڕام کرد، سوپای مسلمانان دەستی کرد بە جوڵە. هەر کۆمەڵێک دەهات ئەبوو سوفیان پێی دەگوتم ئەوانە چێن، ئەوە چێیە؟ منیش دەمگوت ئەوانە فڵان تیرەن، ئەوە فڵان کەسە. اینجا کەتیبەیەک هاتن کە لە چەکدا دەوریسقانەوە. گوتی ئەدی ئەوانە چێن؟ منیش گوتم ئەوە پێغەمبەری خوایە و سوپای کۆچکەر و پشتیوانانی لە خزمەتدایە. اینجا ئەبوو سوفیان پێی گوتم ئەی ئەبوول فەضل، بەڕاستی موڵکی برازایەکەت چاک گەورە بووە. منیش گوتم ئەی ئەبوو سوفیان ئەوە موڵک و پادشایەتی نییە، ئەوە پێغەمبەرایەتیە. گوتی دەی ئەوە باشتر. دوای عەباسی مامی پێغەمبەر صلی الله علیه وسلم پێشنیاز دەکات و دەڵێ ئەی پێغەمبەری خوا، ئەبوو سوفیان فەخر و دەرکەوتنی پێخۆشە، ئەگەر شتێکی بدەیتێ باشە. پێغەمبەریش صلی الله علیه وسلم دەفەرمی باشە جار بدەن هەر کەسێک بچێتە ماڵی ئەبوو سوفیان ئەوە ئەمین دەبێت، و هەر کەسێکیش دەرگا لەسەر خۆی دابخا ئەمین دەبێت، و هەر کەسێکیش بچێتە نێو مزگەوتی حەرامەوە ئەمین دەبێت. پێغەمبەر صلی الله علیه وسلم لێرەدا شتێکی ڕواڵەتی دەداتە ئەبوو سوفیان کە دیارە ئەو کاتە ئەبوو سوفیان دڵی بەوە خۆش بووە. حوتەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەخۆ بەکەمگرتن تەواضوعەوە دەچێتە نێو مەککەوە. پێش ئەوەی سوپای پێغەمبەر بچێتە نێو مەککەوە، عەباس بە ئەبوو سوفیان دەڵێ بە خێرایی بڕۆوە مەککە. ئەویش دەچێتەوە نێو شار و بە دەنجی بەرز هاوار دەکات و دەڵێ ئەی خەڵچینە ئەوە محەممەدە بە سوپاکەیەوە. دێت هەر کەسێک بچێتە ماڵی ئەبوو سوفیان با لە خۆی ئەمین بێ. گوتیان خوا لە نێوت بەرێ، ماڵی تۆ قازان زمان پێ ناگەێنێ. دوایی گوتی هەر کەسێک بچێتە ماڵی خۆی و دەرگا لەسەر خۆی دابخات
با لە خۆی ئەمین بێ و هەر کەسێک بچێتە مزگەوت با لە خۆی ئەمین بێ. بەو شێوەیە زۆربەی خەڵکەکە چوو بۆ مزگەوت و نێوماڵی خۆی. مێژونووسان دەڵێن پێغەمبەر صلی الله عليه وسلم ڕۆیشت تا گەیشتە دووتەواو بۆ چوونە نێو مەککەوە، سەری مبارەکی خستوە سەر قەرپووزی وڵاخەکەی و ملکەتی بۆ خوا دەکرد و بەو سەرکەوتنەی کە پێی بەخشیموو، چونکە دەیزانی کە ئەوە نیعمەت و چاکەی خوایە و داویەتی بەخۆی و مسلمانان و ئەو شارەی 8 ساڵە لەمەو پێش مشتیکەکان ئەویان لێ دەرکردووە. ئێستا بەسەر بەرزی و هێز و عیززەتەوە دەچێتەوە نێوی و فەتحی دەکات و خەڵکەکەی چاوەڕێن ئەو عەفویان بکا و بەزەییان لەگەڵدا بنوێنێ. جا پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە شێوەیەک سوپایەکە تەرتیب دەکا کە لە 4 قۆڵەوە بچنە نێو شاری مەککە. خالیدی کوڕی وەلیدی دیاری کرد کە خۆی و هێزەکەی لە بەشی خوارەوەی مەککە بچنە نێو مەککە و لە سەفا لەگەڵ پێغەمبەر صلی الله عليه وسلم یەک بگرنەوە و فەرمانیشی بە زوبێری کوڕی ئەلعەوام کرد کە لە باکوورەوە بڕواتە نێو مەککەوە و لە ڕێگای کەدا ئەوە ئاڵاکەی لە حجون بچەقێنێ. ئەبوو عوبەیدەشی کردە سەرکردەی پیادە و بێچەکەکان و پێی فەرموو کە بە نێو دۆڵەکەدا بڕوات تا دەگاتە نێو مەککە و لەوێ یەک دەگرنەوە. و سەعدی بن عەبادەشی لەگەڵ هێزێکی پشتیوانان لە پێشەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم بەڕێ دەکەوێ و پێغەمبەر ئاگاداری هەمان دەکات کە شەڕ تەنیا لەگەڵ ئەوانەدا بکەن کە شەڕیان لەگەڵ دەکەن. وەلەو قۆڵەی کە خالیدی کوڕی وەلید سەرکردەی سوپایەکە دەبێ قوڵە شەڕێکی بچووک ڕوودەدا و کوشتارێکی کەم دەکرێت کە هێزێک لە قوڕەیشەکان لە ئەلخەندەما کۆبوونەوە و بەنیازی بەرەنگاربوونەوەی سوپای ئیسلام بوون. لەوانە سەفوانی بن ئومەیە، عیکرەمەی بن ئەبی جەهل، سوهەیلی بن عەمڕ و چەندین کەسی دیکە بوون. بەڵام زوو دەشتێن و جگەل لەوانەی کە دەکوژدێن ئەوانەی دیکە هەڵدێن و پەرتەی لێ دەکەن. پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر مەبەستی بووە کێشە و کوشتار لە نێو مەککەدا ڕوونەدا. بۆ یە کاتێک بیستی سەعدی بن عەبادە گوتوویەتی ئەمڕۆ ڕۆژی جەنگە و حەرام حەڵال دەکرێ، پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی نەخێر ئەمڕۆ ڕۆژێکە خوا ڕێزی کەعبەی تێدا دەگیرێ. و ئاڵاکەی لە سەعد وەرگرتەوە و دای بە قەیسی کوڕی بۆەوەی پشتیوانەکانیش گلەی نەکەن و سەعدیش بۆ کوڕی خۆی پێی ناخۆش نەبوو. اینجا کە پێغەمبەر صلی الله عليه وسلم دەچێتە نێوشاری مەککە و وەزعەکە هێور دەبێتەوە، فەرمان دەردەکات کە چەند کەسێک بکوژێن. لەو بارەوە ئیبن حەجەر دەڵێ ئەو کەسانی کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانی کوشتنی دان سەرجەم 13 کەس بوون، 4 ئافرەت و 9 پیا و لەبەرەوەی ئەو 13 کەسە یان خوێنی خەڵک قەرزدار بوون یان زۆر ئازاری ئیسلام و مسلمانیانیاندا بوو. دیارە هەندێک لەوانە دێن و مسلمان دەبن و پێغەمبەری صلی الله عليه وسلم لیان خۆش دەبێ و عەفیان دەکات، بەڵام ئەوانەیان کە نایەن و پەشیمان نابنەوە دەکوژرێن. 8 پاککردنەوەی کەعبە لە بتەکان و دەرکردنی لێبوردنی گشتی. اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم دەچێتە مزگەوتی حەرامەوە و 7 جار تەوافی کەعبە دەکات. لە کاتی تەوافکردنەکەشدا یەکێک لە کافرەکان دەیەوێ پێغەمبەر صلی الله عليه وسلم بکوژێ بە ناوی فەضالەی بن عەمیر کە بۆ خۆی ئاوا بۆمان دەجێڕێتەوە دەڵێ لە کاتێکدا کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە تەوافکردندا بوو چوون بیکوژم، ئەویش ڕووی تێکردم و فەرمووی ها فەضالە ئیشت چییە؟ منیش گوتم هیچ ئیشێکم نییە، تەنیا تەواف دەکەم و دوعا دەکەم. فەرمووی دوعا دەکەی؟ نەخێر، داوای لێبوردن لە خوا بکە چونکە نیەتێکی دیکەت هەیە. وەرە پێش. منیش لێی چوومە پێش و دەستێکی بە سنگمدا هێنا و دوعای بۆ کردم، سوێند بەو کەسەی محەممەدی بە حەق ناردووە. پێش ئەوەی دەست بخاتە سەر دڵم هیچ کەس لەسەر زەوی نەبوو لەوی زیاتر ڕقم لێی هەڵسێ، بەڵام کە دەستی لەسەر سینەمدانە و دوعای بۆ کردم هیچ کەس نەبوو لەسەر زەوی هێندەی پێغەمبەرم خۆش بوێ. و بوخاری و مسلیم هێناویانە کە پێغەمبەر صلی الله عليه وسلم دوای تەوافی کەعبە دەچێتە نێو کەعبەوە کە 306 بتی تێدا بوو. پێغەمبەر صلی الله عليه وسلم بە گۆچانەکەی ئیشارەی بۆ بدەکان دەکرد و دەیخستن و ئینجا دەیفەرموو وقل جاء الحق وزهق الباطل. سورة الإسراء آية 81. قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد. سورة 7. واتا وبڵێ حەق هات و باتڵ پوچایەوە، بڵێ حەق هات و باتڵ دروست نابێتەوە و ناگەڕێتەوە.
و فەرمانی کرد کە هەموو ئەو بدانە بشتێنن هەروەها وێنەی ئیبراهیم و ئیسماعیل لەسەر دیواری کەعبە چێشرا بوون کە ئەزلامیان بەدەستەوە بوو. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانی کرد کە ئەو وێنانەش بسڵنەوە. پاشان خەڵکەکە کۆبوونەوە و چاوەڕوانی پێغەمبەریان دەکرد وتاریان بۆ بدا. پێغەمبەری صلی الله عليه وسلم لە دەرگای کەعبە وەستا و فەرمووی: لا إله إلا الله وحده لا شريك له صدق وعده ونصر عبده وهزم الأحزاب وحده. وتبێزگە لە خوا هیچ پەرستراو نین، بڵێنی خۆی بردە سەر و بەندەی خۆی سەرخست و خۆی بەتەنیا حیزبەکانی تێکشکاند. اینجا فەرمووی: ئەی کۆمەڵی قوڕەیش، خوا مێشتی نەفامیەتی لە ئێوەدا لابرد، شانازی بە باب و باپیرانتانەوە مەکەن و خۆ بەسەر خەڵکدا هەڵمەچێشن. خەڵک هەمووی لە ئادەمن، ئادەمیش لەگەڵا. اینجا ئەم ئاەتەی خوێندەوە: يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. واتە ئەی خەڵچینە، ئێمە دروستمان کردوون لە نێر ئادەم و مێ حەوایەک و جێڕاومانن بە چەند گەل و هۆزێک بۆ ئەوەی یەکدی بناسن. بێگومان بەڕێزترینتان لای خوا پارێزکارترتانە، بێگومان خوا زانای شارەزایە. پاشان فەرمووی: ئەی کۆمەڵی قوڕەیش، پێتان وایە چیتان لێ دەکەم؟ گوتیان: تەنیا چاکە و خێرت لێ چاوەڕێ دەکەین، برایەکی بەڕێز و برازایەکی بەڕێزی. ئەویش فەرمووی: دەبڕۆن، ئەوە هەمووتان ئازادن. ئەبوو هوڕەیڕا خوا لێ ڕازی بێ دەژگەڕێتەوە دەڵێ: دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەکە نیشتەجێ بوو، موسڵمانانی مەدینە پشتیوانەکان هەندێکیان بە هەندێکیان گوت: پێغەمبەر صلی الله عليه وسلم هاتۆتەوە نێو شار و خزمەکانی خۆی، لەوانەیە لەمە دوا لێرە نیشتەجێ بێت و بە یەکجاری لێرە بمێنێتەوە. لەو کاتەشدا وەحی بۆ پێغەمبەری خوا دابەزی، چونکە پێغەمبەر کە وەحی بۆ دەهات ئێمە لێمان ئاشکرا بوو، لەبەر ئەوەی دەکەوتە حاڵەتێکی نەئاساییە و دەموچاوی و مبارەکی سوور دەبەوە. تەنانەت ئەگەر لە ڕۆژی زۆر ساردی زستانیشدا بوایە، دەموچاوی و مبارەکی ئارەقی پێدا دەهاتە خوار. بۆیە ئێمە چاومان تێدەبڕی هەتا وەحیەکە تەواو دەبوو. دوای ئەوەی کە وەحی هاتە خوار، پێغەمبەر صلی الله عليه وسلم بانجی پشتیوانانی کرد، فەرمووی: ئەی کۆمەڵی پشتیوانان، ئایا لە نێو خۆتاندا گوتتان پێغەمبەر ئارەزومەندە کە بێتەوە نێو شارەکەی خۆی و بەزەیی بە خزم و هۆزەکەی دەهاتەوە؟ گوتیان: بەڵێ ئەی پێغەمبەری خوا، لە نێو خۆماندا قسەیەکی وامان کرد. فەرمووی: نەخێر، ئەو گومانەی بە دڵتان داهاتووە وان نییە. من بەندەی خوام و پێغەمبەری خوام، کۆچم کردووە بۆ لای خوا، پاشان بۆ لای ئێوە. ژیانم لەگەڵ ئێوەیە و مردنیشم لەگەڵ ئێوەیە. ئەوانیش لێی نزیک کەوتنەوە و گریان و گوتیان: ئەی پێغەمبەری خوا، بەخوا بۆیە ئەوەمان گوتووە پێمان ناخۆش بوو لێمان دوور بکەوەیەوە. پێغەمبەری صلی الله عليه وسلم فەرمووی: خوا و پێغەمبەری خوا بەڕاستان دەزانن کە لەبەر زێدە خۆشەویستی منتان بووە، نەک ئەوەی کە گومانی خراپتان بە من برد بێ و عوزریشتان بۆ دێننەوە. نۆیەم موسڵمان بوونی سەرانی قوڕەیش. دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەکەدا نیشتەجێ بوو، سەران و زۆربەی زلەزلەکانی قوڕەیش، ئەوانەی کە تا ئەو کات زۆر دژایەتی پێغەمبەریان صلی الله عليه وسلم کردبوو، هاتنە نێو ئیسلامەوە و موسڵمان بوون. یەکێک لەوانە سوهەیلی بن عەمر کە نوێنەری قوڕەیشەکان بوو لە سوڵحی حودەیبیەدا، هەروە سەفوانی بن ئومەیە و عیکرەمەی بن ئەبی جەهل. ئەوانە هەرسیان هاتن موسڵمان بوون کە هەر کامێک لەوانە بەسەرهاتی خۆی هەیە. بۆ وێنە سوهەیلی بن عەمر دەڵێ کە پێغەمبەر صلی الله عليه وسلم هات بۆ مەکە، دەرگام لەسەر خۆم داخست و خۆم پەنهان کرد. گوتم: ئەگەر پێم بزانێ دەمکوژێ. عەبدوڵڵای کوڕم نارد، گوتم: بڕۆ بزانە موحەممەد ئەمانم دەدا. کوڕەکەم هاتەوە گوتی: بابە، پێغەمبەر صلی الله عليه وسلم دەڵێ با خۆی دەربخات لای ئێمە ڕێزی لێجی داوە، ئەگەر ئیمانیش نهێنێ قەی ناکە. منیش چەند مانگێک لەسەر دینی خۆم مامەوە. پێغەمبەری صلی الله عليه وسلم ئامۆژگاری هاوڵانی کردبوو کە مۆڕا لە سوهەیل نەکەن، هەرچەندە لەسەر دینی خۆی ماوەتەوە و ڕێزی لێ دەگرین. سەرنجام دوای چەند مانجێک موسڵمان بوون. هەروە سەفوانی بن ئومەیەش دەڵێ ڕۆیشت کە خۆی بخاتە دەریا و خۆی بخنچێنێ، بەڵام عەمیری بن وەهب بە دوایدا ڕۆی و گوتی: من ئەمانم بۆ لە موحەممەد خواستووی، ئەویش دەگەڕێتەوە و دوای ماوەیەک ئیمان دێنێ.
عیکڕەمەی بن ئەبی جەهلیش بە هەمان شێوە سەری خۆی هەڵدەگرێ، بەڵام خێزانەکەی کە پێش خۆی مسلمان دەبێ بە دوایدا دەچێ و دەهێنێتەوە و دەچێتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم و دەڵێ ئەی پێغەمبەری خوا، من بە مەرجێک مسلمان دەبم، داوای لێبردنم بۆ لە خوا بکەی، من زۆر ئازاری ئیسلام و مسلمانانم داوە. پێغەمبەری صلی الله عليه وسلم دەفەرمێ خوایە لە هەموو شتێکی بووبوودا هەرچەندە کوڕی ئەبوو جەهلیشە، بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم ئامۆژگاری مسلمانان دەکات و پێیان دەڵێ کەستان باسی ئەبوو جەهل نەکەن، چونکە باسکردنی مردوو زەرەر بە مردوو ناگەیەنێ و دڵی زیندوش ئازار دەدا. دێم گرنگی ئازادکرانی مەککە. بەو شێوەیەی باسکرا بەبێ ڕژانی خوێن و تند و تیژێکی وا کە شایانی باسکردن بێ مەککە ئازاد کرا کە پێغەمبەر بە 10,000 جەنگاوەرەوە لە هاوڵانی بەڕێزی زۆر حەچیمانە لە 4 قۆڵەوە ڕۆیشتنە نێو شاری مەککەوە و بەپێی بەرنامەیەکی تۆکمە و داڕێژراوەوە لە ماوەیەکی کەمدا مەککە ئازاد کرا و خەڵکێکی زۆری ئەوێش مسلمان بوون و ئەویش عەفوی کردن و پێغەمبەر بۆ ماوەی 19 ڕۆژان لە مەککەدا مایەوە و لەو ماوەیەدا بە تێگەیاندنی خەڵکی و کارەکانی دیکەی گرنگی خۆیەوە خەریک بوو. بەو شێوەیە مەککە کە تا ئەو کات پایتەخت و نێوەندی کافرانی قوڕەیش بوو کەوتە بەردەستی ئیسلام و دواتر لەوەیەوە توانرا ناحەزانی دیکەی دەور و پشتیش تەمبێ بکرێن و لە نێو ببرێن و ئازادکرانی مەککە شوێنەواری گرنگی سیاسی و کۆمەڵاتی لێکەوتەوە و بەڵێن و گفتی پەروەردیگاری شاتەدی بە جێگیربوون و دەسەڵات پەیداکردن و حکومکردنی مسلمانانی ڕاستەقینە لە زەویدا. دێینە سەرباسی جەنگی حونەین و ئەوتاس و تائیف. یەکەم جەنگی حونەین یەکێک لەو جەنگانەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم پێیان هەستا جەنگی حونەین بوو. ئەوە بوو کە لە 5 شەوال بەڕێکەوتن و لە 10 شەوالی ساڵی 8 کۆچی گەیشتە حونەین کە دۆڵێکە و هۆزی هەوازان لەوێ بوون، چونکە هۆزی هەوازان لەگەڵ ثەقیف بە سەرکردایەتی مالیکی کوڕی عەوف هێزیان کۆکردبەوە و ویستیان بە سوپایەکی زۆرەوە کە دوایی دەرکەوت 2 ئەوەندەی سوپای مسلمانان بوو بەسەر مەککەدا بدەن. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم پێش ئەوەی ئەوان بەسەر مەککەدا بدەن فەرمانی دەرکرد کە مسلمانان ئامادە بن بۆ هێرشکردنە سەریان. ژمارەی سوپای مسلمانان 12,000 کەس بوو، 10,000 لەوانەی کە لە مەدینەوە لە خزمەت پێغەمبەردا هاتبوون و 2,000 لە خەڵکی مەککە کە تازە مسلمان بوون. پێش بەڕێکەوتنی پێغەمبەر صلی الله عليه وسلم داوای 3,000 ڕمی لە نەوفەلی کوڕی ئەلحارثی کوڕی عەبدولموطەلیب کرد و داوای چەند زرێیەکیشی لە سەفوانی کوڕی ئومەیە کرد بە ئەمانەت کە دوای شەڕەکە بیانداتەوە، چونکە ئەو 2 کەسە تا ئەو کاتیش هەر کافر بوون. مالیکی کوڕی عەوف کە سەرکردەی سوپای دوژمن بوو خەڵکی خۆیانی هاندا بۆ شەڕ و ورەی بەبەرنان و بڕیاریشیدا ژن و منداڵ لەگەڵ لەشکرەکەیان بەرن بۆ ئەوەی پیاوەکانیان لە شەڕدا شەرم بیانگرێ و هەڵنێن و سوودیشی لە دوریدی بن سەممە بینی لە دانانی بۆسەدا دژی مسلمانان و لەو ناوچەیەش زۆر شارەزا بوون. سوپای بێبڕوایان پێش مسلمانان لە شیوی حونەین خۆیان مەڵازدا بوو کە سوپای ئیسلام گەیشتە ئەوێ لە هەموو لاوە بە خەستی تیرباران کران و سەریان لێ شێوە و زۆر زیانیان پێگەیشت و زۆربەی مسلمانان هەڵاتن. عەباسی مامی پێغەمبەر صلی الله عليه وسلم دەڵێ کە لە سەرەتاوە مسلمانان ڕایان کرد من ڕێشمەی ئێسترەکەی پێغەمبەرم گرت بوو ئەو لە مەیدان مابەوە. پێی گوتم ئەی عەباس هاوار بکە، هۆ کۆمەڵی پشتیوانان، هۆ کۆمەڵی هاوڵانی درەختەکە. منیش بە دەنجی بەهێزی خۆم بانگم کردن. سوێند بەخوا کاتێک گوێیان لە دەنجی من و ئەوانیش وتیان لە خزمەتین. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم چنگە خۆڵێکی بە کافران داکرد و فەرمووی ئینهەزیموا وەڕەبە محەممەد، بە پەروەردیگاری محەممەد تێک دەشتێن. اینجا سوپای مسلمانان بەرگری مەردانە دەکەن و لە مەیداندا دەمێننەوە و خوای پەروەردیگاریش بە ناردنی فریشتە بۆ یارمەتیدانیان لە جەنگەکەدا ئەوەندەی دیکە مسلمانان بەهێز و کافران تووشی ترس و دڵەڕاوچێ دەکات. بەو جۆرە مسلمانان سوپای کافر تێک دەشتێن و خەڵکێکی زۆریان لێ دەکوژن و خەڵکێکی زۆر بەدیل دەگرن و مەڕ و ماڵات و چەکێکی زۆریش کە بە هەزاران مەزەندە دەکرا
بە غەنیمەت کەوتنە دەست مسلمانان لەو بارەیەوە خوای زاڵ دەفەرموێ لقد نصركم الله في مواطن كثيرة ويوم حنين إذ أعجبتكم كثرتكم فلم تغن عنكم شيئا وضاقت عليكم الأرض بما رحبت ثم وليتم مدبرين ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها وعذب الذين كفروا وذلك جزاء الكافرين وتبيغمان خوال زور شوينان ايوي سرخست وروجي حنين كبزوريكتان سرسان بون چونکە یەکێک لە تازە مسلمان بووەکان گوتی ئەمڕۆ بەهۆی کەمیەوە تێک ناشچێین بەڵام زۆریەکەتان هیچ دادی نەدان کەواتە ئێوە بەهۆی ئیمان و پارێزکاریتانەوە خوا سەری خستون نەک بەهۆی زۆریتانەوە اینجا لە کۆتایی جەنگەکەدا پاشماوەی لەشکری شکایی بێبڕوایان بەرەو تائیف دەچێ و هەندێکیشیان بەرەو ئەوتاز دەچن هۆیەکانی تێشکانی مسلمانان لەسەرتاوە یەک شانازیکردن بە زۆری سوپای خۆیان و جێڕانەوەی سەرکەوتن بۆ خۆیان نەک بۆ خوا دوو لە نێوزەیشی پێغەمبەر صلی الله عليه وسلمدا خەڵکێک هەبوو کە بێچەک بوون و لەبەر دڵگەرمیان چوو بوون بۆ جەنگەکە سێ ژمارەی لەشکری دوژمن دوو هێندە زۆرتر بوو لە سوپای مسلمانان چوار مالیکی کوڕی عەوف سەرکردەی کافرەکان پێش گەیشتنی سوپای مسلمانان چوو بووە شیوی حونەین و شوێنە گرنگەکانی گرتبوو و کەمینی لە مسلمانان دانابوو پێنج هێندێک لە ئیمان لاوازەکان کە تازە لە مەکە مسلمان بووبوون ڕایان کرد لە مەیدان و ئەمەش بوو بەهۆی تێکچوونی بارودۆخ و شیرازەی سوپاکە هۆیەکانی سەرکەوتنی مسلمانان لە کۆتایی جەنگەکەدا یەک مانەوە ورەبەرزی پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەیدانی جەنگدا کە بوو بەهۆی گەڕانەوەی خەڵکە هەڵاتوەکە کە بینیان سەرکردەیان لە مەیداندایە دوو ئازایەتی پێغەمبەر صلی الله عليه وسلم کە قارەمانانە شەڕی کردو لە شوێنێکەوە بۆ شوێنێکی دیکە دەچوو سێ ئازایەتی و مانەوەی ئەو کۆمەڵە هاوڵەی پێغەمبەر صلی الله عليه وسلم لەگەڵیدا چوار بە خێرایی گەڕانەوەی هەڵاتوەکان پێنج سوپای کوفر کەوتە هەڵەیەکی سەربازیەوە کە بە دوای مسلماناندا هێرشەکەیان درێژەی پێنەدا و مسلمانان خۆیان گرتەوە شش دوعا و پاڕانەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ سەرکەوتنی سوپای ئیسلام حەفت فرێدانی مستەخۆڵ بەرەو ڕووی دوژمن لەلایەن پێغەمبەر صلی الله عليه وسلم و تێکچوونی شیرازەی سوپاکەیان هەشت دابەزینی فریشتەکان لەلایەن خواوە بۆ یارمەتیدانی مسلمانان دووەم جەنگی ئەوتاس پێغەمبەر صلی الله عليه وسلم سوپایەک بە سەرکردایەتی ئەبوو عامر الئەشعەری دەنێرێ بەرەو ئەوتاس بۆ سەر پاشماوەی لەشکری شکاوی جەنگی حونەین کە لەوێ هەندێکی دیکەشیان لە بێبڕوایەکان ڕەگەڵ دەکەون و خۆکۆ دەکەنەوە لە دژی سوپای ئیسلام بە فەرماندەیی دوریدی بن الصەمە کە پیاوێکی زۆر دنیادیدە و شەڕزان بووە و تەمەنیشی زۆر بووە سوپای مسلمانان بەرەو ئەوتاس دەڕۆن و لەوێ شەڕ ڕوو دەدات سەرنجام سوپای مسلمانان سەر دەکەوێ و سەرکردەی ئەوانیش دەکوژن کە دوورەیدی بن الصەمەیە بەڵام فەرماندەی سوپای مسلمانان ئەبوو عامریش شەهید دەبێ سێم جەنگی تائیف پێغەمبەر صلی الله عليه وسلم پاش گەڕانەوەی لە جەنگی حونەین بە سوپایەکەوە بەرەو تائیف دەکەوێتە ڕێ چونکە هۆزی ثەقیف دوای تێشکاندنیان لە حونەین گەڕا بۆ تائیف و پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ ماوەی 17 یان 25 ڕۆژ ئابڵوقەی شارەکەیدا و ئیبن هیشام دەڵێ بۆ یەکەم جار پێغەمبەر صلی الله عليه وسلم سوودی لە دوو ئامێری جەنگ وەرگرت کە ئەوانیش مەنجەنیق و دەبابە کەواتە پێغەمبەر صلی الله عليه وسلم هەوڵی داوە سوود لە نوێترین ئامرازی جەنگ لە سەردەمی خۆیدا وەربگرێت لە ماوەی ئەو ئابڵوقەیەدا 12 کەس لە هاوڵانی شەهید دەبن بە تیری تیرهاوێژەکانی قەڵا ڕووداوێکی گرنگی دیکەی جەنگی تائیف ئەوە بوو کە کۆیلەکانی نێوقەڵاکەی شاری تائیفدا دەبەزن و پەیوەندی دەکەن بە سوپای ئیسلامەوە و مسلمان دەبن جا دوای ئەوەی هۆزی ثەقیف مسلمان دەبن دێنە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم داوای کۆیلەکانیان دەکەنەوە
بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ئەوانە ئازادکراوانی خوان، یعنی ئەو کۆیلانەتان تەسلیم ناکەمەوە مادام لەو کاتە ناسکەدا هاتوون و پەنایان بۆ ئێمە هێناوە. پێغەمبەر صلی الله عليه وسلم لە جەنگی حونەیندا نزیکەی 6,000 لە منداڵ و ئافرەت لە هەوازان دەگرێ، بەڵام دواتر هۆزی هەوازان دێن و مسلمان دەبن. پێغەمبەریش صلی الله عليه وسلم سەرپشتیان دەکات کە لە نێوان ماڵ و سامانەکەیان و ژن و منداڵەکانیاندا ئەوانی ژن و منداڵەکانیان دەوێتەوە. بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمان دەکات بە هەموو سوپایەکەی کە ژن و منداڵەکانیان تەسلیم بکەنەوە، و پێغەمبەر صلی الله عليه وسلم هەواڵ بۆ مالیکی کوڕی عەوف دەنێرێ کە ئەگەر بێ بۆ لامان و مسلمان بێ ئێمە ماڵ و سامان و خێزان و منداڵەکانی دەدەینەوە. مالیکی کوڕی عەوفیش کە ئەو کات لەگەڵ هۆزی ثەقیف لە نێو شاری طائف دەبێ، خۆی و هەندێک خەڵک کە لەگەڵی بوون دێن و مسلمان دەبن. پێغەمبەریش ڕێزی لێ دەگرێ و ماڵ و خێزانەکەشی دەداتەوە و دەیکاتە برا گەورەش لەسەر ئەوانەی کە لە قەومەکەی مسلمان بوون. ئیبن قەییم دەڵێ یەکێک لە هاوڵان داوا لە پێغەمبەر صلی الله عليه وسلم دەکات کە دوعا لە ثەقیف بکات، ئەو هۆزەی کە لە نێو شاری طائف بوون. ئەویش دەفەرمێ خوایە هیدایەتی ثەقیف بدە و بیان هێنا بۆ لام. ئەم هاوڵە داوا دەکات کە دوعایان لێ بکات خوا لە نێویان بەرێ، بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم دوعای هیدایەتیان بۆ دەکات و دواییش وەک باسمان کرد مسلمان بوون. ئەوەی کە لێرە پێویستە قسەی لەبارەوە بگوترێت دوو هەڵوێستن. یەک، دابەشکردنی غەنیمەت لە جەعرانە. پێغەمبەر صلی الله عليه وسلم دەستکەوتەکانی جەنجی حونەین و ئەوتاس کە بە هەزاران سەرپشتر و مەڕ و ماڵات و پارەی نەقد و زێر و زیوە تا دوایی دەبێ، زۆربەی هەرە زۆری ئەو دەستکەوتانەی دابەش کرد بەسەر ناودار و سەرۆک عەشیرەتەکانی قوڕەیش و غەیری قوڕەیشدا کە تازە مسلمان بوون. هەرکام لە تازە مسلمان بووەکان 100 حوشتریان دەداتێ و هێندێکی دیکەش لە خوار ئەو ژمارەیان دەداتێ. ئەوانەش کە ئاوا پێغەمبەر صلی الله عليه وسلم ماڵیان دەداتێ ناویان لێنراوە المؤلفة القلوب، دڵ ڕاگیراوەکان. دوای ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوە دەکا، هەز دەکا مقۆمقۆیەک لە نێو پشتیوانانی ئیسلامدا خوا لێیان ڕازی بێت دروست بووە و دەڵێن ئێمە شمشێرەکانمان ئێستاش خوێنی ئەو کافرانەی لێ دەچۆڕێ کەچی هەرچی غەنیمەت و دەستکەوتە هەمووی درا بەوان. پێغەمبەر صلی الله عليه وسلم کە ئەوە وەک هەواڵێک لە سەعدی بن عەبادە دەبیستێ پێی دەفەرمێ سەرجەم خەڵکەکەتم بەتەنیا بۆ کۆبکەوە و ڕێگا نەدرا کەسی دیکە کۆب بێتەوە لەگەڵیان بێزگە لە کەسانێکی دیاریکراو لە کۆچکەران. اینجا دوای ئەوەی پشتیوانان هەمویان کۆ دەکاتەوە وتاریان بۆ دەدا و دەفەرمێ ئەی پشتیوانان، ئەی کۆمەڵی پشتیوانان، ئەوە چیە قسەیەکم لێتانەوە بیستووە؟ ئایا ئێوە ڕێلێون بوو نەبوون بەهۆی منەوە خوا هیدایەتیدان؟ هەژار نەبوون خوا بەهۆی منەوە دەوڵەمەندی کردن؟ بەیەکەوە دوژمن و ناکۆک نەبوون بەهۆی منەوە خوا کردنیە برا؟ دەڵێن بە، هەر چاکە و منەتی خوا و پێغەمبەری خوش بەسەر ئێمەوەیە. دەفەرموێ دەی ئێوەش جوابم بدەنەوە. دەڵێن چیت جواب بدەینەوە ئەی پێغەمبەری خوا؟ هەر چاکەی خوا و پێغەمبەری خوا بەسەر ئێمەوەیە. دەفەرمێ نەخێر، بەخوا ئێوەش بۆتان هەیە وەڵامم بدەنەوە و ڕاستیش دەکەن لە وەڵامەکانتاندا. ئێوەش بڵێن ئایا تۆش دەرکراو نەبووی ئێمە پەناماندای؟ ئەدی تۆش بە درۆ دانەندرای ئێمە بڕوامان پێهێنای؟ ئەدی تۆش بێهێز نەبووی ئێمە پشتیوانمان لێکردی؟ گوتیان ئەی پێغەمبەری خوا ئێمە وا ناڵێن، بەڵکو هەر تۆ چاکە و منەتت بەسەر ئێمەوەیە. دوایی دەفەرمێ ئەی کۆمەڵی پشتیوانان، ئایا شتێکتان لە دڵدا پەیدا بوو بۆ تۆزە ماڵێکی دنیایی کە دڵی هەندێک کەسم پێڕاگرت بۆ ئەوەی بێنە نێو ئیسلامەوە و ئێوەم حەواڵەی ئیسلامەتیەکەتان کرد؟ ئەی کۆمەڵی پشتیوانان، ئایا ڕازی نابن خەڵک حوشتر و مەڕ و بزن لەگەڵ خۆی بەرێتەوە؟ ئێوەش پێغەمبەری خوا لەگەڵ خۆتاندا بەرنەوە بۆ هەوارگەی خۆتان؟ سوێند بەوەی کە نەفسی محەممەدی بەدەستە. ئەگەر کۆچکردن نەبوایە منیش کۆچم کردووە و پلەیەکی گەورەشە. من خۆم بە یەکێک لە پشتیوانان لە قەڵم دەدا و سوێند بەخوا ئەگەر خەڵک بەڕێیەکدا بڕوا و پشتیوانانیش بەڕێیەکدا بڕۆن، من بەڕێی پشتیواناندا دەڕۆم. خوایە بەزەید بە پشتیواناندا بێ و بە ڕۆڵەکانی پشتیوانان و ڕۆڵەی ڕۆڵەکانی پشتیوانانیشدا. اینجا کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو قسانەیان بۆ دەکات هەمیان دەگرین تا ڕیشیان لە فرمێسکدا تەڕ دەبێ. دوایی دەڵێن ئێمە ڕازین کە پێغەمبەری خوا
صلى الله عليه وسلم بشو قسمتي إما به لم ڕووداوەشەوە ئەو حیکمەتە فێر دەبین کە پێویستە هەمیشە تەقدیری هەست و نەستی خەڵکی بکەین و هەر کات پێویستیشی کرد بە خێرایی ئەو شتانەی دەبنە مایەی ئیشکال و دوودڵی ڕوونیان بکەینەوە و فەلسەفە و حیکمەتەکەیان دەربخەین بەل لەوەی ببنە مایەی دروستبوونی گرێچوێرە و نیگەرانی لە دڵ و دەرونیاندا. دوو هەڵوێستی یەکێک لە پشتیوانان لە دابەشکردنی غەنیمەتدا. هەڵوێستی دووەم ئەوەیە کە بوخاری مسلیم لە ئەبوو وائیل ئەویش لە عەبدوڵڵاوە دەجێڕێتەوە دەڵێ کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو دەستکەوتانەی ئاوا دابەشکردن کابرایە گوتی سوێند بەخوا ئەم دابەشکردنە دادگەری تێدا ڕەساو نەکراوە و ڕەزامەندی خواشی پێ مەبەست نەبووە. مەبەستی ئەوە بووە کە پێغەمبەر صلی الله عليه وسلم خزمایەتی یان بەرژەوەندیەکی دنیای دوور لە دینی بەکارهێناوە. پێغەمبەر صلی الله عليه وسلم دەم و چاوی مبارەکی گۆڕا و ڕووی گرش بوو. دوایی فەرمووی چێ دادگەر دەبێ ئەگەر خوا و پێغەمبەری خوا دادگەر نەبن. دوایی فەرمووی خوا بەزەیی بە موسا دابێتەوە کە بە زیاتر لەوەش ئازادرا بەڵام خۆڕاگەر بوو. لەمەشەوە وەردەگیرێ کە هەمیشە کەسانی دڵنەخۆش و بیرکورت و کەللە و شک هەردەبن و پێویستە بابای بەرپرس و وێڕای گوێنەدان بە منگە منگ و توانج و پلاری بێجێ هەتا دەشتوانێ سینگفراوان و لێبور دەبێت. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم کە لە جەعرانە غەنیمەتەکەی دابەش کرد بە نیازی عومڕە بەرەو مەککە بەڕێکەوت و دوایی بە جێهێنانی عومڕە عەتابی بن ئوسەیدی کردە برا گەورە لە مەککە و مەعازی کوڕی زەبەلیشی بۆ شارەزاکردنی خەڵکی لە دین و لەگەڵ ئەودا بەجێهێشت. اینجا عومڕەکەی لە ذیل قەعدەدا بەجێهێنا و هەر لەو مانگەشدا گەڕایەوە بۆ مەدینە. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. خۆشەویستان و بەڕێزان بەم ئەندازەش هاتینە کۆتایی ئەڵقەی ئەم زانەمان لا خوێندنەوەی کتێبی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە هیوای سوود لێبینین. تا دیدار بەخوای باڵا دەستان دەسپێرین. والسلام عليكم ورحمة الله وبركاته. لا ئەڵقەی ئەمجارە گەیشتینە بابەتی جەنگی تەبوک. خوا پشتیوان بێ لە چەند خاڵێکدا بە کورتی باسی جەنگی تەبوک دەکەین. یەکەم جەنگی تەبوک لە مانگی ڕەجەبی ساڵی نۆی کۆچیدا ڕوویداوە. ئەویش دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم هەواڵی پێگەیشت کە ڕۆمەکان خەریکی کۆکردنەوەی سوپان لە دژی موسڵمانان و دەیانەوێ بەسەریاندا بدەن. فەرمانی بە موسڵمانان کرد کە خۆیان ساز بکەن و سوپاڕێک بخەن. وەک عادەتی هەمیشەیی پێغەمبەر صلی الله عليه وسلم هەرکەس زانیویەتی دوژمنان خەریکی خۆڕێخستن و کۆکردنەوەی سوپان بۆ ئەوەی بەسەر موسڵماناندا بدەن ئەو سوپای ئامادە کردووە و هێرشی کردوتە سەر دوژمن بۆ ئەوەی ئابڵوقە نەدرێ و نەخرێتە هەڵوێستی بەرگریکردنەوە. وەک گوتراوە هێرشبردن باشترین ئامرازی بەرگریکردنە. دیارە ئەوە یەکەم جار بوو کە پێغەمبەر صلی الله عليه وسلم بە سوپایەکەوە بەرەو ڕۆم بچێت و جەنگی تەبوک لە وەرزی هاویندا بووە. هاوینی نیوە دورگەی عەرەب کە زۆر گەرمە. موسڵمانانیش هەژار و کەم دەرامەت بوون و ڕێگاکەش زۆر دوور بووە. میوە تازە پێگەیشت بوو. چاوەڕوانی ئەوەشیان دەکرد کە ئەو ڕووبەڕوو بوونەوەیان شەڕ و کوشتارێکی زۆری تێدا ڕوودات. هەر بۆیە موسڵمانان ڕۆیشتنیان بۆ ئەو جەنگە زۆر لەسەر دڵ قورس و زەحمەت بوو. بۆیەش خوای پەروەردیگار لە سوورەتی ئەتتەوبەدا ناوی لەو ڕووداوە ناوە کاتی سەغڵەتی ساعة العسرة وەک دەفەرمێ لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. واتبێگومان خوا خۆش بوو لە پێغەمبەر و صلی الله عليه وسلم لە کۆچکەران و پشتیوانان و ئەوانەی کە دوای پێغەمبەر صلی الله عليه وسلم کەوتبوون لە کاتی سەغڵەتیدا کەواتە مەبەست لە ساعة العسرە تەنیا ساعاتێکی دیاریکراو نییە
بەڵکوم ئەبەز پێی کاتی سەغڵەتی و ناڕەحەتیە. اینجا خوای کاربەزێ هەردووە بەدوای ئەو ئاەتانە دەفەرمێ: ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتخلفوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه. واتە خەڵکی مەدینە و خێڵەچیەکانی دەوروبەری مەدینە بۆیان نییە خۆیان لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بەجێ بێڵن و خۆیان لەو خۆشتر بوێ. یعنی لە کاتێکدا پێغەمبەر صلی الله عليه وسلم ئامادەیە فیداکاری بکات لە پێناوی دینی خوادا، دەبێ ئێوەش چاو لەو بکەن و ڕێی ئەو بگرن، نەک ئەو بچێ بۆ جەنگ و جیهاد و ئێوەش خۆتان بژێڕنەوە و نەچن. دووەم، پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ یەکەمین جار لە مێژووی سیاسی و سەربازی خۆیدا ناوی ئەو شوێنەی هێناوە کە بۆی دەچێ و فەرموویەتی: ئێمە بەرەو ڕۆم دەچین. چونکە پێشتر پێغەمبەر کە ویستبای بەرەو ئاڕاستەیەک بڕوە بە شێوەیەک خەڵکی حاڵی دەکرد کەوا بزانن بە پێچەوانەی ئەو ئاڕاستەیە دەڕوە. بۆ وێنە ئەگەر ویستبای بەرەو باکوور بڕوە دەستەیەک لە هاوڵانی بەڕێزی دەنارد بۆ باشوور و دەیفەرموو: ئێوە لای خواروم بۆ بپشکنن. بۆیە خەڵکیش وایان دەزانی پێغەمبەر صلی الله عليه وسلم بەرەو باشوور دەڕوات، بەڵام سەرنجام بەرەو باکوور دەڕۆیشت. ئەوەش بۆ ئەوە بوو کە کوتوپڕ بەسەر دوژمندا بدا و دەرفەت نەداتە دوژمن کە زانیاری لەسەر جوموجوڵیان هەبێ، کە ئەمە لە ڕووی سەربازیەوە گرنگترین هۆکاری سەرکەوتنە لە جەنگدا. سێم، پێغەمبەر صلی الله عليه وسلم لە جەنگی تەبوکدا قەیران و گرفتی هەرە گەورەی بریتی بووە لە نەداری و بێدەرامەتی، بۆیە فەرمانی کردووە بە موسڵمانان کە ئەو سوپایە چەکدار بکەن بە سامانی خۆبەخشانە. بۆ مەبەستەش زۆر هانی داون کە پارە و سامانیان پێشکەش بکەن بۆ ئەو جەنگە و ئەوانیش درێغیان نەکردووە. لەو بارەوە بۆ وێنە عوثمانی کوڕی عەفان خوا لێ ڕازی بێ 1000 دیناری زێڕی بەخشی لەگەڵ 300 حوشتر بە هەموو کەلوپەلی پێویستیانەوە بۆ ئەوەی پێغەمبەر بتوانێ ئەو سوپایی پێچەکدار بکات. هەر بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم لە بەرامبەر ئەو هەڵوێستەی عوثماندا فەرمیەتی: کوڕی عەفان لەمە دووە هەر شتێک بکات زەرەری لێ نادا. یعنی ئەگەر لەمە دووە هەڵە و کەم و کوڕیەکیش بکات هیچ زیانی لێ نادا، چونکە لە کاتێکی زۆر ناسکدا بەتەنگ دینی خواوە هاتووە. ئەوەش دووربینی پێغەمبەر بووە و خوای زانە حاڵی کردووە کە کاتێک دێ خەڵکێکی موسڵمان لە عوثمان دەکەونە دژایەتی و بیانی گورتن و کەمێکی بە حەق و زۆرێکی بە ناحەق. ئەوە بوو کە لە سەردەمی خلافەتی خۆیدا جێچەڵیان پێجێڕاوە و سەرنجامیش شەهیدیان کردووە. سەبارەت بە بەخشینی ماڵ بۆ غەزای تەبوک ئەبوو داود دەڵێ: عومەر دەڵێ من هەموو جارێ پێش بڕچێم دەکرد لەگەڵ ئەبوو بەکردا کە ئەو کردەوەیەکی باشی دەکرد هەوڵم دەدا وەکووی بکەم یان پێشی بکەومەوە، بەڵام هەمیشە ئەو لە پێش منەوە بوو. کە جەنگی تەبوک هاتە پێش و پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر هانیداین کە ماڵی خۆمان ببەخشین، گوتم ئەمڕۆ دەرفەتە و دەبێ پێش ئەبوو بەکر بکەومەوە. بۆیە ماڵەکەم کردە 2 بەش، بەشێکم لە ماڵێ بەجێهێشت و بەشەکەی دیکەشم لەگەڵ خۆمدا بردە خزمەت پێغەمبەری خوا. لە دڵی خۆمدا گوتم ئەگەر ئەمڕۆ پێش ئەبوو بەکر نەکەومەوە قەت پێشی ناکەومەوە. بۆیە نیوەی ماڵەکەم من برد کە چووم. پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی: ها عومەر، چیت بۆ ماڵێ بەجێهێشتووە؟ منیش گوتم: ئەی پێغەمبەری خوا، ماڵەکەم کردۆتە 2 بەش، بەشێکم لە لای ماڵ و خێزانم بەجێهێشتووە، بەشەکەی دیشم لەگەڵ خۆمدا هێناوە بۆ ئیسلام و بۆ ئامادەکردنی ئەو سوپایە. پێغەمبەر صلی الله عليه وسلم پێی فەرمووم: ئەوەی کە بەخشیوتە خوا لێت قبول بکات و ئەوەی کە ماویشە خوا بەرەکەتی تێبخات. اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم ڕووی کردە ئەبوو بەکر و فەرمووی: ئەبوو بەکر، ئەی تۆ چیت کردووە؟ ئەویش گوتی: ئەی پێغەمبەری خوا، من هەرچی هەمبوو هێناومە و ماڵ و خێزانیشم بە تەمای خوا بەجێهێشتون. پێغەمبەریش صلی الله عليه وسلم دوعای خێری بۆ کرد. منیش گوتم: سوێند بەخوا، لەمە دووە قەت پێش بڕچێت لەگەڵدا ناکەمەوە، خوا لە هەموو لایەکیان ڕازی بێ. هەروە عەبدوڕەحمانی کوڕی عەوف 2000 درهەمی زیوی بەخشیوە کە نیوەی ماڵ و سامانەکەی بووە. و لەوانەی کە زۆر ماڵی خۆیان بەخشیوە عەباسی کوڕی عەبدولموتەڵیب و طەلحەی بن عوبەیدوڵڵا و سعدی بن عەبادە و محەممەدی بن مەسلەمە و عاسمی بن عەدەی. بەو شێوەیە هەر کەسە بەپێی خۆی زۆر یان کەم هیوایان هەبووە
بە پارەی نەغدینەی بەشداری کردووە هیواشیان هەبووە حوشتر یاخود ئەسپی بردووە بۆ پێکهێنان و ئامادەکردنی ئەو سوپایە و زۆر لە ئافرەتان بە بەخشینی خڕخاڵ و ئەنگوستیلە و بازن بەشداریان کردووە بۆ ئامادەکردن و سازدانی ئەو سوپایە سوپای پێغەمبەر صلی الله علیه وسلم لە کاتی ڕۆیشتنیاندا بۆ تەبوک لە ڕێگا زۆر تووشی برسیەتی و توێنوێتی و ناڕەحەتی بوون تاوایان لێهات داوایان لە پێغەمبەر کرد کە ڕێیان بدات هێندێک لە حوشترەکانیان سەر ببڕن دوای ئەوەی پێغەمبەر صلی الله علیه وسلم ڕێیدان عومەری کوڕی خەتاب چووە لای پێغەمبەر پێی گوت ئەگەر بێت و حوشترەکان سەر بڕین و وڵاخی سواری و بارمان نامێنێ و سوپاکەمان زیاتر تووشی گرفت دەبێ و پێشنیاری کرد لە بری ئەو خواردنەی پێیانە کۆی بکەنەوە و پێغەمبەر صلی الله علیه وسلم دوعای بەرەکەتی لەسەر بخوێنێ ئەویش قسەی عومەری پەسند کرد و دوعای لەسەر خواردنەکەیان خوێند و بە شێوەیەک زیادی کرد و بەرەکەتی کەوتێ کە هەموو سوپایەکە لە خواردن تێر بوون چوارەم هەڵوێستی دەغەڵ و دوڕوەکانیش بەو شێوەیە بوو کە خوای پەروەردیگار لە سوورەتی ئەتەوبەدا باسیان دەکات و لەبارەیانەوە دەفەرمێ فرح المخلفون بمقعدهم خلاف رسول الله وكرهوا أن يجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله وقالوا لا تنفروا في الحر قل نار جهنم أشد حرا لو كانوا يفقهون فليضحكوا قليلا وليبكوا كثيرا جزاء بما كانوا يكسبون واتا ئەوانەی کە بەجێ هەڵڕابوون دڵخۆش بوون بەوەی کە لە پاش پێغەمبەر بەجێ ماون و پێیان ناخۆش بوو لە ڕێی خوادا بە ماڵ و گیانی خۆیان جیهاد بکەن و بە خەڵکیشیان گوت بەو گەرمایە مەچوون بۆ جەنگ و جیهاد پێیان بڵێ ئاگری دۆزەخ گەرمترە ئەگەر شارەزەیان هەبێ با کەمێک پێ بکەنن لە دنیادا و زۆریش بگرین لە دوا ڕۆژدا بەهۆی ئەو کردەوە خراپانەی کە دەیان کرد لە زۆر ئاەتی دیکەش لە سوورەتی ئەتەوبەدا خوای زانە و شارەزا باسی هەڵوێستیە و دەغەڵ و منافقانە دەکات لە جەنگی تەبوکدا بۆ وێنە هەڵوێستی یەکێک لەو دەغەڵانە باز دەکات کە ناوی ئەلجەدی بن قەیز بوو لە کاتێکدا کە پێغەمبەر صلی الله علیه وسلم پێی دەڵێ ئەی جەد ئێمە دەمانەوێ بەرەو جەنگی ڕۆمەکان بچین ئایا خۆت ئامادە کردووە ئەویش لە وەڵامدا دەڵێ ئەی پێغەمبەری خوا لێم گەڕێبانەیەم چونکە قەومەکەی من دەزانن کە کەس ئەوەندەی من سەرسام نابێ بە ئافرەتان دەترسێم کە ئافرەتی ڕۆمەکان ببینم و سەبرم نەمەوێنێ و تووشی گوناهەیە ببم پێغەمبەریش صلی الله علیه وسلم لێی گەڕا جا لەو بارەوە ئەم ئاەتە هاتە خوار ومنهم من يقول ائذن لي ولا تفتني ألا في الفتنة سقطوا وإن جهنم لمحيطة بالكافرين واتهيانا يعني لدغل دروكان دەڵێ ڕێگام بدە و بانەیەم و تووشی گوناهم مەکە کە تەماشای ئافرەتان بکەم ئاگادار بن ئەوانە لە گوناهدا ڕۆچون بەوەی کە ناسن بۆ جیهاد و دۆزەخیش دەوری کافرانی داوە یانی بەوە کە خۆیان بەجێ دێڵن گەورەترین گوناه و تاوانیان ئەنجام داوە هەروە دواتر خەڵکێکی دیکە چوونە لای پێغەمبەر و صلی الله علیه وسلم هێندێک بڕ و بیانووی نابەجێیان هێنایەوە کە نەچن بۆ جیهاد و بەشداری لەو غەزایەدا نەکەن ئەویش ڕێیدان خوای پەروەردیگاریش لۆمەی پێغەمبەری کرد و فەرمووی عفى الله عنك لما أذنت لهم حتى يتبين لك الذين صدقوا وتعلم الكاذبين با پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ خوالێت ببوورێ بۆ مۆڵەتت دان مۆڵەتت نەدابان تاکو بۆ دەردەکەوێ چێ ڕاز دەکا عوزری هەیە و چێش درۆزنا و هیچ عوزری نییە و بە درۆ بڕووبیان و دەگرێ و خۆی بەجێ دێڵێ لە جیهادێ بەو شێوەیە خوای بەرز و مەزن هەڵوێستی منافیقەکان لە پێش و لە کاتی جەنگی تەبوکدا دەخاتە ڕوو کە داوای مۆڵەتیان دەکرد و خۆیان دوا دەخست و دەیانویست بەشداری لە جەنگەکەدا نەکەن یەکێک لەوانە عەبدوڵڵای بن ئوبەی بن سەلول بوو کە خوای تاک و پاک دەربارەیان دەفەرمێ لو كان عرضا قريبا وسفرا قاصدا لاتبعوك ولكن بعدت عليهم الشقة وسيحلفون بالله لو استطعنا لخرجنا معكم يهلكون أنفسهم والله يعلم إنهم لكاذبون وتاگر دەستکەوتێکی نزیک و سەفەرێکی کورد باە بە دوات دەکەوتن بەڵام کات و ماوەکەی زۆرە
و سوێندیش بەخوا دەخۆن دەڵێن ئەگەر توانی بامان لەگەڵت دەهاتینە دەر بۆ جیهاد ئەوانە خۆیان دەفەوتێنن و خواش دەزانێ کە ئەوانە درۆزنن. اینجا خوای بەخشندە بەگشتی باسییان دەکات کە چێ لەو کاتانەدا خۆی بەجێ دێڵێ جا چ لە سەردەمی پێغەمبەردا صلی الله عليه وسلم چ هەر کاتێکی دی کە موسڵمانان دەکەونە جیهاد و تنگانەوە و دینی ئیسلام پێویستی بە فیداکاری هەیە. دەفەرموێ إنما يستأذنك الذين لا يؤمنون بالله واليوم الآخر وارتابت قلوبهم فهم في ريبهم يترددون. واتە بێگومان هەر ئەوانە مۆڵەت لە تۆ وەردەگرن کە نێن و بەشداری جەنگ و جیهاد نەکەن کە ئیمانیان بەخوا و بە ڕۆژی دوایی نییە و دڵیان لە گوماندایە لە گومانی خۆیاندا دەخولێنەوە. اینجا دەغەڵەکان بەوەندەش وازیان نەهێنا بەڵکو و پروپاگەندەشیان بڵاو کردەوە دژی پێغەمبەر و مسڵمانان و بە مسڵمانانیان دەگوت ئایا ئێوە پێتان وایە جەنجی ڕۆمەکان وەکو جەنجی عەرەبانە کە لەگەڵ یەکدیدا دەیکەن سوێند بەخوا ئێمە دوایی هەمووتان بەدیلی دەبینینەوە. بەو شێوەیە پروپاگەندە و قسەی دڵساتکەرەوەیان بڵاو دەکردەوە بۆ ئەوەی مسڵمانان بترسێن و دوو دڵیان بکەوێتە نێو بەڵام بە ئاواتی خۆیان نەگەیشتن و ئیمانی مسڵمانان بەهێزتر بوو لە درۆ و فرۆفێڵ و پروپاگەندەی ئەوان. پێنجەم وەک باسمان کرد مسڵمانان هەژار و نەدار بوون و بۆ سازدانی سوپا و ئامادەکردنیشی پێویست بوو مسڵمانان هاوکاریان کردبایە بە پارە و ماڵ و سامانیان هەر کەسە بە پێی توانای خۆی و شوێنی غەزایەکەش دوور بوو بۆیە هێندێک لەو مسڵمانانەی توانای ئەویان نەبوو وڵاخی سواری پەیدا بکەن مسلمانی وا هەبوو تەنانەت شمشێر یان هەر جۆرە سیلاحێکی دیکەشی نەبوو کە بتوانێ بەشداری ئەو جەنگە بکات بۆیە زۆر خەفەتبار و دڵتەنگ بوون کە ناتوانن بەشدار بن. خوای بێوێنە دەربارەیان دەفەرمێ ليس على الضعفاء ولا على المرضى ولا على الذين لا يجدون ما ينفقون حرج إذا نصحوا لله ورسوله ما على المحسنين من سبيل والله غفور رحيم ولا على الذين إذا ما أتوك لتحملهم قلت لا أجد ما أحملكم عليه تولوا وأعينهم تفيض من الدمع حزنا ألا يجدوا ما ينفقون. وتبێگومان ئەوانەی کە جەستەیان لاوازە و توانای شەڕکردنیان نییە وەک کوێر و شەل و پەککەوتە یان نەخۆشن و ئەوانەی کە توانای ماڵیان نییە کەلوپەلی جەنگ و جیهادی پێساز بکەن ئەوانە هیچیان سەغڵەت ناکرێن و هیچیان گوناهیان ناگاتێ کە بەشدار نین بە مەرجێک دڵسۆز بن بۆ خوا و بۆ پێغەمبەری خوا و کەسانێک چاککار بن و عوزریان هەبێ ئەوانە هیچ ڕێی گلەیی لێکردنیان نییە و خوا لێبوردەی بە بەزەیە و ئەوانەش کە دێن بۆلات بۆ ئەوەی کە سواری وڵاخێکیان بکەی بۆیان پەیدا بکەی و تۆ پێت گوتن وڵاخێکم نییە کە ئێوەی سوار بکەم پشت هەڵدەکەن و دەڕۆن و چاویان بە خوڕ و فرمێسکی لێ دەڕژێن و دڵتەنگ دەبن بەوەی کە توانایان نییە بۆ ئەوەی کە بێن و بەشداری ئەو جەنگ و جیهادە بکەن بە هەمان شێوە گلەییان لەسەر نییە. سەرنجام پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی و 30,000 جەنگاوەر بەڕێکەوت بەرەو تەبوک و محەممەدی بن مەسلەمە کە یەکێکە لە پشتیوانان وەکو بەرپرس بەجێدێڵێ لەسەر مەدینە هەروە عەلی بن ئەبی طالب لەسەر ماڵ و خێزانەکانی بەجێدێڵێ بۆ سەرپەرشتیکردن و چاودێریکردنیان. ئیبن هیشام دەڵێ دوایی هێندێک لە منافیقەکان بڵاویان کردەوە کە عەلی خۆی دواخستووە و نەوێراوە بڕوا بۆ جیهاد بۆیە عەلی ڕەزای خوای لێبێ سیلاحەکەی هەڵگرت و خۆی گەیاندە لەشکری پێغەمبەر صلی الله عليه وسلم کە نزیکەی 3 میل لە مەدینەوە دوور کەوتبوونەوە و پێی گوت کە منافیقەکان وایان گوتووە بۆیە دەوێ بەشداری ئەو غەزایە بکات. پێغەمبەریش صلی الله عليه وسلم پێی فەرموو ئەوان درۆ دەکەن بەڵکو من جێم هێشتووی کە سەرپەرشتی ماڵەکانم بکەیت بگەڕێەوە و گوێمەدەیە ئایا ڕازینی بەوەی تۆ بۆ من لە جێی هاڕون بی بۆ موسا بەڵام هیچ پێغەمبەر نین لە دوای من.
پێغەمبەر صلی الله عليه وسلم لە گەڕانەوەیاندا لە غەزای تەبوک بە هاوڵانی دەفەرموێ هەر دۆڵ و شیوێکمان بڕی بێ هەر زەحمەتێکمان کێشا بێ و هەر پاداشتێک کە بۆمان نووسرا بێ بە هەمان شێو و ئەندازەش بۆ ئەوانە نووسراوە کە لە مەدینەدا بەجێمان هێشتون ئەوانەی کە عوزر و پەرسێک لە ڕێیاندا هەبووە و نەیانتوانیوە بەشداری بکەن کەواتە ئیماندار لەبەر هەر هۆیەکی شەرعی نەیتوانی بەشداری لە کارێکی چاک و خێردا بکات و بەدڵ ئاواتی دەخواست کە بۆی کرابە و بەشدار بووایە ئەوە بەپێی نیەت و ویستی خۆی پاداشت و خێری بۆ دەنووسرێ و لەو کارەدا بەشدارە. شەشەم هێندێک لە هاوڵان لە غەزاکە بەجێ دەمێنن کە ئەوانیش جۆرا و جۆرن جۆرێکیان دەغەڵەکانن کە لە مەدینە خۆیان بەجێ هێشت بە بیانووی بێهێزی جۆرا و جۆر و درۆکردن و خۆدزوینەوە هەر بۆ ئەوەی بەشداری لە جەنگەکەدا نەکەن و سەرکەوتن و پێشکەوتنی ئیسلامیان پێ ناخۆش بوو لەوانە عەبدوڵای بن ئوبەی بەڵام ئەوانی دیکە دوو جۆرن جۆرێکیان بێعوزر خۆیان بەجێهێشتووە کە ئەمانن کەعبی کوڕی مالیک مەڕاڕەی بن ڕەبیع هیلالی بن ئومەیە کە دوایی باسی بەسەرهاتەکانیان دەکەین جۆرێکی دیکەشیان کە لە خۆ ئامادەکردنێدا بەدوا دەکەون و بەجێ دەمێنن بەڵام لە دواییدا دەگەنە سوپای موسڵمانان کە ئیبنی هیشام لەو بارەوە باسی سێ کەسان دەکا ئەبوو خەیثەمە عومەیری بن وەهب ئەبوو ذەڕ الغەفاری دەربارەی ئەبوو خەیثەمە دەڵێ دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ غەزای تەبوک بەڕێکەوت ئەبوو خەیثەمە بەجێمە ڕۆژێکیان ڕۆیشتەوە ماڵێ ڕۆژێکی گەرما بوو هەردوو ژنەکەی هەریەک لە ساباتی خۆیدا خۆی ڕازاندبەوە بۆ فێنک بوونەوە و بنساباتیان ڕشاند بوو خواردنی باشیان بۆ ئامادەکرد بوو کە گەیشتەوە ماڵێ سەیری دوو ژنەکانی کرد کە چۆن بنکەپریان فێنک کردوتەوە و خواردنی باشیان ئامادەکردووە وتی چۆن دەبێ پێغەمبەر صلی الله عليه وسلم لە ماندووبوون و گەرمادا بێ و منیش لە ئیسراحەت و خۆشیدا بم و لە نێو ژنی جوان و ئاوی سارد و سێبەر و فێنکایەتیدا ژیان بەسەر بەرم گوتی سوێند بەخوا نایەمە ژێر سێبەری کەپری هیستانەوە تا خۆم نەگەینمە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بۆیە پێی گوتن شتی ڕێگان بۆ ببێسنەوە بۆیان پێچایە و بەڕێکەوت لە ڕێگا تووشی عومەیدی بن وەهب الجەمحی بوو کاویش دەیویست خۆی بگەێنێتە پێغەمبەر صلی الله عليه وسلم دوایی ئەبوو خەیثەمە پەلەی بوو بگاتە پێغەمبەر و لەو جیا بۆ و بە پەلە ڕۆیشتە لێیان نزیک بۆەوە لە تەبوک هێندێک لە هاوڵان بە پێغەمبەریان گوت لە دوورەوە یەکێک دیارە و بەرەو ئێرە دێ ئەویش فەرمووی کون ئەبا خەیثەمە یعنی ئەبوو خەیثەمەیە دوای ئەوەی کە نزیک دەبێتەوە و دەڵێن ئەی پێغەمبەری خوا ئەبوو خەیثەمەیە دوایی عومەیریش بە هەمان شێوە دەگاتە پێغەمبەر و موسڵمانان بەڵام ئەبوو ذەر وڵاخەکەی زۆر لەڕ و لاواز دەبێ و ناتوانێ بڕوە بۆیە بەجێ دەمێنێ هاوڵان بە پێغەمبەریان گوت ئەی پێغەمبەری خوا فڵان کەس بەجێمە ئەویش فەرمووی لێی گەڕێن ئەگەر خێرێکی پێوە بێ دەمانگاتەوە و ئەگەر خێریشی پێوە نەبێ سوپاس بۆ خوا کە لێ خەمان بۆوە ئەبوو ذەڕ دەڵێ وڵاخەکەم زۆر لەڕ و لاواز بوو نەدەڕۆی بۆیە وردە وردە لە سوپا بەجێمام دوایی زەخیرە و کەلوپەلەکانم لەسەر پشتی وڵاخەکەم هێنانە خوارێ و بۆ خۆم هەڵم گرتن و بە پێڕۆشتم تا گەیشتمە سوپا کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەی بیست فەرمووی خوایە بەزەیی بە ئەبوو ذەڕدا بێتەوە و بەتەنێ دەڕوا و بەتەنێ دەمرێ و بەتەنێش زیندوو دەبێتەوە حوتەم پێغەمبەر صلی الله عليه وسلم بە شوێنی گەلی ثەموددا تێدەپەڕێ و ئەو شوێنەوارەی قەومی ثەمود دەکەوێتە نێوان شام و حیجازەوە پێغەمبەر صلی الله عليه وسلم ئامۆژگاری هاوڵانی کرد و فەرمووی بە شوێنەواری ئەوانەدا مەڕۆن کە ستەمیان لە خۆیان کردووە ئەگەر هەر ڕۆیشتیشن بە گریانەوە بڕۆن بۆ ئەوەی ئەو بەڵایە کە تووشی ئەوان بووە کە خوا لێیان تووڕە بووە تووشی ئێوەش نەبێ هەر لەو بارەوە بوخاری لە هاوڵانی بەڕێز دەجێڕێتەوە کە گوتیانە ئێمە لە بیری ثەمود ئاومان هەڵێنجا بوو هەویریشمان پێشێلا بوو و گۆشتیشمان پێلێ نابوو پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی ئەو گۆشتە بڕێژن و هەویرەکەش بدەن بە حوشترەکان و ئاوەکەش بڕێژن چونکە ئەو بیرەهی قەومێکە کە خوا لەعنەتی لێکردوون و فەرمانی پێکردین کە بچین ئاو لە بیری حوشترەکە هەڵێنجین ئەو حوشترەی کە خوای پەروەردیگار وەک موعجیزەیەک لە شاخێکی گەورە بۆ ساڵحی هێنایە دەر و فەرمووی لەو بیرە ئاو هەڵێنجن هەشتم پێغەمبەر صلی الله عليه وسلم دەگاتە تەبوک
بەڵام ڕۆمەکان جورئەتی ڕوبەڕووبوونەوەیان نابێ لەگەڵ پێغەمبەردا، بۆیە دەکشێنەوە و خۆیان لە ڕوبەڕووبوونەوە لادەدەن. دوایی پێغەمبەر لەوێ لەگەڵ هێندێک لەوانەی کە زۆرێک لە پادشایەتی و دەسەڵاتیان هەبووە کۆمەڵێک ڕێکەوتن نامە مۆر دەکات کە هەمویان سەرانە بدەن بە دەوڵەتی ئیسلامی و هاوپەیمان بن لەگەڵ موسڵمانان. یەکێک لەوانە خاوەنی ئەیلە بوو کە نیمچە دەوڵەتێک بوو و ناوی یوحنەت بن ڕوئبە بووە. لەو بارەوە ئیبن هیشام دەڵێ ئەو پیاوە ڕێکەوتن نامەی لەگەڵ پێغەمبەردا کرد و بڕیاردرا جزیە بدەن بە دەوڵەتی ئیسلامی و ئەوانیش لە شوێنی خۆیاندا پارێزراو دەبن کە بێگومان ئەوانیش دەبێت لەگەڵ دەوڵەتی ئیسلامیدا دۆست بن و پەنای هیچ کەسێک نەدەن کە دژی ئەم دەوڵەتی ئیسلامیە بێ. نۆیەم اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم خالیدی کوڕی وەلیدی بەهێزێکەوە نارد بۆ دەومەتل جەندەل توانی ئەکیدەر بن عەبدولمەلیک الکندی کە پادشای دەومەتل جەندەل بوو بەدیل بگرێ لە کاتێکدا کە لە ڕاو شکار بووە و هێنای بۆ خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم. ئەویش ڕێکەوتن نامەیەکی لەگەڵ پێغەمبەردا مۆر کرد کە سەرانە بدات. هەروە لەگەڵ خەڵکی هەریەک لە جەربا و ئەذرەح و مەقنا کە کیانی سیاسی بچووک بچووک بوون ڕێکەوتن نامە مۆر دەکا کە ساڵانە سەرانە بدەن و ملکەتی دەوڵەتی ئیسلامی بن کە هەمویان عەرەبی نەسڕانی بوون و هەموو ئەوانە دەکەونە نێوان سنووری دەوڵەتی ئیسلامی و ڕۆمەکان بۆ ئەوەی ئیسلام لەو سنوورانە بێخەم بێ و هەر کاتێک ڕۆم بیەوێ لەشکرچێشی بکە ئەوانە ڕێگای لێ بگرن یاخود بەلایەنی کەمەوە موسڵمانان لەوە ئاگادار بکەنەوە و سەرنجام دوای ڕێکخستنی ئەو سنوورانە و هێنانە دیمەبەستی غەزایەکە و پاش نزیکەی 50 ڕۆژ کە 20 ڕۆژ لە تەبوک و ئەوی دیکە بە ڕێگای چوون و هاتنەوە بوون پێغەمبەر صلی الله عليه وسلم گەیشتەوە مەدینە. ئەم غەزایە ئامانجی خۆی بە تەواوەتی هێنایەدی چونکە ئەگەر پێش ئەوە ڕۆمەکان بێریان لەوە کردوتەوە کە دەوڵەتی ئیسلامی لاوازە و نێچیرێکی توک نەرمە ئەوە دوای ئەو غەزایە بە پێچەوانەوە تێڕوانینێکی دیکەیان بۆی هەبووە. هەروەها ئەو تیرە عەرەبانەش کە لەگەڵ ڕۆمدا هاوپەیمان بوون بۆیان دەرکەوت کە دەوڵەتی ئیسلامی نەک هەر دەتوانێت بەرگری لە شاری مەدینە بکات بەڵکو دەتوانێت لە کاتی پێویستدا هێرش بکاتە سەر ناحەزانی ئەگەر لە دەرەوە و لە دووری مەدینەش بن. جێی سەرنجیشە کە لە تێکڕای غەزاکاندا یەک لە دوای یەک پێشکەوتنی لایەنی سەربازی ئیسلام بە شێوێکی خێرا دەردەکەوێت. وێڕای لایەنەکانی دیکە کە دەبینین لە غەزای بەدر سوپای ئیسلام 313 کەس بوون و لە غەزای ئوحوددا 700 کەس بوون و لە ئەلەحزابیشدا 3000 جەنگاوەر و لە فەتحی مەکەدا 10,000 کەس و لە حونەیندا 12,000 و لە تەبوکدا 30,000 کەس بووە و جار لە دوای جار ژمارەیان زیادی کردووە. دەیەم مزگەوتی زیان گەیاندن مەسجد الضیرار کۆمەڵێک لە منافیقەکانی مەدینە بۆ دژایەتیکردنی پێغەمبەر و گرفت دروستکردن لە سەرڕێی ئیسلام و بە مەبەستێکی گڵاوی تایبەتی خۆیان و پیلان و تەفرەقە جێڕان دژی ئیسلام و موسڵمانان لە نزیک مزگەوتی قوبا مزگەوتێک دروست دەکەن و پێش ڕۆیشتنی پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ تەبوک داوا لە پێغەمبەر دەکەن کە دوور کات نوێژی تێدا بکات بۆ زیاتر ناساندن و ڕەواز پێدانی ئەو بەناو مزگەوتەیان. ئەویش دەفەرمێ ئێستا لەسەر سەفەرم بۆ غەزای تەبوک دەسم ئەگەر هاتمەوە ئینشاء الله دێینە لاتان و نوێژی بۆتان تێدا دەکەین. دوای ئەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە تەبوک گەڕایەوە پێشەوەی بگاتەوە مەدینە بە فەرمانی خوا جوبریل هاتە لای و مەسەلەی ئەو مزگەوتەی تێگەیان کە منافیقەکان بە مەبەستی خراپ و تێکدانی کاری موسڵمانان و ئاژاوە و دووبەرەچیانەوە دروستیان کردووە. بۆیە پێغەمبەر پێش ئەوەی بگاتە مەدینە چەند کەسێکی نارد مزگەوتەکەیان ڕوخاند. خوای شارەزاش دەربارەی ئەو مزگەوتە دەفەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم والذين اتخذوا مسجدا ضرارا وكفرا وتفريقا بين المؤمنين وإرصادا لمن حارب الله ورسوله من قبل وليحلفن إن أردنا إلا الحسنى والله يشهد إنهم لكاذبون. وتا ئەوانەی مزگەوتێکیان دروست کرد بۆ زیانگەیاندن و کوفر بڵاوکردنەوە و پەرتەوازەکردنی موسڵمانان و بۆ ئەوەی ببێتە بنکە و کەمینگەیەک بۆ کەسانێک کە لەوە و پێش دژایەتی خوا و پێغەمبەریان کردووە و سوێن دەخۆن کە تەنیا مەبەستیان چاکەیە
بەڵام خوا شایەدە کە درۆ دەکەن ئەی محەممەد هەرگیز لەو مزگەوتەدا نوێژ مەکە. وەک دەرکەوت منافیقەکان دەیانویست بە ناوی مزگەوت و لەژێر دروشمی خواپەرستیدا دژایەتی ئیسلام و مسڵمانان بکەن و زیانیان پێ بگەێنن. بە هەمان شێوە لەم زەمانە و لە کۆمەڵگەی ئێمەشدا زۆر جار بە مەبەستێکی خراپ و بە ناوی ئیسلامەوە لەژێر پەردەی دیندا شت دەکرێ و هیوا هەیە کە بەرنامەی پێچاوانە و دژ بە ئیسلامە، کەسی بە ناوی دیفاعکردن لە ئیسلامەوە دژی ئیسلام کار دەکات و دەیەوێت مسڵمانان بکاتە دوژمنی یەکدی و چەمکەکانی ئیسلام و نێوەڕۆکی دین لە خەڵکی دەگۆڕێ و کەسانێک هێن لە کاتێکدا کە بڕوایان بەخوا و بەرنامە و حوکمی ئیسلامیە فرمێشکی تیمساحی بۆ دەڕێژن و لەژێر ئەو پەردەیەدا پیلان لە دژی ئیسلام و مسڵمانان دەژێڕن. یازدەیەم بەسەرهاتی ئەو سێ هاوڵە بەڕێزەش کە خۆیان دواخست کەعبی بن مالیک و مەڕاڕەی بن ڕەبیع و هیلالی بن ئومەیە هەریەک لە بوخاری و هێناویانە و خوای پەروەردیگاریش لە ئاەتی 118 و 119 سوڕەتی ئەتەوبەدا ئاماژەی پێکردووە. جا کەعب بەسەرهاتەکە دەجێڕێتەوە و پوختەکەی ئەوەیە کە دەڵێت ئێمە بەبێ هیچ عوزرێک نەچوین بۆ ئەو جەنگە، لاوازی ڕووی تێکردین و شەیتان و نەفس بەسەرمان ئازاڵ بوون. کاتێکیش کە پێغەمبەر صلی الله عليه وسلم هاتەوە بۆ مەدینە هەموو ئەوانەی کە دەغەڵ و دووڕوو بوون دەچوون بۆ لای پێغەمبەر و عوزیان بۆ دەهێناوە. پێغەمبەریش لەبەر ئەوەی کە لە لووتکەی هەر ئەبەرزی شەرم و شکۆ و ئەدەب و ڕێزدا بووە لە ڕووی نەدەدان و دەیفەرموو باشە بڕۆن لەگەڵ ئەوەشدا کە دەیزانی ئەو دەغەڵ و منافقانە درۆ دەکەن. کەعب دەڵێ بەڵام من و مەڕاڕە و هیلال وامان نەدەکرد، بۆیە من چوومە خزمەت پێغەمبەر و سەلامم لێ کرد. ئەو بە تووڕەبوونەوە زەردەخانەیەکی کرد و فەرمووی وەرە. منیش چوومە نزیکی دانیشتم، پێی گوتم بۆ دواکەوتی. منیش گوتم سوێند بەخوا ئەگەر لا یەکێکی دیکە جگە لە تۆ بوومایە و ویستبام بەهێنانەوەی عوزر خۆم دەرباز دەکرد، بەڵام بەخوا ئێمە هیچ بەڵگە و بیانومان نەبوو، تەنیا نەفس و شەیتان بەسەرماندا زاڵ بوو کە لەو زەنگە دواکەوتین. ئێستاش چ بڕیار دەدەی ئێمە ملمان کەچە؟ ئەویش فەرمووی مادام ڕێک و ڕاستان گوت بڕۆن تا بزانم خوا چ حکمێکتان بۆ دەدات. و پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمانی بە هاوڵانی کرد بوو کە بە هیچ شێوەیە قسە لەگەڵ ئەو سێ کەسەماندا نەکەن، ئێمەش کەوتبووینە حاڵەتێکی نەفسی و تەعزیبێکی زۆر ناخۆشەوە. هیچ کەسێک قسەی لەگەڵ نەدەکردین، تەنانەت کە دەچوومە مزگەوت و سەلام لە پێغەمبەر دەکرد ئەوەندە بەبێ دەنجی وەڵامی دەدامەوە نەمدەزانی داخۆ وەڵامی داومەوە یاننا. هەڵبەتە من لە هەردوو برادەرەکەم کەم تەمەنتر بووم و بەهێزتر بووم، ئەوان لە ماڵی نەدەهاتنە دەرێ و هەردەگریان. کەعب دەڵێ ڕۆژێک سەلامم لە ئەبوو قەتادە کرد کە ئامۆزان بوو، بەڵام وەڵامی نەدامەوە. منیش پێم کوت سوێندت دەدەم بەو پەروەردیگارەی کە دەیپەرستی، ئایا تۆ پێت وایە من خوا و پێغەمبەری خوام خۆش دەوێ؟ ئەویش وەڵامی نەدامەوە. سێ جار ئەوەم لێ دووبارە کردەوە. دوایی زۆر بە ئاسایی گوتی خوا و پێغەمبەرەکەی دەزانن کە ئەوم بیست زۆر دڵم بە خۆم سوتاو بەزەیم بە خۆم داهاتەوە، بۆیە تێرگریا. ماوەیەکی دیکەی پێچوو پادشای غەسان نامەیەکی بۆ ناردم تێیدا نووسی بوو بیستومە هاوڵەکەت لێ تووڕە بووە، تۆ ئەو پیاوەنی کە بەو شێوەیە لە عەزاب و ناڕەحەتی دابی، وەرە بۆ لای ئێمە ڕێز لێ دەگرین. منیش دوای خوێندنەوەی نامەکە بێدەنگ بووم و نامەکەم لە تەندورێ هاویشت و سووتاندم. گوتم ئەوەش تاقیکردنەوەیەکی دیکەیە. ڕۆژ لە دوای ڕۆژ زیاتر خەفەتم دەخوارد و ناڕەحەتتر دەبووم. ئەو ناڕەحەتی و تاقیکردنەوەیە 50 ڕۆژی خەیان. دوای چل ڕۆژ پێغەمبەر صلی الله عليه وسلم ناردی بۆ لام کە ژنەکەم بنێرمەوە ماڵی بابی. منیش گوتم ئایا تەلاقی بدەم؟ گوتی نەخێر جارێ ئاوا بیهێڵەوە. بەو شێوەیە دوو هاوڵەکەشمی ئاگادار کرد بۆەوە. منیش خێزانەکەم ناردەوە ماڵی بابی و ئەو ماوەیەم بە خەم و خەفەتەوە بەڕێ کرد و زۆر پەشیمان بووین لە هەڵوێستەکەمان تا خوای بەخشندا دوای ئەو 50 ڕۆژە ئەم دوو ئاەتەی ناردنە خوارێ کە دەفەرمێ أعوذ بالله من الشيطان الرجيم لقد تاب الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم
وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. واتا وخوا خۆش بوو لە پێغەمبەر و کۆچکەران و پشتیوانان کە لە کاتی سەغڵەتیدا لەگەڵ پێغەمبەر بوون. دوای ئەوەی خەریک بوو دڵی هێندێکیان لابدات، دوایی خوالیان خۆش بوو. بێگومان خوا تۆبە وەرگر و میهرەبانە بۆیان، وەلەو سیانەی کە حکمەکەیان دواخرا بوو هەتا وایان لێهات زەوی لیان وەتەنگ هات بەو فراوانیەوە و نەفسی خۆشیان لێ وەتەنگ هات و زانیان کە هیچ پەناغەیەک نییە بێجگە لە خوا. ئینجا خوا لێیان خۆش بوو، بێگومان تەنیا خوا تۆبە وەرگر و بەخشندەیە. دوایی دەفەرمێ: يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. واتە ئەی ئەوانە ئیمانتان هێناوە پارێز لە خوا بکەن و لەگەڵ ڕاستاندا بن، چونکە ئەوانە بەهۆی ڕاستیانەوە سەرکەوتوو بوون و ناویشیان لە قورئاندا تۆمارکرا و خوای پەروەردیگار ئاماژەیان پێدەکات وعلى الثلاثة الذين خلفوا. کەواتە دیارە بای ئەوەندە ئیمان و تەقوایان هەبووە کە شایستەی ئەوە بن خوا ئاماژەیان پێ بکات و تۆبە لێ قبوڵکردنیشیان بخاتە نێو قورئانەوە و ئەو 50 شەو سزایەش بۆیان بۆتە مایەی ڕەشبوونەوەی گوناهەکانیان. اینجا کەعب دەڵێ ئەو ڕۆژەی کە ئەو ئایەتە هاتە خوار یەکێک هاواری کرد و گوتی: ئەی کەعب موژدەت لێبێ، منیش ئەو ڕۆژە بەرگێکی باشم هەبوو بۆم بردو لە زیاتی موژدە پێدانەکەی دامێ. اینجا زۆر بە خێرایی چوومە مزگەوت بۆ خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم کە بینیم ڕووی مبارەکی وەکو مانجی چواردە دەدرەوشایەوە و فەرمووی: ئەی کەعب موژدەت لێبێ، ئەمڕۆ خۆشترین ڕۆژە لە هەموو ژیانتدا، خوا لێت خۆش بوو. اینجا ئاەتەکانی بەسرمدا خوێندەوە، منیش بە ئەندازەیەک دڵخۆش بووم کە هەرگیز ئاوا دڵخۆش نەبوو بووم. اینجا گوتم: ئەی پێغەمبەری خوا، من لەسەر خۆمم فەرز کردووە کە ئەگەر بێت و خوا عەزە وەجەل لێم خۆش بێ هەموو ماڵەکەم ببەخشم. ئەویش فەرمووی: هەندێکی بهێڵەوە باشترە. گوتم: بیدەم بەچێ؟ فەرمووی: بە زۆری بیدە بە خزمەکە. دووبارە سڵاو خۆشەویستان. لە ئەڵقەی ئیمڕۆماندا باسی هاتنی وەفدی ثەقیف بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمان بوونی خەڵکی تائیف. لە مانجی ڕەمەزانی ساڵی نۆی کۆچیدا پێغەمبەر صلی الله عليه وسلم گەیشتەوە مەدینە و هەر لەو مانگەشدا وەفدێکی ثەقیف هاتنە لای و مسلمان بوون. مسلمان بوونەکەشیان بەم شێوەیە بوو. دوای ئەوەی پێغەمبەر لە مانجی دیلقەعدەی ساڵی هەشتەمی کۆچیدا لە غەزای تائیف گەڕایەوە، پێشەوەی بگاتە مەدینە، عروة بن مسعود الثقفي کە گەورەی ثەقیف بوو هاتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم مسلمان بوو. دوایی گەڕایەوە بۆ لای قەومەکەی و داوای مسلمان بوونی لێکردن، بەڵام ئەوان ئەو داوایان ڕەت کردەوە و هەر بەو هۆیەشەوە عروەیان کوشت. ماوەیەک ئاوامانەوە، دوایی بۆیان دەرکەوت کە وردە وردە ئیسلام گەشە دەکات و ناتوانن بەرامبەری ڕابوەستن و دژایەتی ئیسلام بکەن. اینجا بیریان لەوە کردەوە بچنە لای پێغەمبەر و مسلمان ببن. بۆ ئەو مەبەستە ویستیان عابد یالیل بنێرین، ئەویش لەوە ترسا کە وەکو عروە بیکوژن، بۆیە داوای کرد بە تەنیا نەڕوا و چەند کەسێکی دیکەی لەگەڵ بنێرن. بۆیە 5 کەسیان لەگەڵ نارد کە عوثمانی بن ئەبیلعاس الثەقەفی یەکێک بوو لەوان. هەر 6یان چوونە لای پێغەمبەر، ئەویش ئیسلامی بۆ ڕوون کردەوە و داوای مسلمان بوونی لێکردن. دوایی ئەوان داوایان کرد کە پێغەمبەر صلی الله عليه وسلم ڕێکەوتنێکیان لەگەڵ مۆر بکات و ڕێگەیان بدات کە زینا بکەن و خواردنەوەی شەراب و خواردنەوەی ڕیباشیان لێ قەدەغە نەکات و ئەلات کە بتیان بوو دەیان پەرست هەر بمێنێ و لا نوێژکردنیش عەفیان بکە و بتەکانیش بەدەستی خۆیان نەشچێنن. بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم بێجگە لە داواکاری کۆتایی هیچ کام لەوانەی قبوڵ نەکرد. ئەوانیش ڕاوێژی خۆیان کرد و سەرنجام هاتن مسلمان بوون و عوثمان بن ئەبیلعاس الثەقەفی لەسەرکردنە برا گەورە، چونکە ئەو زۆر بە پەرۆژ بوو بۆ تێگەیشتن لە دین و لە هەمووشیان تەمەنی کەمتر بوو.
کە وەفدەکە گەڕایەوە تائیف بابەتەکەیان بە قەومەکەیان ڕاگەیان لە سەرەتاوە ئەوان بەوە ڕازی نەبوون و بە نیازی شەڕ بوون بەڵام دوای 2 تا 3 ڕۆژ خوا ترسی خستە نێو دڵیانەوە وەفدەکەیان ناردەوە لای پێغەمبەر و مسلمان بوونی خۆیان ڕاگەیاند حەجکردنی ئەبوبەکر بە مسلمانان ئیبن هیشام دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم لە مانگی دیلحیجەی ساڵی نوێمدا ئەبوبەکر لە زیادی خۆی دەکاتە ئەمیری حەج و ژمارەیەکی زۆر لە مسلمانان لە مەدینە و شوێنەکانی دیکەوە لە خزمەتیدا دەڕۆن بەرەو مەککە و قوربانی لەگەڵ خۆیاندا دەبن ئەبوبەکر خوالی ڕازی بێ لە زیاتی پێغەمبەر صلی الله عليه وسلم پێنجەمین پایەی ئیسلام حەج بە مسلمانان ئەنجام دەدا کە زۆر لە زانایان دەڵێن حەج هەر لە ساڵی نوێمیشدا پێویست کراوە چونکە ساڵەکانی پێشتر مەککە و ئەو شوێنانەی کە واجبی حەجیان لێ ئەنجام دەدرا لەژێر ڕکێف و دەسەڵاتی کافرەکاندا بوون خوای کاربەزێش ئەرچێک ناخاتە سەرشانی مسلمانان کە توانایی بەجێهێنان و ئەنجامدانی ئەو ئەرکەیان نەبێ بەڵام دوای ئەوەی کە ئەبوبەکر دەکەوێتە ڕێ پێغەمبەر صلی الله عليه وسلم سەرەتای سوڕەتی ئەتەوبەی بۆ دادەبەزێ کەوا پێدەچێت لە ئایەتی 1 تا 24 بێ چونکە پەیوەندی بەم باسەوە هەیە بۆیە پێغەمبەر صلی الله عليه وسلم علی بن ئەبی طالیبی ئاموزایی خوا لێ ڕازی بێ ڕادەسپێرێ کە لە زیاتی پێغەمبەر ئەو پەیامە بگەێنێ بە مسلمانان کە ئاەتەکان بەم شێوەیە دەست پێ دەکەن براءة من الله ورسوله إلى الذين عاهدتم من المشركين فسيحوا في الأرض 4 أشهر واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله وبشر الذين كفروا بعذاب أليم واتا ئەمە ڕاگەیاندنی حاشا لێکردن و پەیوەندی پچڕاندنی خوا و پێغەمبەری خوایە لەگەڵ هەموو ئەوانەی کە پەیمانتان لەگەڵ بەستون لە هاوبەش بۆ خوادانەران 4 مانگ مۆڵەتە کە بە زەویدا بڕۆن و بزانن کە ئێوە خواتان پێ دەستەوسان ناکرێ وەخوا کافران سەرشۆڕ دەکات دوایی خوای پەروەردیگار دەفەرمێ إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين واتا بێزگە لەو هاوبەش بۆ خوا دانەرانەی کە پەیمانتان لەگەڵ بەستون و شتێکیشتان لێ دەرنەکەوتووە پێچەوانەی ئەو پەیمانە بێ کە لە نێوانتاندا هەیە و هاوکاری هیچ دوژمنێکیشتان نەکردووە لە دژی ئێوە ئەوانە پەیمانەکەیان لەگەڵ بەرنەسەر تا ئەو کاتەی کە پەیمانتان لەگەڵدا بەستون چونکە خوا پارێزکارانی خۆش دەوێت هەروها لە ئاەتێکی دیکەدا و هەر لە هەمان بازدا دەفەرمێ إلا الذين عاهدتم عند المسجد الحرام واتە جگە لەوانەی کە لە لای مزگەوتی حەرام پەیمانتان لەگەڵدا بەستون کەواتە مانەی ڕۆشن و بەهێز بۆ تەفسیری ئەو ئاەتانە ئەوەیە کە لێرەدا خوای زانە دەیەوێ هەموو کافرەکان ئاگادار بکاتەوە کە جگە لەوانەی پابەند بوون بە پەیمانەکانیانەوە ئەوانی دی هەمویان پەیمانەکانیان بە هەڵوەشاوە لە قەڵەم دەدرێ بەڵام 4 مانگ مۆڵەتیان بۆ دادەندرێ لەو کاتەوە کە هەواڵەکەیان پێدەگات تا 4 مانگ مسلمان دەبن یان بە کافری دەمێننەوە یاخود کۆز دەکەن دوای ئەو 4 مانگە دەکەونە حاڵەتی جەنگەوە ئەو کاتە یان دەبێ مسلمان بن یان سەرانە بدەن یان سەر و ماڵیان بۆ مسلمانان حەڵال دەبێت دیارە لە سۆنگەی ئەوەوە ناکە کافرن بەڵکو لە سۆنگەی پەیمان شتێنی و دژایەتی کردنیانەوە بۆ ئیسلام و مسلمانان هەروەها خوای بێهاوتا هەر لەو بارەوە دەفەرمێ
يا أيها الذين آمنوا إنما المشركون نجس فلا يقربوا المسجد الحرام بعد عامهم هذا. وتا أي أواني إيمانتان هناوە هاوبەش بۆ خوا دانەرەکان پیسن وەک دڵ و هەنا و ڕۆحیان، بۆیە لە دوای ئەم ساڵەوە نابێت توخنی مزگەوتی حەرام بکەون، چونکە هیچ پەیوەندیان بە ماڵی خواوە نییە. ماڵی خوا هی ئەو کەسەیە کە خوا دەپەرستێ و ماڵی خوا پاکە و هی پاکانە. دوای ئەوەی کە ئەو ئاەتانە هاتنە خوار، پێغەمبەر صلی الله عليه وسلم بانجی علی بن ئەبی طالب دەکا خوا لێی ڕازی بێ و پێی دەفەرمێ ئەو ئاەتانە لەبەر بکە و لە جیاتی من بچۆ لەسەر موسڵمانان بیان خوێنەوە. یەکێک لە موسڵمانان پێشنیار دەکات و دەڵێ ئەی پێغەمبەری خوا بۆ ئەبوو بەکریان بنێرە. ئەویش دەفەرمێ نا، دەبێ یەکێک لە بنەماڵە و خزمانی خۆم بە ناوی منەوە ڕای بگێنێ. دیارە ئەوە لەبەر ئیعتیباری عورف و باوی کۆمەلگا بووە، چونکە تیرە و هۆزەکانی عەرەب ئەو شتانەیان لێک داوەتەوە و عەلیش ئامۆزای پێغەمبەر بووە. بۆیە لێرەدا ئاماژە بەوە دەکەم چونکە هەندێک لە شیعە بێویژدانن بەرامبەر بە ئەبوبەکر خوا لێی ڕازی بێ. درۆ و دەلەسەی زۆریان خستۆتە نێو ئەو باسەوە و دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم دوای ئەوەی ئەبوبەکری ناردووە عەلی بە دوای ئەودا ناردووە و ئەوی کردۆتە ئەمیر و ئەبوبەکری لە ئەمێرێتی خستووە کە بەڕاستی ئەوە بێ بنچینەیە و هەڵبەستراوە. ئیبن هیشام لەو بارەوە دەڵێ کاتێک عەلی دەگاتە لای ئەبوبەکر خوا لە هەمویان ڕازی بێ، ئەبوبەکر دەپرسێ ئەمیری یاخود سەربازی؟ عەلیش دەڵێ بەل مەئموڕن، بەڵکو سەربازم، واتە لە بەردەستی تۆم. بەڵام پێغەمبەر صلی الله عليه وسلم هەندێک ئاەتی بۆ هاتوونە خوار منی ڕاست پاردووە کە بیان خوێنمەوە. اینجا عەلی خوا لێی ڕازی بێ لە عەرەفات و لەو شوێنە گشتیانەی کە خەڵکیان لێکۆ دەبێتەوە ئاەتەکان ڕادەگەێنێ و دەڵێ ئەی خەڵچینە ئاگادار بن ئەوەی کافر بێ ناچێتە بەهەشت. لەم ساڵیش بەدواوە هیچ کەسێکی هاوبەشدانەر نابێ حەز بکات لەگەڵ موسڵمانان و لەمە دوا نابێ کەس بەڕووتی بە دەوری کەعبەدا تەواف بکە، چونکە هەندێک لە تیرە و هۆزەکانی عەرەب پیا و ئافرەتیشان بەڕووتی بە دەوری کەعبەدا تەوافیان کردووە و پێیان وا بۆ و گوتویانە ئەو بەرگەی کە گوناهمان پێوە کردووە شایستەی ئەوە نیە لە بەرماندا بێ و بە دەوری ماڵی خوادا بگەڕێ. بەو شێوەیە پیا و ئافرەتیان بەڕووتی تەوافیان کردووە. هەر بۆیەش پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو ساڵا بۆ خۆی نەچووە و ئەبوبەکری لە زیادی خۆی ناردووە، چونکە شتێکی گونجاو نییە پێغەمبەر لەوێ بێ و ئافرەتی ڕوت و پیاوی ڕوتیش بە دەوری کەعبەدا تەواف بکەن. و پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو ساڵا ئەبوبەکری ناردووە حەج بە خەڵکەکە بکات، عەلیشی ناردووە کە ئەو پەیامیان پێ ڕابگەێنێ و بۆ ئەوەی ساڵی ئایندە کە پێغەمبەر صلی الله عليه وسلم چوو بۆ حەج حەزێکی تێر و تەواو بێ و هیچ شتێکی ناشایستەی تێدا نەبێت. مردنی عەبدوڵڵای بن ئوبەی بن سەلول. عەبدوڵڵای بن ئوبەی بن سەلول لە مانجی دیلحجەی ساڵی نوێمی کۆچیدا مرد. وەک پێشتریش ئاماژەمان پێکرد عەبدوڵڵا کە سەرۆکی منافقەکان بوو، کوڕێکی بوو بە ناوی عەبدوڵڵا و کوڕێکی زۆر ساڵح و چاک بوو. جا دوای مردنی بابی دێتە خزمەت پێغەمبەر و صلی الله عليه وسلم دەڵێ ئەی پێغەمبەری خوا بابم مردووە، ئەگەر بێی نوێژی لەسەر بکەی؟ ئەویش دەفەرمێ باشە دێم. هەروە داواشی لێ دەکات و دەڵێ ئەی پێغەمبەری خوا بابم زۆر لەگەڵم چاک بووە، ئەگەر کراسەکەی خۆشتی بدەیتێ بۆ ئەوەی پێی کفن بکەین بەڵکو لە عەزاب و سزا چەپاڵە بدرێ. دەفەرمێ باشە. کراسەکەشی دەداتێ و ئینجا لەگەڵیشی دەچێت تا سەر گۆڕستان، لەوێش بەرامبەر جەنازەکە ڕادەوەستێ بۆ ئەوەی نوێژی لەسەر بکات. عومەریش خوا لێی ڕازی بێ دەچێتە پێشی و دەڵێ ئەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نوێژ لەسەر ئەوە دەکەی؟ هەر ئەوە بوو فلان ڕۆژەوای گوت و فلانە ڕۆژە ئاوای کرد و زۆر لە هەڵوێستە خراپەکانی باز دەکات. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم زەردەخەنەیەکی دێتێ و دەڵێ خۆت لادا عومەر، من سەرپشک کراوم لە نوێژ لەسەرکردنی و لەسەر نەکردنی. دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم نوێژی لەسەر دەکات و دەچێ بۆ سەر قەبرەکەشی. دوای ئەوەی زۆری نەخایەند ئەم ئاەتە هاتە خوارێ ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله
وماتوا وهم فاسقون. واتە لەمە دوا نوێژ لەسەر هیچ کام لەوانەی کە دەزانی منافقن مەکە و لەسەر گۆڕەکانیشیان مەوەستە، چونکە ئەوان بڕوایان بەخوا و پێغەمبەرەکەی نەبووە و بەلاری مردوون، واتە لە مەڕاسیمی بە خاک سپاردنیشدا ئامادە مەبە. دیارە ئەم هەڵوێستەش یەکێکی دیکەیە لەو هەڵوێستانەی کە عومەر خوا لێ ڕازی بێ پێشنیاری کردووە و خوای زانە و شارەزاش وەحی نەهردوتە خوارێ و موافقی پێشنیاری ئەو بووە. شایانی باسیشە دوای ئەوە پێغەمبەر صلی الله عليه وسلم تا وەفاتی کرد نوێژی لەسەر هیچ منافقێک نەکردو و نەچۆتە سەر گۆڕەکانیشیان لە کاتی نوێژدانیاندا. سەرپشکردنی هاوسەرە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم. کاتێک خێزانەکانی پێغەمبەر دەبینن ژیانی هێندێک لە موسڵمانان کەمێک خۆش بووە و دەستکەوت و غەنیمەتیان وەرگرتووە و بەڵام ژیانی ئەوان هەروەکو خۆیەتی، چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم ژیانی ماڵ و منداڵی زۆر سادە بووە. عایشە ڕەزای خوای لێبێ دەڵێ ئێمە چاوەڕوانمان دەکرد لە 2 مانگاندا 3 جار مانگمان دەبیدی کە نوێ دەبە و ئاگر لە ماڵەکانی پێغەمبەردا نەدەکرایەوە. عوڕوا دەڵێ پێم گوت ئەدی بە چ دەژیان؟ گوتی بە 2 شتە ڕەشەکان، خورما و ئاو. بۆیە هەمویان داوا لە پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەن کە ژیان و گوزەرانیان خۆشتر بکا و نەفەقە و خەرجیان بۆ زیاد بکات و بۆ ئەو مەبەستە لێی کۆ دەبنەوە. ئەویش ئەو هەڵوێستەیانی زۆر لەسەر دڵ قوڕس دەبێ و ماوەی مانگێک یان 29 ڕۆژ لێیان زیادە بێتەوە و لێیان نیگەران دەبێ. وەخواش عەزە وەجەل بەو بۆنەیەوە چەند ئاەتێک دەنێرێتە خوارد کە لە سەرەتایانەوە دەفەرموێ يا أيها النبي قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالين أمتعكن وأسرحكن سراحا جميلا وإن كنتن تردن الله ورسوله والدار الآخرة فإن الله أعد للمحسنات منكن أجرا عظيما. واتا ئەی پێغەمبەر صلی الله عليه وسلم بە هاوسەرەکانت بڵێ ئەگەر ژیانی دنیا و جوانی دنیاتان دەوێ وەرن هەر یەکەتان دیاریەکتان بدەمێ و بە شێوەیەکی جوان بەڕێتان بکەم، و ئەگەر خوا و پێغەمبەری خوا و ژیانی دوواڕۆژیشتان دەوێ ئەوە بێگومان خوا بۆ چاکەکاران لە ئێوە پاداشتێکی گەورەی ئامادە کردووە. دیارە ئەم ئاەتانە لە ساڵی نوێمی کۆچیدا هاتنە خوارێ، کەواتە ئەو بەسەرهاتەش لەو ساڵەدا بووە. جاکاتێک ئەم ئاەتانە هاتنە خوار پێغەمبەر صلی الله عليه وسلم پێش هەمویان عایشە بانگ دەکا و پێی دەڵێ خوا عەزە وەجەل ئاوا فەرمانی پێکردوم، جا تۆش پەلەمەکە تا باب و دایکت ئاگادار دەکەیەوە و ڕاوێژیان پێ دەکەی. عایشە دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم دەشیزانی کە باب و دایکم قەت پێم ناڵێن لە پێغەمبەر صلی الله عليه وسلم جیا بمەوە. دوایی بە پێغەمبەرم گوت لە چیدا پرس بە باب و دایکم بکەم؟ پێویست ناکات، من خوا و پێغەمبەری خوا و ڕۆژی دوایم دەوێت. عایشە دەڵێ دوایی هەموو خێزانەکانی دیکەی پێغەمبەر هەڵوێستیان وەکو هەڵوێستی من بوو. ئاشکرایە کە پێغەمبەر صلی الله عليه وسلم عایشەی لە هەموو خێزانەکانی دیکەی زیاتر خۆشویستووە، چونکە لە هەموو هاوسەرە بەڕێزەکانی دیکە زیاتر بە کەڵکی ئیسلام هاتووە و زۆر فامیدە و تێگەیشت و ئەهلی تەقوا بووە، چونکە دەبینین ئەو فەرمایشتانەی کە لەو جێڕدراونەوە لە هیچ کام لە خێزانەکانی دیکەی پێغەمبەر نەجێڕدراونەتەوە. بۆیەش دەڵێم لە هەمویان بە تەقواتر بووە، با بەڵگەی ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم خێزانەکانی چەند جارێک گلەیان لێ کردووە و گوتیانە تۆ زیاتر ڕوو دەدەی عایشە. هەڵبەتە مەبەستیان ئەو ڕووپێدانە بووە کە پێچەوانەی دادگەری نییە، چونکە پێغەمبەر صلی الله عليه وسلم لە لووتکەی دادگەریدا بووە.
ئەویش فەرموویەتی گلەی چیم لێ دەکەن بێجگە لە پێخەفی عایشە لە پێخەفی هیچ کامێکتاندا جوبریل نەهاتووە بۆ لام و وەحی بۆ نەهێناوە کەواتە وا دیارە ئەو لە هەمویان لەخوا نزیکتر و ساڵحتر بووە هەروەها پێوەری پێغەمبەری صلی الله عليه وسلم بۆ خۆشویستن پارێزکاری تەقوا بووە جاشیان لە هەمویان پارێزکارتر بوو بێ ئەوی لە هەمویان زیاتر خۆشویستووە و مسلیم هێناویەتی کە عایشە خوا لێ ڕازی بێ پاش ئەوەی ڕای خۆی دەخاتە ڕوو دەڵێ ئەی پێغەمبەری خوا ئەو هەڵوێستەی من بە خێزانەکانی دیکەت مەڵێ پێغەمبەری صلی الله عليه وسلم دەفەرمێ ئەی عایشە خوا منی بە ڕەحمەت ناردووە هەر کامێکیان لێم بپرسێ هەڵوێستی عایشە چۆن بووە پێی دەڵێم بۆ ئەوەی ئەویش چاو لە تۆ بکە سەرنجام هەموو خێزانەکانی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەو ژیانە سادەیی کە لەگەڵ ئەودا دەیگوزارێنن ئەوە هەڵدەبژێرن و پەشێمانیش دەبنەوە لەو هەڵوێستەی خۆیان کە پێغەمبەری پێنیگەران بوو هاتنی وەفدەکان لە ساڵی نوێمدا کە بە عام الوفود ناسراوە دوای فەتحی مەککە و گەڕانەوەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە تەبوک و موسڵمانبوونی هۆزی ثەقیف و دیاریکرانی 4 مانگ بۆ هۆزە عەرەبە هاوبەش پەیداکەرەکان کە هەڵوێستی خۆیان دیاری بکەن پێش ئەوەی دەوڵەتی ئیسلامی هەڵوێستێکی تایبەت وەرگری لە بەرامبەریان دوای ئەوانە و لە ساڵی نوێمی کۆچیدا ژمارەیەکی زۆر لە نوێنەر و وەفدی تیرە و هۆزەکان هاتنە لای پێغەمبەر و موسڵمانیەتی خۆیان ڕاگەیان هەر بۆیە ساڵی نوێم بە ساڵی وەفدەکان عام الوفود ناونراوە جا هەرچەندە ژمارەی ئەو وەفدانە زۆرن بەڵام لێرەدا تەنیا ئاماژە بە هەندێکیان دەکەین یەک وەفدی بەنی تەمیم ڕیشسیپیان عەتارد بن حاجب بوو و چەند ناودارێکی دیکەشی لەگەڵدا بوون و هاتن بۆ خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم و سەرەتای سوورەتی الحجوراتیش بە بۆنەی ئەوانەوە هاتوتە خوار وەک ئیبن هیشام هێناویەتی دەڵێ کە هاتنە لای پێغەمبەر صلی الله عليه وسلم لە دەرێ ڕابانجیان کرد و گوتیان ئەی محەممەد وەرە دەرێ ئیشمان پێتە پێغەمبەر صلی الله عليه وسلم کەمێک پێی ناخۆش بوو کە بەو شێوەیە بان کرا بۆ یاخوای پەروەردیگار فەرموویەتی إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم واتا ئەوانەی لە پشت ژوورەکانەوە ژووری خێزانەکانی بانگت دەکەن زۆربەیان نەفامن ئەگەر ئارامیان گرتبا تا دەچووی بۆ لایەن باشتر بوو وەخواش لێبوردە و بەبەزەیە دیارە دواتر ئیسلامیان وەرگرت و موسڵمان بوون دوو وەفدی بەنی عامر کە عامر بن طەفیل و ئاربەدی بن قەیس لەگەڵدا بوو و عامر بن الطەفیل ئەو کەسەیە کە لە بئر المەعونە خیانەتی لە هاوڵانی پێغەمبەر صلی الله عليه وسلم کرد و شەهیدی کردن ئەو دوو کەسە چەند کەسێکی دیکەشیان لەگەڵدا بوو هاتنە لای پێغەمبەر پێش ئەوەی بگەنە لای ڕاوێژیان کردبوو کە هەوڵی کوشتنی پێغەمبەر بدەن بەڵام سەرکەوتوو نەبوون و پێغەمبەریش صلی الله عليه وسلم کە زانی نیازیان خراپە دوعای لێکردن ئیدی ئاربەد بە هەورە تریشقە مرد و عامریش بە تاعون لە نێو چوو سێ وەفدی هۆزی بەنی سەعد بن بەکر کە ضەمامی بن ثەعلەبە بە نوێنەری خۆیان دەنێرن بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم و چەند پرسیارێک لە پێغەمبەر دەکات و دەربارەی خواپەرستی و نوێژ و زەکات و ڕۆژ و حەج و دوای ئیمان دێنێ و بڕیار دەدات هەمویان جێبەجێ بکات دوایی کە ضەمام دەگەڕێتەوە نێو هۆزەکەی هەر یەکەم قسەی دەڵێ خراپترین شت لات و عوزان و هۆزەکەشی زۆر بەسەر سوورمانەوە دەڵێن ئەی ضەمام ئەوە چۆن وا دەڵێ لە بەڵەچی بترسە لە شێتی بترسە ئەویش پێیان دەڵێ ئەو دووە ناتوانن هیچ زەرر و قازانجێک بە کەس بگەێنن خوا پێغەمبەرێکی ناردۆ و کتێبێکی پێدا ناردووە ڕزگارتان دەکات لە نەهامەتیەکان من ئیمانم هێناوە و ئێوەش ئیمان بێنن ئەو ڕۆژە بۆ ئێوارەی کەس نەمان لە ژن و پیاویان موسڵمان نەبوو بێ و هەمویان ئیمانیان هێنا ئیبن عەباس دەڵێ نەمان بیستووە وەفدی هیچ قەومێک باشتر بوو بێ لە ضەمام چوار وەفدی عەبدولقەیس کە ئەلجارود و دەستەیەک بە نوێنەری خۆیان دەنێرن بۆ لای پێغەمبەر کە دیارە نەسڵانی بووە و لەوێ موسڵمان دەبێ و کاریگەریشی دەبێ لەسەر قەومەکەی هەم بۆ موسڵمان بوونیان و هەم بۆ دامەزراویان لە کاتی هەڵگەڕانەوە ئەڕیددەدا و پاش مردنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێنج وەفدی بەنی حەنیفە کە لە یەمامەوە هاتون و موسەیلەمەت الکەذابیشیان لەگەڵدا بووە کە ناوی موسەیلەمەی بن ثەمامە بووە و
بەڵام ئەوانە مسلمان نەبوون و موسەیلەمەش داوای پێغەمبەرایەتی دەکرد، هەر بۆیە بە کەذاب ناوزەند کراوە و لە سەردەمی ئەبوبەکردا لە شەڕی یەمامە لە ساڵی 12 کۆچیدا کوشرا. 6 وەفدی طەی کە سەرۆکۆزەکەیان ناوی زەید الخەیل بوو، بە نوێنەری هۆزەکەی هاتە لای پێغەمبەر مسلمان بوو و هەر لەو سەر و حەدەشدا عودەی بن الحاتم الطائی هاتووە و مسلمان بووە. 7 فەڕوەت بن مەسیک المەڕادی کە لە پادشاکانی کندە و جیابەوە هاتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم مسلمان بوو. 8 وەفدی بەنی زەبید کە نوێنەرەکەیان عەمری بن معد یەکڕەب کە لە سەرەتاوە مسلمان بووە، بەڵام کە پێغەمبەر صلی الله عليه وسلم وەفاتی کرد لە دین هەڵگەڕایەوە. 6 وەفدی کندە کە نوێنەرەکەشیان ئەلئەشعەب بن قەیس بوو هاتە لای پێغەمبەر صلی الله عليه وسلم و مسلمان بوو. 10 وەفدی ئەزد نوێنەریان کە سەردی بن عەبدوڵڵا بوو هاتە لای پێغەمبەر و مسلمان بوو. پێغەمبەریش صلی الله عليه وسلم کردیە برای گەورەی ئەوانەی لە قەومەکەی مسلمان بوون. 11 وەفدی کۆمەڵێک لە پادشا و پادشازادەکانی حەمیر کە بە نوێنەرەکانیاندا نامەیان بۆ پێغەمبەر نووسی و مسلمان بوون و پێغەمبەریش نامەیەکی بۆ نووسینەوە و سوپاسی خودای کرد لەسەر مسلمان بوونیان. 12 وەفدی فڕوەت بن عەمر الجذامی کە کاربەدەستی ڕۆمەکان بووە بەسەر خێڵە عەرەبەکانەوە، یەکێکی بۆ لای پێغەمبەر صلی الله عليه وسلم ناردووە و ئیسلامەتی خۆی پێڕاگەیاندە و ئێسترێکی سویشی بە دیاری بۆ پێغەمبەر ناردووە. 13 وەفدی هەمدان کە بە سەرۆکایەتی مالیک بن نەمەت چوونە مەدینە و مسلمان بوون و پێغەمبەریش مالیکی کردە گەورەی ئەوانە کە مسلمان بوون، دواتر خەڵکی هەمدان تێکڕە مسلمان بوو. شایانی باسیشە کە زۆربەی هەرە زۆری ئەو وەفدانەی هاتنە لای پێغەمبەر مسلمان بوون، تەنیا وەفدی موسەیلەمەت الکەذاب مسلمان نەبوون. ئەمەش ئەوە دەگەیەنێ کە ئەو وەفدانە هیچ فشار و زۆرێکیان لەسەر نەبووە لە وەرگرتنی دینداری و ئەوانە مسلمان بوون، بە ڕەزامەندی و ویستی خۆیان مسلمان بوون و ئەوی نەشی ویست بێ مسلمان ببێ ئازادانە گەڕاوەتەوە شوێنی خۆی. دەرکەوتنی موسەیلەمەت الکەذاب لە یەمامە و ئەلئەسوەد العنسی لە سەنعا. لە کۆتایی ساڵی دێمی کۆچیدا دوو کەس پەیدا دەبن کە لە نێو خەڵکی لافی پێغەمبەرایەتی لێدەدەن و بانگەشەی پێغەمبەرایەتی دەکەن. یەکیان لە یەمامە کە موسەیلەمەت الکەذابە کە موسەیلەمەت بن ثەمامە بن کەبیر بن حەبیب بن الحەرثە و لە بەنی حەنیفەیە و پێغەمبەر صلی الله عليه وسلم ناوی ئەلکەذابی بەسەردا بڕیوە. دووەمیشان ئەلئەسوەد العنسیە لە سەنعا لە یەمەن. ئیبن هیشام هێناویەتی دەڵێ موسەیلەمە نامەیەک بۆ پێغەمبەر دەنووسێ کە ئەمە دەقی نامەکەیەتی لە موسەیلەمەی ڕەوانەکراوی خواوە بۆ محەممەدی ڕەوانەکراوی خوا سەلامت لێبێ. ئەمما بەعد ئەوە من لە ئیشی تۆدا بەشدار کراوم نیوەی سەرزەوی بۆ ئێمە و نیوەشی بۆ قوڕەیش، بەڵام قوڕەیش قەومێکە دەست درێژی دەکەن. پێغەمبەریش صلی الله عليه وسلم بەم شێوەیە وەڵامی دەداتەوە بە ناوی خوای بەبەزەی و بەخشندا لە محەممەدی ڕەوانەکراوی خواوە بۆ موسەیلەمەی درۆزن. سەلام لەو کەسە بێ کە بە دوای ڕێنمایی خوا دەکەوێت. ئەمما بەعد زەوی هی خوایە دەیکا بە میراتی هەر کەسێک لە بەندەکانی کە بیاوێ و سەرنجامیش بۆ پارێزکارانە. دیارە ئەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلمیش فەرمووی ئەوە هاتەدی و سەرنجام محەممەدی ڕاستگۆ سەرکەوت و موسەیلەمەی درۆزن و هاوێنەکانی تێشکان و ڕیسوا بوون. ناردنی چەند نوێنەرێک بۆ تێگەیاندنی خەڵکی. دوای ئەوەی وەفد و هۆزی ناوچەکان پەیتا پەیتا هاتنە لای پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینە بۆ مسلمان بوون و شارەزابوون لە ئیسلام و دەوڵەتی ئیسلامی فراوان بوو و پەیام و بانگەوازی ئیسلام پەرێسە. پێغەمبەر صلی الله عليه وسلم چەند کەسێکی شارەزای لە هاوڵانی نارد بۆ چەند ناوچەیەک بۆ تێگەیاندن و پێگەیاندنیان لەوانە. ئەلیف ناردنی خالیدی کوڕی وەلید بۆ لای بەنی ئەلحارث بن کەعب کە لە نەجڕان دادەنیشت کە لە مانجی ڕەبیع الثانی ساڵی دێمی کۆچیدا بوو تاکو بانجیان بکات بۆ ئیسلام پێش ئەوەی جەنجیان لەگەڵدا بکات و دوای ئەوەی بانگێشتی کردن مسلمان بوون و ماوەیە خالید لە نێویاندا مایەوە و ئیسلامی تێگەیاندن. دوایی پێغەمبەری ئاگادار کردەوە بە مسلمان بوونیان.
و دوای گەڕانەوەی خالید پێغەمبەر صلی الله عليه وسلم عەمری بن حەزمی بۆ ناردن بۆ ئەوەی شارەزایان بکات لە ئیسلام بە ناردنی معادی کوڕی جەبەل بۆ یەمەن وەک ئەمیر و قازی تێگەیەنەریان لە دین و کۆکەرەوەی زەکات لەوێ کە هاوڵێکی بەڕێز و زانا و تێگەیشتوو بوو با حەرام و حەڵال و لە کاتی بەڕێکردنیدا پێغەمبەر صلی الله عليه وسلم چەند ئامۆژگاری و ڕێنمونیەکی کرد کە چۆن تەعامل بکات لەگەڵ خەڵکی یەمەن و چۆن بانگەواز بۆ ئیسلام بکات و تێیگەیان کە پێشەچی عەقیدەیان تێبگێنێ پاشان عیبادەت و پلەپلەیی لە مسلمان بوونیاندا ڕەچاو بکات وەک بوخاری جێڕاوێتەوە. جیم ناردنی ئەبول موسى الأشعري بۆ یەمەن پێغەمبەر صلی الله عليه وسلم ئەویشی هەر نارد بۆ لایەکی دیکەی یەمەن و ئامۆژگاری ئەویشی کرد بۆ ئەوەی لەگەڵ موعاددا بتوانن ئەرچی بانگەوازیکردنەکەیان بەباشی ئەنجام بدەن و بەرهەمی هەبێ و پێی گوتن دینداری ئاسان بکەن و زەحمەتی مەخەن و دڵی خەڵک خۆش بکەن و مەیان سڵەمێننەوە و پێکەوە هاوکار بن. دووبارە سڵاو خۆشەویستان، لە ئەڵقەی ئەمڕۆماندا دێینە سەرباسی حەجی ماڵئاوایی. پێغەمبەر صلی الله عليه وسلم لە ژیانیدا یەکجار حەجی کردووە و لە حەجەکەیدا ئاماژەی بەوە کردووە کە ئەوە دوجارە مسلمانان بەو شێوەیە گشتیە ببینێ و فەرموویەتی: ئەی خەڵچینە، گوێتان لە قسەم بێ، چونکە من نازانم ڕەنگە دوای ئەم ساڵم هەرگیز لەم شوێنە پێتان نەگەمەوە و کۆتا حەجیشی بوو. ئیبن هیشام دەڵێ 5 شەو مابوون لە مانگی دوولقەعدە لە ساڵی دێمی کۆچیدا پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەدینەوە بە مەبەستی حەجکردن بەرەو مەککە بەڕێکەوتوو لە کاتی وتاری حەجەت الوەداعدا زیاتر لە 100,000 مسلمانی لە خزمەتدا بوون لە پیا و ئافرەت. دوای ئەوەی کە دەگەنە مەککە و پێغەمبەر صلی الله عليه وسلم حەج دەکات بە مەبەستی شارەزابوون و تێگەیاندنی مسلمانان لە چۆنیەتی حەجکردن چەند جار لە مسلمانان دووبارە دەکاتەوە و پێیان دەڵێ: خواپەرستیەکانی حەج و عومڕەتانم لێوەربگرن، چونکە من نازانم ڕەنگە پاش ئەم حەجەم هیچ حەجی دیکە نەکەم. اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم حەجێک بەو شێوەیە کە خوا پێویستی کردووە و بەڕێک و پێچی بە مسلمانان دەکات و وتارێکی زۆر گرنگ و مێژووییدا کە کۆمەڵێک هێلی گشتی و بنەمای گرنگ و گەورەی ئیسلامەتی تێدا خستنە ڕوو. وتارە گرنگ و مێژوویەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم لە حەجی ماڵئاواییدا: ئەی خەڵچینە، قسەکانم ببیستن، چونکە نازانم ڕەنگە پاش ئەم ساڵم هەرگیز لەم شوێنە عەرەفات پێتان نەگەمەوە. هۆ خەڵچینە، بێگومان خوێنتان و سامانتان لێتان قەدەغەیە هەتا دەگەنە پەروەردیگارتان، وەک قەدەغەبوونی ئەم ڕۆژەتان و قەدەغەبوونی ئەم مانگەتان. بێگومان ئێوە دەگەنە پەروەردیگارتان، لەبارەی کردەوەکانتانەوە لێتان دەپرسێ، جاوە پێم ڕاگەیاندن. هەر کەسێک سپاردەیەکی لەلایە بابیداتەوە دەست ئەو کەسەی کە پێی سپاردووە و هەموو سوود ڕیبایەک لابراوە، بەڵام سەرمایەکانتان هی خۆتانن، نستەم بکەن و نستەمتان لێ بکرێ. خوا بڕیاری داوە کە سوود خۆری نەمێنێ و سوودی عەباسی کوڕی عەبدولموتەلیب هەمووی لابراوە و هەر خوێنێکی ڕۆژگاری نەفامێتی لابراوە و یەکەمین کە لە خوێنەکانتان لای دەم خوێنی کوڕی ڕەبیعەی کوڕی عەبدولموتەلیبە کە لە هۆزی بەنی لەیث بەدایان درابوو، هۆزی هەذیل کوشتی. ئەوە یەکەمین خوێنی سەردەمی نەفامێتیە کە لێوە دەست پێ دەکەم. اینجا دوایی ئەی خەڵچینە، بەڕاستی شەیطان بێهیوا بووە کە هەرگیز لەم سەرزەمینەتاندا بپەرسترێ، بەڵام بەوە ڕازی دەبێ کە لە شتی دیکەدا بە قسەی بکرێ لەو کردەوە خراپانەتان کە بە کەمیان دەگرن. جا لەبارەی ئاینتانەوە لێی وریابن. هۆ خەڵچینە، بێگومان دواخستنی مانگە جەنگ تێدا حەرام کراوەکان و دەستکاریکردنیان کوفرێکی زیادەیە کە کافرەکانی پێگومڕا دەبن کە ساڵێک حەڵاڵی دەکەن و ساڵێک قەدەغەی دەکەن تاکو بکەوێتە بەر ئەو مانگە خوا حەرامی کردووە و سەرنجام ئەوەی خوا قەدەغەی کردووە حەڵالی بکەن و ئەوەی خوا حەڵالی کردووە قەدەغەی بکەن. و ڕۆژگار ساڵ و مانگەکان گەڕاوەتەوە سەر ئەو حاڵەتە ئاساییەی کە خوا ئاسمانەکان و زەوی تێدا هێناونەدی و ژمارەی مانگەکان لە لای خوا 12 مانگن، 4یان حەرامن، واتە جەنگ تێداکردنیان قەدەغەیە.
سيان لدواي يكن محرم و سفر و ربيع الأول و رجبي كدكويت نيوان جماد و شعبان اینجا دوایی هۆ خەڵچینە بێگومان مافتان بەسەر ژنەکانتانەوە هەیە و ئەوانیش مافیان لەسەرتانە مافتان لەسەریانە کە هیچ کەس فەرمووی ماڵەوە و سەرجێگاتان نەکەن کە حەز بە چاری نەکەن و لەسەریان پێویستە کە کاری ناقۆڵەی ئاشکرا واتە سەرپێچی مێرد نەکەن و ئەگەر کردیان ئەوە خوا مۆڵەتی داون پاش ئامۆژگاریکردن و بێسوودبوونی کە واز لەسەر جێگەیان بهێنن ئەگەر ئەمیش دادینەدا بە لێدانیشی ناڕەحەت نەکەر و بریندار نەکەر لێیان بدەن جاگەر وازیان لە یاخیبوون هێنا ئەوە مافیانە کە بژێ و پۆشاچی با و پەسندیان بۆ دابین بکرێ و لەگەڵ ژناندا باش بن چونکە لەبەردەستان دیلن و هیچیان پێ ناکرێ واتە ژنان مل بە ملەیان لەگەڵ پیاوان پێ ناکرێ و ئێوە وەک سپاردەی خوا ئەوانتان هێناوە و بە وشەکانی خوا داوێنیانتان حەڵاڵ کردوون خەڵچینە لە قسەکانم تێبگەن ئەوە پێم ڕاگەیاندن ئەوە شتێکم لە نێودا جێهێشتوون کە ئەگەر دەستی پێبگرن هەرگیز ون نابن شتێکی ڕوونە کتێبی خوا و ڕێبازی پێغەمبەرەکەی ئەی خەڵچینە قسەکانم ببیستن لێیان تێبگەن بزانن کە هەموو مسڵمانێک برای مسڵمانە و مسڵمانان بران و ئافرەتان خوشکن و پیاوان و ئافرەتان خوشک و بران جا مسلمان هیچ شتێکی برایەکەی بۆ ڕەوانیە ماڵ و سامان مەگەر بە ڕەزامەندی خۆی بیداتێ دەجا ستەم لە خۆتان مەکەن ئەی خوایە ئایا گەیاندم ئێبن ئیسحاق گوتوویەتی بۆم باس کراوە کە خەڵکەکە گوتیانە ئەی خوایە بەڵێ گەیاندی پێغەمبەری خوش صلی الله عليه وسلم فەرمووی ئەی خوایە شایەت بە هەروەها مسلیم هێناویەتی کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە کۆتایی وتارەکەیدا فەرموویەتی جا ئێوەش لەبارەی منەوە لێتان دەپرسرێ ئایا چی دەڵێن گوتیان شایەتی دەدەین کە گەیاندوتە و ئەنجامت داوە و دڵسۆزیت نواندووە ئەویش پاش ئەوەی سێ کەڕەتان پەنجەی شایەتمانی بەرەو ئاسمان بەرز کردەوە و ئاماژەی بەرەو لای خەڵکەکە پێکرد و فەرمووی ئەی خوایە شایەت بە ئەی خوایە شایەت بە شایانی باسیشە کە ئەم ڕستە قورئانیەش هەر لە هەمان ئەو ڕۆژ و کات و سات و شوێنەدا هاتۆتە خوارێ کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو وتارە گرنگ و گشتگیرەی تێدا داوە اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا وتا أمر ئاینەکەتانم بۆ تەواوکردن و چاکەی خۆم لەسەرتان تەواو کرد و ئیسلامم بە بەرنامە بۆتان پەسەند کرد و لەم بارەشەوە کۆمەڵێک فەرموودە هەن کە ئەمە یەکێکیانە پیاوێکی جوولەکە هاتە لای عومەری کوڕی خەتاب گوتی ئەی ئەمیری بڕواداران ئێوە ئاەتێک لە کتێبەکەتاندا دەخوێننەوە کە ئەگەر بۆ سەر ئێمەی کۆمەڵی جوولەکە هاتبایە خوارد ئەو ڕۆژەمان دەکردە جەژن گوتی کامە ئاەت گوتی ئەوە کە دەڵێ اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ئەویش گوتی بەخوا من دەزانم لە چ ڕۆژێکدا بەزیە سەر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و لە چ سەعاتێکدا دابەزیە سەر پێغەمبەری خوا ئێوارەی ڕۆژی عەرەفە لە ڕۆژی جومعەدا پێویستە ئەوەش بگوترێ کە هەندێک لە شارەزایانی هاوڵان لەم ڕستە قورئانیە نزیک بوونەوەی کاتی مردنی پێغەمبەر صلی الله عليه وسلم حاڵی بوونە چونکە مادام ئاین و بەرنامە و پەیامی خوا تەواو بوو بێ دیارە کار و ئەرچی پێغەمبەریش تەواو بووە و بە کۆتا هاتووە ناردنی سوپایەک بە فەرماندەیەتی ئوسامەی کوڕی زەید بەرەو فەڵەستین پێغەمبەر صلی الله عليه وسلم پاش گەڕانەوەی لە سەفەری حەجی ماڵ ئاوایی پاش ماوەی مانجی دیلحەجە و محەڕەم و سەفەر لە مەدینە بوو و خەڵکی ئاگادار کردەوە کە بەرەو شام خۆیان ئامادە بکەن ئەوە بوو سوپایەکی پێکەی ناو ئوسامەی کوڕی زەیدی کوڕی حارثی کردە فەرماندەی کە ئەو کاتە گەنجێکی 18 تا 20 ساڵی بوو و فەرمانی پێکرد کە بچێتە سنوورەکانی ئەلبەلقا و ئەدداڕوم لەسەر زەمینی فەڵەستین شایانی باسیشە کە پاش ئامادەکردنی ئەو سوپایە پێغەمبەر صلی الله عليه وسلم دەکەوێتە نەخۆشی مەرگەوە بۆیە سوپایەکە هەر لە قەراغ شاری مەدینە دەمێننەوە بەڵام پاش کۆچی دوایی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەڵبژێردرانی ئەبوو بەکری سەدیق خوالی ڕازی بێ بە یەکەمین خەلیفەی پێغەمبەر هەرچەندە زۆرێک لە مسلمانان ڕایان لەسەر نابێ بەڵام ئەبوو بەکر ئەو سوپایە بەڕێ دەکات بۆ شوێنی دیاری کراو
دوایش دەردەکەوێت کە چوونی ئەو سوپایە لەو کاتە ناسکەدا بەرەو سەرزەمینی ڕۆم چەند حیکمەت و ئامانجی پێکەوە. گەورەترینیان ئەوە بوو کە دژمنانی لە بۆ سەدای مسلمانان بزانن کە مسلمانان بەهۆی مردنی پێغەمبەرەکەیانەوە نەک هەر بێهێز نەبوون، هی تەماع تێکران نین، بەڵکو زۆریش بەهێز و پێزن و دەتوانن لە دەرەوەی سنووری دەوڵەتەکەشیان چاڵاشی سەربازی ئەنجام بدەن. نەخۆشی پێغەمبەر صلی الله عليه وسلم و دوا هەفتەی کۆچی دوایی تێداکردنی. بەپێی ئەوە دەردەکەوێت کە نەخۆشیەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم یەک هەفتەی خایاندووە، چونکە دووشەممەی مانجی ڕەبیع الئەوەلی ساڵی 11 کۆچی نەخۆش کەوتووە بۆ دووشەممەی دواتر یانی دوای یەک هەفتە پێغەمبەر صلی الله عليه وسلم کۆچی دوایی کردووە. جا ئێمە هەوڵ دەدەین لە چەند بڕگەیەکدا بە کورتی باسی نەخۆشیەکەی و چەند فەرمایشتێک کە لەو کاتەدا فەرموونی و چۆنیەتی وەفاتکردنەکەشی باس بکەین. یەکەم، وەک ئیبن هیشام باسی کردووە، ئەبوو موهەیبە کە یەکێکە لەو کۆیلانەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم ئازادی کردووە و عەرەب پێی دەڵێن مەولا، دەجێڕێتەوە و دەڵێ پێغەمبەر صلی الله عليه وسلم لە نیوەی شەوێدا لە دوای ناردم و لەگەڵ خۆی بردم بۆ گۆڕستانی بەقیع کە لە تەنیش مزگەوتی پێغەمبەرەوەیە. زۆر بۆیان پاڕایەوە و داوای لێبوردنی بۆ لەخواکردن، دوایی گەڕایەوە ماڵێ و بۆ بەیانیەکەی نەخۆش کەوت. دووەم، عائیشە خوا لێ ڕازی بێ دەجێڕێتەوە دەڵێ ئەو شەوەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم چوو بۆ گۆڕستانی بەقیع و هاتەوە کە بەیانیەکەی بینم گوتی ئای سەرم دێشێ. ئەویش فەرمووی بەڵکو من بەخوا ئەی عائیشە سەرم دێشێ. ئیدی هەر ئەو نەخۆشیە بوو کە بەهۆیەوە وەفاتی کرد. دیارە پێغەمبەر صلی الله عليه وسلم هەر شەوە لەلای یەکێک لە خێزانەکانی بووە و دادگەریەکی تەواوی لە بەیندا کردوون، ئەو دادگەریەی کە بە ئینسان دەکرێت. بەڵام لە کاتێکدا کە نەخۆش کەوت و نەخۆشیەکەی قورستر بوو، وەک عایشە ڕەزای خوای لێبێ دەڵێ ئەو کات لە ماڵی مەیمونە بوو ڕەزای خوای لێبێ. پێغەمبەر صلی الله عليه وسلم هەموو خێزانەکانی بان کردن و داوای لێکردن کە مەوڵەتی بدەن کە لە ژوورەکەی مندا خزمەتی بکرێ وەک نەخۆشێک، ئەوانیش ئیزنیاندا. بێگومان عایشە تەمەنی کەمتر بۆ و چاکتر توانیویەتی خزمەتی بکا و بەسەری ڕابگات، لەوانەیە هەر لەبەر ئەوە بوو بێ داوای کردووە بە نەخۆشی لە ماڵی ئەو بێ. سێم، کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم نەخۆشیەکەی زۆر تون بوو فەرمووی ئاوی 7 کوندە کە لە چەند بیری جیاجیا هەڵێنجرابن بێن و پێمدا بکەن. عایشە دەڵێ دوای ئەوەی کە ئەو ئاوانەمان بۆ تێکەڵ کردو لەسەر شۆرێکدا ئاوەکەمان پێدا کرد، پێغەمبەر صلی الله عليه وسلم تەندروستی چاکتر بوو. و هەر کام لە مسلیم و ئیبن هیشام هێناویانەکە ڕۆژێکیان پێغەمبەر صلی الله عليه وسلم لە نەخۆشیەکەیدا چۆ سەر مینبەر و دانیشت. یەکەم شت کە گوتی ئەوە بوو کە دوعای بۆ بەشداربووانی غەزای ئوحود کرد و داوای لێخۆشبوونی بۆ لەخوا کردن. دوایی فەرمووی بەندەیەک لە بەندەکانی خوا لەلایەن خواوە سەرپشک کراوە لە نێوان دنیا و گەیشتن بەخۆیدا، ئەو بەندێش گەیشتن بەخوای هەڵبژاردووە. ئەبوو بەکر لەو قسەیە گەیشت و زانی مەبەستی وەفاتی خۆیەتی و گەریا. و پێغەمبەر بەو بۆنەیەوە دەربارەی ئەبوو بەکر وەک ئیبن هیشام هێناویەتی کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرموویەتی لا أعلم أحدا كان أفضل في الصحبة عندي يدا منه. ومسلم هناويتي كذا فرمي إن أمن الناس علي في ماله وصحبته أبو بكر. پیغمبر صلى الله عليه وسلم روجاني بيشو كني دتواني بچێ پێشنوێژی بۆ خەڵک بکات فەرمووی بە ئەبوو بەکر بڵێن بە نوێژ بۆ خەڵکی بکات. عائشە دەڵێ منیش پێم گوت ئەی پێغەمبەری خوا ئەبوو بەکر ئینسانێکی دڵنەرم و دڵناسکە و دەنجی نزمە و کە قورئان دەخوێنێ زۆر دەگریێ. بەڵام پێغەمبەر دیسان فەرمووی پێی بڵێن نوێژیان بۆ بکات. ڕۆژی دووشەممە و لە دوا ڕۆژی نەخۆشیەکەی پێغەمبەردا صلی الله عليه وسلم لە کاتی نوێژی بەیانیدا کە ئەبوو بەکر پێش نوێژی بۆ موسڵمانان دەکرد
لەو کاتەدا پێغەمبەر هاتە ژووری مزگەوت خەڵکەکە کە زانیان دڵخۆش بوون و خرۆشان ئەبوو بەکریش کشایەوە اینجا پێغەمبەر صلی الله عليه وسلم چوە لای ئەبوو بەکر و بە دانیشتنەوە نوێژی دابەست و پێشنوێژی بۆکردن و ئەبوو بەکر بە پێوە ئیقتیدای بە نوێژی پێغەمبەر صلی الله عليه وسلم کرد و مسلمانانیش ئیقتیدایان بە نوێژی ئەبوو بەکر کرد. چوارەم یەکێکی دیکە لەو شتانەی کە ئیبنی شام هێناویەتی ئەوەیە کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە کاتی نەخۆشیەکەیدا لەسەر مینبەر سەبارەت بە فەرماندەیی ئوسامە قسەی کردووە و دوای ئەوەی کە بیستوویەتی هێندێک گوتویانە تەمەنی کەمە و کراوەتە فەرماندەی لەشکرێک کە زۆر لە هاوڵانی کۆسکەری پێشی تێدان لەو بارەوە فەرموویەتی ئەگەر ڕەخنە لە فەرماندەیی ئوسامە بگرن ڕەخنەتان لە فەرماندەیی بابیشی کرد بەڵام ئوسامەش شایستەیە و بابیشی شایستە بوو. دوای ئەوە زەیشەکە بەڕێکەوت و ڕێگرتە بەر تا گەیشتە جەڕف لەوێمانەوە و چاوەڕوانی ئەنجامی نەخۆشی پێغەمبەریان دەکرد. پێنجەم پێغەمبەر صلی الله عليه وسلم لە کاتی نەخۆشی سەرەمەرجیدا و لەو ڕۆژەدا کە داوای لێبوردنی بۆ هاوڵانی ئوحود کرد ئامۆژگاری هاوڵە کۆچکەرەکانی کرد دەربارەی پشتیوانان و فەرمووی ئەوانە پشتیوانی من بوون و پشتگیری منیان کردووە ئاگاتان لێیان بێ پاداشتی چاکەکانیان بە چاکە بدەنەوە و لە کەم و کوڕیەکانیان ببورن ئەوان جێی متمانە و نێهێنی من بوون وەک بوخاری هێناویەتی ئوصیکم بالئەنصار فإنهم کەرشی وعیبەتی. شەشەم جابری کوڕی عەبدوڵڵاه خوا لێی ڕازی بێ دەڵێ سێ ڕۆژ پێش کۆچی دوایی پێغەمبەر صلی الله عليه وسلم لێم دەبیست دەیفەرموو با یەکێکتان نەمرێ مەگەر گومانی بەرامبەر بەخوا چاک بێ. بەڵێ یەکێک لە سیفەتەکانی ئینسانی مسلمان ئەوەیە کە لە کاتی سەرمەرگدا گومانی چاک بێ بەخوا و ئومێدی بەهێز بێ بەخوا کە خوا لێی خۆش دەبێ نەک گومانی خراپ بێ و بێ ئومێد بێ. حوتەم عایشە دەژێڕێتەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم لە کاتی نەخۆشیەکەیدا و چەند ڕۆژێک پێش وەفاتی فەرمووی خوا جوولەکەکان لە بین بەرێوبیان کوژێ گۆڕی پێغەمبەرەکانیان کردە مزگەوت. لە ڕیوایەتێکی دیکەدا هاتووە کە عایشە خوا لێی ڕازی بێ گوتوویەتی وەکو ترسدانە بەر مسلمانان بۆ ئەوەی ئەوانی جوانەکەن یانی مسلمانانیش گۆڕی پێغەمبەر صلی الله عليه وسلم و غەیری ویش نەکەنە مزگەوت یاخود ڕووی تێ نەکەن یان لێی نەپاڕێنەوە و خۆیان تووشی کوفر و شریک نەکەن چونکە هەموو ژیانی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوە بووە کە خەڵکی بان کردووە بۆ خوا بەیەگرتن تەوحید و هەوڵی داوە خەڵکی دوور بخاتەوە لە کوفر و شریک. هەشتەم عەبدوڵڵای کوڕی عەباس دەرجێڕێتەوە و دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە نەخۆشی مەرجیدا پەردەی لادا کە سەری خۆی پێچا بوو سێ جاران فەرمووی ئەی خوایە ئایا گەیاندم بێگومان لە دڵخۆشکەرەکانی پێغەمبەرایەتی بێجگە لە خەونی باش هیچ شتێک نەماوە کە پیاوی باشخۆی دەیبینێ یان پێوەی دەبینرێ کە دیارە ئەوەش ئاگاداریەکە بۆ مسلمانان کە لە دوا وەفاتی پێغەمبەر صلی الله عليه وسلم وحی نامێنێ و تاکە کڵاو ڕۆژنەیەکمان کە بۆ بمێنێ بەرەو خوای پەروەردیگار تەنیا خەونە بەڵام لەگەڵ ئەوەشدا خەون ناکرێتە بەڵگەی شەرعی وەک زانایان دەڵێن و بێگومان ئەو خەونەی کە پێغەمبەر صلی الله عليه وسلم تێیدا دەبینرێ دڵخۆشکەرترە چونکە فەرموویەتی هەر کەسێک منی لە خەودا بینی ئەوە منی بینیوە چونکە شەیطان ناتوانێ خۆی بێنێتە سەر شێوەی من. نۆیەم عایشە خوا لێی ڕازی بێ دەجێڕێتەوە کە پێغەمبەر صلی الله عليه وسلم بە ماوەیەک پێش گیان دەرچوونی جارجار دەستی دەخستە نێو ئەو ئاوەی کە لە دەفرێکدا لە پێشی بوو دوایی بە دم و چاوی خۆیدا دەهێنا و دەیفەرموو بێجگە لەخوا هیچ پەرستراو نین لا إله إلا الله إن للموت سكرات بێگومان مردن ناڕەحەتی هەن. هەروەها عایشە لەسەر جێڕانەوەی قسەکەیدا کە وەسفی چۆنیەتی گیان سپاردنی پێغەمبەری خوای تێدا دەکات بەردەوام دەبێ و دەڵێ پاشان دەستی چەقاند و بەرەو سەرێ بەرزی کردەوە و دەیفەرموو لەگەڵ هاوڵانی سەرەوە هەتا گیانی کێشتا و دەستی شل بوو لاربەوە. دیارە مەبەست لە الرەفیق الأعلا فریشتەکانی ئاسمانن وەک ڕواڵەتی فەرمایشتەکە دەیگێنێ و زانایانیش لەو بارەوە یەکڕان. شانی باسیشە کە ئەو ڕۆژەی پێغەمبەر صلی الله عليه وسلم
گیانی موبارەکی تێدا سپاردووە ڕۆژی دووشەممە بووە پێش نیوەڕۆیەکەی ڕێکەوتی 12 ڕەبیع الئەوەلی ساڵی 11 کۆچی بەرامبەر بە 8 632 زایانی کەواتە تەمەنی مبارەکی پێغەمبەر صلی الله عليه وسلم 63 ساڵ بوو وەک عایشە گوتوێتی إن رسول الله صلى الله عليه وسلم الله توفي وهو ابن 63 دەیەم مسلمانان بە بیستنی ئەو هەواڵە یەکجار دڵتەنگ و ناڕەحەت بوون خەندە لە لێوانیان باری کرد و خەم و پەژارە و پەرۆش وە گریان جێی گرتەوە عومەری کوڕی خەتاب کە ئەوەی بیست باوەڕی نەکرد و گوتی هێندێک کەس کە گومان دەبا پێغەمبەر صلی الله عليه وسلم مردبێ ئەوە وانییە ئەو وەک موسایە کە چل ڕۆژ دوور کەوتۆتەوە و لە قەومەکەی و دوایی گەڕاوەتەوە نێویان سوێند بەخوا پێغەمبەریش دەگەڕێتەوە و دەست و پێی ئەوانەش دەبڕێ کە گومانیان وا بووە کە مردووە دوایی کە ئەبوو بەکر هەواڵەکەی بیست هات بۆ مزگەوت و چوو بۆ لای عائیشەی کچی کە خێزانی پێغەمبەر بوو صلی الله عليه وسلم کە چاوی بە پێغەمبەر کەوت ماچی کرد و گریا دوایی چۆنێ و خەڵکەکە و بینی عومەر قسە دەکا و تووندا گوتی ئەی عومەر دانیشە بەڵام ئەو بێدەنگ نەبوو دوایی ئەبوو بەکر وتارێکی بۆ خەڵکەکەدا سەرەتا حەمد و سوپاسی خوای کرد دوایی گوتی ئەمما بعد من كان منكم يعبد محمدا فإن محمدا قد مات ومن كان يعبد الله فإن الله حي لا يموت قال الله وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اینجا دوایی هەر کامێکتان محەممەدی صلی الله عليه وسلم دەپەرست ئەوە محەممەد مردووە هەر کەسێکیشتان خوا دەپەرستێ ئەوە خوا زیندویە و نامرێ خوا فەرموویەتی و محەممەد جگە لە پێغەمبەرێک نەبووە کە لە پێغەمبەرانی دیکەش پێشوی تێپەڕ بوون جا ئایا ئەگەر هات و مرد یان کوژرا لەسەر پاژنە پێیەکانتان پاشگەز دەبنەوە و هەر کەسێکیش لەسەر پاژنەکانی هەڵگەڕێتەوە هیچ زیان لەخوا نادات وەخوا لەمە دوا پاداشتی سوپاسگوزاران دەداتەوە بەو شێوەیە ئەبوو بەکردوانی هاوسەنجی بجێڕێتەوە بۆ عومەر و زۆر لە هاوڵانی بەڕێز خوا لە هەمویان ڕازی بێ کە بە وفاتی پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر دڵتەنگ و نیگەران بوو بوون ئەو پێغەمبەرە گەورەیە کە هەڵبژاردەی خوا بوو بۆ مرۆڤایەتی و ڕزگارکەری خەڵکی سەرزەوی بوو لە تاغوت پەرستی و بت و سەنەم پەرستی و خوڕەوشتی خراپ و سەرگەردانی و سەرجەم نەهامەتیەکانی ژیانیان بەرەو یەکتا پەرستی و سیفەتە بەرزەکان و بەختەوەری دنیا و دواڕۆژیان میراتی پێغەمبەر صلی الله عليه وسلم ئەوەی کە لە دوای پێغەمبەر صلی الله عليه وسلم لە ماڵ و سامان بەزێمە واتە میراتەکەی بریتی بوولە یەک ئێسترێکی سپی لەگەڵ چاکەکەی دوو پارچە زەویەک کە کردبووی بە سەدەقە سێ زرێک کە لە ڕەهنی جوولەکەیەکدا بوو لە بری سێ زرێک کە لە ڕەهنی جوولەکەیەکدا بوو لە بری 30 ڕبە ساع جۆ وەک بوخاری لە عایشە جێڕاویەتەوە کە گوتوویەتی بەڵێ بەڕێزان و خۆشەویستان و گوێگران بەم جۆرە پێغەمبەرمان محەممەد صلی الله عليه وسلم بە یارمەتی خوا توانی لە ماوەی 23 ساڵەی پێغەمبەرایەتیەکەیدا پەیامی خوا بە تەواوی بە قسە و هەڵوێست و ڕەفتار بە خەڵکی ڕابگێنێ و هەموو ئێش و ئازار و ناڕەحەتیەک لەو پێناوەدا لەخۆ بگرێ و کۆمەڵێک تێبگێنێ و پێبگێنێ کە بتوانن بەرنامەی خوا لە نێو خۆیاندا و لە چوارچێوەی کۆمەڵگا و دەوڵەتێکی ئیسلامی تۆکمە و کتەودا بەرجەستە بکەن و پیادە بکەن و بە زۆر شوێنی ئەو سەرزەمینەی بگەین و مرۆڤایەتی بەرەو بەختەوەری دنیا و قیامەت پەلچێژ بکەن و لە تاریکاییەکان بەرەو ڕووناکی ئیسلام دەریان بهێنن
وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. بەڕێزان و خۆشەویستان، بەم ئەڵقا کۆتاییمان هێنا بە کتێبی پوختەی ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە توانیمان لە کۆی 45 ئەڵقەی بەرنامەکەدا تەواوی کتێبەکە بۆ ئێوەی زێدە ئازیز و خۆشەویست بخوێنینەوە. تا دیدار و بێگەیشتنەوەیەکی تر بەخوای باڵەدەستان دەسپێرین کە سپاردە لای ئەو زایە نابێت. والسلام عليكم ورحمة الله وبركاته.